پەرتووکی پیاوان لە مەریخەوە هاتوون، ئافرەتانیش لە ڤینۆسەوە. لە نووسینی دکتۆر جۆن گرەی. وەرگێڕانی ئیبراهیم بەهائودین. خوێندنەوە و کارە دەنگیەکان شیمال خەلیل. بەشی نۆهەم. چۆن خۆت لە دەمەقڕە بەدوور دەگریت؟ لای ئێمە ناهەموارترین بەرەنگباربوونەوە لە پەیوەندییەکانی خۆشەویستیدا مامەڵەکردنمانە لەگەڵ جیاوازی و ناکۆکییەکان. بە زۆری کاتێک هاوسەرەکان ناکۆک دەبن، گفتوگۆکانیان دەبێتە دەمەقڕە و ئینجا بەبێ هیچ پێشەکییەک دەبێتە شەڕیان. دواتر لەناکاو بێدەنگ دەبنەوە و هەر یەکێکیان هەستی ئەوی تر بریندار دەکا. لۆمەی یەکتر دەکەن و گازندە دەکەن و یەکتر تۆمەتبار دەکەن و داواکارییەکانیان زۆر دەبن و لەیەکتر بێزار دەبن. ئەو پیاو و ئافرەتانەی بەو شێوازە دەمەقڕە دەکەن، تەنیا هەستی یەکتر بریندار ناکەن، بەڵکو پەیوەندییەکانیشیان زامدار دەکەن. جا لەبەر ئەوەی پەیوەندیکردن لە نێوانماندا ڕەگەزێکی سەرەکی خۆشەویستییە، لەوانەیە دەمەقڕە ڕەگەزی هەرە تێکدەری ئەو پەیوەندییە بێ. لەبەر ئەوەی هەرچەند زیاتر لە یەکتر نزیک ببینەوە، بریندارکردنی هەستی یەکتری ئاسانتر دەبێت. لەبەر ئەوەی پەیوەندیکردن لە نێوانماندا ڕەگەزێکی سەرەکی خۆشەویستیە، لەوانەیە دەمەقڕە ڕەگەزی هەرە تێکدەری ئەو پەیوەندیە بێ. لە لایەنی کردەییەوە ئامۆژگاری هاوسەران دەکەم دەمەقڕە نەکەن. لەبەر ئەوەی کاتێک دوو کەس پەیوەندی سۆزداریان نەبێ، زۆر ئاسانە بۆیان کاتێک گفتوگۆ دەکەن، بابەتیانە و دوور لە یەکتر بمێننەوە. بەڵام کاتێک دوو هاوسەر گفتوگۆ دەکەن کە پەیوەندی سۆزداریان بە یەکترەوە هەیە و بە تایبەتی لە لایەنی جووتبوونەوە بە یەکەوە پەیوەستن، زۆر بە ئاسانی بابەتەکە بە کەسی وەردەگرن. وەک بنەمایەکی بنەڕەتی هەرگیز دەمەقڕە مەکە، لە جیاتی ئەوە گفتوگۆ لەسەر بەڵگەکانی بابەتەکە بکە. مامەڵە لەسەر داواکارییەکانت بکە، بەڵام دەمەقڕە مەکە. دەکرێت دەست پاک و کراوە بیت، تەنانەت دەتوانیت هەستە نەرێنییەکانیشت دەرببڕیت بێ ئەوەی خۆت ڕووبەڕووی شەڕ و دەمەقڕە بکەیتەوە. هەندێک لە هاوسەران بەردەوام دەمەقڕەیانە. بەو شێوەیە بەرە بەرە خۆشەویستی نێوانیان دەمرێ. لە لایەکی ترەوە هەندێکیان هەستە ڕاستگۆکانیان لە پێناوی دوورکەوتنەوە لە ململانێ و دەمەقڕە کپ دەکەن. لە ئەنجامی کپکردنی هەستە ڕاستەقینەکانیان، پەیوەندیان بە هەستە سۆزدارییەکانیانەوە دەپچڕێ. بەو شێوەیە یەکێکیان شەڕێک بەرپا دەکات و ئەوی تریان شەڕی سارد ڕادەگەیەنێ. باشترە بۆ هاوسەران هاوسەنگیەک لە نێوان ئەم دوو شێوازەدا دروست بکەن. ئەگەر هاتەوە یادمان کە ئێمە لە دوو هەسارەی جیاوازەوە هاتووین و دواتر پەرەمان بە شێوازی پەیوەندیەکانمان داوە، دەتوانین خۆمان لە دەمەقڕە بەدوور بگرین بێ ئەوەی بیر و ئارەزوو و هەستە نەرێنیەکانمان کپ بکەین. کاتێک دەمەقڕە دەکەین چی ڕوودەدات؟ کاتێک بە جیاوازی نێوان پیاوان و ئافرەتان ئاشنا نەبین، زۆر بە سانایی دەکەوینە ناو دەمەقڕێک کە نەک تەنیا بەرامبەرەکەمان بەڵکو خۆشمان دەخەینە ئازارەوە. گفتوگۆی پڕ لە سۆز و ڕێزگرتن نهێنی خۆپاراستنە لە دەمەقڕەکان. خودی جیاوازییەکان و جیاوازی گۆشەنیگاکانمان بە ئەندازەی شێوازی دەربڕینەکان ئازاربەخش نین. مەرج نییە هەمیشە دەمەقڕەکان ئازاربەخش بن. لە جیاتی ئەوە، دەکرێت زۆر بە ئاسانی دەمەقڕەکان بکەین بە گفتوگۆیەکی چێژبەخش و هێمن کە گوزارشت لە جیاوازی گۆشەنیگاکانمان بکەن. ئەوەی کە ناتوانین خۆمانی لێ لابدەین ئەوەیە کە هەموو هاوسەرەکان جیاوازی بۆچوون لە نێوانیاندا هەیە و لە کاتێکیشەوە بۆ کاتێکی تر جیاوازی دەبێ. بەڵام لە ڕووی کردەیەوە زۆرینەی هاوسەران دەمەقڕەکانیان لەبارەی بابەتێکی دیاریکراو دروست دەکەن، ئینجا دوای پێنج خولەک لەبارەی شێوازی دەمەقڕەکەیان دەمەقڕە دەکەن. ئینجا بێ ئەوەی خۆیان هەستی پێ بکەن هەر یەکەیان هەستی بەرامبەرەکەی بریندار دەکا، ئەو شتەی کە دەکرا هەوڵێکی دڵسۆزانە بێ بە تێگەیشتنی هەردوولا و بە قبوڵکردنی جیاوازییەکانیان چارەسەر بکرێ، دەگۆڕێت بۆ شەڕێکی گەورە. لەبەر ئەوەی هەردووکیان ڕەتی دەکەنەوە ناوەڕۆکی گۆشەنیگای بەرامبەرەکەی قبوڵ بکا، بەهۆی ئەو شێوازەی کە لە خستنەڕووی بۆچوونەکەیدا پیادەی کردووە. چارەسەرکردنی دەمەقڕە پێویستی بە فراوانکردنی سنووری بۆچوونەکانمانە بۆ ئەوەی بۆچوونی بەرامبەرەکەمان لەخۆ بگرێت و لەگەڵیدا یەک بگرێ. بۆ ئەنجامدانی ئەو فراوانکارییە پێویستمان بەوەیە هەست بکەین کە ڕێز و شکۆمان پارێزراوە. جا ئەگەر هەڵوێستی بەرامبەرەکەمان سۆزدارانە نەبوو، لەوانەیە بە قبوڵکردنی بۆچوونەکانی بەرامبەرمان ڕێزگرتن لە خودمان ئازاری پێ بگا. زۆرینەی هاوسەران دەمەقڕەکانیان لەبارەی بابەتێکی دیاریکراو دروست دەست پێ دەکەن. ئینجا دوای پێنج خولەک لەبارەی شێوازی دەمەقڕەکەیان دەمەقڕە دەکەن. هەرچەند زیاتر لە کەسێکەوە نزیک بین، زیاتر ئەستەمە بابەتیانە گوێ لە بۆچوونەکەی بگرین و کاردانەوەمان لە بەرامبەر هەستە نەرێنیەکانیدا نەبێ. ئینجا بۆ خۆپاراستن لە هەستکردن بە کەم سەیرکردن و سووک سەیرکردنی خۆمان، ئامرازەکانی بەرگری لە ناخماندا دەردەکەون بۆ بەرهەڵستیکردنی بۆچوونی بەرامبەرەکەمان. تەنانەت ئەگەر لەگەڵ بۆچوونەکانیشیدا هاوڕا بین، لەوانەیە بە کەللە ڕەقی لە بەرامبەر ئەو بۆچوونانەدا بوەستینەوە. لەبەرچی دەمەقڕەکان ئازاربەخشن؟ ئەوەی کە ئازاربەخشە خودی ئەو شتە نییە کە باسی دەکەین، بەڵکو چۆنیەتی باسکردنیەتی. زۆر ئاساییە کاتێک پیاو هەست بە بەرهەڵستی بکات، هەموو بایەخی بەرەو سەرسەختی بۆچوونی خۆی دەڕوات و لەبیر دەکات نەرم و نیان بێ. ئیتر بەرە بەرە توانای نامێنێت بە نەرم و نیانی و بە وشەی دڵنیاکەرەوە گفتوگۆکە بەڕێ بکا. لەو کاتانەدا هەست بەوە ناکا کە لە بەرامبەر هاوبەشەکەیدا چەند فەرامۆشکار دەردەکەوێت و چەند ئازاری بەرامبەرەکەی دەدا. لەو جۆرە کاتانەدا سادەترین ڕەخنەگرتن وەک هێرشێک لە بەرامبەر ئافرەتدا دێتە بەرچاو. داواکاری بۆ فەرمان بەسەرداکردن دەگۆڕێ. بۆیە زۆر ئاساییە کە ئافرەت بەرهەڵستی ئەو شێوازە ناسۆزییە بکا. تەنانەت ئەگەر لە بارودۆخی تریشدا هەمان ناوەڕۆکی ئەم بۆچوونانەی قبوڵ بکرێ. پیاو بێ ئەوەی خۆی هەستی پێ بکا کاتێک بەو شێوازە فەرامۆشکارییە لەگەڵ هاوبەشەکەیدا دەدوێ، ئازاری دەدا. ئینجا بۆ ئافرەتەکە باس دەکا کە لەبەرچی پێویست ناگا نیگەران بێ. ئەو پیاوە بە هەڵە گریمانەی ئەوە دەکا کە ئافرەتەکە خەریکە بەرهەڵستی بۆچوونەکەی دەکات. کەچی لە ڕاستیدا ئەو شێوازە دەربڕینەی کە دوورە لە سۆز و نەرمونیانی، ئافرەتەکەی نیگەران کردووە. جا لەبەر ئەوەی پیاوەکە لە کاردانەوەی ئافرەتەکە تێناگا، لە جیاتی ئەوەی شێوازی دەربڕینەکەی خۆی بگۆڕێت، لە باسکردنی وردەکاری و بایەخی بۆچوونەکەی خۆی بەردەوام دەبێ. هەست بەوە ناکا کە خۆی خەریکە دەمەقڕەیەک دروست دەکا. وا دەزانێ ئەو ئافرەتەکەیە دەمەقڕەی لەگەڵدا دەکات. بۆیە بەرگری لە بۆچوونەکەی خۆی دەکا، لە کاتێکدا ئافرەتەکە لە بەرامبەر دەربڕینە توند و ئازاربەخشەکانیدا بەرگری لە خۆی دەکا. کاتێک پیاو ڕێزگرتنی هەستە بریندارەکانی ئافرەت فەرامۆش دەکا، واتە پشتیوانی هەستەکانی ناکات و ئازارەکانی زیاتر دەکا. لەبەر ئەوەی پیاو وەک ئافرەت لە بەرامبەر ئاماژەکانی فەرامۆشکردندا هەستیار نییە. ئەستەمە لە ئازارەکانی ئافرەت تێبگا. هەر لەبەرئەوەش پیاو هەست بەو هەموو ئازارە ناکا کە ئاراستەی هاوبەشەکەی دەکات و دەبێتە هۆی بەرهەڵستیکردنی. بە ڕێگەیەکی هاوشێوە ئافرەتان هەست بەو هەموو ئازارە ناکەن کە ئاراستەی پیاوانی دەکەن. بە پێچەوانەی پیاوان کاتێک ئافرەت هەست بە بەرەنگاربوونەوە دەکا، ئاوازی دەنگی گوزارشت لە بێمتمانەیی و ڕەتکردنەوە دەکات. ئەم جۆرە ڕەتکردنەوەیە بۆ پیاو زۆر بە ئازارە. بە تایبەتی ئەگەر جۆری پەیوەندیەکە سۆزداری بێ. ئافرەتان هەستە نەرێنیەکانیان لە بەرامبەر هاوسەرانیان دەردەبڕن و ئینجا بێ ئەوەی داوایان لێکرابێ ئامۆژگاری دەخەنە ڕوو. بەو شێوەیە دەمەقڕە دروست دەکەن. جا کاتێک ئافرەت هەوڵ نادا بە ناردنی پەیام و ئاماژەی متمانەبوون. هەستە نەرێنیەکانی کاڵ بکاتەوە، پیاوەکەش بە نەرێنی بەدەنگیەوە دێت و لە ئەنجامدا ئافرەتەکە لە دڵەڕاوکێدا جێدەهێڵێ. ئافرەتەکەش بۆ جاری دووهەم لەوە تێناگا کە چۆن متمانە نەبوون بە پیاو هەستی بریندار دەکا. بۆ دوورکەوتنەوە لە دەمەقڕە، پێویستە ئەوەمان لەبیر بێ کە هاوبەشەکەمان ڕەخنە لە ناوەڕۆکی وتەکانمان ناگرێ، بەڵکو ڕەخنەکە لە شێوازی دەربڕینەکەیە. دوو کەس دەتوانن دەمەقڕە دروست بکەن، بەڵام بە یەک کەس کۆتایی پێدێ. باشترین ڕێگەش بۆ کۆتایی هێنان بە دەمەقڕە بریتیە لە لەناوبردنی دەمەقڕە لەناو بێشکەدا. بەرپرسێتی زانینی ئەو کاتە بگرە ئەستۆ کە گفتوگۆ تیایدا دەبێتە دەمەقڕە. لە بەرامبەر هاوبەشەکەتدا وتەکانت ڕابگرە و جوان بیر لە شێوازی ڕەفتارکردنت بکەرەوە. هەوڵ بدە لەوە تێبگەی کە چۆن خەریکی ئەو شتە بە هاوبەشەکەت نابەخشیت کە پێویستی پێی هەیە. ئینجا دوای ساتێ بگەڕێوە بۆ گفتوگۆکردن، بەڵام بە شێوازێکی نەرم و نیان، ئەو ساتانەی تیایدا بێدەنگ دەبین دەرفەتێکن بۆ هێمنبوونەوە. تیایاندا زامەکانمان تیمار دەکەین و هاوسەنگیمان بۆ دەگەڕێتەوە بۆ ئەوەی دووبارە دەست بە گفتوگۆ بکەینەوە. چوار وشە بۆ دوورکەوتنەوە لە ئازار. بە شێوەیەکی سەرەکی چوار هەڵوێست هەن کە تاکەکان پەیڕەویان دەکەن بۆ ئەوەی لە ئازاری دەمەقڕەکان دوور بکەونەوە. ئەم هەڵوێستانە لە چوار وشەدا کۆبوونەتەوە. شەڕکردن، ڕاکردن، نمایش، گەمارۆدان. هەریەک لەم هەڵوێستانە دەستکەوتێکی دیاریکراو بەدەستەوە دەدات. بەڵام بە گشتی بە تێپەڕبوونی کات هەموویان دەرەنجامی پێچەوانەیان دەبێ. لە خوارەوە باس لە هەر یەک لەم هەڵوێستانە دەکەین. یەکەم، شەڕکردن. بێگومان ئەم هەڵوێستە لە مەریخەوە دێ. هەندێک کەس لەو کاتانەی گفتوگۆکان پاڵپشتیکار و سۆزدار نەبن، دەست بە شەڕکردن دەکەن. ڕاستەوخۆ هەڵوێستێکی هێرشکردن دەگرنەبەر، دروشمەکەیان ئەوەیە باشترین بەرگری هێرشکێکی کوشندەیە. ئەوان بە ڕەخنەگرتن و لۆمەکردن هێرش دەکەنە سەر هاوبەشەکانیان، بە دەنگی بەرز و دەربڕینی توڕەیی زۆر دەست پێدەکەن، هاوبەشەکانیان بە هەڵە دادەنێن. پاڵنەری ناخیان ئەوەیە کە هاوبەشەکانیان ناچار بکەن خۆشیان بوێن و پشتیوانیان بکەن. ئینجا کاتێک هاوبەشەکانیان پاشەکشە دەکات وا دەزانن سەرکەوتن، بەڵام لە ڕاستیدا ئەوان شکستیان خواردووە. هەمیشە لە پەیوەندیەکاندا ناچارکردن متمانە لاواز دەکا. هەمیشە لە پەیوەندیەکاندا ناچارکردن متمانە لاواز دەکات. لە هەموو جۆرەکانی پەیوەندیدا بەدیهێنانی ئامانجەکانت لە ڕێگەی بە هەڵەدانانی ئەوانی تر ڕێگەیەکە شکستخواردنی مسۆگەرە. کاتێ هاوسەران بەشەڕ دێن، بەرە بەرە توانایان لە کرانەوە و هەستیاربوون لەدەست دەدەن. لەبەر ئەوەی ئافرەتان دادەخرێن، بۆ ئەوەی خۆیان بپارێزن و پیاوانیش بە هەمان ئەندازە بێدەنگ دەبن و واز لە پشتیوانی دەهێنن. بەو شێوەیە بەرە بەرە هەر خۆشەویستییەک لە سەرەتاوە هەبووبێ لەدەستی دەدەن. دووهەم، ڕاکردن. ئەم هەڵوێستەش بە هەمان شێوە لەلایەن مەریخەوە دێ. لەوانەیە بۆ خۆپاراستن لە ڕووبەڕووبوونەوە پیاوان هەرگیز لە ئەشکەوتەکەیان نەگەڕێنەوە. ئەمەش هاوشێوەی جەنگی ساردە. ئەوان هیچ گفتوگۆ ناکەن و هیچ شتێک چارەسەر ناکرێ. ئەم زۆردارییە نەرێنییە جیاوازە لەو هەڵوێستەی کە بۆ ماوەیەکی کاتی بێدەنگ دەبێت بۆ ئەوەی دواتر بگەڕێتەوە و بە هێمنی گرفتەکان چارەسەر بکەن. دانیشتوانی مەریخ لە ڕووبەڕووبوونەوە دەترسن و بەلایانەوە باشترە ڕابکەن و خۆیان لە باسکردنی هەر بابەتێک کە ببێتە هۆی دەمەقڕە بەدوور بگرن. ئەوان لە پەیوەندیەکەیاندا بەسەر توێکڵی هێلکەدا دەڕۆن. ئافرەتانیش گازاندەی ئەوە دەکەن کە لەسەریان پێویستە بەسەر توێکڵی هێلکەدا بڕۆن. بەڵام پیاوانیش هەمان گازاندەیان هەیە. ئەم نەریتە بە ڕادەیەک لە پیاواندا ڕەگی داکوتاوە کە خۆیان هەست ناکەن لە چ ئاستێکی بەرزدا پیادەی دەکەن. هەندێ لە هاوسەران لە جیاتی دەمەقڕە لە بارەی کێشەکانیان زۆر بە ئاسانی واز لە وتووێژکردن دەهێنن بۆ دەستکەوتنی پێویستیەکانیان لە ڕێگەی لێسەندنەوەی خۆشەویستیەوە سزای هاوسەرەکانیان دەدەن. ئەوان وەک هێرشبەرەکان ڕاستەوخۆ هاوبەشەکانیان بریندار ناکەن، بەڵکو لە ڕێگەی بێبەشکردنیان لەو خۆشەویستیەی کە مافی خۆیانە، بە هێمنی و بە ناڕاستەوخۆیی هاوبەشەکانیان بریندار دەکەن. بێگومان بە لێسەندنەوە و پێنەدانی خۆشەویستی، هاوبەشەکانمان کەمتریان دەبێت بۆ ئەوەی بە ئێمەی ببەخشن. دەستکەوتە کورتخایەنەکە بریتی دەبێت لە ئاشتی و بەیەکەوەژیان. بەڵام ئەگەر تاوتوێی بابەتەکان نەکەن و گوێ لە هەستەکان نەگیرێت، بێزاری گەشە دەکات و پەرە دەسێنێ. ئینجا لە دوور ماوەدا پەیوەستبوونیان بەو هەستە سۆزداریانە دەپچڕێت کە لە یەکتریان نزیک دەخستنەوە. ئینجا بە زۆری وەک ڕێگایەک بۆ سڕکردنی ئەو هەستە ئازاربەخشانەی کە چارەسەر نەکراون، ئەم جۆرە هاوسەرانە بە ئاراستەی زیادکردنی کاتەکانی کارکردن و زۆرخۆری و جۆرەکانی تری ئاڵوودەبوون دەڕۆن. سێهەم، نمایشکردن. ئەم هەڵوێستە لەلایەن ڤینوسەوە دێ. لە هەر ڕووبەڕووبوونەوەیەکدا بۆ دوورکەوتنەوە لە ئازار، ئافرەت وا نیشان دەدا کە هیچ کێشەیەک بوونی نییە. خەندەیەک دەخاتە سەر ڕوخساری خۆی و وا دەردەخات کە زۆر هاوڕایە و بە هەموو شتێک دڵخۆشە. بەڵام ئەم جۆرە ئافرەتانە بە تێپەڕبوونی کات زیاتر بێزار دەبن. لەبەر ئەوەی هەمیشە بۆ هاوبەشەکانیان لە بەخشین بەردەوامن بێ ئەوەی لە پێویستیەکانی خۆیان هیچ دەستکەوتێکیان هەبێ. ئەو جۆرە بێزاربوونە دەبێتە هۆی شاردنەوەی دەربڕینی سروشتی خۆشەویستی. ئەو ئافرەتانە لەوە دەترسن کە لە هەستەکانیاندا دڵسۆز نەبن. بۆیە هەوڵ دەدەن هەموو شتێک بە باشی دەربکەوێت و ئەو دەستەواژانە بەکاردێنن. هەموو شتێک باشە. کێشەیەک نییە. زۆر باشە. پیاوان بە زۆری ئەو دەستەواژانە بەکاردێنن، بەڵام بەکارهێنانی ئەو دەستەواژانە لەلایەن ئافرەت مانایەکی تەواو جیاوازی هەیە. پیاو مەبەستی ئەوەیە کە هەموو شتێک باشە لەبەر ئەوەی خۆم چارەسەری دەکەم. یان کێشەیەک نییە لەبەر ئەوەی خۆم دەزانم چی دەکەم. یان زۆر باشە لەبەر ئەوەی پێویستم بە یارمەتی نییە. ئافرەت بە پێچەوانەی پیاو کاتێک ئەم دەستەواژانە بەکاردێنێت، لەوانەیە ئاماژەی ئەوە بێ کە هەوڵ دەدا خۆی لە ململانێ و دەمەقڕە دوور بخاتەوە. لەوانەیە بۆ خۆ بەدوورگرتن لە شڵەقاندنی شەپۆلەکان، ئافرەت خۆی فریو بدات و باوەڕی وابێت کە هەموو شتێک زۆر باشە و کێشەیەک لە ئارادا نییە. لە کاتێکدا بابەتەکە بەو شێوەیە نەبێت. لەو حاڵەتەدا ئافرەت هەست و پێویستی و ئارەزووەکانی دەکاتە قوربانی بۆ ئەوەی خۆی لە ئەگەری ململانێ بەدوور بگرێ. چوارەم، گەمارۆدران. ئەم هەڵوێستەش لە ڤینۆسەوە دێ. ئەو جۆرە کەسە لە جیاتی ئەوەی دەمەقڕە بکا، خۆی بەدەستەوە دەدا. ئەو کەسانە قبوڵیانە لۆمە بکرێن و بەرگەی هەر شتێک دەگرن بۆ ئەوەی هاوبەشەکەیان نیگەران نەبێ. ئەوانە لە ماوەی کورتخایەندا پەیوەندییەک دروست دەکەن کە بە ڕووکەش زۆر سۆزدارانە دێتە بەرچاو، بەڵام بە لەدەستدانی خودی خۆیان کۆتایی دێ. جارێکیان پیاوێک لە لای من گلەیی لە هاوسەرەکەی دەکرد و وتی، من ئەوم زۆر خۆش دەوێت، هەر شتێکم دەوێت بە منی دەدات. تاکە گلەییم ئەوەیە کە ئەو دڵخۆش نییە. ئافرەتەکەی بۆ ماوەی 20 ساڵ لە پێناوی هاوسەرەکەیدا خودی خۆی فەرامۆش کردبوو. هیچ کاتێک ئەوان بەیەکەوە شەڕیان نەکردبوو. کاتێک لەبارەی پەیوەندی نێوانیانەوە پرسیارم لەو ئافرەتە دەکرد، دەیوت، پەیوەندیمان زۆر نایابە. هاوسەرەکەم زۆر خۆشەویستە، تاکە کێشە منم، نازانم لەبەرچی دڵتەنگ و خەمۆکم. ئەو ئافرەتە بەهۆی ئەوەی کە خودی خۆی لە فەرامۆش کردبوو، بۆ ماوەی 20 ساڵ پێی وابوو کە کێشەیان نییە، تووشی خەمۆکی بووبوو. ئەو جۆرە کەسانە بۆ ئەوەی هاوبەشەکانیان ڕازی بکەن، خۆیان هەست بە ئارەزووەکانی هاوبەشەکانیان دەکەن و خودی خۆیان بۆ جێبەجێکردنی ئەم ئارەزووانە و ڕەزامەندی هاوبەشەکانیان تەرخان دەکەن. بێگومان لەوە بێزار دەبن کە پێویستە لەسەریان خۆیان لە پێناوی خۆشەویستیدا بەخت بکەن. هەر جۆرە ڕەتکردنەوەیەک بەلایانەوە زۆر بە ئازارە. لەبەر ئەوەی ئەوانە تا ئاستێکی زۆر بەرز خودی خۆیان ڕەت کردۆتەوە. ئەوانە بە هەر نرخێک بێ خۆیان لە ڕەتکردنەوە بەدوور دەگرن و دەیانەوێ لەلایەن هەمووانەوە خۆشەویست بن. لەو کردارەیاندا بە تەواوی دەستبەرداری خودی خۆیان دەبن. لەوانەیە خۆت لە یەکێک یان زۆربەی ئەو هەڵوێستانەدا ببینیت. مرۆڤەکان بە زۆری لە نێوان ئەو جۆرانەدا دەخولێنەوە. ئێمە لە هەر یەکێک لەو هەڵوێستانەدا مەبەستمان پارێزگاریکردنی خۆمانە لە ئازارچەشتن. بەڵام بەداخەوە. ئەم هەوڵانە سەرکەوتوو نابن. ئەوەی سەرکەوتوو دەبێ ئەوەیە کە گفت و گۆکان دیاری بکرێن و کۆتاییەکیان بۆ دابنرێت. کاتێ بۆ خۆت تەرخان بکە تاوەکو ئارام دەبیتەوە و ئینجا گفتوگۆکە دەست پێ بکەرەوە. ڕاهێنان بکە بۆ ئەوەی فێر بیت بە تێگەشتن و ڕێزگرتنێکی زیاتر لەگەڵ ڕەگەزی بەرامبەردا گفتوگۆ بکەیت. بەو شێوەیە بەرە بەرە فێر دەبیت خۆت لە ململانێ و دەمەقڕەکان بەدوور بگریت. بۆچی دەمەقڕە دەکەین؟ بە زۆری ئافرەتان و پیاوان لەبارەی پارە و سامان و جووتبوون و بڕیاردان و خشتەی ڕیزبەندی کارەکان و بەهاکان و پەروەردەی منداڵ و بەرپرسیاریەتی ماڵەوە دەمەقڕە و گفتوگۆ دەکەن. بەڵام ئەم گفتوگۆ و دانوستانانە بە یەک هۆکار بۆ دەمەقڕەی ئازاربەخش دەگۆڕێن. هۆکارەکەش ئەوەیە هەست ناکەین کە خۆشەویستین. ئازاری سۆزداری لە هەست نەکردن بە خۆشەویستیەوە سەرچاوە دەگرێت. کاتێک یەکێک هەست بە ئازاری سۆزداری دەکات، ئەستەمە خۆشەویست بێ. جا لەبەر ئەوەی ئافرەتان لە مەریخەوە نەهاتوون، هەست بە پێویستییەکانی پیاوان لە مامەڵەکردن لەگەڵ جیاوازی و کێشەکان ناکەن. بیرۆکەکان و هەست و ئارەزووە دژ بە یەکەکان بۆ پیاوان بە بەرەنگاربوونەوە هەژمار دەکرێن. هەرچەندە پیاو زیاتر لە ئافرەتەوە نزیک بێت، بەلایەوە ئەستەمتر دەبێت مامەڵە لەگەڵ جیاوازی و کێشەکاندا بکات. ئینجا کاتێک ئافرەت لە شتێک ناڕازییە کە پیاو ئەنجامی دەدات، پیاوەکە بابەتەکە بە کەسی وەردەگرێت و هەست دەکا ئافرەتەکە خۆشی ناوێ. کاتێک پێویستییە سۆزدارییەکانی پیاو تێر بن، باشتر دەتوانێت مامەڵە لەگەڵ جیاوازی و گرفتەکاندا بکات. بەڵام کاتێک لەو خۆشەویستیە بێبەش دەبێت کە پێویستی پێی هەیە، بەرگریکار دەبێت و لایەنە تاریکەکەی زەق دەبێتەوە. ئەو کاتە بە شێوەیەکی سروشتی شمشێرەکەی ئامادە دەکات. لەوانەیە بە ڕووکەش وا دەرکەوێت کە خەریکە لەبارەی بابەتێکەوە، پارە، بەرپرسێتی و هیتر، دەمەقڕە دەکات. بەڵام هۆکاری سەرەکی ئامادەکردنی شمشێرەکەی ئەوەیە کە هەست دەکا خۆشەویست نییە. ئینجا کاتێ پیاو لەبارەی پارە یان ڕیزبەندی کارەکان یان مناڵەکان یان هەر بابەتێکی تر دەمەقڕە دەکات، لەوانەیە لە ژێرەوە بە یەکێک لەو هۆکارانەی خوارەوە پاڵنەری بێ. هۆکارە شاراوەکانی دەمەقڕەی پیاو. هۆکاری شاراوە بۆ دەمەقڕەی پیاو ئەوەی کە پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات. یەکەم هۆکارە شارەوە بۆ دەمەقڕەی پیاو یەکەم کە دەبینم بە کەمترین شت کە ئەنجامی بدەم یان ئەنجامی نەدەم ئافرەتەکەم نیگەران دەبێت من هەست دەکەم ڕەخنەم لێ دەگرێت و ڕەتم دەکاتەوە و منی قبوڵ نییە بۆیە لەو کاتەدا دڵتەنگ دەبم. یەکەم، ئەوەی کە پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، پیاوەکە پێویستی بەوەیە کە هەست بکا وەک ئەوەی هەیە قبوڵ بکرێ، بەڵام لە جیاتی ئەوە هەست بەوە دەکا کە ئافرەتەکە خەریکە هەوڵی باشترکردنی دەدات. دووهەم، هۆکاری شاراوە بۆ دەمەقڕەی پیاو، کاتێک ئافرەت پێم دەڵێت پێویستە چۆن کارەکانم ئەنجام بدەم، نیگەران دەبم، من لەو کاتانەدا هەست ناکەم هاوسەرەکەم پێم سەرسام بێت، بەڵکو هەست دەکەم وەک مناڵێک ڕەفتارم لەگەڵدا دەکات. ئەوەی کە پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، دووهەم، پێویستی بەوە هەیە هەست بکا ئافرەتەکە پێی سەرسامە، بەڵام لە جیاتی ئەوە هەست دەکا سووکایەتی پێ دەکرێت. سێهەم، هۆکاری شاراوە بۆ دەمەقڕەی پیاو، کاتێک بەهۆی دڵتەنگی خۆی لۆمەی من دەکات، دڵتەنگ دەبم. من لەو کاتانەدا هەست ناکەم کە من هان بدات بۆ ئەوەی بمکات بە سوارچاکی خۆی. سێهەم، ئەوەی کە پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، پێویستی بەوە هەیە هان بدرێت، بەڵام لە جیاتی ئەوە هەست دەکات کە دەیەوێت پاشەکشە بکات. چوارەم هۆکاری شاراوە بۆ دەمەقڕەی پیاو، دڵتەنگ دەبم کاتێک ئافرەت نیگەرانی خۆی دەردەبڕێت لەو هەموو کارانەی کە ئەنجامی دەدەم و نیگەرانم لەوەی وەک پێویست ڕێزم لێ نەگیراوە. ئەمە وا دەکات هەست بکەم وەک پێویست پێزانینی بۆ ئەو کارانە نییە کە لە پێناوی ئەودا ئەنجامیان دەدەم. چوارەم ئەوەی کە پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، پێویستی بەوە هەیە وەک پێویست ڕێزی لێ بگیرێت، بەڵام لە جیاتی ئەوە هەست دەکا لۆمەی دەکرێت و متمانەی پێ ناکرێت و بێ توانایە. پێنجەم هۆکاری شاراوە بۆ دەمەقڕەی پیاو، من بێزار دەبم کاتێک ئافرەتەکە نیگەران دەبێت لە هەر شتێک کە بە هەڵە بەڕێوە بچێت، من وا هەست دەکەم متمانەم پێ ناکات. پێنجەم ئەوەی کە پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، پێویستی بەوە هەیە هەست بەوە بکا کە ئافرەتەکە متمانەی پێدەکات و ڕێز لە بەشدارییەکەی دەگرێت کە لە دڵنیاکردنەوەیدا، بەڵام لە جیاتی ئەوە هەست دەکا کە بەرپرسە لە نیگەرانییەکانی ئافرەتەکە. شەشەم هۆکاری شاراوە بۆ دەمەقڕەی پیاو، من نیگەران دەبم کاتێک ئافرەت پێشبینی ئەوە دەکا هەندێک کار ئەنجام بدەم یان باس لە بابەتێ بکەم لەو کاتانەی کە خۆی دەیەوێت. ئەو کاتانە هەست دەکەم قبوڵ نەکراوم و ڕێزم لێ نەگیراوە. شەشەم ئەوەی کە پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، پێویستی بەوە هەیە وەک خۆی بەو جۆرە ڕێزی لێ بگیرێت کە هەیە، بەڵام لە جیاتی ئەوە هەست دەکات لە ژێر فشاردایە بۆ ئەوەی بدوێت، بۆیە شتێکی بۆ وتن نییە. ئەمەش وا دەکا هەست بەوە بکا کە هیچ کات ڕەزامەندی ئەو بەدەست ناهێنێ. حەفتەم هۆکاری شاراوە بۆ دەمەقڕەی پیاو، دڵ تەنگ دەبم کاتێک بەهۆی وتەکانم ئازار دەکێشێت، هەست دەکەم بە هەڵە لە من تێگەشتووە و لە خۆی دوورم دەخاتەوە. حەفتەم ئەوەی کە پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، پێویستی بەوە هەیە هەست بکا متمانەی پێدەکرێت و پەسند کراوە، بەڵام لە جیاتی ئەوە هەست دەکات ڕەت کراوەتەوە و هەرگیز ئافرەتەکە لێی خۆش نابێ. هەشتەم هۆکاری شاراوە بۆ دەمەقڕەی پیاو، نیگەران دەبم کاتێک پێشبینی ئەوە دەکا بیرکردنەوەکانی ئەو بخوێنمەوە. من ناتوانم ئەوە بکەم، لەبەر ئەوە هەست بە لاوازی و بێتوانایی دەکەم. هەشتەم، ئەوەی کە پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، پێویستی بەوە هەیە هەست بکا ویستراو و خۆشەویستە، بەڵام لە جیاتی ئەوە هەست دەکا شکستی خواردووە. تێرکردنی پێویستیە سەرەتاییەکانی خۆشەویستی، تێوەگڵانی پیاو لە دەمەقڕە ئازاربەخشەکان کەم دەکاتەوە. ئەو کاتە بە شێوەیەکی سروشتی لە توانایدا دەبێ گوێ بگرێت و بە تێگەیشتن و پاڵپشتی و ڕێزێکی زیاتر بدوێ. بەو شێوازە بەر لەوەی بکەوینە ناو گێژاوی دەمەقڕە ئازاربەخشەکان، دەکرێت جیاوازی گۆشە نیگاکان و هەستە نەرێنیەکان و دەمەقڕەکان لە ڕێگەی گفتوگۆ و دانوستان و دەستبەرداربوونەوە چارەسەر بکەین. ئافرەتانیش بە هەمان شێوە لە دەمەقڕە ئازاربەخشەکاندا بەشداریان هەیە، بەڵام بە هۆکارگەلی جیاواز لەو هۆکارانەی پیاوان بەهۆیانەوە دەمەقڕە دەکەن. لەوانەیە ئافرەت بە ڕووکەش دەمەقڕەی لەسەر پارە و سامان یان بەرپرسیارێتی و بابەتگەلی تر بێت، بەڵام بەنهێنی و لە ناخەوە بە یەکێک لەو هۆکارانەی خوارەوە بەرهەڵستی هاوبەشەکەی دەکات. هۆکارە شاراوەکانی دەمەقڕەی ئافرەتان. یەکەم، هۆکاری نهێنی دەمەقڕەی ئافرەت. نیگەران دەبم کاتێک پیاوەکە لە بایەخی هەست و داواکارییەکانی من کەم دەکاتەوە، هەست دەکەم فەرامۆش کراوم و بایەخم نییە. یەکەم، ئەوەی پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکا. پێویستی بەوە هەیە باوەڕی پێ بکرێت و ڕێزی لێ بگیرێت، بەڵام لە جیاتی ئەوە هەست دەکات فەرامۆش کراوە. دووهەم هۆکاری نهێنی دەمەقڕەی ئافرەت. دڵتەنگ دەبم کاتێک لە یاد دەکات ئەو کارانە ئەنجام بدات کە داوام کردبوون. ئینجا بەو شێوەیە دەردەکەوم کە سەرچاوەی بێزارکردن بم. هەست دەکەم وەک ئەوەی داوای پشتیوانی لێ بکەم. دووهەم، ئەوەی پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکا. پێویستی بەوە هەیە هەست بکا ڕێزی لێ گیراوە و لە هزری پیاوەکەدا شوێنی خۆی هەیە و ئامادەیە. بەڵام لە جیاتی ئەوە وا هەست دەکا فەرامۆش کراوە و لە دواوەی ڕیزبەندی شتە پڕبایەخەکانی پیاوەکەدایە. سێهەم هۆکاری نهێنی دەمەقڕەی ئافرەت. دڵتەنگ دەبم کاتێک بەهۆی نیگەرانیەکانم لۆمەی من دەکات. هەست دەکەم بۆ ئەوەی خۆشەویست بم پێویستە نمونەیی بم، بەڵام من نمونەیی نیم. سێهەم ئەوەی پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات. پێویستی بەوە هەیە پیاوەکە لە نیگەرانیەکانی تێبگات و دڵنیای بکاتەوە کە هەمیشە لەلای ئەو خۆشەویستە و پێویست ناکا نمونەیی بێ بۆ ئەوەی خۆشی بوێ، بەڵام لە جیاتی ئەوە هەست بە ئاسایش و دڵنیایی ناکات لەوەی کە لە سروشتی خۆی لاینەدابێ. چوارەم هۆکاری نهێنی دەمەقڕەی ئافرەت. من نیگەران دەبم کاتێک دەنگی خۆی بەرز دەکاتەوە، یان لیستێک ڕێز دەکات بۆ ئەوەی هۆکاری ئەوە بخاتە ڕوو کە خۆی لەسەر حەقە، ئەمە وا دەکا هەست بکە من بە هەڵەدا چووم و هیچ بایەخ بە بۆچوونەکانی من نادات. چوارەم ئەوەی پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، پێویستی بەوە هەیە هەست بکا پیاوەکە لێی تێدەگات و ڕێزی دەگرێت، بەڵام لە جیاتی ئەوە هەست دەکا گوێی لێ ناگیرێت و دەچەوسێنرێتەوە و ستەمی لێکراوە. پێنجەم هۆکاری نهێنی دەمەقڕەی ئافرەت، من ئەو هەوڵێستەی خۆ بە زلزانینی ئەوم پێ خۆش نییە، کاتێک پرسیاری لێ دەکەم سەبارەت بەو بڕیارانەی پێویست دەکا بەیەکەوە گفتوگۆی لەسەر بکەین، لەو کاتانەدا وا هەست دەکەم بووم بە بارگرانی بۆ ئەو و کاتی ئەو بە فیڕۆ دەدەم. پێنجەم ئەوەی پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکا. پێویستی بەوە هەیە هەست بکا پیاوەکە بایەخ بە هەستەکانی دەدات و ڕێز لە پێویستیەکەی دەگرێت لە دەستکەوتنی زانیاریەکاندا. بەڵام لە جیاتی ئەوە هەست دەکا ڕێزی لێ ناگیرێت و فەرامۆش دەکرێ. شەشەم هۆکاری نهێنی دەمەقڕەی ئافرەت. دڵتەنگ دەبم کاتێک وەڵامی پرسیارەکانم ناداتەوە. ئەمە وا دەکات هەست بکەم کە من لەو شوێنە ئامادە نیم نیم. شەشەم ئەوەی پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکا، پێویستی بەوە هەیە دڵنیا بێت کە گوێی لێ دەگرێت و بایەخی پێ دەدات، کەچی هەست دەکا فەرامۆش کراوە و چەوسێنراوەتەوە. حەفتەم هۆکاری نهێنی دەمەقڕەی ئافرەت. دڵتەنگ دەبم کاتێک باسی ئەوەم بۆ دەکا کە نابێ هەست بە ئازار بکەم یان نیگەران بم یان تووڕە بم. هەست دەکەم باوەڕم پێ ناکرێت و پشتیوانیم ناکرێ. حەفتەم ئەوەی پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکا. پێویستی بەوە هەیە هەست بکا باوەڕپێکراوە و لێی تێدەگەن، کەچی هەست دەکات پشتیوانی لێ ناکرێت و خۆشەویست نیە و بێزارە. هەشتەم هۆکاری نهێنی دەمەقڕەی ئافرەت. نیگەران دەبم کاتێک پێشبینی ئەوە دەکات زیاتر سەربەخۆ بم. ئەمە وا دەکا هەست بکەم بە هەڵەدا چووم و لاوازییە ئەگەر هەستکردنم هەبێت. هەشتەم ئەوەی پێویستیەتی بۆ ئەوەی دەمەقڕە نەکات، پێویستی بەوە هەیە هەست بکا بەڕێز و خۆشەویستە، بە تایبەتی کاتێک هەستەکانی بەشداری پێدەکات، کەچی هەست بە دڵنیایی ناکات و هەست دەکات پارێزراو نییە. سەرەڕای ئەوەی هەموو ئەو پێویستی و هەستانە ڕاستگۆیانە و ڕاستەقینەن، بەڵام بەزۆری بە ڕاستەوخۆیی دەرنابرێن و ڕاشکاوانە مامەڵەیان لەگەڵدا ناکرێت، بەڵکو لە جیاتی ئەوە لە ناخدا بەسەر یەکتری کەڵەکە دەبن و لەناکاو لە هەر دەمەقڕەیەکدا دەتەقنەوە، هەندێک جار ڕاستەوخۆ ڕووبەڕوویان دەبینەوە، بەڵام بەزۆری لە ڕێگەی شێوەی ڕوخسار یان حاڵەتی جەستەیی یان ئاوازی دەنگەوە دەردەکەون. لەسەر پیاوان و ئافرەتان پێویستە سەبارەت بە بابەتە کەسی و هەستیارەکان هاوکاری یەکتر بن و بێزار نەبن. کاتێک تۆ هەوڵ دەدەیت دەرگای کێشە ڕاستەقینەکە دەهەژێنیت، بە شێوازێکی سۆزدارانە دەبیتە هۆی تێرکردنی پێویستیە سۆزدارییەکانی هاوبەشەکەت. ئەو کاتە دەکرێت دەمەقڕەکان ببن بە گفتوگۆی پشتیوانی کار و پێویست بۆ چارەسەرکردنی جیاوازی و کێشەکان و زاڵبوون بەسەریاندا. شیکردنەوەی دەمەقڕەیەک. دەمەقڕە ئازاربەخشەکان پێکهاتەیەکی بنەڕەتیان هەیە. لەوانەیە لە میانەی ئەم نموونەی خوارەوە زیاتر تێبگەیت. من و هاوسەرەکەم بە پیادە بەرەو سەیرانێکی خۆش بەڕێکەوتین. دوای نان خواردن هەموو شتێک باش دەردەکەوت. دەستم کرد بە باسکردنی ئەگەری وەبەرهێنان. لەناکاو ئافرەتەکەم نیگەران بوو لەوەی کە بیر لە وەبەرهێنان دەکەمەوە و بەشێک لە پاشەکەوتمان دەکەوێتە ناو بازاڕی پشکەکان کە بازاڕێکی زۆر بێبەزەییە و ئەمانی نییە. لە گۆشەنیگای مندا بیرم لەوە دەکردەوە، بەڵام ئەوەی ئافرەتەکە گوێ بیستی بوو ئەوە بوو کە من پلان بۆ ئەو کارە دادەڕێژم. بێ ئەوەی بۆچوونی ئەو بە هەند وەربگرم. ئەو نیگەران بوو لەوەی کە من کارێکی لەو جۆرە ئەنجام بدەم. منیش نیگەران بووم لەوەی کە ئەو لە من نیگەران بووە. بەو شێوەیە دەمەقڕە دەستی پێکرد. من پێم وابوو ئەو دەرفەتەکانی وەبەرهێنان بە هەند وەرناگرێت و خەریکی ئەوە بووم بەرگریم لەو دەرفەتانە دەکرد. بەڵام بەهۆی ئەوەی کە ئەو لە من نیگەران بوو، بەرگرییەکەی من بەرگی تووڕەیی پۆشیبوو. ئەویش دەمەقڕەی بوو دەیوت بازاڕی پشکەکانی وەبەرهێنان پڕیەتی لە مەترسی. بەڵام لە ڕاستیدا لەوە نیگەران بوو کە من بێ ئەوەی بۆچوونەکانی ئەوم وەرگرتبێت بیرم لەو کارە کردۆتەوە. جگە لەوەی بەهۆی ئەوە نیگەران بوو کە نیگەرانبوونی ئەوم بە ڕەوا نەزانیوە و ڕیزم لەو مافەی ئەو نەگرتووە. لە کۆتاییدا نیگەرانییەکەیدا گەیشتە ئاستێک کە داوای لێبوردنم لێ بکات لەبەر ئەوەی بە هەڵە تێگەیشتووە و متمانەی بە من نەکردووە. بەو شێوەیە گەڕاینەوە کەناری ئارام بوونەوە. دوای ئەوەی هێور بووینەوە ئەو پرسیارەی کرد. زۆر جار کاتێک گفتوگۆ دەکەین هەست دەکەم لە شتێک نیگەران دەبم. ئینجا تۆش بەهۆی نیگەرانبوونی من نیگەران دەبیت. ئینجا پێویست دەکا من داوای لێبوردن لە تۆ بکەم بەهۆی ئەوەی تۆم نیگەران کردووە. بە جۆرێک لە جۆرەکان هەست دەکەم ئەڵقەیەکی ونبوو لێرەدا هەیە. هەندێک جار ئارەزوو دەکەم تۆ داوای لێبوردن لە من بکەی بەهۆی ئەوەی منت نیگەران کردووە. ڕاستەوخۆ لە وتەکانی خۆیدا بەڵگەکەی دۆزیەوە. کاتێک پێشبینی ئەوە بکات من داوای لێبوردنی لێ بکەم، کەچی خۆی داوای لێبوردن بکات، نادادپەروەرییە. بە تایبەتی کاتێک لە سەرەتادا من ئەوم نیگەران کردبێ. ئەو تێگەیشتنە تازەیە بووە هۆی گۆڕانکاری لە پەیوەندییەکەماندا. ئینجا کاتێک لە کۆڕەکانمدا باسم لەو ئەزموونەی خۆمان کرد، بینیم هەزاران ئافرەت بە پیادەکردنی هەمان ئەزموونی هاوسەرەکەم دەتوانن لە گفتوگۆدا سەرکەوتوو بن، ئەوەیان شێوازێکی تری نێرینەیی مێیینەیی بوو. با بەیەکەوە بە قۆناغەکانی ئەو شێوازە بنەڕەتیەدا بچینەوە. یەکەم، ئافرەتەکە هەستی نیگەرانی خۆی لە بەرامبەر بابەتێکدا دەردەبڕێت. دووهەم، پیاوەکە هۆکارێک دەخاتە ڕوو بۆ ئەوەی بە ئافرەتەکە بڵێت پێویست ناکا نیگەران بیت. سێهەم، ئافرەتەکە هەست دەکات باوەڕی پێ ناکرێت بۆیە زیاتر نیگەران و دڵتەنگ دەبێ. ئافرەتەکە لە ئێستادا زیاتر نیگەرانە لەبەر ئەوەی لەبارەی بابەتێکەوە بڕوای پێ ناکرێ. چوارەم، پیاوەکە هەست دەکا بە کەم سەیر دەکرێت بۆیە نیگەران دەبێ. هەروەها لۆمەی ئافرەتەکە دەکات لەبەر ئەوەی نیگەرانە. جگە لەوەی پێشبینی ئەوە دەکات بەر لە ئاشتبوونەوە ئافرەتەکە داوای لێبوردن بکات. پێنجەم، ئافرەتەکە داوای لێبوردن دەکات و لەبارەی ڕووداوەکە پرسیار دەکا یان زیاتر نیگەران دەبێت و گفتوگۆکە دەبێتە دەمەقڕە و دەبێتە شەڕیان. بە تێگەیشتنی زیاتر لەبارەی پێکهاتەی گفتوگۆ و دەمەقڕە، لە توانامدا بوو ئەو کێشەیە بە شێوازێکی دادپەروەرانەتر چارەسەر بکەم. هەروەها بە بیرهێنانەوەم بۆ ئەوەی کە ئافرەتان لە ڤینۆسەوە هاتوون، ئیتر فێر بووم کاتێک ئافرەتەکەم نیگەران دەبێت لۆمەی نەکەم. لە جیاتی ئەوە هەوڵم دەدا بزانم چۆن من ئەوم نیگەران کردووە و بۆم ڕوون دەکردەوە کە من بایەخی پێ دەدەم. تەنانەت ئەگەر بە هەڵەش لێم تێبگات، پێویستم بەوە دەبێت تێی بگەیەنم کە بایەخی پێ دەدەم. و ئەگەر بەهۆی منەوە ئازاری چەشتبێت داوای لێبوردنی لێ دەکەم. کاتێک ئەگەری ئەوە هەبێت کە نیگەران بێت، سەرەتا فێربووم کە گوێی لێ بگرم، ئینجا بە ڕاستگۆییەوە هەوڵ دەدەم لە هۆی نیگەرانبوونی تێبگەم، ئینجا دەڵێم، من داوای لێبوردن دەکەم لەبەر ئەوەی تۆم نیگەران کرد کاتێک وتم. ئەو ڕەفتارانە کاریگەری ڕاستەوخۆیان هەبوو، بەو شێوەیە دەمەقڕەکانمان زۆر کەم بوونەوە. بەڵام هەندێک جار داوای لێبوردن زۆر ئەستەم دەبێ. لەو جۆرە کاتانەدا هەناسەیەکی قووڵ هەڵدەبژم و بێدەنگ دەبم. لە ناخەوە هەوڵ دەدەم بزانم هەستی چۆنە و لە گۆشەنیگای خۆیەوە سەیری هۆکارەکان دەکەم. ئینجا دەڵێم من داوای لێبوردن دەکەم کە تۆ نیگەران بوویت. هەرچەندە ئەوە داوای لێبوردن نییە، بەڵام بێگومان ئاماژەیە بۆ ئەوەی کە من بایەخی پێ دەدەم، بۆیە سوودی تایبەتی خۆی هەیە. بە دەگمەن پیاوان داوای لێبوردن دەکەن. لەبەر ئەوەی کاتێک لەسەر ڕووی مەریخ داوای لێبوردن دەکەیت، مانای ئەوە دەگەیەنێت کە هەڵەیەکت ئەنجامداوە. پیاوان بە دەگمەن دەڵێن داوای لێبوردن دەکەم. لەبەر ئەوەی ئەم دەستەواژەیە لەسەر ڕووی مەریخ مانای ئەوە دەگەیەنێت کە هەڵەیەکت کردووە و داوای لێبوردن دەکەی. بەڵام کاتێک ئافرەت دەڵێت داوای لێبوردن دەکەم، ڕێگەیەکی ترە بۆ ئەوەی بڵێن من بایەخ بە هەستەکانی تۆ دەدەم. ئەوەش مانای ئەوە نییە کە بەهۆی ئەنجامدانی هەڵەیەکەوە داوای لێبوردن دەکات، جا ئەو پیاوانەی کە ئەوە نازانن و زۆر بە دەگمەن داوای لێبوردن دەکەن، ئەگەر ئەو شێوەزارەی دانیشتوانی ڤینوس بەکاربێنن دەرئاسا دروست دەکەن. ئاسانترین ڕێگە بۆ ڕزگاربوون لە دەمەقڕە ئەوەیە داوای لێبوردن بکەیت. کاتێک پیاو هەستەکانی ئافرەتەکەی ڕەتدەکاتەوە و ئافرەتەکەش بە سووکایەتییەوە بە دەنگیەوە دێ، زۆربەی گفتوگۆکان بۆ دەمەقڕە دەگۆڕێن. لەبەر ئەوەی من پیاوم، پێویست بوو لەسەرم فێر بم چۆن پشتیوانی لە هەستەکان بکەم. ئافرەتەکەشم مەشقی لەسەر ئەوە کرد کە بە شێوەیەکی ڕاستەوخۆ و بەبێ سووکایەتی هەستەکانی خۆی دەرببڕێ. دەرەنجامەکە ئەوە بوو کە ڕووبەڕووبوونەوەمان کەمتر بوو، خۆشەویستی و متمانەمان زیادی کرد. ئەگەر ئەو تێگەشتنە تازەمان نەبوایە، لەوانەیە تا ئێستا لە گێژاوی دەمەقڕەدا دەبووین. کاتێک پیاو هەستەکانی ئافرەتەکەی ڕەتدەکاتەوە و ئافرەتەکەش بە سووکایەتییەوە بە دەنگیەوە دێ، زۆربەی گفتوگۆکان بۆ دەمەقڕە دەگۆڕێن. بۆ ئەوەی خۆمان لە دەمەقڕە ئازاربەخشەکان بپارێزین، زۆر گرنگە درک بەوە بکەین چۆن پیاوان بێ ئەوەی خۆیان ئاگادار بن هەستەکانی ئافرەت ڕەت دەکەنەوە. هەروەها چۆن ئافرەتان بێ ئەوەی خۆیان هەست بکەن پەیامی سووکایەتی بۆ پیاوان دەنێرن. چۆن پیاوان بێ ئەوەی هەست بکەن دەمەقڕە دروست دەکەن. شێوازی هەرە باو بۆ ئەوەی پیاوان دەست بە دەمەقڕە بکەن ئەوەیە کە بۆچوون و هەستەکانی ئافرەت ڕەت دەکەنەوە، بەڵام پیاوان هەست بەو ڕەتکردنەوەیە ناکەن. بۆ نموونە لەوانەیە پیاو سووکایەتی بە هەستە نەرێنیەکانی ئافرەت بکات و بڵێت، ئاه، بایەخ بەو شتانە مەدە! لەوانەیە ئەم دەستەواژەیە بەلای پیاوێکەوە ئاسایی بێت، بەڵام کاتێک ئاراستەی هاوبەشێکی مێینەت دەکەیت کە خۆشت دەوێ، لەوانەیە ئازاربەخش بێت و گوزارشت لە بێهەستی بکات. نموونەیەکی تر، لەوانەیە پیاو هەوڵ بدات دڵتەنگی ئافرەت کەم بکاتەوە و بڵێ، بابەتەکە ئەوەندە گرنگ نییە. درک بەوە ناکا کە ئافرەتەکە هەست بە بڕوا پێنەکردن و پاڵپشتی نەکردن دەکا، ناتوانێت سوپاسگوزار بێت بۆ پیاوەکەی تاوەکو پاڵپشتی لە هەستەکان و نیگەرانییەکانی نەکا. نموونەیەکی زۆر باو هەیە کاتێک پیاو کارێک دەکات و دەبێتە هۆی نیگەرانی ئافرەت، سروشتی پیاو ئەوەیە کە هۆکارێک بۆ ئافرەتەکە دەخاتە ڕوو بۆ ئەوەی بۆی ڕوون بکاتەوە کە پێویست ناکا نیگەران بێ. ئینجا بە متمانەوە باس لەوە دەکا کە هۆکارێکی لۆژیکی و مەعقولی هەیە بۆ ئەو کارەی کە ئەنجامی داوە. لێرەدا پیاوەکە هەست بەوە ناکا کە ئەو هەڵوێستە وا دەکا ئافرەتەکە پێی وابێ کە مافی نیگەران بوونی نییە. ئینجا کاتێک پیاوەکە هەڵوێستی خۆی ڕوون دەکاتەوە، تاکە پەیام کە بە ئافرەتەکە دەگات و دەیخوێنێتەوە ئەوەیە کە ئەو پیاوە هیچ بایەخ بە هەستەکانی ئەو ئافرەتە نادا. بەڵام سەبارەت بە ئافرەتەکە، سەرەتا پێویستی بەوە هەیە گوێ لە هۆکاری نیگەرانییەکانی خۆی بگیرێ، ئینجا دەتوانێ گوێ لە هۆکارە لۆژیکییەکانی پیاوەکە بگرێ. واتە پێویستە سەرەتا پیاوەکە ڕوونکردنەوەکانی باس نەکات و بە تێگەیشتنەوە گوێ لە ئافرەتەکە بگرێت. زۆر بە سادەیی کاتێک پیاوەکە بایەخ بە هەستەکانی ئافرەتەکە دەدا، ئەو کاتە ئافرەتەکە هەست دەکات پشتیوانی لێ کراوە. ئەو گۆڕانکارییە لە شێوازدا پێویستی بە مەشق و ڕاهێنان هەیە، بەڵام دەتوانین بەدی بێنین. بە گشتی کاتێک ئافرەت هەستەکانی خۆی لە نائومێدی و بێزاربوون و دڵەڕاوکێ بەشداری پێدەکات، هەر خانەیەک لە جەستەی پیاوەکە بە لیستێک لە کاردانەوە و گۆڕانکاری و بەڵگەهێنانەوە کارلێک دەکات بۆ ئەوەی لە بایەخی ئەو هەستانەی ئافرەتەکە کەم بکاتەوە. پیاو مەبەستی ئەوە نییە کە کێشەکان قووڵتر بکاتەوە. ئەو سیفەتی کەمکردنەوەی بایەخی هەستەکان لەلایەن پیاو تەنیا سروشتێکی مەریخییە. بەڵام ئەگەر پیاو درک بەوە بکا کە ئەو کاردانەوە سروشتیانەی هەیەتی لەو هەڵوێستەدا دەرەنجامی پێچەوانەی لێدەکەوێتەوە، پیاو دەتوانێ ئەو گۆڕانکارییە لە خۆیدا دروست بکات. لە میانەی گەشەکردنی تێگەشتن و لە میانەی ئەزموونی خۆی لەو کاردانەوانەی بەرامبەر ئافرەتاندا سوودیان هەیە، پیاو دەتوانێ ئەو گۆڕانکارییە دروست بکا. چۆن ئافرەت بێ ئەوەی خۆیان ئاگادار بن دەست بە دەمەقڕە دەکەن؟ بەربڵاوترین شێواز کە بەهۆیەوە ئافرەتان بێ ئەوەی خۆیان درکی پێ بکەن دەمەقڕە دروست دەکەن ئەوەیە کە بە شێوەیەکی ڕاستەوخۆ گوزارشت لە هەستەکانیان ناکەن. ئافرەت لە جیاتی ئەوەی ڕاستەوخۆ باس لە ڕق و بێ ئومێدی خۆی بکات، یان بە ئاگادارییەوە یان بێ ئەوەی خۆی هەست بکات، پرسیارگەلێک دەخاتە ڕوو کە پەیامی سووکایەتی پێکردنیان تێدایە. ئینجا سەرەڕای ئەوەی کە مەبەستیان گەیاندنی ئەو پەیامە نییە، بەڵام بە گشتی پیاوان گوێبیستی ئەو جۆرە پەیامە دەبن. بەربڵاوترین شێواز کە بەهۆیەوە ئافرەتان بێ ئەوەی خۆیان درکی پێ بکەن دەمەقڕە دروست دەکەن، ئەوەیە کە بە شێوەیەکی ڕاستەوخۆ گوزارش لە هەستەکانیان ناکەن. بۆ نموونە کاتێک پیاو لە گەڕانەوە بۆ ماڵ دوا دەکەوێ، ئافرەتەکە دەتوانێ بڵێت، کاتێک تۆ دوا دەکەویت من حەز ناکەم چاوەڕێی تۆ بکەم. یان نیگەران بووم لەوەی کە شتێکت بەسەر هاتبێ. کەچی کاتێک پیاوەکە دەگەڕێتەوە، لە جیاتی ئەوەی ئافرەتەکە ڕاستەوخۆ هەستەکانی خۆی دەرببڕێت، پرسیارگەلی لەو جۆرە ئاراستەی پیاوەکە دەکات. چۆن دەتوانی تا ئەو کاتە دوا بکەویت؟ یان من دەبێ گومانی چی بکەم کاتێک تۆ بەو شێوەیە دوا دەکەویت؟ یان بۆچی پەیوەندیت نەکرد؟ بێگومان کاتێک بە دڵسۆزییەوە بەدوای هۆکاری ڕاستەقینەی دواکەوتن بگەڕێیت، ئاساییە لە کەسێک بپرسیت بۆچی پەیوەندیت نەکرد؟ بەڵام لە کاتی نیگەران بوون و دڵتەنگیدا ئاوازی دەنگی ئافرەت و شێوازی پرسیارکردنەکەی ئەوە دەردەخا کە بەدوای وەڵامدا ناگەڕێ. بەڵکو سوورە لەسەر ئەوەی کە پیاوەکە هۆکارێکی پەسەندکراوی بۆ دواکەوتنەکەی نییە. کاتێ پیاو پرسیارێکی لەو جۆرە دەبیستێت، چۆن دەکرێت تا ئەو کاتە دوابکەویت؟ یان بۆچی پەیوەندیت نەکرد؟ پیاوەکە گوێبیستی هەستەکانی ئافرەت نییە، بەڵکو لە جیاتی ئەوە سووکایەتیکردنەکە دەبیستێت. ئینجا هەست بەوە دەکات کە ئافرەتەکە ئارەزوو دەکات یارمەتی بدا بۆ ئەوەی زیاتر هەست بە بەرپرسیارێتی بکا. هەروەها هەست دەکا خەریکە هێرشی دەکرێتە سەر بۆیە هەڵوێستی بەرگریکارانە دەبێ. بەڵام ئافرەتەکە هیچ لەوە ئاگادار نییە کە ئەو سوکایەتی پێکردنەی بۆ پیاوەکە چەند ئازاری دەدا. ئینجا هەر وەک ئافرەت پێویستی بەوە هەیە کە باوەڕی پێ بکرێت، پیاویش پێویستی بەوە هەیە بە باش سەیر بکرێت. ئەوەش لە سەرەتای پەیوەندیەکەوە هەیە، ئینجا یان ئافرەتەکە ئەو پەیامەی پێدەدات کە خەریکە دەیەوێت باشتری بکات، یان پیاوەکە هەست دەکات کە متمانەی بە توانای خۆی هەیە لە بەدەستهێنانی بە باش زانینی لەلایەن ئافرەتەکەوە. واتە لە هەردوو حاڵەتەکەدا باش بوون هەیە. تەنانەت ئەگەر ئافرەت لەلایەن پیاوانی تر یان لەلایەن باوکیەوە هەستی بریندار کرابێ لە سەرەتای پەیوەندیەکەیدا لە بە باش زانینی هاوسەرەکەی بەردەوام دەبێ. لەوانەیە وا هەست بکات هاوسەرەکەی پیاوێکی تایبەتیە، وەک ئەو پیاوانە نییە کە پێشتر دەیانناسێ. کێشانەوەی ئەو بە باش زانینە بە تایبەتی بۆ پیاو زۆر بە ئازارە. لەبەر ئەوەی بە زۆری ئافرەتان بایەخ بە چۆنیەتی کشانەوەی بە باش زانینەکەیان نادەن. ئینجا کاتێک ئەو بە باش زانینەیان بۆ هاوسەرەکەیان دەکێشنەوە، هەست دەکەن کارێکی دروستیان ئەنجام داوە. هۆکاری هەستیار نەبوونی ئافرەت لە بەرامبەر ئەو بابەتەدا ئەوەیە کە هەست بەو بایەخە زۆرەی بە باش زانین ناکەن کە لەلایەن پیاواندا هەیە. بەڵام ئافرەت دەتوانێ فێر بێت ڕەخنە لە ڕەفتاری پیاوەکەی بگرێت و لە هەمان کاتدا پیاوەکەی وەک خۆی هەیە بە باش بزانێت. ئینجا بۆ ئەوەی پیاو هەست بکا خۆشەویستە، پێویستی بەوە هەیە تەنانەت ئەگەر ڕەخنەش لە ڕەفتارەکەی بگرێت، ئافرەتەکەی وەک خۆی هەیە بە باشی بزانێت و پەسەندی بکات. بە گشتی کاتێک ئافرەت ڕەخنە لە ڕەفتاری پیاو دەگرێت و دەیەوێت بیگۆڕێت، مانای ئەوەیە هەستی بە باش زانینی بۆ پیاوەکەی نییە. بێگومان لەوانەیە هەندێک کات زیاتر پەسندی بکات و کەمتر سووکایەتی پێ بکا، بەڵام سووکایەتی پێکردنەکە ئازار بەخشە و زام بە دوای خۆیدا جێ دەهێڵێ. زۆربەی پیاوان شەرم دەکەن دان بەوە دابنێن کە پێویستیان بەوە هەیە بە باشیان بزانیت و لەوانەیە لەوە دوورتر بڕۆن و بەڵگە لەسەر ئەوە بهێننەوە کە بایەخ بەو بابەتە نادەن. بەڵام ئایا لەبەرچی سارد و سڕ و بێ سۆز و بەرگریکار دەردەکەون کاتێک بە باش زانینیان لەلایەن ئافرەتەوە لەدەست دەدەن؟ لەبەرئەوەی کاتێک ئەوەیان دەست ناکەوێت کە پێویستیان پێ هەیە ئازار دەکێشن. لە سەرەتادا یەکێک لە هۆکارەکانی سەرکەوتنی پەیوەندی نێوان پیاو و ئافرەت ئەوەیە کە پیاو لەلایەن ئافرەتەوە بایەخی هەبێ. هەست بەوە بکات کە لە ناو زرێ بریسکاوەکەیدا سوارچاکی ئافرەتەکەیەتی. پیاوەکە خێر و بێری بە باش زانینی لەلایەن ئافرەتەکەیەوە پێدەگا. لە دەرەنجامی ئەوەدا لە لوتکەدا دەمێنێتەوە، بەڵام هەر ئەوەندەی کە ئافرەتەکەی بێئومێد دەکا، پایەی دادەبەزێ، لەبەر ئەوەی بە باش زانینەکە لە دەست دەدات و لەناکاو فڕێ دەدرێتە دەرەوە. پیاو دەتوانێ مامەڵە لەگەڵ بێئومێدی ئافرەتدا بکا، بەڵام کاتێک ڕوو بە ڕووی سووکایەتی و ڕەتکردنەوە دەبێتەوە، هەست دەکات لەلایەن ئافرەتەکەوە بریندار کراوە. بە زۆری ئافرەتان پرسیار بە شێوازی سووکایەتی و ڕەتکردنەوە ئاراستەی پیاوەکانیان دەکەن. ئافرەتان باوەڕیان وایە ئەو شێوازە دەبێتە پەند بۆ پیاوان، بەڵام لەو حاڵەتەدا ئافرەت پەند بە پیاوەکە نادا، بەڵکو تەنیا ترس و بێزاری دروست دەکا. لەبەر ئەوە بەرە بەرە پیاوەکە هاندان و تەکانی کەمتر و کەمتر دەبێ. بە باش زانینی پیاو بە پێزانینی ئەو کارانە دەبێت کە ئەنجامیان دەدا. ئافرەتیش ئەگەر پیاوەکەی خۆش بوێ تەنانەت لەو کاتانەشدا کە پیاو هەست بە برسێتی ناکات یان تەوەزەلە یان بێڕێزی دەنوێنێ دەتوانێ خاڵە ئەرێنی و باشەکانی پیاوەکە بدۆزێتەوە. بە باش زانینی بەوە دەکرێ کە لە پشتەوەی ڕەفتارە دەرەکیەکەی پیاودا بە دوای نیازە سۆزدار و باشەکاندا بگەڕێت. مامەڵەکردنی پیاو بەو شێوازە کە هیچ هۆکارێکی بۆ ئەو کارە نەبێ کە ئەنجامی داوە، مانای ئەوەیە دەستبەرداری ئەو بە باش زانینە دەبێ کە ئافرەتەکە لە سەرەتای پەیوەندیەکەیەوە پێی بەخشیوە. پێویستە لەسەر ئافرەت ئەوەی لە یاد نەچێ کە تەنانەت لەو کاتانەشدا کە تێبینی لەسەر ڕەفتاری پیاوەکە هەیە، دەتوانێ ئەو بە باش زانینەی پێ ببەخشێت. جووتێک کێشەی زۆر مەترسیدار هەن کە دەمەقڕەیان لێ دەکەوێتەوە. یەکەم، پیاو هەست دەکا ئافرەتەکە سووکایەتی بە بۆچوونەکەی دەکات. دووهەم، یان ئافرەتەکە سووکایەتی بە شێوازی پیاوەکە دەکات لە گفتوگۆکردندا. لە چ کاتێکدا پیاو لەلایەن ئافرەتەکەیەوە پێویستی زۆری بە باشزانین دەبێ؟ زۆربەی دەمەقڕەکان لەوە ڕوونادەن کە دوو کەسەکە هاوڕانین، بەڵکو یان لەبەر ئەوەیە کە پیاوەکە هەست دەکا ئافرەتەکە سووکایەتی بە بۆچوونەکەی دەکا، یان ئافرەت سووکایەتی بە شێوازی وتووێژی پیاوەکە دەکا. بە زۆری کاتێک ئافرەت سووکایەتی دەکات، لەوانەیە لەبەر ئەوە بێ کە پیاوەکە پاڵپشتی لە بۆچوونەکەی ناکا. یان بە سۆزەوە لەگەڵیدا نادوێ. کاتێک پیاوان و ئافرەتان فێری ئەوە دەبن کە یەکتر بە باش بزانن و یەکتر بە ڕاست بزانن، پێویستیان بە دەمەقڕە نابێ. بەم شێوەیە دەتوانن گفتوگۆ بکەن و تاوتوێی جیاوازی و کێشەکانیان بکەن و بەسەریاندا زاڵ بن. کاتێک پیاو هەڵە دەکات یان لەبیر دەکا کارێک ئەنجام بدا، ئافرەت هەست بەو هەستەوەرییە ناکا کە پیاوەکە تێی دەکەوێت. ئەوەیان لەو کاتەی پیاوەکە پێویستی زۆری بە خۆشەویستی ئافرەتەکە دەبێت. کاتێکیش ئافرەتەکە بە باش زانینی بۆ پیاوەکە دەکێشێتەوە، دەبێتە هۆی ئازارێکی زۆر بۆ پیاوەکە. بەڵام لەوانەیە ئافرەت هەست نەکات بۆتە هۆکاری ئەو ئازارە. لەوانەیە ئافرەتەکە پێی وابێ پیاوەکە تەنیا هەست بە نائومێدی دەکات، بەڵام لە ڕاستیدا پیاوەکە هەست دەکات سووکایەتی پێکراوە. یەکێک لەو شێوازانەی کە بەهۆیەوە ئافرەتان بێ ئەوەی بزانن سووکایەتی بە پیاو دەکەن لە ڕێگەی چاویان یان ئاوازی دەنگیانەوە. بەو شێوەیە لەوانەیە هەستی پیاو بریندار بکەن، بۆیە کاردانەوەی پیاویش ئەوەیە کە ئافرەتەکە بە هەڵە دادەنێ. واتە هەڵەکە بە هەڵەی ئافرەتەکە دادەنێت و پاکانەی خۆی ڕادەگەیەنێ. پیاوان کاتێک هەڵەیەک ئەنجام دەدەن یان ئەو ئافرەتە نیگەران دەکەن کە خۆشیان دەوێت، زیاتر بەلای دەمەقڕەوە دەچن. پیاوان کاتێک هەڵەیەک ئەنجام دەدەن یان ئەو ئافرەتە نیگەران دەکەن کە خۆشیان دەوێ یان زیاتر بەلای دەمەقڕەوە دەچن. جا ئەگەر پیاو ئافرەتەکەی نائومێد کرد، دەیەوێ هۆکاری ئەوەی بۆ ڕوون بکاتەوە کە نابێت نیگەران بێت. پێی وایە کە خستنەڕووی ئەو هۆکارە یارمەتی ئافرەتەکە دەدات بۆ ئەوەی باشتر بێت. پیاوەکە نازانێت کە لەو کاتەی ئافرەتەکە نیگەرانە، لە هەموو شتێک زیاتر پێویستی بەوە هەیە گوێی لێ بگیرێت و بڕوای پێ بکرێت. چۆن بەبێ دەمەقڕە جیاوازیەکان باس دەکەیت؟ لەوانەیە بەبێ هەبوونی پێشەنگێکی ڕاستەقینە دەربڕینی جیاوازی و کێشەکان کارێکی ئەستەم بێ. زۆربەی داک و باوکانی ئێمە یان لە بنەڕەتدا دەمەقڕەیان نەکردووە یان کاتێک دەمەقڕەیان کردووە زۆر بە خێرایی بووە بە شەڕیان. ئەم هێڵکارییەی لە خوارەوەدا خراوەتە ڕوو ئەوە ڕوون دەکاتەوە کە چۆن پیاوان و ئافرەتان. بێ ئەوەی خۆیان هەستی پێ بکەن دەمەقڕە دروست دەکەن. ئینجا پێشنیاری پەیڕەوی گونجاوی خستۆتە ڕوو. لە هەموو ئەو دەمەقڕانەی لە خوارەوە باس کراون، لە سەرەتادا ئەو پرسیارەم باس کردووە کە لەوانەیە ئافرەتەکە ئاراستەی پیاوەکەی بکا. ئینجا باسم کردووە کە لەوانەیە پیاوەکە چۆن ئەو پرسیارە لێک بداتەوە و ڕاڤەی بکات. دوای ئەوە باس لەوە دەکەم کە لەوانەیە چۆن پیاوەکە هەڵوێستی خۆی ڕوون بکاتەوە و چۆن ئافرەتەکە هەست دەکا باوەڕی پێ ناکرێت. لە کۆتاییدا پێشنیارم کردووە کە چۆن دەکرێ پیاوان و ئافرەتان گوزارشت لە خۆیان بکەن بۆ ئەوەی زیاتر پشتیوانیکار بن و خۆیان لە دەمەقڕە بەدوور بگرن. شیکردنەوەی دەمەقڕەکان. یەکەم، کاتێک پیاوەکە لە هاتنەوەی بۆ ماڵ دوا دەکەوێت. پرسیاری ئافرەتەکە. کاتێک پیاوەکە درەنگ دەگاتەوە ماڵ، ئافرەتەکە دەڵێ، چۆن دەتوانیت بەو شێوەیە دوا بکەویت؟ یان بۆچی پەیوەندیت نەکرد؟ یان دەبێت من گومانی چی بکەم؟ ئەو پەیامەی بە پیاوەکەی دەگات ئەوەیە، ئەو پەیامەی لە میانەی پرسیاری ئافرەتەکە بە پیاوەکە دەگات ئەوەیە، هیچ هۆکارێکت نییە بۆ دواکەوتن، تۆ هەست بە برسێتی ناکەیت، من هەرگیز دواناکەوم، من لە تۆ باشترم. ئەوەی پیاوەکە ڕوونی دەکاتەوە، کاتێک پیاوەکە دوا دەکەوێت و ئافرەتەکە نیگەرانە، پیاوەکە ڕوونکردنەوە دەدات و دەڵێت، جەنجاڵیەکی زۆر لەسەر پردەکە هەبوو، یان هەندێک جار پێشهاتەکان بە ویستی خۆمان نین، یان ناکرێت پێشبینی ئەوە لە من بکەیت کە هەمیشە لە کاتی دیاریکراو بگەڕێمەوە ماڵەوە. ئەو پەیامەی بە ئافرەتەکە دەگات، ئافرەتەکە ئەو پەیامەی پێدەگات. پێویست ناکات نیگەران بیت، لەبەر ئەوەی من لە دواکەوتنەکەمدا هۆکاری تایبەت بە خۆم هەیە. هەرچۆنێک بێت کارەکەی من بەلای منەوە بایەخی لە تۆ زیاترە، تۆش هەمیشە داواکاریت زۆرە. دەکرێت ئافرەتەکە بڵێت، بەڕاستی هەست بە ئارامی ناکەم کاتێک تۆ دوا دەکەویت، ئەوە نیگەرانم دەکات، من سوپاسگوزار دەبم ئەگەر لە داهاتوودا دوا کەوتیت پەیوەندیم پێوە بکەیت. چۆن دەکرێت پیاوەکە زیاتر پاڵپشتی لە ئافرەتەکە بکات؟ پیاوەکە دەتوانێت بڵێ، من دوا کەوتم داوای لێبوردون دەکەم لەبەر ئەوەی تۆم نیگەران کرد. لەوەش گرنگتر ئەوەیە کە بێ ئەوەی ڕوونکردنەوەی زۆر بدەیت گوێ بگریت. هەوڵ بدە لە پێویستی ئافرەتەکەت تێبگەیت و بەڕاستی بزانیت ئافرەتەکە دەیەوێت هەست بکات کە خۆشەویستە. دووهەم، کاتێک پیاوەکە شتێک لە یاد دەکا. ئەو پرسیارەی ئافرەتەکە ئاراستەی دەکات ئەوەیە، کاتێک پیاوەکە لە یاد دەکات کارێک ئەنجام بدات ئافرەتەکە دەڵێ، چۆن دەکرێت لە یاد بکەیت؟ یان کەی دێتەوە یادت؟ یان من چۆن متمانە بە تۆ بکەم؟ ئەو پەیامەی بە پیاوەگە دەگات ئەمەیە، هیچ پاساوێکت بۆ لەیادچوون نییە، تۆ هیچ نازانیت و ناتوانم متمانەم پێت هەبێ. من لە پەیوەندیم لەگەڵ تۆدا زۆرم بەخشیوە. ئەوەی پیاوەکە ڕوونی دەکاتەوە، کاتێک پیاوەکە لەیاد دەکات کارێک ئەنجام بدات و ئافرەتەکە نیگەران دەبێ، پیاوەکە ڕوونکردنەوە دەدات و دەڵێ، بەڕاستی من سەرقاڵ بووم و ئەوەم لە یاد نەبوو. ئەو حاڵەتانە جار جار ڕوودەدەن. یان بابەتەکە ئەو بایەخە زۆرەی نییە، ئەوەش مانای ئەوە ناگەیەنێ کە بایەخم پێ نەداوە. ئەو پەیامەی بە ئافرەتەکە دەگات ئەوەیە. پێویست ناکا بابەتێکی بێ بایەخی لەو جۆرە بەو ڕادەیە نیگەرانت بکا. تۆ داواکاری زۆرت هەیە و کاردانەوەکانت مەعقول نین. هەوڵ بدە ژیرانەتر بیر بکەیتەوە. تۆ لە جیهانێکی خەیاڵیدا دەژیت. چۆن ئافرەتەکە دەتوانێت کەمتر سووکایەتی بکات؟ ئەگەر ئافرەتەکە نیگەران بوو، دەتوانێت بڵێ، کاتێک تۆ کارێک لە یاد دەکەیت، من نیگەران دەبم. هەروەها دەتوانێت شێوازێکی تری کاریگەر پەیڕەو بکات و باس لەوە نەکات کە پیاوەکە شتێکی لە یاد چووە، بەڵکو تەنیا لە جاری دواتردا بڵێت، سوپاسگوزار دەبم ئەگەر تۆ. ئەو کاتە پیاوەکە لەوە تێدەگات کە جاری پێشوو کارەکەی لە یاد کردووە. چۆن پیاوەکە زیاتر پاڵپشتیکار دەبێ؟ پیاوەکە دەتوانێ بڵێ، من لە یادم کرد تۆ لە من نیگەران بووی؟ ئینجا ڕێگە بە ئافرەتەکە بدات بدوێت بێ ئەوەی بەهۆی توڕەبوونیەوە لۆمەی بکات، ئینجا کاتێک ئافرەتەکە دەدوێت دەزانێت کە گوێی لێگیراوە و ڕاستەوخۆ پیاوەکە هەست دەکا کە ئافرەتەکە بەهۆی گوێگرتنی زۆر سوپاسگوزارە. سێهەم، کاتێک پیاوەکە بۆ ئەشکەوتەکەی دەگەڕێتەوە. ئەو پرسیارەی ئافرەتەکە ئاراستەی دەکات، کاتێک پیاوەکە لە ئەشکەوتەکە دەگەڕێتەوە، ئافرەتەکە دەڵێ، چۆن دەتوانیت تا ئەو ئاستە بێ هەست و سۆز بیت؟ یان پێشبینی دەکەی کاردانەوەی من چی بێت؟ یان من چۆن بزانم لە ناخی تۆدا چی دەگوزەرێت؟ بەڵام ئەو پەیامەی بە پیاوەکە دەگات ئەوەیە، هیچ پاساوێکت نییە بۆ کشانەوەت لە من، تۆ دڵڕەقی و سۆزت نییە، تۆ بۆ من کەسێکی شیاو نەبوویت، تۆ زۆر زیاتر منت ئازاردا لەوەی کە من تۆم ئازاردابێ. و ئەو ڕوونکردنەوەی پیاوەکە دەیدات، کاتێک پیاوەکە لە ئەشکەوتەکەی دەگەڕێتەوە ئافرەتەکەی نیگەرانە، پیاوەکە ڕوونکردنەوە دەدات و دەڵێ. پێویستم بە هەندێک کات هەبوو بۆ ئەوەی بە تەنیا بم. تەنیا دوو ڕۆژ بوو چ بایەخێکی هەیە؟ یان من هیچم لە دژی تۆ ئەنجام نەداوە، بۆچی ئەوە تۆ نیگەران دەکات؟ بەڵام ئەوەی ئافرەتەکە گوێبیستی دەبێت ئەمەیە. پێویستە تۆ هەست بە ئازار و فەرامۆشکردن نەکەیت. ئەگەر بەو شێوەیە بێت، من سۆزم بەرامبەر بە تۆ نابێت. تۆ خۆسەپێنیت و پێویستیەکانت زۆرن. من بە ئارەزووی خۆم دەکەم، بایەخ بە هەستی تۆش نادەم. چۆن ئافرەتەکە کەمتر سوکایەتی بکا؟ ئەگەر ئەو هەڵوێستە نیگەرانی بکات، دەتوانێ بە پیاوەکە بڵێ، دەزانم تۆ هەندێک جار پێویستت بەوە هەیە بۆ ماوەیەک پاشەکشە بکەیت، بەڵام کشانەوەی تۆ بە ئازارە. من ناڵێم تۆ هەڵە دەکەیت، بەڵام بۆ من گرنگە تۆ بزانیت کە من بە چ دۆخێکدا تێپەڕ دەبم. چۆن پیاوەکە پاڵپشتی زیاتری ئافرەتەکە بکات؟ پیاوەکە دەتوانێ بڵێ من دەزانم کشانەوەی من بۆ تۆ بە ئازارە. بێگومان بۆ تۆ زۆر بە ئازارە کاتێک من پاشەکشە دەکەم. با بەیەکەوە سەبارەت بەو بابەتە گفتوگۆ بکەین. کاتێک ئافرەتەکە هەست دەکا گوێی لێ دەگیرێت، بەلایەوە ئاسانتر دەبێت پێویستی پیاوەکە لە هەندێک کاتدا بۆ کشانەوە قبوڵ بکات. چوارەم، کاتێک پیاوەکە ئافرەتەکە نائومێد دەکات. ئەو پرسیارەی ئافرەتەکە ئاراستەی دەکات، ئەو کاتەی ئافرەتەکە نائومێد دەبێت دەڵێ تۆ چۆن ئەو کارە دەکەیت؟ یان بۆچی ئەو کارە ناکەی کە خۆت باسی دەکەی؟ یان تۆ وتوتە ئەو کارە دەکەم؟ یان تۆ کەی فێر دەبیت؟ ئەو پەیامەی بە پیاوەکە دەگات ئەمەیە، هیچ پاساوێکت نییە کە من بێ ئومێد دەکەی، تۆ دەبەنگی، تۆ ناتوانیت هیچ کارێک بە تەواوی ئەنجام بدەی، تاوەکو تۆ نەگۆڕێیت من ناتوانم دڵخۆش بم. ئەو ڕوونکردنەوەیەی کە پیاوەکە دەیخاتە ڕوو. کاتێک ئافرەتەکە لە پیاوەکە بێ ئومێد دەبێ، پیاوەکە ڕوونکردنەوە دەدات و دەڵێ، گوێ بگرە، لە جاری داهاتوودا ئەو کارە بە تەواوی ئەنجام دەدەم، یان بابەتەکە ئەو بایەخەی نییە، یان بەلای من لە مەبەستی تۆ تێنەگەیشتم. ئەوەی ئافرەتەکە گوێبیستی دەبێت ئەمەیە، ئەگەر تۆ نیگەرانیت ئەوە هەڵەی خۆتە، پێویستە سینگت فراوانتر بێ، پێویست ناکا نیگەران بیت، من لەگەڵ تۆدا هاوسۆز نیم. چۆن ئافرەتەکە دەتوانێت کەمتر سوکایەتی بکات؟ ئەگەر ئافرەتەکە نیگەران بوو دەتوانێت بڵێ من حەز ناکەم تۆ بێئومێدم بکەی، من پێم وابوو تۆ پەیوەندی دەکەیت، بەڵام گرنگ نییە، من دەمویست تۆ بزانیت هەستی من چۆنە کاتێک تۆ هیتر. چۆن پیاوەکە دەتوانێت زیاتر پاڵپشتی بکا؟ پیاوەکە دەتوانێت بڵێ من دەزانم تۆم بێ ئومێد کردووە، با بەیەکەوە لەو بارەوە گفتوگۆ بکەین. تۆ چۆن هەست دەکەیت؟ ئینجا ڕێگەی پێبدە بدوێت، دەرفەتی پێبدە هەست بکا گوێی لێ گیراوە. بەو شێوەیە هەست دەکا باشتر دەبێت. ئینجا دوای ماوەیەک پێی بڵێ، ئێستا دەتەوێ من چیت بۆ بکەم بۆ ئەوەی هەست بە پشتیوانی من بکەی؟ یان ئێستا چۆن پشتیوانیت لێ بکەم؟ پێنجەم، کاتێک پیاو ڕێز لە هەستەکانی ئافرەت ناگرێت و ئازاری دەدا. ئەو پرسیارەی ئافرەتەکە ئاراستەی دەکات، کاتێک پیاو ڕێز لە هەستەکانی ئافرەت ناگرێت و ئازاری دەدا، ئافرەتەکە دەڵێ. چۆن دەتوانی ئەوە بڵێیت؟ یان چۆن بەو شێوەیە ڕەفتارم لەگەڵدا دەکەی؟ یان بۆچی گوێ لە من ناگریت؟ یان ئایا تۆ لە دوای ئەمە بایەخ بە من دەدەی؟ یان ئایا من بەو شێوەیە ڕەفتار لەگەڵ تۆدا دەکەم؟ بەڵام ئەو پەیامەی پیاوەکە گوێبیستی دەبێ ئەمەیە. تۆ کەسێکی خراپی و بە باشی ڕەفتار ناکەیت. من زۆر لە تۆ باشترم. من هەرگیز لە تۆ نابوورم. پێویستە سزا بدرێیت و دەربکرێیت. ئەوە هەمووی هەڵەی تۆ بوو. ئەوەی پیاوەکە ڕوونی دەکاتەوە، کاتێک پیاوەکە ڕێز لە هەستەکانی ئافرەت ناگرێت و ئافرەتەکە زیاتر نیگەران دەبێت، پیاوەکە دەڵێت، سەیرکە، من مەبەستم ئەوە نەبوو. یان دەڵێت، من ئێستا خەریکە گوێ لە تۆ دەگرم، وەک دەبینیت من بە باشی ڕەفتار دەکەم. یان من هەمیشە تۆ فەرامۆش ناکەم. یان من گاڵتە بە تۆ ناکەم. ئەو پەیامەی ئافرەتەکە دەبیستێت ئەمەیە، هیچ مافی ئەوەت نییە نیگەران بیت، تۆ زۆر هەستیاری، شتێکی هەڵە لە تۆدا هەیە، تۆ هەمیشە بۆ من بارێکی گرانی. چۆن دەکرێت ئافرەتەکە کەمتر سووکایەتی بکات؟ ئافرەتەکە دەتوانێت بڵێت، من لە گفتوگۆکردندا حەز بەو شێوازەی تۆ ناکەم، بێزەحمەت بوەستە. یان من دەمەوێت ساتێک بە تەنیا بەسەر بەرم. یان من نەمدەویست گفتوگۆکان بەو شێوازە بەڕێوە بچێ، با لە سەرەتاوە دەست پێ بکەین. یان من شایانی ئەوە نیم بەو جۆرە ڕەفتارم لەگەڵدا بکرێت، دەمەوێت بۆ ساتێک بە تەنیا بم. یان بێزەحمەت دەکرێت گوێ لە من بگریت؟ پیاو باشتر دەتوانێت کاردانەوەی بۆ دەستەواژەی کورت و پوخت هەبێت. وتاری درێژدادڕ و پرسیارکردن دەرەنجامی پێچەوانەیان دەبێت. چۆن دەکرێت پیاوەکە زیاتر پشتیوانی ئافرەتەکە بکات؟ پیاوەکە دەتوانێت بڵێ من داوای لێبوردن دەکەم تۆ شایانی ئەوە نیت بەو جۆرە ڕەفتارت لەگەڵدا بکرێت. ئینجا هەناسەیەکی قووڵ هەڵمژە و تەنیا گوێ لە وەڵامەکانی بگرە. لەوانەیە ئافرەتەکە بەردەوام بێت و بڵێت، تۆ هەرگیز گوێ ناگریت. دوای ئەوەی بێدەنگ دەبیت، تۆش بڵێ، تۆ ڕاست دەکەی، من هەندێک جار گوێ ناگرم. من داوای لێبوردن دەکەم. تۆ شایانی ئەوە نیت بەو جۆرە ڕەفتارت لەگەڵدا بکرێت. ڕێگە بدە لە سەرەتاوە دەست پێ بکەین. ئەم جارەیان باشتر گفتوگۆ دەکەین. دەست پێکردنەوەی گفتوگۆ لە سەرەتاوە شێوازێکی نایابە بۆ ڕێگرتن لە دروستبوونی دەمەقڕە. ئەگەر ئافرەتەکە نەیەوێت لە سەرەتاوە دەست پێ بکاتەوە، ئەو هەستەی پێ مەدە کە بە هەڵەدا چووبێت، لە یاد مەکە. ئەگەر مافی نیگەران بوونت پێ بەخشی، ئەو کاتە زیاتر قبوڵ دەکات و پێزانینی زیاتر دەبێت. شەشەم، کاتێک پیاوەکە بە پەلەیە و ئافرەتەکەش حەز بەوە ناکات. ئەو پرسیارەی ئافرەتەکە ئاراستەی دەکات. ئافرەتەکە گازاندەی هەیە و دەڵێت، بۆچی ئێمە هەمیشە لە کارەکانماندا بە پەلەین؟ یان بۆچی هەمیشە پەلە دەکەی؟ ئەو پەیامەی بە پیاوەکە دەگات ئەمەیە. هیچ پاساوێک بۆ ئەو پەلەکردنە نییە. تۆ هیچ کات منت دڵخۆش نەکردووە. هەرگیز هیچ شتێک تۆ ناگۆڕێ. تۆ بێ توانایت و بایەخ بە من نادەیت. ئەوەی کە پیاوەکە ڕوونی دەکاتەوە ئەمەیە. بابەتەکە بەو شێوەیە خراپ نییە، یان هەمیشە کارەکان بەو شێوەیە بەڕێوە دەچن، یان لە ئێستادا هیچ شتێک نییە ئەنجامی بدەین، یان زۆر نیگەران مەبە، هەموو شتێک باش دەبێ. ئەو پەیامەی ئافرەتەکە گوێبیستی دەبێت ئەمەیە. هیچ مافێکت نییە بۆ ئەوەی نیگەران بیت. پێویستە سوپاسگوزار بیت بۆ ئەوەی کە پێت دراوە نەوەک بەو ڕادەیە نیگەران و دڵتەنگ بیت هیچ پاساوێک بۆ نیگەرانی تۆ نییە. تۆ هەموو شتێک تێک دەدەی. ئافرەتەکە چۆن کەمتر سوکایەتی بکا؟ ئەگەر ئافرەتەکە هەستی بە نیگەرانی دەکرد دەتوانێ بڵێت، کێشە نییە کە ئێمە لە پەلەداین و منیش حەز بە پەلەکردن ناکەم، بەڵام هەست دەکەم هەمیشە پەلە دەکەین. یان چەند حەز دەکەم کاتێک پەلە ناکەین و ڕقیشم لەوەیە کە هەندێک جار ناچارین پەلە بکەین، من ئەوەم پێ خۆش نییە. دەکرێت پلانێک دابنێیت بۆ گەشتی داهاتوومان بە جۆرێک هەمیشە پانزە خولەکی زیادەمان هەبێت. پیاوەکە چۆن زیاتر پاڵپشتی بکات؟ پیاوەکە دەتوانێ بڵێ، منیش حەز بەوە ناکەم، ئەگەر لە توانای مندا بێت ئارام دەگرین، بابەتەکە زۆر سەرشێتانەیە. لەو نموونەیەدا پشتیوانی لە هەستەکانی ئافرەتەکە دەکات، تەنانەت ئەگەر بەشێکیشی حەز لە پەلەکردن بکات، دەتوانێت لە کاتی هەستکردنی ئافرەتەکە بە نائومێدی زیاتر پاڵپشتی بکات بە ڕوونکردنەوەی ئەوەی کە بەشێکی بە ڕاستەوگۆیانە پشتڕاستی بێئومێدی ئافرەتەکە دەکاتەوە. حەفتەم، کاتێک ئافرەت هەست دەکات لە گفتوگۆدا باوەڕی پێ ناکرێت، ئەو پرسیارەی ئافرەتەکە ئاراستەی دەکات ئەمەیە، کاتێک ئافرەت هەست دەکات پشتیوانی لێ ناکرێت یان پیاوەکە لە هەستەکانیدا پاڵپشتی ناکات دەڵێت، بۆچی ئەمەت وت؟ یان بۆچی بەو شێوەیە لەگەڵمدا دەدوێیت؟ یان تەنانەت بایەخ بە وتەکانیشم نادەیت؟ یان چۆن دەتوانی ئەوە بڵێی؟ ئەو پەیامەی پیاوەکە گوێبیستی دەبێت ئەمەیە، هیچ پاساوێکت نییە بۆ ئەوەی بەو شێوەیە ڕەفتارم لەگەڵدا بکەیت، کەواتە تۆ منت خۆش ناوێت، تۆ هیچ بایەخ بە من نادەیت، من لە پێناوی تۆدا ئەو هەموو کارانە دەکەم، کەچی لە بەرامبەردا تۆ هیچت بە من نەداوە. ئەوەی پیاوەکە ڕوونی دەکاتەوە، کاتێک ئافرەت هەست دەکات پشتیوانی لێ ناکرێت و دڵتەنگ دەبێت، پیاوەکە ڕوونکردنەوە دەدات و دەڵێ، بەڵام من ئەوەم نەوتووە، یان پێشتر هەموو ئەمانەم بیستووە. ئەوەی ئافرەتەکە دەبیستێت ئەوەیە، هیچ مافێکت نییە بۆ ئەوەی نیگەران بیت، تۆ شپرزەیت، من ڕاستییەکە دەزانم و تۆ نایزانیت، من لە تۆ باشترم، تۆ هۆکاری ئەو دەمەقڕەیە بوویت نەک من. چۆن دەکرێت ئافرەتەکە کەمتر سووکایەتی بکات؟ ئافرەتەکە دەتوانێت بڵێ، من لە وتەکانی تۆ ڕازی نیم، هەست دەکەم تۆ نەرێنیت، من شایەنی ئەوە نەبووم بە یارمەتیت گوێ لە من بگرە. یان ڕۆژێکی سەختم بەڕێ کردووە و دەزانم هەمووی هەڵەی تۆ نییە، دەمەوێت لە هەستەکانی من تێبگەیت، باشە؟ یان دەتوانێت بە سادەیی داواکارییەکەی بخاتە ڕوو و بڵێت، من حاڵم باش نییە، دەکرێت گوێ لە من بگریت؟ ئەوە یارمەتیم دەدات باشتر بم. پیاوان پێویستیان بە هاندانی زۆر هەیە بۆ ئەوەی گوێ بگرن. چۆن دەکرێت پیاوەکە زیاتر پاڵپشتیکار بێت؟ پیاوەکە دەتوانێت بڵێ، من داوای لێبوردن دەکەم کە بابەتەکە بۆ تۆ مایەی نیگەرانییە، چی لە من گوێبیست دەبیت؟ بە پێدانی دەرفەتێک بۆ ئەوەی بە قووڵی بیر لەوە بکاتەوە کە گوێبیستی بووە و ئینجا دەتوانێت بڵێت، من داوای لێبوردن دەکەم، من دەزانم بۆچی بەوە ڕازی نەبوویت. ئینجا کەمێک بوەستێت، ئێستا کاتی گوێگرتنە، خۆت بەدوور بگرە لەوەی باسی ئەوە بکەیت کە بە هەڵە لە تۆ تێگەیشتبێت. کاتێک ئافرەت زامی هەبێت و چاوەڕێی چاکبوونەوە بکرێت، پێویستی بەوە هەیە گوێی بۆ بگریت. ڕوونکردنەوە تەنیا لە دوای چاکبوونەوە کاریگەری دەبێ. پشتیوانیکردن لە کاتە سەختەکاندا. لە هەر پەیوەندییەکدا ساتگەلێکی سەخت هەن، لەوانەیە ئەو ساتانە بە چەندین هۆکارەوە بێنە پێش، وەک لەدەستدانی کار و مردنی کەسی نزیک و نەخۆشی یان تەنیا نەبوونی ئارامی پێویست. لەو کاتە سەختانەدا ئەوەی لە هەموو شتێک گرنگترە ئەوەیە کە هەوڵ بدەین لە کەشێکی پڕ لە سۆز و باوەڕیدا گفتوگۆ بکەین. جگە لەوەش پێویستمان بەوە هەیە لەوە تێبگەین کە خۆمان و هاوبەشەکانمان هەمیشە نموونەیی نابین. ئینجا ئەگەر فێربووین لە کێشە بچووکەکاندا بە سەرکەوتوویی گفتوگۆ بکەین، مامەڵەکردنمان لەگەڵ ئەو گرفتە گەورانەدا کە لەناکاو سەرهەڵدەدەن ئاسانتر دەبێت. لە هەر یەک لەو نموونانەی سەرەوەدا ئافرەتمان لە حاڵەتێکدا داناوە، کە نیگەرانە لە پیاو لەبەر ئەوەی کارێکی ئەنجام داوە، گومانی تێدا نییە کە پیاوانیش لە ئافرەتان نیگەران دەبن، بۆیە هەمان ئەو پێشنیارانەی لە سەرەوە کە بۆ نیگەرانی ئافرەتان خستوومانەتە ڕوو، دەکرێت بە یەکسانی بۆ هەردوو ڕەگەزی نێر و مێ سوودبەخش بن. ئەگەر تۆ لە پەیوەندیدا بیت، پرسیارکردنت لە هاوبەشەکەت ئاخۆ بەدەنگەوەهاتنی بۆ ئەو پێشنیارانەی سەرەوە چییە، بە مەشق و ڕاهێنانێکی بەسوود هەژمار دەکرێت. لەو کاتانەی هاوبەشەکەت دڵتەنگ و نیگەران نییە، کاتێک تەرخان بکە بۆ ئەوەی بزانیت ئاخۆ کام وشە و دەستەواژە باشترە بۆ ئەوەی لەگەڵیدا بەکاری بێنیت. هەروەها باسی ئەو دەستەواژانە بۆ هاوبەشەکەت بکە کە خۆت حەزیان لێ دەکەیت. پیادەکردنی ئەو دەستەواژانەی کە پێشتر ئامادەکراون و لەسەری ڕێک کەوتن، لەوانەیە تا ئاستێکی زۆر باش یارمەتیدەر بێت لە سنووردارکردنی گرژی و نیگەرانی لەو کاتانەی ململانێکان سەرهەڵدەدەن. هەروەها لە یادت بێت کە هەرچەند هەڵبژاردنی وشەکانت باشتر بێت، ئەو هەستانەی لە دوای وشەکانتدا خۆیان حەشار داوە کاریگەری گەورەتریان دەبێت. بەڵام تەنانەت ئەگەر ڕێک ئەو وشانە بەکاربێنیت کە لە پێشتردا لەسەری ڕێک کەوتوون، کەچی هاوبەشەکەت هەست بە خۆشەویستی و پشتگیری تۆ نەکات، تەنگژە و ئاڵۆزییەکانی نێوانتان گەورەتر دەبن. هەروەک پێشتر ئاماژەم پێکرد، هەندێک جار باشترین چارەسەر بۆ دوورکەوتنەوە لە ململانێ کاتێک ڕووبەڕووت دەبنەوە، ئەوەیە کە بۆ ماوەیەکی کەم سەری بۆ دانەوێنیت. بڕێک کات بە تەنیا بۆ بە بۆ ئەوەی هاوسەنگی خۆت بگێڕیتەوە بۆ ئەوەی بتوانیت جارێکی تر بە متمانە و قبوڵکردن و پشتگیرییەکی زیاتر خۆت کۆبکەیتەوە. لەوانەیە ئەنجامدانی هەندێک لەو گۆڕانکاریانە لە سەرەتادا وەک کارێکی گاڵتەجاڕی و کەمڕێزی دەربکەوێت، زۆربەی خەڵک پێیان وایە کە خۆشەویستی مانای وتنی هەموو شتێکە بێ ئەوەی بایەخ بە هەستی کەسی بەرامبەر بدەیت. بەڵام ئەم شێوازە لێوانلێو لە ڕاشکاوییە، هەستەکانی گوێگر لەبەرچاو ناگرێت. دەکرێت هەر یەکێکمان سەبارەت بە هەستەکانی خۆی دەست پاک و ڕاشکاو بێت. بەڵام بە شێوازێک دەریان ببڕێت کە نەبێتە هۆی ئازاردان و بریندارکردنی هەستی بەرامبەر. بۆیە بە مەشقکردن لەسەر هەندێک لەو پێشنیارە بە لیستکراوانەی لاپەڕەکانی پێشوو، ڕاهێنان لەسەر گەشەپێکردنی تواناکانت دەکەیت بۆ ئەوەی بە شێوازێکی پاکتر و نەرم و نیانتر وتوێژ بکەیت. ئینجا لە دوای ماوەیەک ئەو شێوازە بەلاتەوە دەبێتە نەریتێکی ئاسایی. ئەگەر تۆ ئێستا لە پەیوەندیدایت و هاوبەشەکەت هەوڵ دەدات بەشێک لەو پێشنیارانە پەیڕەو بکا، بزانە کە خەریکە هەوڵ دەدات زیاتر پشتیوانیت بکات. لە سەرەتادا جگە لەوەی دەربڕینەکانی ئەو سروشتی دەرناکەون، لەوانەیە ڕاستگۆیانەش نەبن. لەبەر ئەوەی گۆڕینی تەمەنێکی تەواو لە ڕاهاتن لە ماوەی چەند هەفتەیەکدا ئەستەمە، بەڵام ئاگاداربە، هەر یەک لە هەنگاوەکانی بەرز بنرخێنە، ئەگینا لەوانەیە زوو واز بهێنێت و ورەی نەمێنێ. دوورکەوتنەوە لە شەڕ لە ڕێگەی گفتوگۆی سۆزدارانە. دەکرێت خۆمان لە شەڕ و دەمەقڕە بارگاوییەکان بەدوور بگرین ئەگەر بتوانین لە پێویستی هاوبەشەکەمان تێبگەین و لە یادمان بێت پێویستییەکانی پێ ببەخشین. ئەو سەربردەی خوارەوە ڕوونی دەکاتەوە کە ئەگەر ئافرەت ڕاستەوخۆ هەستەکانی بگەیەنێت و پیاویش پشتگیری لەو هەستانە بکات، دەکرێت خۆیان لە دەمەقڕە بەدوور بگرن. جارێکیان لەگەڵ هاوسەرەکەم لە کاتی پشوودا بڕیارماندا گەشتێک بکەین. کاتێک بە ئۆتۆمبێلەکەمان بەڕێ کەوتین، پێم وابوو لە دوای ئەو هەفتەیە پڕ لە کار و ماندووبوونە حەسانەوەیەکی باش بە خۆمان بدەین. پێشبینی ئەوەم دەکرد بوونی هاوسەرم بەهۆی ئەو گەشتە زۆر دڵخۆش و کامەران بێت. بەڵام لە جیاتی ئەوە بوونی هەناسەیەکی هەڵکێشا و وتی، هەست دەکەم هەموو ژیانی من تەنیا ئازارێکی هێمن و بێ کۆتاییە. بۆ ساتێک بێدەنگ بووم و هەناسەیەکی قووڵم هەڵکێشا ئینجا وەڵامم دایەوە. من دەزانم مەبەستی تۆ چییە. من هەست دەکەم ئەوان تەنگیان بە هەموو گەردێکی ژیانی ئێمە هەڵچنیوە. لەگەڵ ئەو وتەیەمدا بە جووڵەیەک وەک ئەوەی لبادێک بگوشم دەستی خۆم مشت کرد. بۆنی سەری خۆی لەقاند و وتی، بەڵێ. لە سەرسامی هەڵوێستەکە پێکەنیم و بابەتەکەم گۆڕی. ئینجا هاتە سەر باسی ئەو خۆشیەی کە لەو گەشتەدا دەیبینێت. شەش ساڵ بەر لە ئێستا ئەم ڕووداوە بەو ڕێڕەوەدا نەدەچوو. لەوانەیە ئەو کات دەکەوتینە ناو دەمەقڕەیەک و منیش بە هەڵە لۆمەی ئەوم دەکرد. ئەگەر بیوتایە هەموو ژیانم ئازارە، نیگەران دەبووم. لای خۆم بابەتەکەم بە کەسی وەردەگرت و هەستم دەکرد گازاندەی لە منە. لەوانەیە بەرگریکار دەبووم و پێم دەوت کە ژیانی ئێمە ئازار نییە و دەبێت تۆ دڵخۆش بیت کە ئێمە خەریکە بەرەو گەشتێک بەڕێ دەکەوین. ئینجا دەکەوتینە ناو دەمەقڕە و گەشتەکەمان پڕ لە ماندووبوون و نیگەرانی دەبوو. هەموو ئەوانە ڕوویان دەدا تەنیا لەبەر ئەوەی لە هەستەکانی تێنەدەگەیشتم و پشتگیریم نەدەکرد. بەڵام ئەمجارەیان تێگەیشتم کە بۆنی تەنیا خەریکە گوزارش لە هەستێکی کاتی دەکات و گازاندەی لە من نییە. جا لەبەر ئەوەی من لەوە تێگەیشتم هەڵوێستی بەرگریکارم نەگرتە بەر و بە پشتگیری کردنم لە هەستەکانی، منی پەسند کرد و هەستم بە خۆشەویستی ئەو کرد. لەبەر ئەوەی فێر بووم چۆن پشتگیری لە هەستەکانی بکەم. ئەویش ئەو خۆشەویستیەی دەست کەوت کە شایانیەتی، ئیتر بەو جۆرە هیچ شەڕ و دەمەقڕەیەک لە نێوانماندا دروست نەبوو. بەشی دەهەم. دەستکەوتنی خاڵ لە ڕەگەزی بەرامبەر. پیاو پێی وایە کاتێک شتێکی مەزنی وەک ئۆتۆمبێل یان پلیتی گەشتێک پێشکەش بە ئافرەتێک دەکات، خاڵی زۆری دەست دەکەوێ. واتە ئەگەر شتێکی بچووکی وەک کردنەوەی دەرگای ئۆتۆمبێل، چەپکە گوڵێک، پێشکەش بە ئافرەتەکە بکات خاڵی کەمتر بەدەست دێنێ. لەسەر بنەمای ئەو جۆرە تۆمارکردنە بۆ خاڵەکان، پیاو وادەزانێ کە ئەگەر کاتێکی زۆرتر و توانایەکی زیاتر و سامانێکی مەزنتر لە خزمەتی ئەم بەخشینەدا دابنێ، باشتر ئافرەتەکە لە خۆی ڕازی دەکا. بەڵام ئەم هاوکێشەیە بێ سوودە، لەبەر ئەوەی ئافرەتان بە شێوازێکی تر خاڵەکان تۆمار دەکەن. کاتێک ئافرەت دەرەنجام تۆمار دەکات، قەبارەی دیاریگە خۆشەویستی لە گەورەیی و بچووکیدا هەر چۆنێک بێت، بە یەک خاڵ تۆماری دەکا. هەموو دیارییەکان یەک بەهایان هەیە و قەبارەکەیان گرنگ نییە و تەنیا یەک خاڵ بەدەست دێنن. بەڵام پیاو وا دەزانێ بۆ دیارییەکی بچووک یەک خاڵ تۆمار دەکات و بۆ دیارییەکی گەورە 30 خاڵ تۆمار دەکات. جا لەبەرئەوەی پیاو نازانێ تۆمارکردنی خاڵەکان لەلایەن ئافرەتان جیاوازی هەیە، ئاساییە پیاو تواناکانی بۆ یەک دیاری یان دوو دیاری گەورە بەگەڕ بخا. کاتێک ئافرەت دەرەنجام تۆمار دەکات، قەبارەی دیاری خۆشەویستی لە گەورەیی بچووکیدا هەر چۆنێ بێ بە یەک خاڵ تۆماری دەکا. هەموو دیاریەکان یەک بەهایان هەیە. پیاو هەست بەوە ناکا کە شتی بچووک بە هەمان ئەندازەی شتە گەورەکان بەلای ئافرەتەکەوە بایەخی هەیە. بە مانایەکی تر سەبارەت بە ئافرەت لە بەرامبەر پێدانیەکی گوڵ هەمان ئەو خاڵانە تۆمار دەکا کە لە بەرامبەر دانی کرێی خانوو لە کاتی خۆیدا تۆماریان دەکا. بەبێ تێگەیشتنی ئەو جیاوازیە لە تۆمارکردنی خاڵەکاندا، پیاوان و ئافرەتان بەردەوام لە پەیوەندی نێوانیاندا بە نائومێدی دەمێننەوە. ئەم حاڵەتەی خوارەوە ئەوە ڕوون دەکاتەوە. لە کۆڕێکی هۆشیارکردنەوەدا بام وتی، من زۆر پێشکەش بە چین دەکەم، بەڵام ئەو منی فەرامۆش کردووە و تەنیا بایەخ بە کارەکەی دەدات. چیک وتی، بەڵام من بەهۆی کارەکەمەوە دەتوانم کرێی خانووە جوانەکەمان بدەم و بەهۆی کارەکەمەوە ئەو گەشت و سەیرانە خۆشانە دەکەین. پێویستە بام زۆر بەوە دڵخۆش بێت. بام لە وەڵامدا وتی، من هیچ بایەخ بەم خانووە و بە گەشتکردن نادەم ئەگەر ئێمە یەکترمان خۆش نەوێ. من زیاتر پێویستم بە تۆ هەیە. چیک وتی، تۆ بابەتەکە بەو جۆرە دەخەیتە ڕوو کە گوایە تۆ زۆر دەبەخشیت. بام وتی، بێگومان من زۆر دەبەخشم. من هەمیشە چەندین کار لە پێناوی تۆدا ئەنجام دەدەم. جلەکان دەشۆم و ژەمەکان ئامادە دەکەم و ماڵەکە پاک دەکەمەوە. بەڵام تۆ تەنیا یەک کار ئەنجام دەدەیت. تۆ تەنیا دەچیتە سەر کار. ئەو کارەی کە خەرجیەکانی پێ دابین دەکەی و هیچی تر. ئینجا چاوەڕێ دەکەیت من هەموو کارەکانی تر ئەنجام بدەم. چیک پزیشکێکی سەرکەوتووە. وەک هەموو کەسانی تری کارامە هەموو کاتەکەی لە کاردا بەسەر دەبات. بەڵام داهاتێکی باشی هەیە. لەوە تێنەگەیشت کە لەبەرچی ئافرەتەکەی تا ئەو ڕادەیە بێزار بووە. ئەو پارەیەکی باش پەیدا دەکات و ژیانێکی خۆشی بۆ خۆی و هاوسەرەکەی دابین کردووە، بەڵام کاتێک دەگەڕێتەوە ماڵەوە هاوسەرەکەی دڵخۆش نییە. چیک پێی وابوو هەرچەند زیاتر پارەی دەستکەوێ پێویستە کەمتر لە ماڵەوە بمێنێتەوە. ئەو پێی وابوو ئەو پارە زۆرەی لە کۆتایی مانگدا دەیهێنێتەوە بە لایەنی کەم 30 خاڵ تۆمار دەکا. ئینجا کاتێک نۆرینگەی تایبەتی خۆی کردەوە و داهاتەکەی بوو بە دوو ئەوەندە، پێی وابوو مانگانە 60 خاڵ تۆمار دەکا. لەوە ئاگادار نەبوو کە بڕی پارەی مانگانەی هەرچەندە زۆر بێ، لەلایەن بام زیاتر لە خاڵێک تۆمار ناکا. چیک. هەستی بەوە نەکردبوو کە بۆچوونی بام ئەوەیە کە هەرچەند چیک زیاتر بەدەست بێنێ خۆی کەمتری دەست دەکەوێ. نۆرینگە تازەکەی کات و توانایەکی زۆرتری دەوێت. ئینجا بۆ باشترکردنی دۆخەکە ئافرەتەکەش کاری زیاتری دەکرد بۆ ئەوەی ژیانیان و پەیوەندیان باشتر بێ. جا لەبەر ئەوەی زیاتری دەبەخشی هەستی دەکرد وەک ئەوەی لە مانگێکدا نزیکەی 60 خاڵ تۆمار بکا لە بەرامبەر یەک دانە خاڵ کە چیک تۆماری دەکا. هەر ئەوەش هۆکاری ئەوە بوو کە دڵخۆش نەبێت و بێزاری دەرببڕێت. بام هەستی کرد کە زۆر دەبەخشێت و لە بەرامبەر ئەو بەخشینە زۆرەدا کەمی دەست دەکەوێت. بەڵام چیک پێی وایە کە ئێستا زیاتر دەبەخشێت، 60 خاڵ، بۆیە پێویستە زیاتریشی لە هاوسەرەکەی دەست کەوێ. بە بۆچوونی ئەو دەرەنجامەکە هاوسەنگ بوو. چیک لە تەواوی پەیوەندیەکەیان ڕازی بوو تەنیا یەک شت نەبێ ئەویش ئەوە بوو کە بام دڵخۆش نییە. هەمیشە لۆمەی دەکرد لەبەر ئەوەی ئارەزووی زیاتر دەکا. بە بۆچوونی چیک خەرجیە زۆرەکان لەگەڵ بەخشین و کارەکانی بامدا یەکسان بوون. ئەم هەڵوێستە وای کرد بام زیاتر تووڕە بێ. ئینجا لە دوای گوێگرتنیان لە کاسێتێکی تایبەت کە وانەیەکی لەبارەی پەیوەندیەکان لەسەر تۆمار کرابوو، بام و چیک توانیان واز لە لۆمەی یەکتری بێنن و بە خۆشەویستی کێشەکەیان چارەسەر بکەن. ئەو پەیوەندیە خەریک بوو کۆتایی پێبێت سەرەوژێر بووەوە. چیک ئەوە فێر بوو کە ئەنجامدانی چەند کارێکی بچووک بۆ ئافرەتەکەی کاریگەری گەورەی هەیە. سەرسام بوو کاتێک بینی هاوسەرەکەی بەو خێراییە گۆڕانکاری بەسەردا هات، دوای ئەوەی بڕێکی تری لە کات و توانای خۆی بۆ تەرخان کرد. لەوە تێگەیشت کە شتە بچووکەکان بە هەمان ئەندازەی شتە گەورەکان بەلای ئافرەتەوە بەهایان هەیە. ئێستا لەوە تێگەیشت کە لەبەرچی هەموو کارەکەی تەنیا یەک خاڵی تۆمار کردبوو. لە ڕاستیدا بام پاساوی خۆی هەبوو بۆ ئەوەی دڵخۆش نەبێت. ئەو بەڕاستی زیاتر پێویستی بە وزەی خودی چیک و ماندووبوونەکەی هەبوو، نەوەک بە شێوازەکانی زەنگینی ژیان. چیک ئەوەی بۆ دەرکەوت کە بە بەخشینی بڕێکی کەمتر لە تواناکانی لە پێناوی بەدەستهێنانی پارەدا و بەخشینی بڕێکی زیاتر لە تواناکانی بە ئاراستەی سۆزداری، ئافرەتەکەی لە دڵخۆشتر و کامەرانتر دەبێ. هەستی بەوە کرد کە کاتێکی زیاتری لە کارکردندا بەسەر دەبرد بۆ ئەوەی ئافرەتەکەی دڵخۆش بکات، بەڵام کاتێک لەوە تێگەشت کە ئافرەت چۆن خاڵەکان تۆمار دەکات، توانی بە متمانەیەکی تازەوە بگەڕێتەوە ماڵەوە، لەبەر ئەوەی دەزانێت چۆن دڵخۆشی بکات. شتە بچووکەکان کاریگەری گەورەیان دەبێ. چەندین ڕێگەی جیاواز هەن کە پیاو بەهۆیانەوە دەتوانێت لەگەڵ هاوبەشەکەیدا خاڵ تۆمار بکات بێ ئەوەی پێویست بکات کارێکی زۆر ئەنجام بدا. بابەتەکە تەنیا پێویستی بە دووبارە ئاراستنەکردنەوەی ئەو وزە و بایەخەیە کە لە پێشتردا بەخشیویەتی. زۆربەی پیاوان ئەو شتانە دەزانن بەڵام بایەخیان پێ نادەن، لەبەر ئەوەی بە ئاستی بایەخی ئەو شتە بچووکانە سەبارەت بە ئافرەت ئاشنا نین. بەڕاستی پیاوان باوەڕیان وایە کە شتە بچووکەکان لەگەڵ ئەو کارە گەورانە بەراورد ناکرێن کە لە پێناوی ئافرەتەکانیان ئەنجامیان دەدەن. لەوانەیە پیاو پەیوەندییەکەی بە شتێکی بچووک دەست پێ بکا، بەڵام دوای ئەوەی پیاوان جارێک یان دووجار ئەو کارە دەکەن واز دەهێنن. ئینجا بە کاریگەری هێزێکی نادیار تواناکانیان دەخەنە گەڕ بۆ ئەوەی یەک شتی گەورە بۆ ئافرەتەکە بەدی بێنن ئینجا دوای ئەوە ئەو شتە بچوکانە فەرامۆش دەکەن کە زۆر پێویستن بۆ ئەوەی ئافرەت لە پەیوەندیەکەیدا هەست بە ڕازی بوون بکا. بۆ تێرکردنی ئافرەت پێویستە پیاو هەست بەو شتانە بکا کە ئافرەت پێویستی پێیان هەیە و بۆ ئەوەی هەست بکا خۆشەویستە و پشتیوانی لێ دەکرێ. ئەو شێوازەی کە بەهۆیەوە ئافرەتان خاڵەکان تۆمار دەکەن تەنیا کردارێکی ئاسایی نییە، بەڵکو پێویستییەکی ڕاستەقینەیە. ئافرەتان لە پەیوەندییەکانیاندا پێویستیان بە بڕێکی زۆر لە دەربڕینە سۆزدارییەکان هەیە بۆ ئەوەی هەست بکەن خۆشەویستن. یەک دەربڕین یان دوو دەربڕینی خۆشەویستی بۆ ئافرەت هەرچەند گرنگ بن، ناتوانن ئافرەت تێر بکەن. لەوانەیە تێگەشتنی ئەو بابەتە بۆ پیاوان ئەستەم بێ. یەکێک لەو ڕێگایانەی کە بەهۆیەوە دەتوانین لەو بابەتە تێبگەین ئەوەیە کە بێنینە بەرچاومان کە ئافرەت سندوقێکی خۆشەویستی هەیە لە هاوشێوەی شوێنی بەنزینی ئۆتۆمبێل بەو شێوەیە ناوە ناوە پێویستی بەوە هەیە پڕ بکرێتەوە. ئەنجام دانی کارە بچوکەکان، تۆمارکردنی خاڵی زۆر، نهێنی پڕکردنەوەی سندوقی خۆشەویستی ئافرەتە. کاتێک سندوقی خۆشەویستی ئافرەت پڕ بێت، هەست دەکات خۆشەویستە و لە توانایدا دەبێ بە خۆشەویستی و متمانە و قبوڵکردن و سوپاسگوزاری و سەرسامبوون و بە باش زانین و هاندانێکی زیاترەوە بە دەنگی پیاوەکەیەوە بێ. بڕێکی زۆر لە ئەنجامدانی شتە بچووکەکان بۆ پڕکردنەوەی سندوقەکە پێویستن. لە خوارەوەدا لیستێکمان ئامادە کردووە کە 101 شێوازی بچووکی لەخۆگرتووە بۆ ئەوەی پیاوان بتوانن بە هۆیانەوە سندوقی خۆشەویستی ئافرەت بە پڕی بهێڵنەوە. 101 شێواز بۆ تۆمارکردنی خاڵ لەگەڵ ئافرەتدا. یەکەم، لە کاتی گەڕانەوە بۆ ماڵ بەر لە هەموو شتێک هەوڵ بدە بیدۆزیتەوە و لە باوەشی بگرە. دووهەم، چەند پرسیارێکی دیاریکراوی لەبارەی ئەو ڕۆژە لێ بکە، لەبارەی ئەو کارانەی کە بەنیاز بوو ئەنجامیان بدا. بۆ نموونە لە سەردانەکەتدا بۆ لای پزیشک چیت کرد؟ سێهەم، لەسەر گوێگرتن و پرسیارکردن ڕاهێنان بکە. چوارەم، بەرهەڵستی ئارەزووی خستنەڕووی چارەسەر بۆ کێشەکانی بکە، لە جیاتی ئەوە هاوسۆزی خۆت بنوێنە. پێنجەم، کاتێک داوا دەکات بۆ ماوەی 20 خولەک بە هێمنی بایەخی خۆتی بۆ تەرخان بکە. لەو ماوەیەدا خۆت بە هیچ کارێکی تری وەک خوێندنەوەی ڕۆژنامە و شتی تر خەریک مەکە. شەشەم، لە بۆنەکاندا و هەندێک جاریش لەناکاو بەبێ بۆنە گوڵی بۆ بێنە و پێشکەشی بکە. حەفتەم، لە جیاتی ئەوەی تا ئێوارەی هەینی چاوەڕێ بکەیت و ئینجا لێی بپرسیت حەز بە چی دەکات، بەر لە چەند ڕۆژێک پلان بۆ جوانێکی خۆش دابنێ. هەشتەم، ئەگەر هەمیشە خۆی ژەمەکان ئامادە دەکات و هەست دەکەیت ئەمڕۆ ماندووە، پێشنیاری ئەوەی بۆ بکە ئەمڕۆ تۆ چێشتەکە ئامادە بکەیت. نۆهەم، باسی جوانی ڕوخسار و ئاکاری بکە. دەهەم، کاتێک نیگەران دەبێت، پشتگیری لە هەستەکانی بکە. یازدەم، کاتێک ماندووە هاوکاری خۆتی بۆ بخە ڕوو. دوازدەم، لە کاتی گەشتکردندا کاتێکی زیاد تەرخان بکە بۆ ئەوەی ناچار نەبێ پەلە بکات. 13. کاتێک دوا دەکەوێت پەیوەندی پێوە بکە و لە هەواڵی بپرسە. 14. کاتێک داوای پشتگیری دەکات بە ڕوونی وەڵامی بدەرەوە یان بڵێ باشە یان بڵێ نەخێر، ڕێگە مەدە وا دەرکەوێت بەرپرسیاریکردنی هەڵەی کردووە. 15. هەر کاتێک هەستی بریندار بوو هاوسۆزی خۆتی بۆ بنوێنە و بڵێ داوای لێبوردن دەکەم کە هەست بە ئازار دەکەی. ئینجا دوای ئەوە بێدەنگ بە. ڕێگەی پێبدە هەست بە تێگەیشتنی تۆ بۆ نیگەرانی خۆی بکا. ئەوەی بۆ ڕوون مەکەوە کە ئازارەکەی ئەو هەڵەی تۆی تێدا نییە. شانزە. هەر کاتێک پێویستت بەوە هەبوو پاشەکشە بکەیت، با بزانێ کە دەگەڕێیتەوە، یان بڕێک کاتت پێویستە بۆ ئەوەی بیر لە هەندێک لە شتەکان بکەیتەوە. 17. کاتێک هێمن دەبیتەوە یان دەگەڕێیتەوە، بە شێوازێکی جوان باس لەو شتانە بکە کە نیگەرانیان کردووی بێ ئەوەی لۆمەی بکەی، بۆ ئەوەی ئەو خەیاڵی بۆ خراپتر نەڕوا. 18. لە زستاندا خۆت ئاگردانەکە ئامادە بکە. 19. کاتێک لەگەڵتدا دەدوێت گۆڤارەکە بەلاوە بنێ یان تەلەفزیۆنەکە بکوژێنەوە، هەموو ئاگایی خۆتی پێ ببەخشە. 20. ئەگەر هەمیشە خۆی قاپەکان دەشوات، هەندێک جار بۆی پێشنیار بکە تۆ بیانشۆیت، بەتایبەت ئەگەر لەو ڕۆژەدا ماندوو بووبێ. 21. ئاگاداری ئەو کاتانە بە کە نیگەران و ماندووە. پرسیاری لەبارەی ئەو کارانە لێ بکە کە پێویستە ئەنجامیان بدا. ئینجا دوای ئەوە هاوکاری خۆتی بۆ بخە ڕوو بۆ ئەوەی هەندێک لەو کارانە ئەنجام بدەیت کە ئەرکی خۆیەتی ئەنجامیان بدا. 22. کاتێک تۆ دەچیتە دەرەوە پرسیاری لێ بکە ئاخۆ چی پێویستە بۆی بهێنیتەوە و ئەگەر شتێکی داوا کرد لە بیری مەکە. 23. کاتێک دەتەوێت بچیتە دەرەوە یان بچیت بخەویت پێی ڕابگەیەنە. 24. ڕۆژانە چوار جار لە باوەشی بگرە. 25. لەو کاتەی لەسەر کاریت پەیوەندی پێوە بکە و لە هەواڵی بپرسە یان لەگەڵیدا باسی هەندێک بابەتی خۆش بکە یان پێی بڵێ خۆشم دەوێیت. 26. بەلایەنی کەم ڕۆژانە دوو جار پێی بڵێ خۆشم دەوێیت. 27. شوێنی خەوتنت ڕێک بخە و ژووری نووستنت پاک بکەرەوە. 28. ئەگەر ئەو گۆرەوی یەکانت بۆ دەشوا، هەمیشە گۆرەویەکانت ئاوەژوو بکەوە بۆ ئەوەی ئەو ناچار نەبێت ئەو کارە بکات. 29. ئاگاداربە کەی سەبەتەی پاشماوەکان پڕ دەبێت و پێشنیار بکە تۆ بەتاڵی بکەیت. 30. کاتێک بۆ دەرەوەی شار دەڕۆیت، پەیوەندی پێوە بکە و ژمارە تەلەفۆنێکی بۆ جێبهێڵە بۆ ئەوەی بتوانێت پەیوەندیت پێ بکات و پێی ڕابگەینە کە بە سەلامەتی گەیشتیتە جێ. 31. ئۆتۆمبێلەکەی بۆ بشۆ. 32. بەر لەوەی بەیەکەوە بچنە دەرەوە، ئۆتۆمبێلەکەت بشۆ و ناوەوەی پاک بکەرەوە. 33. بەر لەوەی بڕۆیت بخەویت، خۆت بشۆ و بۆنێکیش لە خۆت بدە، ئەگەر حەز بەوە بکات. 34. ئەگەر لە یەکێک نیگەران بوو، لەو شوێنە دووری بخەرەوە. 35. پێشنیاری ئەوەی بۆ بکە پشت و مل و پێیەکانی یان هەر یەکێک لەمانەی بۆ بشێلیت. 36. جار جار کاری شێلانی ماسولکەکانی جەستەی بۆ ئەنجام بدە بێ ئەوەی هیچ داواکارییەکت هەبێ. 37. کاتێک باس لە هەستەکانی دەکات لەگەڵیدا بە ئارام بە و سەیری کاتژمێرەکەت مەکە. 38. ئەگەر خەریک بوو لەگەڵ تۆدا سەیری تەلەفزیۆنی دەکرد بەهۆی کۆنتڕۆڵەوە کەناڵەکە مەگۆڕە. 39. لە شوێنە گشتیەکاندا نەرم و نیانی خۆتی بۆ دەربخە. 40. کاتێک دەستان لەناو دەستی یەکترە هەوڵ بدە دەستت شل و خاو نەبێتەوە. 41. بزانە حەز بە کام جۆری خواردنەوە دەکات بۆ ئەوەی پێشنیاری ئەوانەی بۆ بکەی کە حەزیان لێ دەکا. 42. لە کاتی دەرچوونتان چێشتخانەی جۆراوجۆری بۆ پێشنیار بکە و خەمی دەستنیشانکردنی ئەو شوێنە بۆ ئەو جێ مەهێڵە کە دەتانەوێ بۆی بڕۆن. 43. پلیتە وەرزییەکانی شانۆ بەدەست بێنە. یان بڕۆن بۆ سەیرکردنی تیپێکی میوزیک یان ئۆپێڕا یان بالێ یان هەر یەکێک لەو تیپانەی کە حەزی پێ دەکەیت. 44. هەندێک بۆنە دروست بکە بۆ ئەوەی باشترینی بەرگەکانتان بپۆشن. 45. کاتێک دوا دەکەوێت یان جلەکانی دەگۆڕێت هەوڵ بدە سینگت فراوان بێ. 46. لە شوێنە گشتیەکاندا زیاتر لەوانی تر بایەخ بە هاوسەرەکەت بدە. 47. زیاتر لە مناڵەکان بایەخی پێبدە، با مناڵەکان ببینن چۆن سەرەتا و بەر لە هەر شتێکی تر بایەخی پێدەدەیت. 48. دیاری بچووکی بۆ بکڕە، وەک شوکولاتەیەک یان بۆنێکی خۆش. 49. پارچە جلێکی بۆ بکڕە، وێنە و پێوانەی هاوسەرەکەت بەرە بۆ بازاڕ بۆ ئەوەی لە هەڵبژاردنیدا یارمەتیت بدەن. 50. لە بۆنە تایبەتیەکاندا چەند وێنەیەکی بگرە. 51. بۆ ساتێکی کورت لەگەڵیدا بەرەو ژوانێکی ڕۆمانسی خۆتان لە دەوروبەرتان بدزنەوە. 52. با ببینێت کە هەمیشە لە کیفەکەی خۆتدا وێنەیەکی ئەوت هەڵگرتووە و ناوە ناوە وێنەکە تازە بکەوە. 53. کاتێک لە هۆتێلێکدا دادەبەزن، پێیان بڵێ ژوورەکە بە شتێکی تایبەتی وەک شەربەتی سێو یان چەپکێ گوڵی تایبەت ئامادە بکەن. 54. لە بەرامبەر ڕۆژە تایبەتیەکانی وەک ڕۆژی لەدایکبوون و هاوسەرگیری تێبینی بنووسە و نیشانە دابنێ. 55. لە گەشتە درێژەکاندا پێشنیار بکە خۆت شۆفێری بکەیت. 56. بە هێمنی و لەسەرخۆیی شۆفێری بکە و ڕێز لە بۆچوونی بگرە. هەر چۆنێک بێت ئەو لە تەنیشت تۆ و لە پێشەوەی ئۆتۆمبێل دانیشتووە و هیچ دەسەڵاتی بەسەرەوە نییە. 57. تێبینی بکە هەستی چۆنە و هەوڵ بدە لە بارەیەوە بدوێیت. وا دیارە تۆ ئەمڕۆ دڵخۆشیت یان وا دیارە ماندوویت. ئینجا دوای ئەوە پرسیارێکی لەو جۆرە بکە. ئەمڕۆت چۆن بەڕێ کرد؟ 58. کاتێک دەچنە دەرەوە خۆت سەرەتا ئاراستەکان بپشکنە بۆ ئەوەی هەست نەکات کە ئەو لە دیاریکردنی ئاراستەکاندا بەرپرسە. 59. ببە بۆ باخچە و شوێنە گشتیەکان. 60. لە ناکاو دەربڕینێکی خۆشەویستی یان شیعرێکی بۆ بڵێ. 61. بەو شێوەیە ڕەفتاری لەگەڵدا بکە کە لە سەرەتای پەیوەندیدا پەیڕەویت دەکرد. 62. بۆی پێشنیار بکە کە هەندێک چاکسازی لە ناو ماڵدا بکەیت. بڵێ، لێرەدا چی پێویستی بە چاککردنەوە هەیە؟ بڕێک کاتی زیادەم لەبەردەستە. نمایشی توانایەکی لە توانای خۆت گەورەتر مەکە. 63. پێشنیاری بۆ بکە لە ژووری چێشتخانەدا چەقۆکان تیژ بکەیتەوە. 64. جۆرە سیکۆتینێکی زۆر بەهێز بکڕە بۆ ئەوەی هەندێک لە شتە شکاوەکان چاک بکەیتەوە. 65. ڕاستەوخۆ لە دوای سووتانی گڵۆپەکان پێشنیاری گۆڕینیان بکە. 66. یارمەتی بدە لە جیاکردنەوەی ئەو کەلوپەلانەی بۆ دووبارە دروستکردنەوە دانراون. 67. ئەو بەشانەی لە ڕۆژنامەیەکدا جێگەی بایەخی ئەون، یان بە دەنگی بەرز بیانخوێنەوە یان شوێنی نووسینەکان لە ڕۆژنامەکە جیابکەرەوە. 68. هەر کاتێک تۆ نامەیەکی تەلەفۆنی تایبەتیت بۆ وەرگرت، زۆر بە وردی و بە جوانی تۆماری بکە. 69. لە دوای خۆ شوشتن گەرماوەکە پاک بکەرەوە. 70. دەرگای بۆ بکەرەوە. 71. لە ڕێگەدا شتەکانی لە جیاتی هەڵبگرە. 72. پێشنیاری بۆ بکە لە جیاتی ئەو تۆ سندوقە قورسەکان هەڵبگریت. 73. لە گەشتەکاندا خۆت جانتاکان ئامادە بکە و بیانخەرە پشتەوەی ئۆتۆمبێلەکەوە. 74. ئەگەر هەمیشە خۆی قاپەکانی دەشۆرد یان نۆرەی ئەو بوو پێشنیار بکە خۆت بە تەنیا قاپەکان پاک بکەیتەوە. 75. لیستێک بە چاکسازییەکان ئامادە بکە و لە چێشتخانەی ماڵەوەدا جێی بهێڵە، لە هەر دەرفەتێکدا کارێکیان ئەنجام بدە، هەوڵ بدە کارەکان زۆر دوانەکەون. 76. کاتێک خۆی ژەمێک ئامادە دەکات، ستایشی چێشتەکەی بکە. 77. کاتێک گوێی لێ دەگریت، بە چاوەکانت لەگەڵیدا لە پەیوەندیدا بمێنەرەوە. 78. کاتێک لەگەڵیدا دەدوێیت جار جار دەستی لێ بدە. 79. بایەخ بەو کارانەی بدە کە لە ڕۆژدا ئەنجامی دەدا. هەروەها بەو کتێبانەی کە دەیانخوێنێتەوە و بەو کەسانەش کە دەیانبینێت. 80. کاتێک گوێی لێ دەگریت بە هەندێک دەنگی وەک ئەها، باشە، ئۆ، مم، دڵنیای بکەرەوە کە بایەخی پێدەدەیت. 81. لەبارەی هەستەکانیەوە پرسیاری لێ بکە. 82. ئەگەر بە هەر هۆیەک نەخۆش کەوت، لە دوایین هەواڵی تەندروستی بپرسە و پرسیاری لێ بکە هەست بە چی دەکا. 83. ئەگەر ماندوو هیلاک بوو پێی بڵێ چایەکت بۆ ئامادە بکەم؟ 84. لەگەڵ یەکتر بۆ خەوتن خۆتان ئامادە بکەن و لە یەک کاتدا بڕۆنە سەر جێیەکانتان. 85. کاتێک دەچیتە دەرەوە ماڵئاوایی لێ بکە. 86. بە نوکتە و گاڵتەکانی پێ بکەنە. 87. هەر کارێکت بۆ ئەنجام دەدات بە وشە سوپاسی خۆتی بۆ دەرببڕە. 88. تێبینی بکە کاتێک قژی شانە دەکات و سەرسامی خۆتی بۆ دەربڕە. 89. کاتێک دیار بکە بە تەنیا بەیەکەوە بن. 90. لەو کاتانەی خەریکە باس لە هەستەکانی دەکات وەڵامی تەلەفۆنەکەت مەدەرەوە. 91. بەیەکەوە بڕۆن بۆ سەیران، ئەگەر سەیرانێکی بچووکیش بێ. 92. ئامادەکاری بۆ سەیرانەکەتان بکە، ڕایەخی سەیران لەبیر مەکە. 93. ئەگەر خۆی جلەکان دەشوات، تۆ جلەکان بۆ ناو جلشۆرەکە ئامادە بکە، یان پێشنیار بکە تۆ لە جیاتی ئەو جلەکان بشۆیت. 94. بێ ئەوەی مناڵەکان لەگەڵ خۆتان بەرن بەیەکەوە بە پیادە بڕۆن بۆ سەیران. 95. بە شێوازێک دانوستان بکە بۆی دەرکەوێ کە تۆ دەتەوێ ئەوەی دەست کەوێت کە پێویستی پێی هەیە و تۆش ئەوەت دەست کەوت کە پێویستت پێی هەیە. لەگەڵیدا بەسۆز بە، بەڵام وا نیشان مەدە کە تۆ بوویتە قوربانی. 96. کاتێک لە یەکتر دوور دەکەونەوە، نیشانی بدە کە بیری دەکەیت. 97. ئەو شیرینیەی حەزی پێ دەکات لەگەڵ خۆتدا بەرەوە ماڵەوە. 98. ئەگەر هەمیشە ئەو خۆراک دەکڕێت، پێشنیار بکە ئەمجارەیان تۆ بۆ بازاڕکردن بڕۆیت. 99. لە بۆنە ڕۆمانسیەکاندا بە هێمنی نان بخۆ، بۆ ئەوەی دواتر ماندوو و شەکەت نەبیت. 100. داوای لێ بکە بیرۆکەکانی خۆی بۆ ئەو لیستە زیاد بکات. 101. پەردەی گەرماوەکە دابخە. جادووی ئەنجامدانی کارە بچووکەکان. کاتێک پیاو هەڵدەستێ بە ئەنجامدانی کارە بچووکەکان بۆ ئافرەتەکەی، وەک ئەوەیە جادووی کردبێت. ئەم جادووە سندوقی خۆشەویستی ئافرەتەکە بە پڕی دەهێڵێتەوە و دەرەنجامەکە هاوسەنگ دەکات. ئافرەتەکە دەزانێت کە خۆشەویستە. لە بەرامبەر ئەو هەستەدا متمانە و خۆشەویستی زیاتر دەبێت. کاتێک ئافرەت هەست بکا خۆشەویستە، بێ ئەوەی بێزار بێت خۆشەویستی دەبەخشێت. ئەنجام دانی ئەو کارە بچوکانە لە هەمان کاتدا چارەسەری پیاوەکەش دەکەن. لە ڕاستیدا ئەو جۆرە کارانە سەردەکێشێت بۆ ئەوەی هیچ کامیان بێزار نەبن. پیاوەکە هەست دەکا بەهێز و کاریگەرە، لەبەر ئەوی ئافرەتەکە ئەو پشتیوانیەی کە پێویستیەتی بەدەستی هێناوە و لە ئەنجامدا هەردووکیان لە خۆشەویستی تێر دەبن. پیاو پێویستی بە چی هەیە؟ هەروەک چۆن لەسەر پیاو پێویستە لە ئەنجامدانی کارە بچووکەکان بۆ ئافرەتەکەی بەردەوام بێ، پێویستە ئافرەتەکەش چاوکراوە بێت بۆ ئەوەی پێزانینی بەرامبەر ئەو کارە بچووکانەی پیاوەکە هەبێت کە لە پێناویدا ئەنجامیان دەدا. ئافرەتەکە بە خەندەیەک و سوپاسکردنێک دەتوانێ ئەو هەستە بە پیاوەکە ببەخشێت کە خاڵێکی تۆمار کردووە. پیاوەکەش پێویستی بە ڕێزلێنان و هاندان هەیە بۆ ئەوەی لە بەخشیندا بەردەوام بێ. پێویستی بەوە هەیە هەست بکا کە دەتوانێ گۆڕانکارییەک ئەنجام بدات. پیاوان کاتێک هەست دەکەن ڕووبەڕووی سووکایەتی دەبنەوە، لە بەخشین دەوەستن. بۆیە پێویستە ئافرەت ئەو هەستە بە پیاوەکە بدات کە ئەو کارانەی ئەنجامیان دەدات ڕێز و پێزانینیان دەبێ. ئەوەش مانای ئەوە نییە کە پێویست بکات وەکو ئەرکێک وا نیشان بدات کە هەموو شتێک مایەی سەرسوڕمانە، لەبەر ئەوەی تەنیا لە جیاتی ئافرەتەکە سەبەتەی پاشماوەکانی بەتاڵ کردووە. بەڵام دەتوانێ بە سادەیی هەست بەوە بکا کە پیاوەکە سەبەتەی پاشماوەکانی بەتاڵ کردووە و پێی بڵێت سوپاس. ئینجا بەرە بەرە خۆشەویستی و سۆزێکی زیاتر لە هەردوو لاوە هەڵدەقوڵێ. ئەو شتەی پیاو دەیەوێت ئافرەتەکەی لێی قبوڵ بکا. ئافرەت پێویستی بەوە هەیە ئارەزووی سروشتی پیاو بۆ بەکارهێنانی هەموو تواناکانی لە کارێکی گەورەدا و کەمکردنەوەی بەهای کارە بچووکەکان قبوڵ بکات. ئەگەر ئافرەت ئەو سروشتە تایبەتیەی پیاوەکەی قبوڵ بکات لە ئازار کێشان ڕزگاری دەبێ. ئینجا لە جیاتی ئەوەی لە پیاوەکە بێزار بێت بەهۆی ئەوەی کە کارێکی کەم ئەنجام دەدا، دەتوانێ بە شێوازێکی بنیاتنەر بۆ چارەسەری گرفتەکە لەگەڵیدا کار بکات. ئافرەتەکە دەتوانێت بە دووبارەبوونەوە ئەو هەستە بە پیاوەکە بدات کە ڕێزێکی زۆر لەو کارە بچوکانە دەگرێت کە چاڵاکانە لە پێناویدا ئەنجامیان دەدا. هەروەها ئافرەتەکە دەتوانێت ئەوەی لە یاد بێ کە لە بیرچوونی پیاوەکە بۆ ئەنجامدانی کارە بچوکەکان مانای ئەوە نییە کە خۆشی ناوێ، بەڵام جارێکی تریش خەریکە تواناکانی بۆ ئەنجامدانی کارە گەورەکان تەرخان دەکا. ئینجا لە جیاتی ئەوەی شەڕی لەگەڵدا بکات و سزای بدات، دەتوانێت بەشداریکردنی خۆی لە داواکردنی پشتیوانی پیاوەکەیدا هان بدا. بە پێزانین و هاندانی زیاتری کارە بچووکەکان، پیاو بەرە بەرە بەهای کارە بچووک و کارە گەورەکان فێر دەبێت. بەو شێوەیە پیاوەکە زیاتر و زیاتر سەرکەوتوو دەبێت و کاتێکی زۆرتر لەگەڵ هاوسەر و خانەوادەکەیدا بەسەر دەبات. دووبارە ئاراستەکردنەوەی وزە و ئاگایی. ئەو کاتەم لە یاد ماوە کە یەکەم جار فێر بووم وزە و تواناکانم بۆ ئەنجامدانی کارە بچووکەکان دووبارە ئاراستە بکەمەوە. کاتێک من و بۆنی تازە هاوسەرگیریمان کردبوو، من ئاڵوودەی کارکردن بووم. سەرەڕای وانەوتنەوە و نووسینی کتێب، هەفتانە 50 کاتژمێرم لە کۆڕی تایبەتی ئامۆژگاریدا بەسەر دەبرد. لە ساڵی یەکەمی هاوسەرگیریماندا بۆنی جار لە دوای جار ئەو هەستەی پێ بەخشیم کە پێویستی بەوە هەیە کاتێکی زیاتر لەگەڵ مندا بەسەر بەرێ. بەردەوام منی لە هەستکردنی خۆی بە ئازار و دوورکەوتنەوە بەشداری پێدەکرد. هەندێ جار بە نامەیەک لە هەستەکانیدا بەشداری پێدەکردم. ئێمە ئەوە ناو دەنێین نامەی خۆشەویستی. هەمیشە بە خۆشەویستی کۆتایی دەهات و هەستی تووڕەبوون و ترس و بێ ئومێدیی لە خۆ گرتبوو. لە بەشی یانزەهەمدا بۆ ئاشکراکردنی ئەو شێوازانە باسکردنی بایەخی ئەو نامە تایبەتیانەی خۆشەویستی زیاتر قووڵ دەبینەوە. بۆنی نامەیەکی خۆشەویستی بۆ من نووسی لەبارەی بەڕێکردنی کاتێکی زۆر لەلایەن منەوە لە کارکردندا. خۆشەویستەکەم جۆن، من ئەم نامەیەت بۆ دەنووسم بۆ ئەوەی لە هەستەکانمدا بەشداریت پێ بکەم. من مەبەستم ئەوە نییە پێت بڵێم کە پێویستە تۆ چی بکەیت. من تەنیا دەمەوێت لە هەستەکانی من تێبگەیت. من لە تۆ زویر بووم. لەبەر ئەوەی کاتێکی زۆر لە کارکردندا بەسەر دەبەیت. هەروەها من لە تۆ تووڕەم لەبەر ئەوەی تۆ کاتێک دەگەڕێیتەوە ماڵەوە هیچ شت بۆ من نەماوەتەوە. من دەمەوێت کاتێکی زیاتر لەگەڵ تۆدا بەسەر بەرم. بۆ من زۆر بە ئازارە هەست بکەم تۆ زیاتر بایەخ بە کڕیارەکانت دەدەی. من هەست بە دڵتەنگی دەکەم لەبەر ئەوەی تۆ زۆر ماندوویت. من یادت دەکەم. من لەوە دەترسم کە تۆ نەتەوێت بەشێک لە کاتەکانت لەگەڵ مندا بەسەر بەریت. دەترسم من بارگرانیەکی تر بم لەسەر ژیانی تۆ. من لەوە دەترسم وەک شتێکی بێزارکەر دەربکەوم. هەروەها لەوە دەترسم هەستەکانی من بە لای تۆوە بایەخیان نەبێ. ئەگەر ئەم وتانەی من بۆ تۆ قورس بن، من داوای لێبوردن دەکەم. من دەزانم تۆ خەریکە باشترین ئەنجام دەدەیت. هەروەها من ڕێز لە کارکردنی بێ وچانی تۆ دەگرم. خۆشم دەوێیت. بۆنی. دوای ئەوەی هەستکردنی بۆنیم لەبارەی فەرامۆشکردنی خوێندەوە، لەوە تێگەیشتم کە من زۆر زیاتر لە کاتەکانم بە کڕیارەکانم دەبەخشم. من بایەخی زۆرم بە کڕیارەکان دەدەم و ئینجا بە هیلاکی بۆ ماڵەوە دەگەڕێمەوە و هاوسەرەکەم فەرامۆش دەکەم. کاتێک پیاو زێدەڕۆیی لە کارکردندا دەکا. کاتێک ئەوم فەرامۆش کردبوو لەبەر ئەوە نەبوو کە خۆشم نەوێ یان بایەخی پێی نەدەم، بەڵکو لەبەر ئەوە بوو کە هیچم لا نەمابوو بۆ ئەوەی پێی ببەخشم. من بە ساویلکەیی خۆم پێم وابوو بە کارکردنی زۆر خەریکم باشترین شت ئەنجام دەدەم بۆ ئەوەی ژیانێکی باشتر، پڕ پارەتر بۆ ئەو بۆ خانەوادەکەمان دابین بکەم. بەڵام کاتێک لە هەستی بوونی تێگەیشتم، پیلانێکم بۆ چارەسەرکردنی ئەو گرفتە داڕشت. لە جیاتی ئەوەی ڕۆژانە هەشت کڕیار ببینم، بڕیارم دا تەنیا چاوم بە حەوت کڕیار بکەوێت. گریمانەی ئەوەم کرد کە کڕیاری هەشتەمین هاوسەرەکەم بێت. هەموو شەوێک بە ئەندازەی یەک کاتژمێر زووتر دەگەڕامەوە ماڵەوە. گریمانەی ئەوەم کرد کە هاوسەرەکەم گرنگترین کڕیارەکانی منە. ئینجا لە کاتی گەڕانەوەم بۆ ماڵەوە هەندێک شتی بچووکم لە پێناوی ئەودا ئەنجام دەدا. کاریگەری ئەو پیلانە زۆر ڕاستەوخۆ بوو. نەوەک تەنیا هاوسەرەکەم، بەڵکو منیش خۆم زۆر دڵخۆشتر و کامەرانتر بووم. ئینجا بەرە بەرە لەگەڵ ئەوەی کە بەهۆی ئەو شێوازە تازەیەی گرتبوومە بەر، هەستم کرد خۆشەویستم، کەمتر پێویستم بەوە هەبوو هەوڵ بدەم بۆ ئەوەی سەرکەوتوو بم. سەرسام بووم کاتێک بینیم نەوەک تەنیا پەیوەندیەکانم، بەڵکو کارەکانیشم گەشەیان کرد. واتە بێ ئەوەی وەک پێشوو خۆم هیلاک و ماندوو بکەم، سەرکەوتنی زیاترم بەدەست هێنا. بینیم کاتێک لە ماڵەوەدا سەرکەوتوو دەبم، کاردانەوەی بۆ سەر کارەکەشم دەبێت. هەستم کرد کە سەرکەوتن لە کاردا تەنیا بە ماندووبوون و کاری زیاتر بەدی نایەت، بەڵکو توانای من بۆ بەخشینی متمانە بەوانی تر ڕۆڵێکی کاریگەری هەبوو لە سەرکەوتن، لەبەر ئەوەی کاتێک هەستم کرد لەلایەن خانەوادەکەمەوە خۆشەویستم، جگە لەوەی متمانەم بەخۆم زیادی کرد، ئەوانی تریش زیاتر متمانەیان بە من دەکرد و ڕێزیان دەگرتم. ئافرەت چۆن دەتوانێت یارمەتیدەر بێت؟ پشتیوانی بوونی کاریگەرییەکی گەورەی لەو گۆڕانکارییەدا هەبوو، جگە لە بەشداری پێکردنی هەستە پڕ لە سۆز و ڕاستگۆکانی خۆی، بە کۆڵنەدەری داواکارییەکانی خۆی دەخستە ڕوو بۆ ئەوەی هەندێک شت لە پێناوی ئەودا بکەم و لە دوای ئەوەش ڕێز و پێزانینێکی زۆری بۆ کارەکانی من نیشان دەدا. ئینجا بەرە بەرە هەستم بەوە کرد کە چەند خۆشە کاتێک بە ئەنجامدانی چەند کارێکی بچووک خۆشەویست دەبیت. لەو هەستە حەسامەوە کە پێم وابوو بۆ ئەوەی خۆشەویست بم دەبێت کاری گەورە و مەزن ئەنجام بدەم، ئەوە سەرکەوتنێکی گەورە بوو. کاتێک خاڵەکان بۆ ئافرەت تۆمار دەکەیت. ئافرەتان توانایەکی تایبەتیان هەیە بۆ ئەوەی لە بەرامبەر شتە بچوکەکان لە ژیاندا بە هەمان ئەندازەی شتە گەورەکان سوپاسگوزار بن. ئەوەش بەخششێکە بۆ پیاوان. لەبەر ئەوەی زۆربەی پیاوان لە پێناوی سەرکەوتنێکی گەورەتر و گەورەتر تێدەکۆشن. لەبەر ئەوەی پێیان وایە کە ئەو تێکۆشانە دەبێتە هۆی ئەوەی خۆشەویست بن. ئەوان لە قووڵایی ناخی خۆیاندا تامەزرۆی ئەوەن کەسانی تر پێیان سەرسام بن و خۆشیان بوێن. بەڵام نازانن کە ئەگەر سەرکەوتنی گەورەش بەدەست نێنن دەکرێت شایانی ئەو سەرسامی و خۆشەویستیە بن. زۆربەی پیاوان لە پێناوی سەرکەوتنێکی گەورەتر و گەورەتر تێدەکۆشن، لەبەر ئەوەی پێیان وایە کە ئەو تێکۆشانە دەبێتە هۆی ئەوەی خۆشەویست بن. ئافرەتانیش توانای ئەوەیان هەیە چارەسەری ئەو ئاڵوودەبوونەی پیاوان بە سەرکەوتن بکات، ئەوەش لە ڕێگەی ڕێزگرتن و پێزانینی ئەو کارە بچووکانەی پیاو ئەنجامیان دەدات، بەڵام ئەگەر ئافرەت بایەخی دەربڕینی ئەو پێزانینە بەلای پیاوان هەست پێ نەکات، لەوانەیە دەری نەبڕێت، هەروەها لەوانەیە بێزاربوونی ئافرەتیش لە بەرامبەر ئەو دەربڕینەدا ڕێگر بێت. چارەسەری ئەنفلەوەنزای بێزاربوون. ئافرەتان بە سروشت ڕێز و پێزانینیان بۆ کارە بچووکەکان هەیە، بەڵام هەندێک جار ئافرەت هەست بە پێویستی پیاو ناکات لە بیستنی ئەو پێزانینەی ئافرەت، یان ئافرەتەکە پێی وایە کە دەرەنجامەکە هاوسەنگە. کاتێک ئافرەت هەست دەکا خۆشەویست نییە و فەرامۆش کراوە، بۆی ئەستەمە بە شێوەیەکی ئاسایی پێزانینی بۆ ئەو کارانە هەبێت کە پیاو لە پێناویدا ئەنجامی داون. هەست بە بێزاری دەکات لەبەر ئەوەی هەست دەکات زۆر لەوە زیاتری بەخشیوە کە بەدەستی دەکەوێت. ئەو بێزارییە توانای ئافرەت بۆ پێزانینی کارە بچووکەکان ڕادەگرێت. بێزاری لە هاوشێوەی تووشبوون بە ئەنفلەوەنزا و سەرمابوونە، واتە حاڵەتێکی ناتەندروستە. کاتێک ئافرەت نەخۆشی بێزاربوونی گرتووە، ئەو کارانە ڕەت دەکاتەوە کە پیاو لە پێناویدا ئەنجامی داون. لەبەر ئەوەی بەو شێوازەی کە ئافرەت خاڵەکانی پێ تۆمار دەکا زۆر لەوە زیاتری بەخشیوە کە دەستی کەوتووە. ئینجا کاتێک دەرەنجامەکە بریتی دەبێت لە 40 خاڵ لە بەرامبەر 10 خاڵ لە بەرژەوەندی ئافرەتەکە، لەوانەیە هەست بە بێزارییەکی زۆر بکات. حاڵەتێکی تایبەت بەسەر ئافرەتدا دێ کاتێک هەست دەکات زۆر زیاتری بەخشیوە لەوەی کە دەستی کەوتووە. لەو حاڵەتەدا ئافرەت بێ ئەوەی خۆی ئاگادار بێت لە نەستیدا 10 خاڵەکەی خۆی لە 40 خاڵەکە کەم دەکات و دەگاتە ئەو دەرەنجامەی کە پەیوەندی نێوانیان بریتیە لە 30 خاڵ لە بەرامبەر سفر. ئەو هاوکێشەیە لە لایەنی بیرکاریەوە مانای خۆی هەیە، بەڵام بێسوودە. کاتێک ئافرەتەکە کۆی خاڵەکانی پیاوەکە لە خاڵەکانی خۆی دەردەکات، ئەنجامەکەی بە سفر کۆتایی دێت، بەڵام سفر نییە، لەبەر ئەوەی پیاوەکە سفری نەبەخشیوە، بەڵکو دە خاڵی بەخشیوە. ئینجا کاتێک پیاوەکە دەگەڕێتەوە ماڵەوە، ئافرەتەکە سارد و سڕی یەک لە چاوەکانی و لە دەنگیدا هەیە دەڵێت، سفرە! واتە ئافرەتەکە هەموو ئەو کارانەی پیاوەکە ئەنجامی داون ڕەتیان دەکاتەوە. کاردانەوەی ئافرەتەکە لە بەرامبەر پیاوەکەدا وەک ئەوەیە کە پیاوەکە هیچی نەبەخشیبێت، کەچی پیاوەکە دە خاڵی بەخشیوە. هۆکاری ئەو کەمکردنەوەی خاڵەکانی پیاو لەلایەن ئافرەتەکەوە ئەوەیە کە ئافرەتەکە هەست دەکات خۆشەویست نییە، دەرەنجامە لاسەنگەکە هەستی کەم بایەخی پێ دەبەخشێ. ئینجا کاتێک هەست دەکا خۆشەویست نییە، بەلایەوە ئەستەمە ئەو دە خاڵەی لەبەر چاو بێت کە پیاوەکە تۆماری کردوون. بێ گومان ئەو دادپەروەریی نییە، بەڵام ئەوەیە کە ڕوو دەدات. ئەوەی لەو حاڵەتەدا سەبارەت بە پەیوەندی نێوان پیاو و ئافرەت ڕوو دەدات ئەوەیە کە پیاوەکە هەست دەکات هیچ پێزانینێک بۆ کارەکانی نییە. بۆیە هاندەری نامێنێت بۆ ئەوەی زیاتر ببەخشێت و بەرەو پێشەوە بچێت. پیاوەکە تووشی ئەنفلەوەنزای بێزاربوون دەبێت، ئینجا ئافرەتەکەش زیاتر بێزار دەبێت و حاڵەتەکە بەرەو خراپتر و خراپتر دەڕوات و نەخۆشی بێزاربوون لە نێوانیاندا تەشەنە دەکات. ئافرەتەکە لە توانایدا هەیە چی بکات؟ ڕێگەچارەی چارەسەری ئەو کێشەیە ئەوەیە کە هەردووکیان بە هێمنی لە گرفتەکە تێبگەن. پیاوەکە پێویستی بەوە هەیە ڕێز لە کارەکانی بگیرێت، کەچی ئافرەتەکە پێویستی بەوە هەیە هەست بکا پشتیوانی دەکرێت. ئەگەر وا نەبێت دۆخی پەیوەندی نێوانیان ناهەموارتر دەبێت. چارەسەری ئەو بێزارییە ئەوەیە کە ئافرەتەکە بەرپرسێتی هەڵبگرێت. پێویستە خۆی قبوڵی بەرپرسیارێتی بکات. لەبەر ئەوەی بە زێدە بەخشینەوە خۆی ڕێگەی داوە دەرەنجامەکە هاوسەنگ نەبێت و بەشداری لە دروستبوونی کێشەکەدا کردووە. ئافرەتەکە وەک ئەوەی تووشی ئەنفلەوەنزا بووبێت، پێویستی بەوە هەیە چارەسەری خۆی بکات و حەسانەوەیەک وەربگرێت و ئەو بڕە زۆرە نەبەخشێت، پێویستی بەوە هەیە ناز بە خۆی بدات و ڕێگە بە هاوبەشەکەی بدات زیاتر بایەخی پێبدا. کاتێک ئافرەت هەست بە بێزاربوون دەکات، بە زۆری دەرفەت بە پیاوەکەی نادات پشتیوانی لێ بکات، یان ئەگەر پیاوەکە هەوڵی پشتیوانیکردنی بدات، بەهای هەوڵەکەی ڕەت دەکاتەوە و سفرێکی تری بۆ تۆمار دەکات. ئافرەتەکە دەرگا لە بەردەم پشتیوانی پیاوەکە دادەخات. ئەگەر ئافرەتەکە بەرپرسێتی بەخشینی زۆری لە ئەستۆ گرت، دەتوانێ لە لۆمەکردنی پیاوەکە بوەستێت و لیستێکی تۆمارکردنی نوێ بەکاربێنێت. ئافرەتەکە دەتوانێ دەرفەتێکی تر بە پیاوەکە بدات و بە تێگەشتنە تازەکەی دۆخەکە باشتر بکات. پیاوەکە دەتوانێت چی بکات؟ کاتێک پیاو هەست دەکات ڕێزی نەگیراوە، لە پشتیوانیکردن دەوەستێت. ئەو شێوازەی دەتوانێت بەهۆیەوە بەرپرسیارێتییەوە مامەڵە لەگەڵ دۆخەکەدا بکات، ئەوەیە کە هەست بکات کاتێک ئافرەتەکە تووشی نەخۆشی بێزاربوون بووبێت، ئەستەمە بتوانێت لە بەرامبەر پشتیوانیکردنیدا هیچ خاڵێکی پێ ببەخشێت. پیاوەکەش دەتوانێت خۆی لەو بێزارییە ئازاد بکات، ئەگەر هەست بکات کە ئافرەتەکە بەر لەوەی بتوانێت ببەخشێت، بۆ ماوەیەک پێویستی بەوە هەیە پێی ببەخشرێت و وەربگرێت. دەتوانێت ئەوەی بێتەوە یاد کاتێک بە ئەنجامدانی چەند کارێکی بچووک سۆز و خۆشەویستی خۆی بە ئافرەتەکە ببەخشێت. هەروەک پێویستە لەسەری تا ماوەیەک چاوەڕوانی لە ئافرەتەکە نەکات لە بەرامبەر کارەکانیدا ئەو سوپاس و پێزانینەی پێبگات کە پێویستیەتی و شایانیەتی. پیاوەکە پێویستە بەرپرسێتی تووشبوونی ئافرەتەکە بەو نەخۆشیە لە ئەستۆ بگرێ. لەبەر ئەوەی بەخشینی ئەو شتە بچوکانەی فەرامۆش کردووە کە ئافرەتەکە پێویستی پێی هەیە. بەو دیدە تازەیە پیاوەکە دەتوانێ بە ئافرەتەکە ببەخشێت بێ ئەوەی لە بەرامبەردا چاوەڕوانی زۆر بکات تاوەکو ئافرەتەکە لە نەخۆشی بێزاربوون چاک دەبێتەوە. هەروەها تێگەیشتنی پیاوەکە لەوەی کە لە توانایدا هەیە ئەو کێشەیە چارەسەر بکات یارمەتی دەدات لە ئازادبوونی لەو بێزارییەی کە خۆی تێیکەوتووە. جا ئەگەر پیاوەکە لە بەخشین بەردەوام بوو، ئافرەتەکەش زیاتر حەسانەوەی خۆی لە بەخشین هەڵبژارد و هەوڵیدا پاڵپشتی پیاوەکە بە خۆشەویستیەوە قبوڵ بکات، لەوانەیە لە ماوەیەکی کەمدا هاوسەنگیەکە بگەڕێتەوە. لەبەرچی پیاوان کەم دەبەخشن؟ زۆر دەگمەنە پیاوان مەبەستیان بێت زۆر وەربگرن و کەمتر ببەخشن، بەڵام لەگەڵ ئەوەشدا پیاوان بەوە بەناوبانگن کە لە پەیوەندییەکاندا کەمبەخشن. لەوانەیە تۆ ئەو حاڵەتەت لە پەیوەندییەکانی خۆتدا تاقی کردبێتەوە. ئافرەتانیش بە زۆری گازاندەی ئەوە دەکەن کە پیاوان لە سەرەتای پەیوەندییەکەیاندا بەسۆزترن و لە پاشاندا بەرە بەرە نەرێنی دەبن. پیاوانیش بە هەمان شێوە هەست دەکەن دادپەروەرانە مامەڵەیان لەگەڵدا ناکرێت، لەبەر ئەوەی ئافرەتان لە سەرەتادا پێزانینیان زۆرە و زۆر نەرم و نیان و خۆشەویستن، ئینجا دواتر بێزار دەبن و داواکارییان زۆر دەبێت. ئەگەر هەستمان بەوە کرد کە پیاوان و ئافرەتان بە ڕێگەی جیاواز خاڵەکان تۆمار دەکەن، ئەو کاتە نهێنی ئەو بابەتە ئاڵۆزەمان بۆ ڕوون دەبێتەوە. پێنج هۆکاری سەرەکی هەن پیاوان لە بەخشین دەوەستێنن کە ئەمانەن. یەکەم، دانیشتوانی مەریخ بەهایەکی نموونەیی بە دادپەروەری دەدەن. پیاو هەموو توانای خۆی لەسەر پڕۆژەیەکی کار دادەنێت و پێی وایە کە 50 خاڵی تۆمار کردووە. ئینجا دەگەڕێتەوە ماڵەوە بۆ ئەوەی بحەسێتەوە و چاوەڕێ دەکات ئافرەتەکەی 50 خاڵەکەی تۆمار بکا. پیاوەکە نازانێت کە بە پێی ئەزموونی ئافرەتەکە تەنیا یەک خاڵی تۆمار کردووە. پیاوەکە لە بەخشین دەوەستێت لەبەر ئەوەی لەو بڕوایەدایە کە زۆری بەخشیوە. بە بۆچوونی پیاوەکە ئەوە ئەو دادپەروەریەیە کە پێویستە ئەنجامی بدا. ئینجا دەرفەت بە ئافرەتەکەی دەدات بۆ ئەوەی بەهای 50 خاڵ لە پاڵپشتی ببەخشێت بۆ ئەوەی دەرەنجامەکە هاوسەنگ بێ. پیاوەکە هەست بەوە ناکا کە ئەو هەموو کارەی لە نووسینگەکەی ئەنجامی داوە تەنیا یەک خاڵی تۆمار کردووە و نموونەی تایبەت بە خۆی لە دادپەروەریدا تەنیا ئەو کاتە سەرکەوتوو دەبێت کە لەوە تێبگەین چۆن ئافرەت یەک خاڵ بۆ هەر دیارییەکی خۆشەویستی تۆمار دەکات. دەرکەوتەی یەکەم جێبەجێکردنی کردەیی بۆ پیاوان و ئافرەتان هەیە. سەبارەت بە پیاوان، لە یادتان بێت کە سەبارەت بە ئافرەتان هەریەک لە شتە بچووکەکان و گەورەکان یەک خاڵ تۆمار دەکەن. هەموو دیارییەکانی خۆشەویستی بەهاکەیان یەکسانە و بە هەمان ئەندازە گەورە بن یان بچووک بۆ دوورکەوتنەوە لە بێزاری داواکراو و پێویستن. مەشق و ڕاهێنان لەسەر ئەنجامدانی ئەو کارە بچووکانە بکە کە کاریگەری مەزنیان دەبێ. پێشبینی مەکە ئافرەت ڕازی بێت بێ ئەوەی ژمارەیەکی زۆری لە ئاماژەکانی خۆشەویستی بچووک و گەورە بەدەست بێنیت. سەبارەت بە ئافرەتان، لە یادت بێ کە پیاوان لە مەریخەوە هاتوون، ئەوان بە سروشت ئامادە نەکراون بۆ ئەوەی کارە بچووکەکان ئەنجام بدەن. کاتێک ئەوان کەم دەبەخشن، لەبەر ئەوە نییە کە تۆیان خۆش ناوێ، بەڵکو لەبەر ئەوەیە کە لەو باوەڕدان بەشی خۆیان بەخشیوە. هەوڵ بدە ئەو بابەتە بە شێوەیەکی کەسی وەرنەگریت. لە جیاتی ئەوە، بەردەوام بە داواکردنی زیاتر هانیان بدە بۆ ئەوەی لە پشتیوانیکردندا بەردەوام بن. چاوەڕوان مەبە تا ئەو کاتەی پێویستییەکی زۆرت بە پاڵپشتی ئەو دەبێت، یان تا ئەو کاتەی بە ڕادەیەکی زۆر دەرەنجامەکە لاسەنگ دەبێت ئینجا داواکانت بخەیتە ڕوو. داوای پشتیوانی لێ مەکە. متمانەت هەبێت کە ئەو دەیەوێت پشتیوانی لە تۆ بکات، تەنانەت ئەگەر پێویستیشی بە بڕێکی کەم لە هاندان بێت. دووهەم، دانیشتوانی ڤینۆس بەهایەکی نموونەیی بە خۆشەویستی بێ مەرج دەدەن. ئافرەت بەو ئەندازەیەی کە لە توانایدایە دەبەخشێ. تەنیا کاتێک هیلاک و ماندوو دەبێت لەوە ئاگادار دەبێتەوە کە ئەوەی بەخشیویەتی زیاترە لەوەی بەدەستی هێناوە. ئافرەتان وەک پیاوان دەست بە تۆمارکردنی خاڵەکان ناکەن. بەڵکو بە دەستکراوەیی دەبەخشن و لەو باوەڕدان کە پیاوانیش هاوشێوەی ئەوان ڕەفتار دەکەن. بەڵام هەر وەک بینیمان پیاوان بەو شێوەیە نین، پیاو بە دەستکراوەیی دەبەخشێت تا ئەو کاتەی بە بۆچوونی خۆی دەرەنجامەکە لاسەنگ دەبێ ئینجا لە بەخشین دەوەستێت. پیاو زۆر دەبەخشێت ئینجا پشوو دەدات بۆ ئەوەی لە بەرامبەر بەخشینەکەیدا وەربگرێت. کاتێک ئافرەت بەو بەخشینانەی بە پیاوی دەبەخشێت دڵخۆش دەبێت، پیاو گریمانەی ئەوە دەکات کە ئافرەتەکە خاڵەکانی تۆمار کردووە و گومانی نییە کە خاڵەکانی لە خاڵەکانی ئافرەتەکە زیاترن. دوایین شت کە پیاو بیری لێ بکاتەوە ئەوەیە کە کەمتری بەخشیبێت. ئینجا کاتێک وا بیر بکاتەوە کە دەرەنجامەکە لە بەرژەوەندی خۆی لاسەنگ بووە، هەرگیز لە بەخشین بەردەوام نابێ. پیاو لە کاتێکدا هەست بکا بڕێکی زۆرتری بەخشیبێت و داوای لێ بکرێت لەوەش زیاتر ببەخشێت، بێگومان لە کاتی بەخشیندا زەردەخەنە ناکا. پێویستە ئافرەت ئەوە لە هزری خۆیدا بچەسپێنێت. کاتێک ئافرەت بە دەستکراوەیی لە بەخشین بەردەوام دەبێت و زەردەخەنە لەسەر ڕوخساریەتی، پیاو پێی وایە کە بێگومان دەرەنجامی بەخشینەکە هاوسەنگە. لەبەر ئەوەی پیاو هەست بەوە ناکات کە ڤینۆسیەکان توانایەکی لە ڕادەبەدەریان هەیە بۆ ئەوەی بە دڵخۆشیەوە ببەخشن تا ئەو ئاستەی کە دەرەنجامەکە دەگاتە 30%. ئەم دەرکەوتەیەش بە هەمان شێوە جێبەجێکردنی کردەیی بۆ پیاوان و ئافرەتان هەیە. سەبارەت بە پیاوان، لە یادت بێت کاتێک ئافرەت بەدەم خەندەوە دەبەخشێت، مانای ئەوە نییە دەرەنجامەکە هاوسەنگە. سەبارەت بە ئافرەتان، لە یادت بێت کاتێک بە دەستێکی کراوە بە پیاو دەبەخشیت، پیاو وا دەزانێت دەرەنجامەکە هاوسەنگە. گەر دەتەوێت هانی بدەیت بۆ ئەوەی زیاتر ببەخشێت، بە ژیری و نەرمونیانیەوە لە بەخشین بوەستە. دەرفەتی پێبدە بۆ ئەوەی هەندێک لە شتە بچوکەکان لە پێناوی تۆدا ئەنجام بدات. داوای لێبکە لە کارە بچوکەکان یارمەتیت بدات ئینجا پێزانینی خۆتی بۆ دەربڕە. سێهەم، دانیشتوانی مەریخ کاتێک دەبەخشن کە داوایان لێ بکرێت. خەڵکی مەریخ شانازی بەوە دەکەن کە خۆیان کارەکانیان بەڕێ دەکەن. ئەوان داوای یارمەتی ناکەن، تەنیا ئەگەر بەڕاستی پێویستیان پێی هەبێ. لەسەر ڕووی مەریخ خستنەڕووی یارمەتیدان قبوڵکراو نییە، تەنیا ئەگەر لە پێشتردا داوا کرابێت. بە پێچەوانەی ئەوە، ڤینۆسیەکان چاوەڕێ ناکەن تاوەکو داوای یارمەتیان لێ دەکرێت. کاتێک یەکێکیان خۆش بوێت بە هەر شێوازێک بتوانن یارمەتی دەدەن. چاوەڕێ ناکەن داوایان لێ بکرێت. ئینجا هەرچەند زیاتر یەکێکیان خۆش بوێت زیاتری پێ دەبەخشن. کاتێک پیاو یارمەتی خۆی ناخاتە ڕوو، ئافرەتەکە بە هەڵە پێی وایە کە خۆشی ناوێت. لەوانەیە پیاوەکە تاقی بکاتەوە بەوەی کە داوای یارمەتی لێ نەکات و چاوەڕێ بکات ئاخۆ پیاوەکە خۆی یارمەتی خۆی بۆ دەخاتە ڕوو، ئینجا کاتێک دەبینێت پیاوەکە یارمەتی خۆی ناخاتە ڕوو لێی بێزار دەبێت، لەوە تێناگات کە پیاوەکە چاوەڕێیە داوای لێ بکرێت ئینجا یارمەتی بدات. هەروەک بینیمان سەبارەت بە پیاو پارێزگاریکردن لە هاوسەنگی دەرەنجامەکە گرینگە. کاتێک پیاو هەست دەکات لە پەیوەندیەکەیدا زیاتری بەخشیوە، داوای یارمەتیەکی گەورەتر دەکات. بە سروشتی خۆی هەست بەوە دەکات کە مافی هەیە زیاتر وەربگرێت، بۆیە زیاتر داوا دەکات. لە لایەکی ترەوە کاتێک لە پەیوەندیەکەیدا کەمتر دەبەخشێت، دوایین شت کە بیکات ئەوەیە کە زیاتر داوا بکا. ئەو کاتە بە سروشتی خۆی داوای یارمەتی ناکات. بەڵام بەدوای ڕێگایەکدا دەگەڕێ بۆ ئەوەی بتوانێ زیاتر ببەخشێت. ئینجا کاتێک ئافرەت داوای یارمەتی ناکات، پیاو بە هەڵە وا دەزانێ کە دەرەنجامەکە هاوسەنگە یان پێویستە ئافرەتەکە زیاتر ببەخشێت. لەوە تێناگات کە ئافرەتەکە چاوەڕێیە پیاوەکە خۆی یارمەتیەکەی بۆ بخاتە ڕوو. ئەو دەرکەوتەیەش جێبەجێکردنی کردەیی بۆ پیاوان و ئافرەتان هەیە. سەبارەت بە ئافرەتان، لە یادت بێ کە پیاو بە دوای ئەو نیشانانەدا دەگەڕێت کە پێی ڕادەگەیەنن کەی و چۆن زیاتر ببەخشێت. ئەو چاوەڕێ دەکات داوای لێ بکرێت، وا دیارە پیاو تەنیا ئەو کاتەی ئافرەت داوای زیاتری لێ دەکات دەستکەوتی پێویستی خۆی بەدی دێنێت. سەرەڕای ئەوە کاتێک ئافرەت داوا دەکا پیاوەکە دەزانێ چی دەبەخشێ. زۆربەی پیاوان لەو کاتەی کە هەست دەکەن کەمیان بەخشیوە نازانن چی بکەن. ئەگەر ئافرەت بە دیاریکراوی لە شتە بچوکەکاندا داوای یارمەتی نەکات، لەوانەیە پیاوەکە توانایەکی زۆری خۆی لە شتە گەورەکانی وەک کارکردن بەکار ببا. لەبەر ئەوەی لەو باوەڕەدایە کە سەرکەوتنی زیاتر و سامانی زیاتر سوودی دەبێ. سەبارەت بە پیاوان، لە یادت بێ کە ئافرەت لەو کاتەی کە پێویستیەتی داوای یارمەتی ناکات، لە جیاتی ئەوە چاوەڕوان دەکات ئەگەر خۆشت بوێت تۆ خۆت یارمەتی خۆتی بۆ بخەیتە ڕوو. خۆت ڕابهێنە لەسەر ئەوەی کە لە شتە بچوکەکاندا یارمەتی خۆتی بۆ بخەیتە ڕوو. چوارەم، ڤینۆسیەکان تەنانەت ئەگەر دەرەنجامەکەش هاوسەنگ نەبێن دەڵێن بەڵێ. پیاوان هەست بەوە ناکەن کە کاتێک داوای یارمەتی دەکەن ئافرەت دەڵێت بەڵێ تەنانەت ئەگەر دەرەنجامەکەش هاوسەنگ نەبێ. ئەگەر توانای یارمەتی هاوسەرەکانیان هەبێت یارمەتیان دەدەن. بیرۆکەی تۆمارکردنی خاڵەکان لە هزریاندا نییە. پێویستە پیاوان ئاگادار بن داواکاری زۆریان نەبێ. ئەگەر ئافرەت هەستی کرد زیاتر دەبەخشێت لەوەی کە بەدەستی دێنێ، دوای ماوەیەک لەبەر ئەوەی یارمەتی خۆتی بۆ ناخەیتە ڕوو بێزار دەبێ. پیاو بە هەڵە پێی وایە کاتێک ئافرەت لە وەڵامی داواکارییەکانیدا دەڵێت بەڵێ، واتە بە هەمان ئەندازەی ئەوەی کە دەبەخشێت وەری گرتووە. بە هەڵە وا دەزانێت کە دەرەنجامەکە هاوسەنگە، لە کاتێکدا بەو شێوەیە نییە. لە دوو ساڵی سەرەتای هاوسەرگیریماندا هەفتانە لەگەڵ هاوسەرەکەمدا دەچووین بۆ سینەما. ڕۆژێکیان زۆر تووڕە بوو، وتی، ئێمە هەمیشە ئەو کارە دەکەین کە تۆ پێت خۆشە. تۆ ئەو شتە ناکەیت کە من حەزی لێ دەکەم. بەڕاستی من تاسام. من پێم وابوو کاتێک وتی بەڵێ و بەردەوام دەیوت بەڵێ واتە بەو کارە دڵخۆشە. من پێم وابوو بە هەمان ئەندازەی من حەز بە سەیرکردنی فیلم دەکات. هەندێک جار پێشنیاری دەکرد کە ئۆپرا نمایشی تایبەتی هەیە. یان ئارەزووی ئەوە دەکات بچین گوێ لە مۆسیقا بگرین. یان کاتێک بە بەردەم شانۆدا تێدەپەڕین دەیوت لەوە دەچێت ئەو نمایشە خۆش بێت، با بچین سەیری بکەین. بەڵام لە ڕۆژی پشوودا من دەموت با بەیەکەوە بچین بۆ سینەما، فیلمێکی خۆش نمایش دەکرێت. ئەویش بە دڵخۆشیەوە دەیوت زۆر باشە. من بە شێوازێکی هەڵە لێکدانەوەم بۆ ئاماژەکانی ئەو کردبوو. پێم وابوو وەک من حەز دەکا بچێ بۆ سینەما، بەڵام لە ڕاستیدا بەوە دڵخۆش بوو کە لەگەڵ مندایە. فیلمەکەش زۆر خۆش بوو، بەڵام ئەو دەیویست بچین نمایشە ڕۆشنبیریە ناوخۆییەکان ببینین، هەر لەبەر ئەوەش ناوە ناوە بۆ منی باس دەکرد. بەڵام لەبەر ئەوەی هەمیشە بۆ سەیرکردنی فیلم دەیوت بەڵێ، من لەوە تێنەگەیشتبووم کە ئەو لە پێناوی دڵخۆشی مندا قوربانی بە ئارەزووەکانی خۆی دەدا. ئەم دەرکەوتەیەش بۆ پیاوان و ئافرەتان جێبەجێکردنی کردەیی هەیە. سەبارەت بە پیاوان لەبیرت بێ ئەگەر ئافرەت بۆ داواکارییەکانی تۆ وتی بەڵێ، مانای ئەوە نییە دەرەنجامەکە هاوسەنگە. لەوانەیە لە عەقڵی ئەودا دەرەنجامەکە 20 بەرامبەر بە سفر بێت، کەچی بە دڵخۆشیەوە بەردەوام دەبێت و دەڵێت بێگومان جلەکانت بۆ ئامادە دەکەم. یان زۆر باشە، لە جیاتی تۆ ئەو پەیوەندیە وەڵام دەدەمەوە. ڕەزامەندی ئەو لەسەر جێبەگەیاندنی ویستی تۆ مانای ئەوە نییە کە هەندێ شتی دەوێ. لێی بپرسە خۆی حەز بە چی دەکات. زانیاری لەبارەی حەزەکانی ئەو کۆبکەرەوە. ئینجا پێشنیاری بۆ بکە بۆ ئەو شوێنانە بچن کە خۆی حەزی لێ دەکات. سەبارەت بە ئافرەتان لە یادت بێت ئەگەر ڕاستەوخۆ بۆ داواکارییەکانی هاوسەرەکەت بڵێی بەڵێ، وا بیردەکاتەوە کە زیاتری بەخشیوە. یان بەلایەنی کەم دەرەنجامەکە هاوسەنگە. جا ئەگەر زیاترت بەخشیبوو دەستکەوتت کەمتر بوو، لە وتنی بەڵێ بۆ داواکارییەکانی ئەو بوەستە. لە جیاتی ئەوە بە شێوازێکی و نەرم و نیان داوای لێ بکە زیاترت پێ ببەخشێ. پێنجەم، دانیشتوانی مەریخ خاڵی سزایی دەبەخشن. ئافرەتان هەست بەوە ناکەن کە ئەگەر پیاوان هەست بکەن خۆشەویست نین و یارمەتی نادرێن خاڵی سزایی دەبەخشن. واتە ئەگەر کاردانەوەی ئافرەت لە بەرامبەر پیاودا گومانباری و ڕەتکردنەوە و پێنەزانین و بە باش نەزانین بوو بە نەرێنی خاڵ دەبەخشێت یان خاڵی سزایی تۆمار دەکا. بۆ نموونە ئەگەر پیاو بەهۆی ئەوەی ئافرەتەکە پێزانینی بۆ یەکێک لە کارەکانی نەبوو هەستی کرد خۆشەویست نییە یان هەستی بریندار بوو هەست دەکات مافی ئەوەی هەیە هەندێک لەو خاڵانەی بۆ ئافرەتەکەی تۆماری کردوون لایان بدات و بیانسڕێتەوە. واتە لەوانەیە ئەگەر دە خاڵی بۆ ئافرەتەکە تۆمار کردبێت کاتێک هەستی بریندار دەبێ لەوانەیە کاردانەوەی لە بەرامبەر ئافرەتەکەدا سڕینەوەی دە خاڵەکە بێت. وە ئەگەر برینەکە قووڵ بێت لەوانەیە دە خاڵی نەرێنی پێ بدا. لە ئەنجامی ئەوەدا ئافرەتەکە دە خاڵی پیاوەکە قەرزار دەبێ. لە کاتێکدا پێشتر دە خاڵی لەلایەن پیاوەکە بۆ تۆمار کرابوو. ئەوە بۆ ئافرەت زۆر مایەی نیگەرانییە. لەوانەیە نزیکەی 20 خاڵی وەرگرتبێت، بەڵام لەناکاو لە کاتی توڕەبوونێکدا ئەو خاڵانەی لێ وەربگرێتەوە. پیاوەکەش لە هزری خۆیدا هەست دەکا ئاساییە هیچ بە هاوسەرەکەی نەبەخشێت، لەبەر ئەوەی قەرزاریەتی. ئەو پێی وایە ئەوە دادپەروەرییە. لەوانەیە ئەوە دادپەروەرییەکی بیرکاریانە بێ، بەڵام لە ڕاستیدا ئەوە دادی ڕاستەقینە نییە. خاڵە سزاییەکان پەیوەندییەکان وێران دەکەن. ئافرەتەکە هەست دەکا وەک پێویست ڕێز لە کارەکانی نەگیراوە و پیاوەکە بەخشینی کەمە. ئەگەر هەر کاتێک ئافرەتەکە هەندێک هەستی نەرێنی خۆی دەربڕی، پیاوەکە هەموو پشتیوانییە سۆزدارییەکانی ئافرەتەکە ڕەت دەکاتەوە. پیاوەکە پاڵنەری بەخشین لەدەست دەدات و هەڵوێستی نەرێنی دەگرێتەبەر. ئەو دەرکەوتەیەش بە هەمان شێوە جێبەجێکردنی کرداری بۆ پیاوان و ئافرەتان هەیە. سەبارەت بە پیاوان لەیادت بێت کە پێدانی خاڵە سزاییەکان دادوەرانە نین و بێ سوودن. لەو ساتانەی هەست بە خۆشەویستی ناکەیت یان هەستت بریندارە یان ئازارت هەیە، لێی خۆشبە و لە جیاتی ئەوەی بە ڕەتکردنەوەی هەموو کارەکانی ئافرەتەکەت سزا بدەی، ئەو کارە باشانە بێنەوە بەر چاوی خۆت کە بۆ تۆ ئەنجامی داون. لە جیاتی ئەوەی سزای بدەیت، داوای ئەو پشتیوانیەی لێ بکە کە دەتەوێت، ئەویش پێت دەدا. بە شێوازێکی جوان تێی بگەینە کە چۆن هەستی تۆی بریندار کردووە، ئینجا دەرفەتی پێ بدە بۆ ئەوەی داوای لێبوردنت لێ بکات. لە یادت بێ کە سزادان بێ سوودە. هەست بەوە بکە کە ئەگەر دەرفەتی بەخشینی پێ بدەیت بۆ تۆ باشترە. بیرت بێت کە هەموو ئەو شتەی ئافرەتەکەت پێویستی پێی هەیە تۆیت. لە یاد مەکە ئەو لە ڤینۆسەوە هاتووە، بۆیە نازانێت تۆ پێویستت بە چی هەیە یان چۆن هەستی تۆی بریندار کردووە. سەبارەت بە ئافرەتان لە یادت بێت کە پیاو ئارەزووی ئەوەی هەیە خاڵی سزایی تۆمار بکات. دوو ڕێگە هەیە بۆ ئەوەی خۆت لەو ئازارە بپارێزیت. ڕێگەی یەکەم ئەوەیە کە تۆ بزانیت پیاوەکە لە سڕینەوەی خاڵەکانی تۆدا هەڵەیە. بە شێوازێکی جوان تێی بگەیەنە هەستی تۆ چۆنە. لە بەشی داهاتووی ئەم کتێبەدا چەند شێوازێک بۆ چوونیەتی دەربڕینی هەستە نەرێنی و زەحمەتەکان فێر دەبیت. ڕێگەی دووهەم ئەوەیە کە تۆ بزانیت پیاوەکە لەو کاتانەدا خاڵەکانی تۆ دەسڕێتەوە کە هەست بکات خۆشەویست نییە. یان هەستی بریندار بووە. هەر کاتێک هەستی کرد خۆشەویستە و تۆ پشتیوانی لێ دەکەیت، خاڵەکانت بۆ دەگەڕێنێتەوە. ئینجا هەرچەند هەستی کرد کە بەهۆی ئەنجامدانی کارە بچووکەکان زیاتر و زیاتر خۆشەویست دەبێت، بەرە بەرە خاڵی سزایی کەمتر لەسەر تۆ تۆمار دەکا. هەوڵ بدە لەو شێوازە جیاوازانە تێبگەیت کە بەهۆیانەوە پێویستی بە خۆشەویستی دەبێ. بۆ ئەوەی زۆر ئازار نەکێشیت. کاتێک لە تواناتدا هەبوو لە چۆنیەتی برینداربوونی هەستی ئەو تێبگەیت، ڕێگەی پێبدە بزانێت کە تۆ داوای لێبوردنی لێدەکەی. ئەوەی زۆر گرنگە لە دوای ئەوەدا ئەو خۆشەویستیەی پێبدە کە دەستی نەکەوتووە. ئەگەر هەست بکات پێزانین بۆ کارەکانی نییە، ئەو پێزانینەی پێ ببەخشە کە پێویستی پێی هەیە. ئەگەر هەستی بە ڕەتکردنەوە و یاریپێکردن کردبوو، ئەو قبوڵکردن و پەسەندکردنەی پێبدە کە پێویستی پێ هەیە. ئەگەر هەستی کرد متمانەی پێ ناکەیت، ئەو متمانەیەی پێبدە کە پێویستی پێی هەیە. ئەگەر پیاو هەستی کرد خۆشەویستە، لە تۆمارکردنی خاڵە سزاییەکان دەوەستێت. بەشی هەرە زەحمەتی ئەو کردارە زانینی هۆکاری برینداربوونی هەستی پیاوەکەیە. کاتێک پیاو بەرەو ئەشکەوتەکەی پاشەکشە دەکات، بە زۆری هۆکاری برینداری خۆی نازانێت. دوای ئەوە کاتێک دەگەڕێتەوە باس لەو بابەتە ناکات، کەواتە ئافرەت چۆن هۆکاری هەست برینداربوونی پیاوەکە بزانێت؟ خوێندنەوەی ئەم کتێبە و تێگەیشتن لەوەی کە پیاوان بە شێوازێکی جیاواز پێویستیان بە خۆشەویستی هەیە، دەستپێکێکی باشە کە ئەو تایبەتمەندییەت پێ دەبەخشێت کە پێشتر بۆ ئافرەتان بەردەست نەبووە. شێوازی تر بۆ ئەوەی ئافرەت بتوانێت بزانێت کە چی ڕوویداوە لە ڕێگەی گفتوگۆ دەبێت. هەروەک پێشتر باسم کرد، هەرچەند ئافرەت زیاتر بتوانێت بە کراوەیی و بە شێوازێکی جوان هەستەکانی خۆی دەرببڕێت، پیاو باشتر فێر دەبێت کراوە بێت و باس لە زام و ئازارەکانی بکات. پیاوان چۆن خاڵ تۆمار دەکەن؟ پیاوان بە شێوازێکی جیاواز لە ئافرەتان خاڵ تۆمار دەکەن. هەر جارێک ئافرەت پێزانینی خۆی بۆ کارێک دەرببڕێت کە پیاوەکە لە پێناویدا ئەنجامی داوە، پیاوەکە هەست بە خۆشەویستی دەکات و خاڵێکی بۆ تۆمار دەکات. بۆ پارێزگاریکردن لە هاوسەنگی دەرەنجامی خاڵەکان لە پەیوەندیدا، پیاو جگە لە خۆشەویستی داوای هیچی تر ناکات. ئافرەتان هەست بە هێزی خۆشەویستی خۆیان ناکەن و زۆر جار بێ ئەوەی پێویست بێت هەوڵ دەدەن خۆشەویستی پیاو بەدەست بێنن لە ڕێگەی پێشکەشکردنی شتی زیاتر لەوەی کە خۆیان دەیانەوێت ئەنجامی بدەن. ئینجا کاتێک ئافرەت پێزانینی خۆی بۆ کارەکانی پیاو دەردەبڕێت، پیاوەکە بڕێکی زۆری لەو خۆشەویستیە دەست دەکەوێت کە پێویستی پێی هەیە. لە یادت بێت، پیاو بە شێوەیەکی سەرەکی پێویستی بە پێزانینە. گومانیشی تێدا نیە کە پیاویش بە هەمان شێوە داوای یەکسانی دەکات لە بەشداریکردنی ئافرەت لە ئەرکەکانی ناو ماڵ و لە ژیانی ڕۆژانەدا. بەڵام ئەگەر وەک پێویست پێزانینی بۆ کارەکانی دەست نەکەوێت، ئەو کاتە بەشداری ئافرەت بەلایەوە بایەخی نابێت و مانایەکی نامێنێت. گومانیشی تێدا نییە کە پیاویش بە هەمان شێوە داوای یەکسانی دەکات لە بەشداری کردنی ئافرەت لە ئەرکەکانی ناو ماڵ و لە ژیانی ڕۆژانەدا. بەڵام ئەگەر وەک پێویست پێزانینی بۆ کارەکانی دەست نەکەوێت، ئەو کاتە بەشداری ئافرەت بەلایەوە بایەخی نابێت و مانایەکی نامێنێت. بە ڕێگەیەکی هاوشێوە، ئەگەر پیاوەکە ژمارەیەکی زۆر لە کارە بچووکەکان ئەنجام نەدات، ئافرەت ناتوانێت پێزانینی بۆ ئەو کارە گەورانە هەبێت کە پیاو لە پێناویدا ئەنجامیان دەدات. ئەنجامدانی کارە بچووکەکان پێویستیە بەراییەکانی ئافرەت تێر دەکات تاوەکو هەست دەکات کە پشتیوانی لێدەکرێت و ڕێزی دەگیرێت و لێی تێدەگەن. ئەو کاردانەوە سۆزداریەی ئافرەت لە بەرامبەر هەڵسوکەوتی پیاوەکەدا هەیەتی، سەبارەت بە پیاوەکە سەرچاوەیەکی سەرەکی خۆشەویستی دادەنرێت. لەبەر ئەوەی پیاویش سندوقی خۆشەویستی هەیە، بەڵام مەرج نییە بەو کارانە پڕ بکرێت کە ئافرەتەکە لە پێناویدا ئەنجامیان دەدا. بەڵکو لە جیاتی ئەوە بە چۆنیەتی کاردانەوەی ئافرەتەکە یان چۆنیەتی هەستکردنی ئافرەتەکە بەرامبەر بە پیاوەکە پڕ دەبێت. کاتێک ئافرەت ژەمێک بۆ پیاوەکە ئامادە دەکات، پیاوەکە بە پشتبەستن بە چۆنیەتی هەستی ئافرەتەکە بەرامبەر پیاوەکە یەک خاڵ یان 10 خاڵی بۆ تۆمار دەکات. جا ئەگەر ئافرەتەکە بەنهێنی لە پیاوەکە بێزار بێت، ئەو ژەمەی بۆی ئامادە دەکات بایەخێکی کەمی لای پیاوەکە دەبێت. لەوانەیە پیاوەکە بەهۆی بێزاری ئافرەتەکە خاڵی سزایی بۆ تۆمار بکات. مەرج نییە نهێنی تێرکردنی پیاو لە ئەنجامدانی کارەکانتدا بێ، بەڵکو لە فێربوونی دەربڕینی خۆشەویستی لە میانەی هەستەکانتەوە خۆی حەشار داوە. بە زمانێکی فەلسەفیانە، کاتێک ئافرەت هەست بە خۆشەویستی دەکات، کارەکانی گوزارش لەو خۆشەویستیە دەکەن و کاتێک پیاو بە شێوازێکی سۆزداری گوزارش لە خۆی دەکات، ئافرەتەکە دوای ئەو هەستانەی دەکەوێت و پیاوەکە خۆشەویستی زیاتر دەبێت. تەنانەت ئەگەر پیاو هەست بە خۆشەویستی خۆی بۆ ئافرەت نەکات، دەتوانێت بڕیار بدات کە کارێکی سۆزداری بۆ بکا. جا ئەگەر ئافرەتەکە کاری پیاوەکەی پەسەند کرد و پێزانینی دەربڕی، ئەو کاتە پیاوەکە هەستکردنی بە خۆشەویستی خۆی بۆ ئافرەتەکە تازە دەکاتەوە. کار شێوازێکی نایابە، تڕومپای خۆشەویستی لە لای پیاو چاڵاک دەکاتەوە. بەڵام ئافرەتان زۆر جیاوازن. ئافرەت ئەگەر هەست بکات بایەخی پێ نادرێت و ڕێزی لێ ناگیرێت و لێی تێناگەن، هەست بە خۆشەویستی ناکات. ئەگەر شتێکی باش تریش پێشکەش بە هاوبەشەکەی بکات، نابێتە هۆی ئەوەی هەست بکات خۆشەویستترە. لەوانەیە لە جیاتی ئەوە زیاتر بێزار بێ. کاتێک ئافرەت هەستە ئەرێنییەکانی نامێنن، پێویستی بەوە هەیە ڕاستەوخۆ هەموو وزەی خۆی لە چارەسەرکردنی هەستە نەرێنییەکانیدا بەکار بێنێت و بێ گومان توانای هیچی تری نابێت. پیاو پێویستی بەوە هەیە پێشبینییەکانی خۆی ڕەفتارەکانی سۆزداری دەست نیشان بکا بۆ ئەوەی مسۆگەر بکا کە پێویستییە بەراییەکانی خۆشەویستی هاوبەشەکەی تێر بن. ئەمە وا دەکات دڵی خۆی و ئافرەتەکەی بە ڕووی هەستکردن بە خۆشەویستییەکی زیاتردا بکرێنەوە. دڵی پیاویش ئەو کاتە دەکرێتەوە کە لە ڕازیکردنی ئافرەتەکەدا سەرکەوتوو بێت. ئافرەتیش پێویستی بەوە هەیە پێشبینییەکانی خۆی ئاراستە و هەستەکانی خۆشەویستی دەستنیشان بکا. کە تێربوونی پێویستییە بەراییەکانی خۆشەویستی لە لای هاوبەشەکەی مسۆگەر دەکات، ئینجا هەر ئەوەندەی کە ئافرەت بتوانێ گوزارش لە ئاراستە و هەستەکانی خۆشەویستی لە بەرامبەر پیاودا بکا، پیاوەکە هان دەدرێت بۆ ئەوەی زیاتر ببەخشێت. دڵی ئافرەتیش کاتێک زیاتر دەکرێتەوە کە بڕێکی زیاتر لەو پشتیوانیە دەستەبەر بکات کە پێویستی پێی هەیە. هەندێک جار ئافرەتان نازانن لە چ کاتێکدا پیاو پێویستی بە خۆشەویستی هەیە. لەو جۆرە کاتانەدا ئافرەت دەتوانێت 20 تا 30 خاڵ بەدەست بێنێت وەک ئەم نموونانەی خوارەوە. ئافرەت چۆن خاڵی زیاتر لەلایەن پیاو بەدەست دێنێ؟ ئەوەی کە ڕوو دەدات، ئەو خاڵانەی کە بە ئافرەتەکەی دەدات. یەکەم، ئەوەی کە ڕوو دەدات. پیاوەکە هەڵەیەک دەکات و ئافرەتەکە ناڵێت من پێشتر بە تۆم وت یان ئامۆژگاری بۆ ناخاتە ڕوو. 10 تا 20 خاڵ. دووهەم، ئەوەی کە ڕووی دەدات دەبێتە هۆی بێئومێدی ئافرەتەکە بەڵام سزای نادات. ئەو خاڵانەی کە بە ئافرەتەکەی دەدات 10 تا 20 خاڵە. سێهەم، لە کاتی شوفێریدا ڕێگاکەی ون دەکات بەڵام ئافرەتەکە خۆی شپرزە ناکات. ئەو خاڵانەی کە بە ئافرەتەکەی دەدات 10 تا 20 خاڵە. چوارەم، لە کاتی شۆفێریدا ڕێگاکەی ون دەکات بەڵام ئافرەتەکە سەیری لایەنە ئەرێنیەکە دەکات و دەڵێت ئەگەر بە ڕێگاکەی تردا بچووباین ئەو دیمەنە جوانەی خۆرئاوابوونمان نەئەبینی. 20 تا 30 خاڵ وەردەگرێت. پێنجەم، لەبیر دەکات شتێک لەگەڵ خۆی بێنێت، ئافرەتەکە دەڵێت کێشە نییە، گەر ئەمجارە چوویتە دەرەوە لەگەڵ خۆتدا دەیهێنیت. ئەو خاڵانەی پیاو بە ئافرەتەکەی دەدا 10 تا 20 خاڵە. شەشەم، بۆ جاری دووەم بیری دەچێت شتێک ئامادە بکات، ئافرەتەکە بە ئارامگرتنێکی پڕ لە متمانەوە دەڵێت کێشە نییە، ئەمجارە لەگەڵ خۆتدا دەیهێنیت. ئەو خاڵانەی پیاوەکە بە ئافرەتەکەی دەدات 20 تا 30 خاڵە. حەفتەم، کاتێک هەستی پیاوەکە بریندار دەکات و لە ئازارەکەی تێدەگات، داوای لێبوردن دەکات و ئەو خۆشەویستیەی پێدەبەخشێت کە پێویستی پێی هەیە. ئەو خاڵانەی پیاو بە ئافرەتەکە دەدات 10 تا 40 خاڵە. هەشتەم، داوای یارمەتی لە پیاوەکە دەکات بەڵام ڕەتی دەکاتەوە. بەو ڕەتکردنەوەیە ئازار ناکێشێت بەڵکو متمانەی پێدەکات کە ئەگەر لە توانایدا هەبوایە یارمەتی دەدا، واتە ئافرەتەکە ڕەتی ناکاتەوە و سوکایەتی پێ ناکات. ئەو خاڵانەی کە پیاوەکە بە ئافرەتەکەی دەدا 10 تا 20 خاڵە. نۆهەم، جارێکی تریش داوای یارمەتی دەکات و ئەمجارەشیان ڕەتی دەکاتەوە، بەڵام ئافرەتەکە بە هەڵەی نازانێت، بەڵکو تواناکانی لەو کاتەدا لەبەرچاو دەگرێت. ئەو خاڵانەی کە تۆمار دەکرێن 20 تا 30 خاڵە. دەهەم، لەو کاتەی پیاوەکە پێی وایە دەرەنجامەکە هاوسەنگە، ئافرەتەکە بەبێ پێداگری داوای یارمەتی دەکات. ئەو خاڵانەی کە تۆماری دەکات یەک تا پێنج خاڵە. لەو کاتەی پیاوەکە دەزانێت کە ئافرەتەکە زیاتری بەخشیوە یان لەو کاتەی ئافرەتەکە دڵتەنگ و نیگەرانە، ئافرەتەکە داوای یارمەتی دەکات بەڵام بێ ئەوەی پێداگری بکات. ئەو خاڵانەی کە تۆمار دەکرێن 10 تا 30 خاڵە. 12. کاتێک پیاوەکە پاشەکشە دەکات، ئافرەتەکە ڕێگەی پێ نادات هەست بە تاوان بکات. ئەو خاڵانەی کە پیاوەکە تۆماری دەکات 10 تا 20 خاڵە. 13. کاتێک پیاوەکە لە ئەشکەوتەکەی دەگەڕێتەوە، پێشوازی لێ دەکات و سزای نادات یان ڕەتی ناکاتەوە. ئەو خاڵانەی کە تۆماری دەکات 10 تا 20 خاڵە. 14. کاتێک پیاو بەهۆی هەڵەیەکەوە داوای لێبوردن دەکات و ئافرەتەکە بە لێخۆشبوون و سۆزەوە وەریدەگرێت، هەرچەند هەڵەکەی گەورەتر بووبێت خاڵی زیاتر بە ئافرەتەکەی دەدات. ئەو خاڵانەی کە بە ئافرەتەکەی دەدات 10 تا 50 خاڵە. 15. کاتێک پیاوەکە داوای ئەنجامدانی کارێک لە ئافرەتەکە دەکات، ئەویش ڕەتی دەکاتەوە بێ ئەوەی لیستی هۆکارەکانی نەتوانینی ئەنجامدانی کارەکەی بۆ بخاتە ڕوو. ئەو خاڵانەی کە پیاوەکە بە ئافرەتەکەی دەدا یەک تا 10 خاڵە. شانزە. کاتێک پیاوەکە داوای ئەنجامدانی کارێک لە ئافرەتەکە دەکات و ئافرەتەکەش بە ڕوویەکی خۆشەوە دەڵێت بەڵێ. ئەو خاڵانەی کە ئافرەتەکە تۆمار دەکات یەک تا 10 خاڵە. حەڤدەم، کاتێک دوای ئەوەی لە یەکتر تۆرابوون پیاوەکە دەیەوێت ئاشتی بکاتەوە و هەندێک کاری بچووک لە پێناویدا ئەنجام دەدات و ئافرەتەکەش جارێکی تر ڕێز و پێزانینی بۆ دەردەبڕێت، ئەو خاڵانەی لە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێن 10 تا 30 خاڵە. هەژدەم، بە بینینی گەڕانەوەی پیاوەکە بۆ ماڵەوە دڵی خۆش دەبێت. ئەو خاڵانەی لە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێ 10 تا 20 خاڵە. نۆزدەم، ئافرەتەکە هەست دەکات پشتگیری ناکرێت و لە جیاتی ئەوەی دەری ببڕێت دەچێتە ژوورێکی تر تاوەکو هاوسەنگی بۆ دەگەڕێتەوە ئینجا بە دڵێکی ئارامتر و پڕتر لە خۆشەویستی دەگەڕێتەوە. ئەو خاڵانەی لە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێ 10 تا 20 خاڵە. بیستەم، لە بۆنەکاندا چاوپۆشی لەو هەڵانە دەکات کە پیاوەکە ئەنجامی دەدات و لەوانەیە بەهۆیانەوە نیگەران بێت. ئەو خاڵانەی بە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێت 20 تا 40 خاڵە. 21. ئەو کاتەی لەگەڵ پیاوەکەیدایە زۆر بە جوانی گوێ دەگرێت. ئەو خاڵانەی بە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێت 10 تا 40 خاڵە. 22. پیاوەکە بیری نامێنێ کلیلەکانی لە کوێ داناوە، بەڵام ئافرەتەکە بەو جۆرە سەیری ناکا کە پیاوێک بێت هەست بە بەرپرسیارێتی نەکا. ئەو خاڵانەی بە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێ 10 تا 20 خاڵە. 23. کاتێک بە یەکەوە دەچنە دەرەوە، ئافرەتەکە سەبارەت بە چێشتخانەکە یان فیلمەکە ژیرانە گوزارشت لە بێئومێدی خۆی یان ڕقبوونەوەی دەکات. ئەو خاڵانەی بە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێ 10 تا 20 خاڵە. 24. کاتێک پیاوەکە شۆفێری دەکات یان ئۆتۆمبێلەکە دەوەستێنێت، ئافرەتەکە ئامۆژگاری ناکات و دوای ئەوەش کە دەگەنە شوێنی مەبەست هەستی سوپاسگوزاری خۆی بۆ پیاوەکە دەردەبڕێت. ئەو خاڵانەی لە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێ 10 تا 20 خاڵە. 25. ئافرەتەکە لە جیاتی ئەوەی هەڵەکانی پیاوەکە بژمێرێت داوای یارمەتی لێ دەکات. ئەو خاڵانەی لە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێن 10 تا 20 خاڵە. 26. ئافرەتەکە هەستە نەرێنییەکانی خۆی بە شێوازێکی هاوسەنگ دەردەبڕێت بێ لۆمەکردن و ڕەتکردنەوە یان بێ ئەوەی سووکایەتی بە پیاوەکە بکا. ئەو خاڵانەی کە لە سوودی ئافرەتەکە تۆمار دەکرێ 10 تا 40 خاڵە. چ کاتێک ئافرەتان دەتوانن خاڵی زیاتر لەگەڵ پیاواندا تۆمار بکەن؟ هەر نموونەیەک لەم نموونانەی پێشوو ئەوە دەردەخات چۆن پیاوان بە شێوازێکی جیاواز لە ئافرەتان خاڵەکان تۆمار دەکەن. بەڵام هەموو ئەوەی کە ڕابرد لە ئافرەت داواکراو نییە. ئەم لیستە ئەو حاڵەتانەی تیادا باس کراوە کە پیاو تیایدا لەو پەڕی هەستیاری دایە. جا ئەگەر لەو حاڵەتانەدا ئافرەتەکە بتوانێت پێویستیەکانی پیاوەکە دابین بکات، پیاوەکە لە پێدانی خاڵەکاندا زۆر دەستکراوە دەبێت. هەروەک لە بەشی حەوتەمدا باسمان کرد، توانای ئافرەت لە بەخشینی خۆشەویستی لە کاتە زەحمەتەکاندا هاوشێوەی شەپۆلە. کاتێک توانای ئافرەت لە بەخشینی خۆشەویستی لە زیادبووندا بێت، لە کاتی بەرزبوونەوەی شەپۆلەکەیدا، ئەو کاتە دەتوانێت خاڵی زیاتر تۆمار بکات. پێویستە پێشبینی ئەوە بکات کە لە کاتەکانی تردا ئەو بڕە خۆشەویستییەی هەبێت. ئینجا هەروەک توانای ئافرەت لە بەخشینی خۆشەویستیدا بەرز و نزم دەبێت، پێویستی پیاویش بۆ خۆشەویستی جیاوازی هەیە. لە هەر یەک لەو نموونانەی باسمان کردن، بڕێکی جێگیر لەو خاڵانە دەستنیشان نەکراون کە پیاو تۆماریان دەکات. لە جیاتی ئەوە مەودایەکی نزیک کراوە دیار کراوە. کاتێک پیاو پێویستی بە بڕێکی زیاتری خۆشەویستی هەبێ، خاڵی زیاتر بۆ ئافرەتەکە تۆمار دەکا. بۆ نموونە، کاتێک پیاوەکە هەڵەیەکی ئەنجام داوە و هەست بە شەرمەزاری یان نیگەرانی دەکا، پێویستی بە خۆشەویستییەکی زیاتری ئافرەتەکەی دەبێت. ئینجا ئەگەر بەدەنگەوە هاتنی ئافرەتەکە پاڵپشتیکار بێت، پیاوەکە خاڵی زیاتر تۆمار دەکات و هەرچەند هەڵەکە گەورەتر بێ، ژمارەی ئەو خاڵانەی لە بەرامبەر خۆشەویستیدا بە ئافرەتەکەی دەدا زیاتر دەبن. بەڵام ئەگەر خۆشەویستی ئافرەتەکەی بەدەست نەهێنا، بە ئەندازەی پێویستی بۆ خۆشەویستی دەست بە تۆمارکردنی خاڵی سزایی دەکات، خۆ ئەگەر هەستی کرد بەهۆی ئەو هەڵە گەورەیە لەلایەن ئافرەتەکە ڕەتکراوەتەوە. لەوانەیە ژمارەیەکی زۆر لە خاڵە سزایەکان بۆ ئافرەتەکە تۆمار بکات. کاتێک پیاوەکە هەڵەیەکی ئەنجامداوە و هەست بە شەرمەزاری یان نیگەرانی دەکا، پێویستی بە خۆشەویستییەکی زیاتری ئافرەتەکەی دەبێ و هەرچەند هەڵەکە گەورەتر بێ، ژمارەی ئەو خاڵانەی لە بەرامبەر خۆشەویستیدا بە ئافرەتەکەی دەدات زیاتر دەبن. چی وا لە پیاوان دەکات هەڵوێستی بەرگریکارانە وەربگرن؟ کاتێک پیاو هەڵەیەک دەکات و ئافرەت بەهۆیەوە نیگەران دەبێ، لەوانەیە پیاوەکە زۆر لە ئافرەتەکە تووڕە بێ. ئاستی تووڕەبوونی پیاوەکە بە گوێرەی قەبارەی هەڵەکەی دەبێ. لە کاتی هەڵەی بچووکدا بەرگری کەمتر دەبێ، بەڵام هەڵەی گەورە بەرگری زیاتر دەکا. هەندێک جار ئافرەت دەپرسێت لەبەرچی پیاو بەهۆی هەڵە گەورەکان داوای لێبوردن ناکەن؟ وەڵامەکە ئەوەیە کە پیاوەکە مەترسی ئەوەی هەیە لێخۆشبوون بەدەست نەهێنێت. بۆ پیاو زۆر بە ئازارە کە لە بەرامبەر ئافرەتەکەدا دان بەوەدا بنێ کە بە جۆرێک لە جۆرەکان بێ ئومێدی کردووە، بۆیە لە جیاتی ئەوەی داوای لێبوردن بکا لە ئافرەتەکە تووڕە دەبێت بەهۆی ئەوەی کە نیگەرانی خۆی دەردەبڕێ، بەو شێوەیە خاڵی سزایی لەسەر تۆمار دەکا. کاتێک پیاو لە حاڵەتێکی نەرێنیدایە وەک ڕەشەبا ڕەفتاری لەگەڵدا بکە و سەرت لە بەرامبەریدا دانەوێنە. ئەگەر پیاو لە حاڵەتێکی نەرێنیدا بێت و ئافرەت بتوانێ وەک ڕەشەبایەکی کاتی ڕەفتاری لەگەڵدا بکات و سەری لە بەرامبەریدا دانەوێنێت، لە دوای کۆتایی هاتنی ڕەشەباکە ژمارەیەکی زۆر خاڵی بۆ تۆمار دەکات لەبەر ئەوەی پیاوەکەی بە هەڵە نەزانیوە یان هەوڵی گۆڕینی نەداوە، بەڵام ئەگەر هەوڵ بدا ڕەشەباکە بوەستێنێت وێرانکاری بەرپا دەکات و پیاوەکەش لۆمەی دەکات. ئەو دەرکەوتەیە سەبارەت بە زۆرینەی ئافرەتان تازەیە. لەبەر ئەوەی کاتێک لەسەر ڕووی ڤینۆسدا ڤینۆسیەک نیگەران دەبێ، ڤینۆسیەکان فەرامۆشی ناکەن و بیر لە دوورکەوتنەوەی ناکەن. لەسەر ڕووی ڤینۆسدا ڕەشەبا بوونی نییە. کاتێک ڤینۆسیەک نیگەران دەبێ، ئەوانی تر هەموویان سەرقاڵ دەبن و چەندین پرسیاری ئاراستە دەکەن تاوەکو هۆکاری نیگەرانیەکەی بدۆزنەوە. بەڵام کاتێک لەسەر ڕووی مەریخ ڕەشەبا هەڵدەکات، هەر یەکەو بەدوای چاڵێکدا دەگەڕێ بۆ ئەوەی خۆی حەشار بدا. کاتێک پیاوان خاڵی زۆر دەبەخشن. بۆ ئافرەتان مایەی ئارامییە لەوە تێبگەن کە پیاوان بە شێوازێکی جیاواز خاڵەکان تۆمار دەکەن. لە ڕاستیدا تۆمارکردنی خاڵە سزاییەکان لەلایەن پیاوانەوە بۆ ئافرەتان مایەی دڵەڕاوکێیە. ئافرەت مەترسی لا دروست دەبێت باس لە هەستەکانی خۆی بکا. بێگومان زۆر باش دەبێ ئەگەر هەموو پیاوان هەست بە نادادپەروەری ئەو خاڵە سزاییانە بکەن و لە نێوان شەو و ڕۆژێکدا هەڵوێستیان بگۆڕێ. بەڵام گۆڕانکاری پێویستی بە کات هەیە. ئەوەی مایەی خۆشحاڵییە بۆ ئافرەت ئەوەیە کە بزانێت هەروەک چۆن پیاو بە خێرایی خاڵی سزایی تۆمار دەکا، لەوانەیە بە هەمان ئەو خێراییە خاڵەکان بگێڕێتەوە. ئەو پیاوەی خاڵی سزایی تۆمار دەکات لەو ئافرەتە دەچێ کە لەبەر ئەوە بێزار دەبێ کە زۆرتری بەخشیوە لەوەی پیاوەکە ئەنجامی دەدا. لەو حاڵەتە ئافرەتەکە خاڵەکانی پیاوەکە لە خاڵەکانی خۆی دەردەکات و سفری پێ دەدا. تەنیا لەو کاتەدا پیاو دەتوانێ تێبگات کە ئافرەتەکە تووشی ئەنفلەوەنزای بێزاری بووە و بڕێکی زیاتری لە خۆشەویستی پێ ببەخشێ. بە ڕێگەیەکی هاوشێوە کاتێک پیاو خاڵی سزایی بۆ ئافرەت تۆمار دەکا، ئافرەت هەست بەوە دەکا کە پیاوەکە حاڵەتێکی تایبەتی لە ئەنفلەوەنزای بێزاربوون هەیە. پێویستی بە بڕێکی زیاتری خۆشەویستی هەیە بۆ ئەوەی باشتر بێ. لە ئەنجامی ئەوەدا ڕاستەوخۆ پیاوەکە خاڵی زیاتر بە ئافرەتەکە دەبەخشێت بۆ ئەوەی دەرەنجامەکە هاوسەنگ بێت. کاتێک ئافرەت فێر دەبێت چۆن لەگەڵ پیاودا خاڵی زیاتر تۆمار بکا، تایبەتمەندییەکی نوێ بەدەست دێنێت بۆ ئەوەی لەو کاتە یارمەتی پیاوەکەی بدات کە دوورە پەرێز و بە ئازارە. ئینجا لە جیاتی ئەوەی کارە بچوکەکان لە لیستی 101 شێواز بۆ تۆمارکردنی خاڵ لەگەڵ ئافرەت لە پێناوی پیاوەکەدا ئەنجام بدا کە لەوانەیە ئافرەتەکە خۆی حەزیان پێ بکات، دەتوانێت وزە و تواناکانی سەرکەوتوانەتر بەکار بێنێت کاتێک پیاوەکە چی پێویستە ئەوەی پێ ببەخشێ، هەروەک لە لاپەڕە 297 چۆن ئافرەت لەگەڵ پیاودا خاڵی زیاتر تۆمار دەکا. لە یادبوونی جیاوازیەکانمان. هەر یەک لە پیاوان و ئافرەتان زۆر سوودمەند دەبن کاتێک بیریان دەکەوێتەوە کە ئێمە خاڵەکان بە شێوازی جیاواز لە یەکتر تۆمار دەکەین. مەرج نییە باشترکردنی پەیوەندیەکان پێویستی بە وزەی زیاتر هەبێ لەوەی کە ئێستا بەکاری دێنین و مەرجیش نییە کارێکی زەحمەت بێت. لەبەر ئەوەی پەیوەندیەکان تا ئەو کاتە زۆر لاواز و بێهێزن کە فێر دەبین چۆن وزە و تواناکانمان بەو شێوازە بەکاربێنین کە هاوبەشەکەمان دەتوانێ پێزانینی تەواوی لە بەرامبەریدا هەبێت. بەشی یانزەم. چۆن هەستە ناهەموارەکان بۆ ئەوانی تر دەگوازیتەوە؟ ئەستەمە لە کاتی دڵتەنگی یان بێئومێدی یان تووڕەییدا بتوانین بە خۆشەویستییەوە گفتوگۆ بکەین. کاتێک هەستە نەرێنییەکان گەشە دەکەن، بە شێوەیەکی کاتی هەستە سۆزدارییەکانی وەک بایەخ و متمانە و تێگەیشتن و پەسەندکردن و ڕێزگرتن و پێزانین لەدەست دەدەین. لەو کاتانەدا تەنانەت ئەگەر پاکترین نیازیشمان هەبێ گفتوگۆکان بۆ شەڕ و دەمەقڕە پەرەدەسێنن. لە ژێر فشاری ئەو چرکەساتەدا لە یادمان نابێ چۆن بە شێوازێکی بەسوود گفتوگۆ لەگەڵ هاوبەشەکانماندا ئەنجام بدەین. لەو جۆرە کاتانەدا ئافرەتان بێ ئەوەی خۆیان بزانن لۆمەی پیاوان دەکەن و وا دەکەن پیاوان بەهۆی هەڵسوکەوتیان هەست بە تاوان بکەن. ئافرەتەکە لە جیاتی ئەوەی بیر خۆی بێنێتەوە کە هاوبەشەکەی هەموو توانای خۆی بەکارهێناوە، لەوانەیە زۆر ڕەخنەگر و بێزار دەربکەوێ، ئینجا کاتێک هەست بە شەپۆلێکی هەستە نەرێنیەکان دەکا، ئەستەمە بۆ ئافرەت بتوانێ بە شێوازێکی متمانە ئامێز و ڕێزگرتن لە هاوبەشەکەی گفتوگۆ بکا. هەروەها کاتێک پیاوان نیگەران دەبن، بڕیاری نەرێنی بەسەر ئافرەتان و هەستەکانیاندا دەردەکەن. لە جیاتی ئەوەی پیاوەکە ئەوە بیرخۆی بخاتەوە کە هاوبەشەکەی زۆر هەستیارە، لەوانەیە پێویستییەکانی ئافرەتەکەی لەیاد بکات و زۆر بێ هەست و سارد و سڕ دەربکەوێ. لەبەر ئەوەی کاتێک هەست بە شەپۆلێکی هەستە نەرێنییەکان دەکات، ئەستەمە بتوانێ بە شێوازێکی پڕ لە سۆز و تێگەیشتن و ڕێز گفتوگۆ بکا. هەست بەوە ناکا ئەو هەڵوێستە نەرێنییەی بۆ ئافرەتەکە چەند بە ئازارە. هەندێک کات هەن وتووێژدا تیایدا بێ سوودە. بەڵام مایەی دڵخۆشیە کە جێگرەوەیەکی هەیە. لە جیاتی ئەوەی بە زمان بۆ هاوبەشەکەت گوزارشت لە هەستەکانت بکەیت، نامەیەکی بۆ بنووسە. نامەنووسین ڕێگەت پێدەدا گوێ لە هەستە تایبەتیەکانی خۆت بگریت بێ ئەوەی نیگەرانی ئەوە بیت کە هاوبەشەکەت ئازار بدەیت. سەربەستی لە دەربڕین و گوێگرتن لە هەستە تایبەتیەکانی خۆت دەبنە هۆی ئەوەی هاوسەنگی و خۆشەویستیت زیاتر بێ. لەبەر ئەوەی کاتێک پیاوان نامە دەنووسن بایەخ و ڕێز و تێگەیشتنیان زیاتر دەبێ و کاتێک ئافرەتان نامە دەنووسن متمانە و پەسەندکردن و ڕێزگرتنیان زیاتر دەبێ. تۆمارکردن و نووسینەوەی هەستە نەرێنییەکانی خۆت شێوازێکی نایابە بۆ ئەوەی ڕادەی ئەو ناحەزییە بزانیت کە تیایدا دەردەکەوی. بەو تێگەیشتنە بەردەوامە دەتوانیت شێوازێکی گونجاو بۆ خۆت دیاری بکەیت. جگە لەوەی کە تۆمارکردنی هەڵچوونە نەرێنییەکانت لەوانەیە لە ئاستی ئەو هەڵچوونانە کەم بکاتەوە و جارێکی تر ڕێگە بۆ هەستە ئەرێنییەکان خۆش بکاتەوە. ئینجا کاتێک هاوسەنگیت زیاتر دەبێت، دەتوانیت بڕۆیت بۆ لای هاوبەشەکەت و بە شێوازێکی بەسۆزتر، هێمنتر و لۆمەکردنی کەمتر گفتوگۆی لەگەڵدا بکەیت. لە ئەنجامی ئەوەدا دەرفەتی زۆر گەورەترت دەبێت بۆ ئەوەی پەسەندت بکات و لێت تێبگا. لەوانەیە لە دوای نووسینی نامەکەت پێویستت بە گفتوگۆ نەمێنێ، لە جیاتی ئەوە لەوانەیە بە خەیاڵتا بێ کارێکی دڵخۆشکەر بۆ هاوبەشەکەت ئەنجام بدەیت. ئەگەر هەستەکانت لە نامەکەدا دەرببڕیت، یان تەنیا نامە بۆ ئەوە بنووسیت کە ئارام ببیتەوە، نووسین و تۆمارکردنی هەستەکان هۆکارێکی گرنگ و کاریگەر دەبێ. ئەگەر هەستەکانت لە نامەکەدا دەرببڕیت، یان تەنیا نامە بۆ ئەوە بنووسیت کە ئارام ببیتەوە، نووسین و تۆمارکردنی هەستەکان هۆکارێکی گرنگ و کاریکەر دەبێت. لە جیاتی نووسینەوەی هەستەکانت، دەتوانیت هەمان کردار لە هزری خۆتدا ئەنجام بدەیت. بە سادەیی واز لە گفتوگۆ بێنە و ڕووداوەکە لە هزری خۆتدا نمایش بکە. لە خەیاڵی خۆتدا بێنە بەر چاوت ئەوە دەڵێیت کە هەستی پێ دەکەیت و بیری لێ دەکەیتەوە و دەتەوێت بێ ئەوەی پاکنووسی بکەیت بە بەڕێوەبردنی گفتوگۆیەکی خودی کە گوزارشت لە ڕاستەقینەی تەواوی هەستەکانی ناخی تۆ بکا ڕاستەوخۆ لە هەستە نەرێنیەکان ڕزگارت دەبێ. جا ئەگەر هەستەکانت نووسیبێتەوە یان لە هزری خۆتدا ئەو کارەت ئەنجامدابێ، بە دەرخستنی هەستەکان و گوزارشتکردن لە هەستە نەرێنیەکان، هێز و توانای هەستە نەرێنیەکان لەناو دەچێت و هەستە ئەرێنیەکان شوێنیان دەگرنەوە. شێوازی نامەی خۆشەویستی کاریگەری ئەو کردارە بەتینتر دەکات. هەرچەندە ئەوە شێوازێکی نووسینە، بەڵام دەتوانرێ لە ڕێگەی هزرەوە ئەنجامی بدەین. شێوازی نامەی خۆشەویستی باشترین ڕێگە بۆ نەهێشتنی نەرێنی و ئینجا بەردەوامبوون لە گفتوگۆکردن بە خۆشەویستییەکی زیاتر، بریتییە لە نامەی خۆشەویستی. لە ڕێگەی نووسینەوەی هەستەکانت بە شێوازێکی دیاریکراو، ڕاستەوخۆ هەستە نەرێنییەکان دژ بە یەک دەبن و هەستە ئەرێنیەکان زیاد دەکەن. شێوازی نامەی خۆشەویستی پاڵپشتی کرداری نووسینی نامە دەکا. سێ لایەن یان سێ بەش بۆ شێوازی نامەی خۆشەویستی هەن. یەکەم، نامەیەکی خۆشەویستی بنووسە و تیایدا هەستکردنت بە تووڕەیی و خەم و ترس و پەشیمانی و خۆشەویستی دەرببڕە. دووهەم، وەڵامی نامە بنووسە، دەتەوێت چی لە هاوبەشەکەت ببیستیت، ئەوەی تیادا تۆمار بکە. سێهەم، لە نامە تایبەتیەکەتدا هاوبەشەکەت بەشداری پێ بکە. شێوازی نامەی خۆشەویستی زۆر نەرم و سادەیە، لەوانەیە هەر سێ هەنگاوەکە بەکار بێنیت لەوانەیە تەنیا پێویستت بە یەک هەنگاو یان دوو هەنگاو هەبێ، بۆ نموونە لەوانەیە هەنگاوی یەکەم و دووەم ئەنجام بدەیت بۆ ئەوەی هەست بە هاوسەنگی و خۆشەویستیەکی زیاتر بکەیت و ئینجا بێ ئەوەی بێزاری و لۆمەکاریت لە خۆت بار کردبێت لەگەڵ هاوبەشەکەتدا گفتوگۆ دەست پێ دەکەیتەوە. لەوانەیە لە هەندێک کاتی تردا هەموو هەنگاوەکان ئەنجام بدەیت و نامەی خۆشەویستی و وەڵامی نامەکە لەگەڵ هاوبەشەکەتدا بەشداری پێ بکەیت. ئەنجامدانی هەرسێ هەنگاوەکە بۆ هەردووکتان ئەزموونێکی چارەسەری گەورەیە، بەڵام هەندێ جار بەجێهێنانی هەرسێ هەنگاوەکە کاتی زۆری دەوێت و گونجاو نییە. لە هەندێک حاڵەتیشدا بەجێهێنانی هەنگاوی یەکەم بە تەنیا بەهێزترینی شێوازەکانە. با بەیەکەوە باس لە چۆنیەتی نووسینی نامەی خۆشەویستی بکەین. هەنگاوی یەکەم، نووسینی نامەیەکی خۆشەویستی. بۆ نووسینی نامەیەکی خۆشەویستی، هەوڵ بدە شوێنێکی تایبەتی بدۆزیتەوە و نامەیەک بۆ هاوبەشەکەت بنووسە. لە هەر نامەیەکی خۆشەویستیدا هەستی تووڕەبوون و ترس و خەم و پەشیمانی ئینجا خۆشەویستی دەرببڕە. ئەو شێوازە ڕێگەت پێدەدا تێگەشتن و دەربڕینێکی تەواوت بۆ هەستەکانی خۆت هەبێت. لە ئەنجامی تێگەیشتنی هەموو هەستەکانت، لە تواناتدا دەبێ بە سۆز و هاوسەنگیەکی زیاتر گفتوگۆ لەگەڵ هاوبەشەکەتدا بکەیت. کاتێک نیگەران و دڵتەنگ دەبین، لە یەک کاتدا هەستی جۆراوجۆرمان دەبێ. بۆ نموونە، کاتێک هاوبەشەکەت تووشی بێئومێدیت دەکا، لەوانەیە هەست بە تووڕەبوون بکەی لەبەر ئەوەی هاوبەشەکەت هەستیار نەبووە. یان لەبەر ئەوەی پێزانین و ڕێزی بۆ تۆ نەبووە، یان خەمباریت بەهۆی ئەوەی پیاوەکە بە کارکردن سەرقاڵ بووە، یان خەمباریت لەبەر ئەوەی ئافرەتەکەت متمانەی بە تۆ نییە، یان مەترسی ئەوەت هەیە ئافرەتەکەت لێت نەبوورێ، یان لەوە دەترسی پیاوەکەت بایەخت پێ نەدا، یان نیگەرانیت لەبەر ئەوەی خۆشەویستی خۆت لە پیاوەکەت حەشار داوە، یان پیاوەکەت خۆشەویستی خۆی لە تۆ شاردۆتەوە. بەڵام لە هەمان کاتدا حەز دەکەی خۆشەویستی و بایەخی هاوبەشەکەت بەدەست بێنیت. ئینجا بۆ ئەوەی هەستەکانی خۆشەویستی لە خۆماندا بدۆزینەوە، لە زۆربەی کاتەکاندا پێویستمان بەوە هەیە کە هەستە نەرێنیەکانمان دەربکەون و هەستیان پێ بکەین. و لە دوای گوزارشتکردن لەو چوار ئاستەی هەستە نەرێنیەکانمان، توڕەبوون، خەمباری، ترس، پەشیمانی، دەتوانین بە شێوەیەکی تەواو هەستەکانی خۆشەویستیمان دەرببڕین. نووسینی نامەی خۆشەویستی ڕێگەمان بۆ خۆش دەکات بۆ ئەوەی تەواوی هەستە ئەرێنییەکانمان بدۆزینەوە. ئەمانەی خوارەوە چەند ڕێنماییەکن بۆ نووسینی نامەیەکی سادەی خۆشەویستی. یەکەم، نامەکە ئاراستەی هاوبەشەکەت بکە. گریمانەی ئەوە بکە کە بە خۆشەویستی و تێگەیشتن گوێی بۆ تۆ شل کردووە. دووهەم، بە تووڕەبوون دەست پێ بکە، ئینجا خەمباری، ئینجا ترس، ئینجا پەشیمانی و لە دواییدا خۆشەویستی. لە هەر نامەیەکدا ئەم پێنج بەشە تۆمار بکە. سێهەم، دەستەواژەی کورت و بچووک بۆ هەر هەستێک بەکاربێنە. دەربڕینی سادە بەکاربێنە و درێژی بەشەکان لە یەکتر نزیک بن. چوارەم، لە دوای هەر بەشێک ساتێک بوەستە و تێبینی دەرکەوتنی هەستی دواتر بکە، ئینجا لەبارەی ئەو هەستە بنووسە. پێنجەم، لە نووسینی نامەکەدا مەوەستە تاوەکو دەگەیتە خۆشەویستی، ئارامگر بە و چاوەڕێی دەرکەوتنی خۆشەویستی بکە. شەشەم، لە کۆتاییدا ناوی خۆت بنووسە، چەند چرکەیەک تەرخان بکە بۆ ئەوەی بیر لە پێویستی و ئارەزووەکانت بکەیتەوە، لە تێبینییەکدا ئەو پێویستی و ئارەزووانەی خۆت تۆمار بکە. بۆ سادەکردنەوەی نووسینی نامەکەت لەوانەیە بڕێک لەم دەستەواژانە بەکاربێنیت، من تووڕەم، من دەترسم، من نیگەرانم، دەمهەوێت، حەز دەکەم. بەڵام لەوانەیە هەر دەستەواژەیەکی تر لە دەربڕینی هەستەکانتدا یارمەتیت بدا. بە زۆری بۆ نووسینی نامەیەکی خۆشەویستی پێویستت بە 20 خولەک دەبێ. لە خوارەوە هەندێک لەو دەستەواژانە هەن کە لەوانەیە بۆ تۆ بەسوود بن. نامەیەکی خۆشەویستی. خۆشەویستەکەم. بۆشایی. ڕێکەوت. بۆشایی. من ئەم نامەیە دەنووسم بۆ ئەوەی لە هەستەکانی خۆمدا بەشداریت پێ بکەم. یەکەم، بۆ تووڕەبوون. من حەز ناکەم. بۆشایی. من هەست بە نائومێدی دەکەم. بۆشایی. من ئێستا تووڕەم. بۆشایی. من هەست بە دڵتەنگی دەکەم. بۆشایی. من دەمهەوێت. بۆشایی. دووهەم، بۆ خەمباری. من بە من هەست بە نائومێدی دەکەم و تەواوکەر. من ئێستا خەمبارم. و تەواوکەر. من هەست بە ئازار دەکەم. تەواوکەر. من دەمویست. تەواوکەر. من دەمهەوێت. تەواوکەر. سێهەم بۆ ترس. من هەست بە دڵەڕاوکێ دەکەم. تەواوکەر. من دەترسم. تەواوکەر. من زۆر دەترسم. تەواوکەر. من نامەوێت. تەواوکەر. من پێویستم بەوە هەیە کە. تەواوکەر. من دەمهەوێت. تەواوکەر. چوارەم، بۆ پەشیمانی. من هەست بە شپرزەبوون دەکەم. تەواوکەر. من نیگەرانم. تەواوکەرەکەی. من هەست بە شەرمەزاری دەکەم. تەواوکەر. من نەمدەویست. تەواوکەر. من دەمەوێت. تەواوکەر. پێنجەم، بۆ خۆشەویستی. من حەز دەکەم. تەواوکەر. من دەمەوێت. تەواوکەر. من لەوە تێدەگەم. تەواوکەر. من لەوە دەبوورم. تەواوکەر. من دەتوانم. تەواوکەر. من سوپاست دەکەم بۆ ئەوەی کە. تەواوکەر. من دەزانم. تەواوکەر. تێبینی، ئەو وەڵامەی حەز دەکەم لە تۆوە ببیستم. لێرەدا هەندێک لە هەڵوێستەکان نمایش کراون، لەگەڵ نموونەی چەند نامەیەکی خۆشەویستی کە لە تێگەیشتنی شێوازەکەدا سوودی لێ دەبینیت. نامەیەکی خۆشەویستی لەبارەی لەبیرچوون. کاتێک تۆم ڕۆیشت بۆ ئەوەی بخەوێت، بیری چوو هایلی کچی ببات بۆ لای پزیشکی ددان. سامانتای هاوسەری زۆر تووڕە بوو، بەڵام لە جیاتی ئەوەی بە تووڕەبوون و سووکایەتی پێکردن ڕووبەڕووی هاوسەرەکەی ببێتەوە، نامەیەکی خۆشەویستی بۆ هاوسەرەکەی نووسی. بەهۆیەوە توانی بە شێوازێکی هاوسەنگتر و هێمنتر سەبارەت بەم بابەتە گفتوگۆ لەگەڵ هاوسەرەکەیدا بکات. لەبەر ئەوەی سامانتا ئەو نامەیەی نووسی، هەستی نەکرد پێویستی بەوە هەبێت وتارێک بەسەر هاوسەرەکەیدا بخوێنێتەوە یان لێی دوور بکەوێتەوە. بەو هۆیەوە لە جیاتی ئەوەی ڕووبەڕووی دەمەقڕە ببنەوە، ئێوارەیەکی خۆشیان بەسەر برد. ئینجا لە هەفتەی دواتر تۆم سوور بوو لەسەر ئەوەی کە بیری نەچێت هایلی ببات بۆ لای پزیشکی ددان. ئەمەی خوارەوە ئەو نامەیەیە کە لەلایەن سامانتاوە نووسراوە. خۆشەویستەکەم تۆم، یەکەم تووڕەبوون. من زۆر تووڕەم لەبەر ئەوەی تۆ بیرت چوو، من تووڕەم لەبەر ئەوەی تۆ چوویت بخەویت. من ڕقم دەبێتەوە کاتێک هەموو شتێکت بیر دەچێت و دەچیت دەخەویت. من ماندوو بووم لەوەی کە بەرپرسێتی هەموو شتەکان لە ئەستۆی من بێ. تۆ پێشبینی دەکەی من هەموو کارەکان ئەنجام بدەم؟ بەهۆی ئەوە من زۆر هیلاکم. دووهەم خەمباری. من خەمبارم لەبەر ئەوەی هایلی نۆرەی ئەمجارەی نەخۆشخانەی لەدەست چوو. من خەمبارم لەبەر ئەوەی تۆ لەبیرت چوو. من خەمبارم لەبەر ئەوەی هەست دەکەم ئیتر نەتوانم پشت بە تۆ ببەستم. من خەمبارم لەبەر ئەوەی پێویست بوو بەرپرسانەتر ئەو کارە بکەیت. من خەمبارم لەبەر ئەوەی تۆ ئەوەندە ماندوویت. من خەمبارم لەبەر ئەوەی کاتێکی کەمت هەیە تایبەت بە من بێ. کاتێک بە بینینی من دڵخۆش نیت، هەست بە ئازار دەکەم. کاتێک شتەکان لە یاد دەکەیت، هەست بە ئازار دەکەم. من هەست دەکەم تۆ بایەخ بە هیچ نادەیت. سێهەم، ترس. دەترسم پێویست بکات خۆم هەموو کارەکان ئەنجام بدەم. دەترسم متمانەم بە تۆ نەمێنێت. من لەوە دەترسم تۆ بایەخت نەبێت. مەترسی ئەوەم هەیە جاری داهاتوو بەرپرسێتیەکە لەسەر من بێ. من نامەوێت هەموو کارێک ئەنجام بدەم. من پێویستم بە یارمەتی تۆ هەیە. من دەترسم پێویستم بە تۆ هەبێ. لەوە دەترسم هەرگیز بەرپرسیارێتی لە ئەستۆ نەگریت. لەوە دەترسم زۆر کار بکەیت و دواتر نەخۆش بکەویت. چوارەم، پەشیمانی. کاتێک نۆرەکەت لەدەست دەچێت، شپرزە دەبم. کاتێک درەنگ دەگەڕێیتەوە، نیگەران دەبم. من داوای لێبوردن دەکەم کە داواکاریم زۆرە. داوای لێبوردن دەکەم کە ناتوانم زۆر قبوڵ بکەم. من هەست بە شەرمەزاری دەکەم کە وەک پێویست نەرم و نیان نیم. من نامەوێت تۆ ڕەت بکەمەوە. پێنجەم، خۆشەویستی. من تۆم خۆش دەوێت. من دەزانم کە تۆ ماندوو بوویت. تۆ زیاتر لە خۆت کار دەکەی. من دەزانم ئەو پەڕی هەوڵی خۆت دەدەیت. من بیر چوونەکەت دەبوورم. سوپاست دەکەم کە نۆرەیەکی ترت وەرگرتووە. سوپاس بۆ تۆ کە بە نیازیت هایلی ببەیتە لای پزیشک. من دەزانم کە تۆ بایەخ دەدەیت. دەزانم تۆ منت خۆش دەوێ. من هەست دەکەم خۆشبەختم کە تۆ لە ژیانی مندا بی. دەمەوێت ئێوارەیەکی پڕ لە سۆز بەسەر بەرین. خۆشەویستت، سامانتا. تێبینی، دەمەوێت گوێبیستی ئەوە بم کە تۆ لە هەفتەی داهاتوو هایلی دەبەیتە لای پزیشکی ددان. نامەیەکی خۆشەویستی لەبارەی بێبایەخی. بڕیار وابوو جیم لە بەیانیدا بەهۆی کارەکەیەوە سەفەر بکات. ئەم ئێوارەیە ڤێرجینیای هاوسەری هەوڵیدا کەشێکی ڕۆمانسی ئامادە بکات. هەندێک میوەی لەگەڵ خۆیدا بۆ ژووری خەوتن ئامادە کرد و بڕێکی پێشکەش بە هاوسەرەکەی کرد. جیم لەناو پێخەفەکەیدا خەریکی خوێندنەوەی کتێبێک بوو. بە سادەیی وتی، برسیم نییە. ڤێرجینیا هەستی بە ڕەتکردنەوە کرد و لە ژوورەکە چووە دەرەوە. لە ناخیدا ئازاری دەچەشت. بەڵام لە جیاتی ئەوەی بگەڕێتەوە و بەهۆی ساردوسڕی و بێبایەخییەوە گازاندەی لێ بکا، نامەیەکی خۆشەویستی نووسی. لە دوای نووسینی ئەو نامەیە، ڤێرجینیا گەڕایەوە ژووری خەوتن. هەستی بە لێخۆشبوون و قبووڵکردنێکی زیاتر کرد. وتی. ئەوە دوایین شەومانە بەیەکەوە بەر لەوەی سەفەر بکەیت. با بەیەکەوە کاتێکی جیاواز بەسەر ببەین. جیم کتێبەکەی داخست و ئێوارەیەکی خۆشیان بەیەکەوە بەسەر برد. نووسینی ئەو نامەیە هێز و ئارامی بە ڤێرجینیا بەخشی بۆ ئەوەی بە شێوەیەکی ڕاستەوخۆ سوور بێت لەسەر بەدەستهێنانی بایەخی هاوسەرەکەی. تەنانەت پێویستی بەوە نەبوو لەگەڵ هاوسەرەکەیدا بەشداری بە نامەکەی بکات. ئەمەی خوارەوە نامەکەی ڤێرجینیا بوو. خۆشەویستەکەم جیم. یەکەم تووڕەبوون. من بێ ئومێد بووم کاتێک بینیم تۆ کتێب دەخوێنیتەوە و ئەوە دوایین شەومانە بەیەکەوە بەر لەوەی سەفەر بکەیت. من تووڕە بووم لەبەر ئەوەی منت فەرامۆش کرد. من تووڕە بووم لەبەر ئەوەی تۆ ناتەوێ ئەو کاتە لەگەڵ مندا بەسەر ببەریت. من لەوە تووڕەم کە ئێمە کاتێکی زیاتر بەیەکەوە بەسەر نابەرین. هەمیشە لای تۆ شتێکی لە من گرنگتر هەیە. دەمەوێت هەست بکەم کە تۆ منت خۆش دەوێ. دووهەم. خەمباری. من خەمبارم لەبەر ئەوەی ناتەوێت لەگەڵ مندا بیت. من خەمبارم لەبەر ئەوەی بەو ئاستە بایەخ بە کارەکەت دەدەیت. من هەست دەکەم کە ئەگەر لە ماڵەوەش نەبم هەست بە نەبوونیم ناکەی. من خەمبارم لەبەر ئەوەی هەمیشە زۆر سەرقاڵیت. من خەمبارم لەبەر ئەوەی ناتەوێت لەگەڵمدا بدوێیت. من ئازار دەکێشم لەبەر ئەوەی بایەخ بە من نادەی. من هەست ناکەم پێگەی تایبەتیم لای تۆ هەبێ. سێهەم، ترس. من لەوە دەترسم تەنانەت تۆ نەزانیت من لەبەر چی نیگەرانم. دەترسم هیچ بایەخ بە من نەدەیت. دەترسم لە هەستەکانمدا بەشداریت پێ بکەم. دەترسم من ڕەت بکەیتەوە. لەوە دەترسم زیاتر لە یەکتر دوور بکەوینەوە. من زۆر دەترسم. لەبەر ئەوەی ناتوانم لەوبارەیەوە هیچ کارێ بکەم. دەترسم ببم بە هۆی بێزاربوونی تۆ. لەوە دەترسم منت خۆش نەوێت. چوارەم، پەشیمانی. شپرزە دەبم کاتێک دەمەوێت ساتێک لەگەڵ تۆدا بەسەر بەرم و تۆش هیچ بایەخ بەوە نادەی. لە نیگەرانی خۆم هەست بە شپرزەبوون دەکەم. داوای لێبوردون دەکەم ئەگەر ئەو دەربڕینانە توند و تیژ بن. من داوای لێبوردون دەکەم کە زیاتر نەرم و نیان نەبووم. من داوای لێبوردون دەکەم کە سارد و سڕ بووم لەو کاتەوەی نەتویست کاتێک بەیەکەوە بەسەر بەرین. من داوای لێخۆشبوون دەکەم کە دەرفەتێکی ترم بە تۆ نەبەخشی. داوای لێبوردون دەکەم کە لە خۆشویستنی تۆ دەوەستم. پێنجەم، خۆشەویستی. من تۆم خۆش دەوێ، هەر لەبەر ئەوەش میوەم بۆ تۆ هێنابوو. ویستم کارێک بکەم خۆشی بخەمە دڵی تۆ. ویستم کاتێکی تایبەت بەیەکەوە بەسەر بەرین. من ئێستاش ئارەزووی بەسەربردنی ئێوارەیەکی تایبەت دەکەم. من لە تۆ خۆش دەبم کە بایەخ بە من نادەی. لێت دەبوورم کە بەدەنگەوەهاتنی ڕاستەوخۆت نەبوو. لەوە تێدەگەم کە لە ناوەڕاستی خوێندنەوەی کتێبەکەدا بووی. با بەیەکەوە ئێوارەیەکی پڕ لە خۆشەویستی بەیەکەوە بەسەر بەرین. خۆشم دەوێی. ڤێرجینیا. تێبینی، ئەو وەڵامەی حەز دەکەم بیبیستم، من تۆم خۆش دەوێت، ڤێرجینیا. منیش حەز دەکەم ئێوارەیەکی خۆش بەسەر بەرین. یادت دەکەم. نامەیەکی خۆشەویستی لەبارەی دەمەقڕە. مایکل و ڤینیسیا لەبارەی بڕیارێکی داراییەوە هاوڕا نەبوون. لە ماوەی چەند خولەکێکدا کەوتنە ناو دەمەقڕەیەکەوە. کاتێک مایکل تێبینی کرد کە سەرەتا خۆی هاواری کردووە، وازی هێنا و هەناسەیەکی قووڵی هەڵکێشا. ئینجا وتی. هەندێک کاتم پێویستە بۆ ئەوەی بیر لەو بابەتە بکەمەوە و دواتر گفتوگۆ دەکەین. ئینجا چووە ژوورێکی تر و هەستەکانی لە نامەیەکی خۆشەویستیدا تۆمار کرد. لە دوای نووسینی ئەو نامەیە توانی بگەڕێتەوە و بە تێگەیشتنێکی باشتر گفتوگۆ بکەن. لە ئەنجامی ئەوە بە یەکەوە توانیان کێشەکەیان بە خۆشەویستی چارەسەر بکەن. ئەمەی خوارەوە نامە تایبەتەکەی مایکڵ بوو. خۆشەویستەکەم ڤینیسیا. یەکەم، تووڕەیی. من تووڕە بووم لەبەر ئەوەی تۆ زوو هەڵچوویت. من تووڕەم لەبەر ئەوەی بە هەڵە لە من تێگەیشتی. من لەوە تووڕە بووم کە تۆ ناتوانیت لە کاتی گفتوگۆکردندا بە هێمنی بمێنیتەوە. من لەوە تووڕە بووم کە تۆ زۆر هەستیاریت و زۆر بە خێرایی هەستەکانت بریندار دەبن. من تووڕە بووم لەبەر ئەوەی تۆ متمانەت بە من نەکرد و منت لە خۆت دوور خستەوە. دووهەم، خەمباری. من خەمبارم لەبەر ئەوەی دەمەقڕە دەکەین. ئەوە مایەی ئازارە بۆ من کاتێک گومانت هەیە و متمانەت بە من نییە. لەدەستدانی خۆشەویستی تۆ ئازارم دەدات. من خەمبارم لەبەر ئەوەی ئێمە شەڕمان کرد. من خەمبارم لەبەر ئەوەی ئێمە هاوڕا نەبووین. سێهەم، ترس. من دەترسم هەڵەیەک ئەنجام بدەم. لەوە دەترسم نەتوانم ئەو کارە بکەم کە دەمەوێت بێ ئەوەی تۆ نیگەران بیت. من دەترسم لە هەستەکانمدا بەشداریت پێ بکەم. لەوە دەترسم ئەو هەستەم پێ بدەی کە من بە هەڵەدا چووم. دەترسم نەشیاو بێ توانا دەرکەوم. لەوە دەترسم پێزانینت بەرامبەر بە من نەبێت. کاتێک تۆ دڵتەنگ دەبیت، دەترسم لەگەڵتدا وتوێژ بکەم. چوارەم، پەشیمانی. من داوای لێبوردون دەکەم کە هەستی تۆم بریندار کرد. داوای لێبوردون دەکەم کە لەگەڵ تۆدا هاوڕا نەبووم. داوای لێبوردون دەکەم کە سارد و سڕ بووم. من داوای لێبوردون دەکەم کە بیرکردنەوەی تۆ ڕەت دەکەمەوە. داوای لێبوردون دەکەم کە لە ئەنجامدانی کارەکانمدا پەلە دەکەم. داوای لێبوردن دەکەم کە هەستەکانی تۆم بە هەڵەدا زانیوە. تۆ شایانی ئەوە نیت بەو شێوازە مامەڵەت لەگەڵدا بکەم. پێنجەم، خۆشەویستی. من تۆم خۆش دەوێت و دەمەوێت ئەو کێشەیە چارەسەر بکەم. لەو باوەڕەدام ئێستا بتوانم گوێ لە هەستەکانت بگرم. من دەمەوێت پشتیوانی لە تۆ بکەم. من دەزانم هەستی تۆم بریندار کرد. داوای لێبوردن دەکەم کە پشتگیریم لە هەستەکانی تۆ نەکرد. بەڕاستی من تۆم زۆر خۆش دەوێت. من دەمەوێت پاڵەوانی تۆ بم. نەک ڕەزامەندی لەسەر هەموو شتێک دەرببڕم. دەمەوێت تۆ بە من سەرسام بی. من دەمەوێت بە سروشتی خۆم ڕەفتار بکەم و یارمەتی تۆش بدەم وەک خۆت ڕەفتار بکەیت. من تۆم خۆش دەوێ. کاتێک لە جاری داهاتوودا گفتوگۆ دەکەین، ئارامتر و ژیرانەتر ڕەفتار دەکەم. تۆ شایانی ئەوەیت. خۆشم دەوێیت. مایکل. تێبینی، ئەو وەڵامەی حەز دەکەم گوێبیستی بم، من تۆم خۆش دەوێت مایکل. من لەوە تێدەگەم کە تۆ کەسێکی تێگەیشتوو و بەسۆزیت. من متمانەم بە تۆ هەیە کە دەتوانیت ئەو کێشەیە چارەسەر بکەیت. نامەیەکی خۆشەویستی لەبارەی بێئومێدبوون. جین نامەیەکی بۆ بیلی هاوسەری جێهێشت. تیایدا وتی کە پۆستێکی گرنگی بۆ هاتووە، داوای کرد کاتێک دەگەڕێتەوە ماڵەوە لەگەڵ خۆیدا بیهێنێتەوە. لەبەر هەر هۆیەک بێت بیل هەرگیز ئەو نامەیەی پێنەگەیشت. کاتێک گەڕایەوە ماڵەوە و پۆستەکەی لانەبوو، کاردانەوەی جین هەستکردن بە نائومێدییەکی زۆر بوو. سەرەڕای ئەوەی بیل هەڵەی نەکردبوو، جین بەردەوام بوو لە باسکردنی پێویستی زۆری بۆ بەو پۆستە و بەو بێئومێدبوونی لە نەهێنانەوەی بۆ ماڵەوە. بیل هەستی کرد ئافرەتەکەی لۆمەی دەکات و هێرشی دەکاتە سەر. جین هەستی بەوە نەکرد کە بیل هەموو وتەکانی ئەو بە شێوەیەکی کەسی وەردەگرێت. بیل خەریک بوو بتەقێتەوە و بە ئافرەتەکەی بڵێت کە لە نیگەرانبوونەکەیدا هەڵە دەکات. بەڵام لە جیاتی ئەوەی هەستە بەرگریکارانەکەی بەسەر ئافرەتەکەدا بڕێژێت و دۆخەکە تێکبدات، بڕیاریدا دە خولەک مۆڵەت وەربگرێت و نامەیەکی خۆشەویستی بنووسێت. کاتێک لە نووسینی نامەکە تەواو بوو، نەرم و نیانتر گەڕایەوە لای هاوسەرەکەی و وتی، من داوای لێبوردن دەکەم کە پۆستەکەت بەدەست نەگەیشت. هیوادار بوون نامەکەی تۆ بەدەستم بگات. هەر چۆنێک بێت، ئێستاش منت خۆش دەوێت؟ جین زۆر بە ڕێز و خۆشەویستیەوە بە دەنگیەوە هات و لە جیاتی پیادەکردنی جەنگێکی سارد، ئێوارەیەکی خۆشیان بەیەکەوە بەسەر برد. ئەمەی خوارەوە نامە تایبەتەکەی بیڵ بوو. خۆشەویستەکەم جین. یەکەم تووڕەیی. من ڕقم دەبێتەوە کاتێک تۆ نیگەران دەبیت. من حەز ناکەم لۆمەی من بکەی. من تووڕەم لەبەر ئەوەی تۆ دڵخۆش نیت. من تووڕە بووم کە تۆ بە بینینی من دڵخۆش نەبوویت. من هەست دەکەم هیچ کارێک ناکەم قبوڵ بکرێت. دەمەوێت تۆ ڕێزم بگریت و بە بینینم دڵخۆش بیت. دووهەم، خەمباری. من خەمبارم لەبەر ئەوەی هەست بە نائومێدی دەکەی. من خەمبارم لەبەر ئەوەی لەگەڵ مندا دڵخۆش نیت. دەمەوێت تۆ دڵخۆش بیت. من خەمبارم لەبەر ئەوەی هەمیشە کارکردن ڕێگرە لە بەردەم ژیانی سۆزداری ئێمەدا. من خەمبارم لەبەر ئەوەی پێزانینت بۆ ئەو هەموو شتە جوانانەی ناو ژیانی ئێمە نییە. من خەمبار بووم کە نەمتوانی پۆستەکەت بۆ بێنمەوە ماڵەوە. سێهەم، ترس. من دەترسم کە نەتوانم تۆ دڵخۆش بکەم. لەوە دەترسم بە درێژایی ئەم ئێوارەیە نیگەران بمێنیتەوە. دەترسم لەگەڵ تۆدا ڕاشکاوانە بدوێم و لە تۆ نزیک بم. دەترسم پێویستم بە خۆشەویستی تۆ هەبێت و بەدەستی نەهێنم. لەوە دەترسم وەک پێویست سوودبەخش نەبم. لەوە دەترسم تۆ هەڵوێست لە دژی من وەربگریت. چوارەم، پەشیمانی. داوای لێبوردن دەکەم کە پۆستەکەم نەهێنایەوە ماڵەوە. داوای لێبوردن دەکەم کە دڵخۆش نیت. بمبورە کە بیرم لەوە نەکردەوە پەیوەندی بە تۆوە بکەم، من نەمدەویست لە کاتت بگرم. من دەمویست تۆ بە بینینی من دڵخۆش بیت. چوار ڕۆژ پشوومان لەبەردەستە، دەمەوێت نایاب دەرکەویت. پێنجەم، خۆشەویستی. من تۆم خۆش دەوێت، دەمەوێت تۆ دڵخۆش بیت. دەزانم نیگەرانیت. دەزانم پێویستت بە هەندێک کات هەیە بۆ ئەوەی نیگەران بیت. من دەزانم هەوڵی ئەوە نادەیت من نیگەران بکەیت. تۆ تەنیا پێویستت بە سۆز و لەباوەشگرتنە. من داوای لێبوردن دەکەم. هەندێ جار نازانم چی بکەم. تۆ بە هەڵە دەزانم. سوپاست دەکەم کە هاوسەری منی. من زۆر تۆم خۆش دەوێ. مەرج نییە تۆ نموونەیی بیت. هەروەها مەرج نییە هەمیشە دڵخۆش بیت. من دەزانم تۆ بەهۆی پۆستەکە نیگەران بوویت. خۆشم دەوێیت. بیڵ. تێبینی، ئەو وەڵامەی حەز دەکەم گوێبیستی بم، بیڵ، من تۆم خۆش دەوێت. من پێزانینم بۆ ئەو کارانە هەیە کە لە پێناوی مندا ئەنجامت دەدەیت. سوپاس بۆ ئەوەی کە هاوسەری منی. هەنگاوی دووەم، نووسینی نامەی وەڵامدانەوە. نووسینی نامەی وەڵامدانەوە هەنگاوی دووەمە لە شێوازی نامەی خۆشەویستیدا. دوای ئەوەی هەستە ئەرێنی و نەرێنیەکانی خۆت دەربڕین، لەوانەیە تەرخانکردنی ماوەی سێ تا چوار خولەک بۆ وەڵامدانەوی نامەکە چارەسەر بێ. لەو نامەیەدا جۆری ئەو وەڵامە تۆمار دەکەی کە حەز دەکەیت لە هاوبەشەکەتەوە دەستت بکەوێ. ئەو کردارەش بەم شێوەیە بەڕێوە دەچێ. بێنە بەرچاوت کە هاوبەشەکەت توانای ئەوەی هەیە بە خۆشەویستیەوە وەڵامی ئەو هەستە ئازاربەخشانەی تۆ بداتەوە کە لە نامەی خۆشەویستی تایبەت بە خۆتدا تۆمارت کردوون. نامەیەکی کورت بنووسە و ئاراستەی خۆتی بکە بەو گریمانەیەی کە هاوبەشەکەت بۆ تۆی نووسیوە. هەموو ئەو شتانەی تیایدا تۆمار بکە کە حەز دەکەیت سەبارەت بەو ئازارانەی تۆمارت کردبوون لە هاوبەشەکەتەوە گوێبیستی بیت. لەوانەیە ئەم دەستەواژانە لە دەستپێکدا یارمەتیت بدەن. سوپاست دەکەم بۆ ئەوەی کە تەواوکەر. من لەوە تێدەگەم کە تەواوکەر. من داوای لێبوردن دەکەم کە تەواوکەر. تۆ شایانی ئەوەی کە تەواوکەر. من دەمەوێت تەواوکەر. من حەز دەکەم تەواوکەر. هەندێک جار نووسینی نامەیەکی وەڵامدانەوە تەنانەت کاریگەری لە خودی نامەی خۆشەویستی زیاترە. تۆمارکردنی ئەو شتانەی دەتهەوێت و پێویستت پێیان هەیە، کرانەوەت لە بەرامبەر وەرگرتنی پشتیوانی پێویست زیاتر دەکات. سەرەڕای ئەوە، کاتێک دێنیتە بەرچاومان کە هاوبەشمان بە خۆشەویستیەوە بە دەنگمانەوە دێ، لە ڕاستیدا ئەو کارەی بۆ ئاسان دەکەین. هەندێک کەس لە تۆمارکردن و نووسینەوەی هەستەکانیاندا زۆر کارامەن، بەڵام بەلایانەوە ئەستەمە هەستەکانی خۆشەویستی لای خۆیان بدۆزنەوە. سەبارەت بەو کەسانە زۆر گرنگە نامەی وەڵامدانەوە بنووسن و ئەو دەستەواژانە بدۆزنەوە کە حەز دەکەن هاوبەشەکەیان ئاراستەیان بکا. دڵنیابە هەست بە بەرهەڵستی خۆت دەکەیت لە بەرامبەر ئەوەی کە هاوبەشەکەت پشتیوانیت لێ بکات. ئەوە تێگەیشتنێکی باشترت پێدەبەخشێت سەبارەت بەو زەحمەتیەی هاوبەشەکەت لەو جۆرە کاتانە لە مامەڵەکردنێکی خۆشەویستانە لەگەڵ تۆدا ڕووبەڕووی دەبێتەوە. چۆن پێویستیەکانی هاوبەشمان دەزانین؟ هەندێک جار ئافرەتان بەرهەڵستی نووسینی نامەی وەڵامدانەوە دەکەن. ئەوان پێشبینی ئەوە لە هاوبەشەکانیان دەکەن هەستەکانیان بزانن. ئافرەتان هەستێکی شاراوەیان هەیە دەڵێت، من نامەوێت پێی بڵێم چیم پێویستە. ئەگەر بەڕاستی منی خۆش بوێت دەزانێت پێویستم بە چی هەیە. لەو حاڵەتەدا پێویستە ئافرەت ئەوە بیر خۆی بخاتەوە کە پیاوان لە مەریخەوە هاتوون و خۆیان نازانن ئافرەتان پێویستیان بە چی هەیە، بەڵکو پێویستە بۆیان باس بکرێت. بە دەنگەوە هاتنی پیاو زیاتر ڕەنگدانەوەی سروشتی هەسارەکەیەتی نەوەک ئاوێنەی ئاستی خۆشەویستی بۆ ئافرەتەکە. لەبەر ئەوەی ئەگەر لە ڤینۆسەوە بهاتایە دەیزانی چی بە ئافرەتەکە بڵێ، بەڕاستی پیاوان نازانن چۆن بەدەنگ هەستەکانی ئافرەتەوە بێن، بۆیە لە زۆربەی حاڵەتەکاندا پیاوان نازانن ئافرەتان پێویستیان بە چی هەیە. ئەگەر پیاو لە پێشتردا گوێبیستی باوکی بووبێت کە بە چەند وشەیەکی نەرم و نیان بەدەنگ هەستی دڵتەنگی دایکیەوە هاتبێ، بیرۆکەیەکی باشتری دەبێت بۆ ئەو کارەی کە پێویستە ئەنجامی بدا. پیاو نازانێ چی بکات لەبەر ئەوەی فێر نەکراوە، بۆیە نووسینی نامەی وەڵامدانەوە باشترین ڕێگەیە بۆ ئەوەی پیاو لەبارەی پێویستیەکانی ئافرەت بزانێ. نووسینی نامەی وەڵامدانەوە باشترین ڕێگەیە بۆ ئەوەی پیاو لەبارەی پێویستیەکانی ئافرەت بزانێت. هەنێ جار ئافرەتان لە من دەپرسن، ئەگەر بە پیاوەکە بڵێم چیم دەوێت، ئەویش دووبارەی بکاتەوە، من چۆن بزانم کە تەنیا وتنەوە نییە؟ من ئەو کاتە لەوە دەترسم کە لەوانەیە وتەکانی لە دڵەوە نەبێت. ئەو پرسیارە زۆر گرنگە. بەڵام ئەگەر پیاو ئافرەتەکەی خۆش نەوێ تەنانەت گوێ بەوەش نادا کە چی پێویستە ئەوەی بۆ بکا. تەنانەت ئەگەر هەوڵیش بدا بەدەنگەوە هاتنێکی هاوشێوەی داواکارییەکەی پێ بدا، ئەو کاتە ئەگەری هەرە گەورە ئەوەیە کە بەڕاستی هەوڵدەدا بەدەنگەوە هاتنی هەبێت. ئەگەر وا دەرنەکەوت کە تەواو ڕاستگۆ بێت لەبەر ئەوەیە کە هەوڵدەدات شتێکی تازە فێر بێت. لەوانەیە سەبارەت بە پیاو فێربوونی ڕێگەیەکی تازە بۆ بەدەنگەوە هاتن لاوازی بێ. ئەو کاتانەش زۆر هەستیارن، ئەو پێویستی بە بڕێکی زۆر لە پێزانین و هاندان هەیە. پێویستی بە یەکێک هەیە پێی بڵێت کە ڕێگەی ڕاستی گرتۆتەبەر. خۆ ئەگەر بە جۆرێک لە جۆرەکان وا دەرکەوێت هەوڵەکانی پیاوەکە بۆ پاڵپشتیکردنی ئافرەتەکە ڕاستگۆیانە نەبن، بە زۆری لەبەر ئەوەیە کە مەترسی ئەوەی هەیە هەوڵەکانی سەرکەوتوو نەبن. بەڵام ئەگەر ئافرەت پێزانینی خۆی بۆ هەوڵەکانی دەربڕی، لە جاری دواتردا زیاتر هەست بە ئارامی دەکات و ڕاستگۆتر دەردەکەوێت. پیاو کەودەن نییە، کاتێک دەبینێت ئافرەت پسندی دەکات و خۆشی دەتوانێت بە جۆرێک کاردانەوەی هەبێت کە جیاوازییەک دروست بکا، ئەو کارە ئەنجام دەدا. بابەتەکە تەنیا بڕێک کاتی دەوێ. ئافرەتان دەتوانن لە ڕێگەی بیستنی وەڵامەنامەی پیاوانەوە زۆر لەبارەی پێویستیەکانی پیاوانەوە فێربن. بەزۆری کاردانەوەی پیاوان لە بەرامبەر ئافرەتدا لەلایەن ئافرەتەوە مایەی سەرسوڕمانە. لەبەر ئەوەی ئافرەت لەوە تێناگات کە لەبەرچی پیاو هەوڵدانی ئافرەت بۆ یارمەتیدانی ڕەت دەکاتەوە. ئافرەت لە تێگەیشتنی پێویستیەکانی پیاودا بە هەڵەدا دەچێت. هەندێک جار بەرهەڵستی پیاو دەکات لەبەر ئەوەی پێی وایە کە دەیەوێت ئافرەتەکە دەستبەرداری خودی خۆی بێ. بەڵام لە هەموو حاڵەتەکاندا پیاو دەیەوێت ئافرەتەکە متمانەی پێ بکات و ڕێزی بگرێت و قبوڵی بکات. بۆ دەستکەوتنی یارمەتی، تەنیا ئەوە مەرج نییە کە پێویستییەکانمان بە هاوبەشەکانمان ڕابگەینین، بەڵکو پێویستە لەسەرمان ئارەزووی ئەوەشمان هەبێت کە یارمەتیمان بدرێت. وەڵامەنامە، ئەوە مسۆگەر دەکات کە خاوەنەکەی ئارەزووی وەرگرتنی یارمەتی هەبێ. بەبێ ئەو نامەیە گفتوگۆ سەرکەوتوو نابێت. هەروەها درکاندنی هەستە ئازاربەخشەکان بەو جۆرەی کە بڵێیت هیچ شتێک نییە ببێتە هۆی ئەوەی باشتر بم، نەک هەر ئەوەی لە دەرەنجامی پێچەوانەی هەبێت، بەڵکو بۆ هاوبەشەکەشت ئازاربەخش دەبێت، باشترە لەو جۆرە کاتانەدا گفتوگۆ نەکەین. نموونەیەک لەسەر نامەیەکی خۆشەویستی و وەڵامە نامەکەی لە خوارەوە دەخەینە ڕوو، تێبینی، ئەوەیە بکە کە وەڵامەکە لە ژێر تێبینیەکەدا نییە، بەڵکو کەمێک لەوەی پێشووتر درێژتر و وردبێژترە. نامەیەکی خۆشەویستی و وەڵامە نامەکەی لە کاتی بەرهەڵستیکردنی پیاوەکە بۆ ئافرەتەکەی. کاتێک تیریزا داوا لە بۆڵ دەکات یارمەتی بدات، بۆڵ بەرهەڵستی دەکات و وا دەردەکەوێت بە داواکارییەکانی ئافرەتەکە بارگران بێ. خۆشەویستەکەم بۆڵ، یەکەم، تووڕەیی. من تووڕە بووم لەبەر ئەوەی تۆ بەرهەڵستی من دەکەی. من تووڕەم لەبەر ئەوەی تۆ یارمەتی خۆت بۆ من ناخەیتە ڕوو. من لەوە تووڕەم کە هەمیشە پێویستە من داوای یارمەتی بکەم. من زۆر پێشکەشی تۆ دەکەم. من پێویستم بە یارمەتی تۆ هەیە. دووهەم، خەمباری. من خەمبارم لەبەر ئەوەی تۆ یارمەتی من نادەیت. من لەبەر ئەوە خەمبارم کە هەست بە تەنیایی دەکەم. من دەمەوێت کاری زیاتر بەیەکەوە ئەنجام بدەین. من لە یارمەتی تۆ بێبەشم. سێهەم، ترس. من دەترسم داوای یارمەتی لە تۆ بکەم. من لە تووڕەیی تۆ دەترسم. دەترسم تۆ بڵێی نەخێر، ئەو کاتە زۆر ئازار دەکێشم. چوارەم، پەشیمانی. من داوای لێبوردن دەکەم کە زۆر لە تۆ بێزار بووم. داوای لێبوردن دەکەم بەهۆی ئەوەی کە زۆر دەڵێم و زۆر ڕەخنە دەگرم. من داوای لێبوردن دەکەم لەبەر ئەوەی پێزانینی زیاترم بۆ تۆ نییە. لێم ببورە. کاتێک من زۆر بە تۆ دەبەخشم و پاشان داوات لێ دەکەم بە هەمان شێوە ڕەفتار بکەیت. پێنجەم، خۆشەویستی. من تۆم خۆش دەوێت. من دەزانم ئەو پەڕی هەوڵی خۆت دەدەی. من دەزانم کە تۆ بە ڕاستی بایەخ بە من دەدەی. من دەمەوێت بە شێوازێکی نەرم و نیانتر داوات لێ بکەم. تۆ باوکێکی بەسۆزیت بۆ مناڵەکانمان. خۆشم دەوێیت. تیریزا. تێبینی، ئەو وەڵامەی حەز دەکەم ببیستم، خۆشەویستم تیریزا. سوپاس بۆ خۆشەویستیە مەزنەکەت. سوپاس بۆ دەربڕینی هەستەکانت بۆ من. من دەزانم بۆ تۆ بە ئازارە کاتێک بەرهەڵستی تۆ دەکەم. من داوای لێبوردن دەکەم کە وەک پێویست یارمەتی خۆم. بۆ تۆ نەخستۆتە ڕوو. تۆ شایانی ئەوەیت یارمەتی تۆ بدەم. منیش حەز دەکەم زیاتر یارمەتیت بدەم. من بەڕاستی تۆم خۆش دەوێ. هەست بە دڵخۆشی دەکەم کە تۆ هاوسەری منیت. خۆشم دەوێیت. بۆڵ. هەنگاوی سێیەم. بەشداری پێکردنی نامەی خۆشەویستی و وەڵامەنامە. بەشداری پێکردنی نامەکانت لەبەر ئەو هۆیانەی خوارەوە بایەخی هەیە. دەرفەت بە هاوبەشەکەت دەدات پشتیوانیت لێ بکات. دەرفەتێکە بۆ تۆ بۆ ئەوەی ئەو تێگەیشتنە دەستکەوێت کە پێویستت پێی هەیە. بە شێوازێکی پڕ لە سۆز و سۆزدارانە وەڵامی پێویست بە هاوبەشەکەت دەدات. هانی گۆڕانکاری لە پەیوەندیدا دەدا. سۆزی خۆشەویستی بەرهەم دێنێت. هاوبەشەکەت فێر دەبێت سەبارەت بە تۆ چی گرنگە و چۆن بە سەرکەوتوویی یارمەتیت بدا. یارمەتی هاوسەرەکان دەدات دووبارە بە یەکەوە گفتوگۆ بکەن. ڕێگەمان بۆ خۆش دەکات گوێ لە هەستە نەرێنیەکان بگرین. پێنج ڕێگە بۆ بەشداری پێکردنی نامەکان هەن لەو حاڵەتەی کە ئافرەتەکە نامەکەی بنووسیبێ، بەڵام ئەگەر پیاوەکەش نامەکەی نووسیبێت هەمان ئەو ڕێگایانە سوودیان دەبێت، لە خوارەوە ئەو ڕێگایانە ڕوون کراونەتەوە. یەکەم، پیاوەکە نامە تایبەتەکەی ئافرەتەکە یان وەڵامە نامەکەی بە ئامادەبوونی ئافرەتەکە بە دەنگێکی بیسراو دەخوێنێتەوە، ئینجا دەستی ئافرەتەکە دەگرێت و بە تێگەیشتنێکی زیاتر ئەو وەڵامە دەخاتە ڕوو کە ئافرەتەکە دەیەوێت گوێبیستی بێ. دووهەم، ئافرەتەکە نامە تایبەتیەکەی خۆی یان وەڵامە نامەکە بە دەنگێکی بیسراو دەخوێنێتەوە و پیاوەکەش گوێ دەگرێ. دوای ئەوە پیاوەکە دەستی ئافرەتەکە دەگرێت و ئەو وەڵامە دەخوێنێتەوە کە ئافرەتەکە دەیەوێت گوێبیستی بێ. سێهەم، سەرەتا پیاوەکە بە دەنگێکی بیسراو نامەی ئافرەتەکە دەخوێنێتەوە، دوای ئەوەی نامەی خۆشەویستی ئافرەتەکە بە دەنگی بیسراو دەخوێنێتەوە، زۆر ئاسان دەبێ بۆ پیاو گوێ لە هەستە نەرێنیەکان بگرێت. لەبەر ئەوەی دوای ئەوەی پیاو تێگەشت داوای چی لێ دەکرێت، لە کاتی بیستنی هەستە نەرێنیەکاندا تووشی ترس و دڵەڕاوکێ نابێ. ئینجا دوای ئەوەی نامەی خۆشەویستی دەخوێنێتەوە، دەستی ئافرەتەکە دەگرێت و ئەو وەڵامە دەخوێنێتەوە کە ئافرەتەکە حەز دەکا لێی ببیستێت. چوارەم، سەرەتا ئافرەتەکە وەڵامە نامەکەی تایبەت بە خۆی بۆ پیاوەکە دەخوێنێتەوە، ئینجا نامەی خۆشەویستی تایبەت بە خۆی بە دەنگێکی بیسراو دەخوێنێتەوە، لە کۆتاییشدا پیاوەکە دەستی ئافرەتەکە دەگرێت و ئەو وەڵامە دەخوێنێتەوە کە ئافرەتەکە حەز دەکا بیبیستێت. پێنجەم، ئافرەتەکە نامەکانی خۆی بە پیاوەکە دەدات بۆ ئەوەی لە ماوەی 24 کاتژمێر بیانخوێنێتەوە، ئینجا دوای ئەوەی نامەکانی خوێندەوە سوپاسی ئافرەتەکە دەکات بۆ نووسینیان و دەستی دەگرێت و ئەو وەڵامە دەخوێنێتەوە کە ئافرەتەکە حەزی دەکرد گوێبیستی بێت. ئەگەر هاوبەشەکەت نەتوانێ بەدەنگەوە هاتنێکی بەسۆزی هەبێت چی دەکەیت؟ هەندێک لە پیاوان و ئافرەتان زەحمەتی زۆر لە بیستنی نامەکانی خۆشەویستی دەبینن. بەپێی ئەزموونی ڕابردووی خۆیان لەو حاڵەتەدا پێشبینی ناکرێت هیچ نامەیەک بخوێننەوە. بەڵام تەنانەت لەو کاتەشدا کە هاوبەشەکەت بڕیاڕی خوێندنەوەی نامەیەک دەدا، لەوانەیە هەندێک جار لە توانایدا نەبێت ڕاستەوخۆ بە سۆزەوە بەدەنگ نامەکەوە بێت. با بە یەکەوە بۆڵ و تیریزا وەک نموونەیەک وەربگرین. ئەگەر دوای ئەوەی بۆڵ نامەی هاوبەشەکەی گوێبیست دەبێت هەست بە خۆشەویستییەکی زیاتر نەکات، لەبەر ئەوەیە کە لەو کاتەدا ناتوانێ بە سۆزەوە بە دەنگ هاوسەرەکەیەوە بێ. بەڵام دوای ماوەیەک هەستەکانی دەگۆڕێن. لەوانەیە لە کاتی خوێندنەوەی نامەکاندا هەست بکات ڕووبەڕووی هێرشێک دەبێتەوە کە پڕیەتی لە ئازار و تووڕەیی، بۆیە هەڵوێستێکی بەرگریکارانە وەردەگرێ. لەو جۆرە کاتانەدا پێویستی بە کاتێک هەیە بۆ ئەوەی بە تەنیا بێت و بیر لەوە بکاتەوە کە باس کراوە. هەنێ جار کاتێک یەکێک گوێ لە نامەیەکی خۆشەویستی دەگرێت، تەنیا گوێبیستی تووڕەییەکە دەبێت و بڕێک کاتی پێویستە بەر لەوەی گوێبیستی خۆشەویستی بێ. لەوانەیە سوودبەخش بێت ئەگەر دوای ماوەیەک خوێندنەوەی نامەکە دووبارە بکاتەوە. بە تایبەتی هەردوو بەشی پەشیمانی و خۆشەویستی. من هەنێ جار لە بەر لەوەی نامەی خۆشەویستی هاوسەرەکەم بخوێنمەوە، سەرەتا بەشی خۆشەویستیەکەی دەخوێنمەوە ئینجا تەواوی نامەکە دەخوێنمەوە. ئەگەر پیاو لە دوای خوێندنەوەی نامەی خۆشەویستی دڵتەنگ و نیگەران بوو،. دەکرێت بە نامەیەکی تری خۆشەویستی لەلایەن خۆیەوە وەڵام بداتەوە. بەو شێوەیە دەتوانێ چارەسەری ئەو هەستە نەرێنیانە بکا کە لە کاتی خوێندنەوەی نامەی تایبەت بە ئافرەتەکە دەرکەوتوون. من هەنێ جار هۆکاری نیگەرانی خۆم نازانم. تا ئەو کاتەی هاوسەرەکەم نامەیەکی خۆشەویستیم ئاراستە دەکا. بەو شێوەیە لە ناکاو شتێکم بۆ دەردەکەوێ بۆ ئەوەی بینووسم. ئینجا لە ڕێگەی نووسینی نامەی تایبەت بە خۆم لە توانامدا دەبێ بۆ جارێکی تر هەستە سۆزدارییەکانی خۆمم بۆ بگەڕێتەوە. ئینجا خوێندنەوەی نامەی تایبەت بە هاوسەرەکەم دووبارە دەکەمەوە و گوێبیستی ئەو خۆشەویستیە دەبم کە لە پشت ئازارەکانیەوە خۆی حەشارداوە. ئەگەر پیاو ڕاستەوخۆ نەیتوانی بە خۆشەویستیەوە بەدەنگ نامەی هاوسەرەکەیەوە بێ، پێویستە بزانێ کە ئەوە ئاساییە و نابێت ئێمە لە بەرامبەریدا دڵڕەق بین. پێویستە هاوسەرەکەشی لەوە تێبگات و ئەوە بزانێ کە پیاوەکە پێویستی بەوەیە بۆ ماوەیەک بیر بکاتەوە. لەوانەیە ئەو بیرکردنەوەیە لە پێناوی یارمەتیدانی هاوسەرەکەی بێت. لەوانەیە شتێکی لەو بابەتە بڵێت. سوپاس بۆ نووسینی ئەم نامەیە. من پێویستم بە هەندێک کات هەیە بۆ ئەوەی بیری لێ بکەمەوە. ئینجا دەتوانین لەبارەیەوە گفتوگۆ بکەین. زۆر گرنگە پیاوەکە سەبارەت بە نامەکە گوزارشت لە هەستە کاتییەکانی خۆی نەکات. پێویستە بەشداری پێکردنی نامەکان لە کاتێکی پڕ لە ئارامیدا ئەنجام بدرێن. هەموو ئەو پێشنیارانەی سەرەوە سەبارەت بە بەشداری پێکردنی نامەکانی خۆشەویستی لەسەر ئافرەتیش جێبەجێ دەبێ. ئەو کاتەی ئافرەت ناتوانێ بە شێوازێکی سۆزدارانە بە دەنگ نامەکانی هاوسەرەکەیەوە بێ، من هەمیشە ڕێنمایی دەدەم کە هاوسەران بە دەنگێکی بیسراو ئەو نامانە بخوێننەوە کە نووسیویانن. زۆر بەسوودە نامەی هاوبەشەکەت بە دەنگێکی بیسراو بخوێنیتەوە. لەبەر ئەوەی یارمەتی دەدا بۆ ئەوەی هەست بکات گوێی لێ دەگیرێ. هەردوو شێوازەکە تاقی بکەوە بۆ ئەوەی بزانیت کامیان بۆ تۆ گونجاوترە. ئامادەسازی بۆ نامەکانی خۆشەویستی. لەوانەیە بەشداری پێکردنی نامەکانی خۆشەویستی مەترسیدار بێت، لەبەر ئەوەی ئەو کەسەی هەستە ڕاستەقینەکانی خۆی دەنووسێتەوە، هەست دەکا کە لەوانەیە ڕەخنەی لێ بگیرێت و ڕەتکردنەوەی لەلایەن هاوبەشەکەیەوە زۆر ئازاربەخش بێ. ئامانج لە بەشداری پێکردنی نامەکان دەربڕینی هەستەکانە بۆ ئەوەی هاوسەران زیاتر لە یەکتر نزیک ببنەوە. ئەو کردارەش زۆر بەسوود دەبێ ئەگەر بە ئارامی بەڕێوە بچێت. پێویستە ئەو کەسەی نامەکەی بۆ دێ ڕێز لە دەربڕینەکانی نووسەرەکە بگرێ. ئەگەر لە توانایاندا نەبوو یارمەتیەکی ڕاستەقینە بە یەکتر ببەخشن کە نیشانەی ڕێزگرتن بێت، ئەو کاتە پێویستە ڕەزامەندی لەسەر بیستنی نامەکە دەرنەبڕن تاوەکو ئەو توانایەیان بۆ دەگەڕێتەوە. پێویستە بەشداری پێکردنی نامەکانی خۆشەویستی بە نیازێکی دروست و ڕاستەقینە بێ. بەشداری کردن لە نامەکانی خۆشەویستی پێویستی بە ئاشکراکردنی ئەم دوو نیازە هەیە. ئاشکراکردنی نیازی نووسینی نامەیەکی خۆشەویستی و بەشداری پێکردنی. ئەو نامەیەم نووسی لە پێناوی ئەوەی هەستە ئەرێنیەکانی خۆم بدۆزمەوە و ئەو خۆشەویستیە بە تۆ ببەخشم کە شایانی تۆیە. ئینجا وەک بەشێکی ئەو کردارە من لە هەستە نەرێنیەکانمدا بەشداریت پێدەگەم. ئەو هەستانە پاشگەزم دەکەنەوە. تێگەیشتنی تۆ یارمەتیم دەدا هەستە نەرێنیەکانم دەرببڕم و لە خۆم دایانبماڵم. من متمانەم بەوە هەیە کە تۆ بایەخ بەوە دەدەیت و بە باشترین شێوە بە دەنگ هەستەکانی منەوە دێیت. من پێزانینم هەیە بۆ ئارەزووی تۆ لە گوێگرتن و یارمەتیدانی من. جگە لەوەش هیوادارم ئەو نامەیە یارمەتی تۆ بدات بە داواکاری و پێویستی و ئارەزووەکانی من ئاشنا بیت. ئینجا ئەو هاوبەشەی کە گوێ لە نامەکە دەگرێ، پێویستە گوێ لە ڕۆحی ئەو ئاشکراکردنە بگرێ. ئاشکراکردنی نیازی بیستنی نامەی خۆشەویستی. پەیمان دەدەم بەو پەڕی توانای خۆم لە ڕاستی هەستەکانی تۆ تێبگەم و جیاوازییەکانمان قبوڵ بکەم و وەک ڕێز وەک ئەوەی ڕێز لە پێویستیەکانی خۆم دەگرم، ڕێز لە پێویستیەکانی تۆ بگرم. هەروەها پێزانینم هەیە کە تۆ ئەو پەڕی توانای خۆت بەگەڕ دەخەیت بۆ ئەوەی هەست و خۆشەویستی خۆت بۆ من بگوازیتەوە. هەروەها پەیمان دەدەم گوێگر بم بێ ئەوەی هەستەکانت ڕەت بکەمەوە یان ڕاستیان بکەمەوە. پەیمان دەدەم تۆ قبوڵ بکەم و هەوڵی گۆڕینی تۆ نەدەم. من ئێستا ئامادەی گوێ ئامادەم گوێ لە هەستەکانت بگرم. لەبەر ئەوەی بەڕاستی بایەخی پێدەدەم و متمانەم هەیە کە تۆ دەتوانیت ئەو کێشەیە چارەسەر بکەیت. لە سەرەتای پیادەکردن بۆ شێوازی نامەکانی خۆشەویستی، کردارەکە ئارامتر بەڕێوەدەچێ. ئەگەر ئەم دوو دانپێدانانەی سەرەوە بە دەنگێکی بیستراو بخوێنیتەوە، ئەم دوو دانپێدانانە یارمەتیت دەدەن بۆ ئەوەی بیرت نەچێ ڕێز لە هەستەکانی هاوبەشەکەت بگریت و بە شێوازێکی سۆزدارانە بەدەنگ هاوبەشەکەتەوە بێیت بێ ئەوەی ئازاری بدەیت. نامەیەکی خۆشەویستی کورتکراوە. ئەگەر نیگەران بوویت و 20 خولەکت لەبەر دەستدا نەبوو بۆ ئەوەی نامەیەکی خۆشەویستی بنووسیت، دەتوانی نووسینی نامەیەکی خۆشەویستی کورتکراوە تاقی بکەیتەوە. ئەوە تەنیا پێویستی بە سێ تا پێنج خولەک دەبێت و لەوانەیە کاریگەری بەسوود بێت. ئەمانەی خوارەوە چەند نمونەیەکن. خۆشەویستەکەم ماکس، یەکەم، من زۆر تووڕە بووم لەبەر ئەوەی دوا کەوتیت. دووهەم، من خەمبارم لەبەر ئەوەی تۆ منت لەبیر کرد. سێهەم، من لەوە دەترسم تۆ بایەخ بە من نەدەیت. چوارەم، من داوای لێبوردن دەکەم لەبەر ئەوەی زۆر لێبوردە نیم. پێنجەم، من تۆم خۆش دەوێت و ئەگەر دوا کەوتیت لە تۆ خۆش دەبم. من دەزانم تۆ بەڕاستی منت خۆش دەوێ. سوپاس بۆ هەوڵدانت. خۆشەویستەکەت ساندی. خۆشەویستەکەم هێنری. یەکەم، من تووڕەم لەبەر ئەوەی تۆ زۆر ماندوویت. من تووڕەم لەبەر ئەوەی تۆ تەنیا سەیری تەلەفزیۆنەکەی. دووهەم، من خەمبارم لەبەر ئەوەی تۆ ناتەوێت گفتوگۆ لەگەڵ مندا بکەی. سێهەم، من لەوە دەترسم زیاتر لە یەکتر دوور بکەوینەوە. من دەترسم ببمە هۆی تووڕەبوونی تۆ. چوارەم، من داوای لێبوردن دەکەم لەبەر ئەوەی لە ژەمی ئێوارە لێت دوور کەوتمەوە. داوای لێبوردن ئەکەم کە بەهۆی کێشەکانمان لۆمەی تۆ ئەکەم. پێنجەم، من پێویستم بە خۆشەویستی تۆ هەیە. دەکرێ ئەمشەو یان لە کاتێکی نزیکدا کاتژمێرێک بە تەنیا لە پێناوی مندا تەرخان بکەیت بۆ ئەوەی لە ڕووداوەکانی ژیانی خۆمدا بەشداریت پێ بکەم. خۆشەویستت لیزلی. تێبینی، ئەوەی حەز دەکەم بیبیستم، خۆشەویستەکەم لیزلی. سوپاس بۆ تۆ کاتێک لەبارەی هەستەکانی خۆتەوە بۆ من دەنووسیت. من دەزانم یادم دەکەی. با بەیەکەوە ئەمشەو کاتێک لە نێوان کاتژمێر هەشت تاوەکو نۆ دیاری بکەین. خۆشەویستت هێنری. چ کاتێک نامەی خۆشەویستی دەنووسرێت؟ کاتی نووسینی نامەی خۆشەویستی ئەو کاتەیە کە نیگەرانیت و دەتەوێت هەست بە باشبوون بکەیتەوە. ئەمانەی خوارەوە هەندێک شێوازن کە دەکرێ نامەی خۆشەویستی لەبارەیانەوە بنووسرێ. یەکەم، نامەیەکی خۆشەویستی بۆ هاوبەشێکی سۆزداری. دووهەم، نامەیەکی خۆشەویستی بۆ هاوڕێ، مناڵ، ئەندامێکی خێزان. سێهەم، نامەیەکی خۆشەویستی بۆ هاوبەشێکی کار یان کڕیار، لە جیاتی ئەوەی لە کۆتاییدا بڵێیت من تۆم خۆش دەوێ، لەوانەیەوە ئەوەیە ئەوە هەڵبژێریت بنووسیت من پێزانینم هەیە و من ڕێزم هەیە، بەڵام لە زۆربەی حاڵەتەکاندا بەشداری پێکردنی بە باش نازانم. چوارەم، نامەیەکی خۆشەویستی تۆ خۆت. پێنجەم، نامەیەکی خۆشەویستی و پاڕانەوە بۆ ئەڵڵا، هەستکردنت بە دڵتەنگی لە بەرامبەر ژیانتدا، لەگەڵ ئەڵڵادا بەشداری پێ بکە و داوای یارمەتی لێ بکە. شەشەم، نامەیەکی خۆشەویستی بە پێچەوانەکردنەوەی ڕۆڵ. ئەگەر بەلاتەوە ئەستەم بوو لە یەکێک خۆش بیت، بۆ چەند خولەکێک خۆت لە شوێنی ئەو کەسە دابنێ. ئینجا نامەیەکی خۆشەویستی لە کەسەکەوە بۆ خۆت بنووسە، سەرسام دەبیت لەو خێراییەی کە تیایدا لێبوردە دەبیت. حەفتەم، نامەیەکی خۆشەویستی دەردەدڵ. ئەگەر بەڕاستی نیگەران بوویت و هەستەکانت نزم و ستەمکارانە بوون، لە نامەیەکدا دەریان ببڕە، ئینجا نامەکە بسوتێنە. پێشبینی ئەوە مەکە هاوبەشەکەت بیخوێنێتەوە، تەنیا لەو حاڵەتەدا نەبێ کە ئامادەییتان هەبێ و بتوانن لەگەڵ هەستە نەرێنییەکاندا مامەڵە بکەن. لەو حاڵەتەدا لەوانەیە ئەو جۆرە نامەیە زۆر کاریگەر بێ. هەشتەم، نامەیەکی خۆشەویستی بۆ لادانی هەستەکان. کاتێک ڕووداوە هەنووکەییەکان نیگەرانت دەکەن، ئەو هەستانەت بیر دەخەنەوە کە لە سەردەمی مناڵییەوە ماونەتەوە و تا ئێستا ئازاد نەبوون. بێنە بەرچاوت. کە بە زەمەندا دەگەڕێیتەوە و نامەیەک بۆ باوکت یان دایکت بنووسە، تیایدا لە هەستەکانتدا بەشداریان پێ بکە و داوای یارمەتی بکە. بۆچی پێویستیمان بە نووسینی نامەی خۆشەویستی هەیە؟ هەروەک لەو کتێبەدا بۆمان دەرکەوت سەبارەت بە ئافرەتان زۆر گرنگە بەشداری بە هەستەکانیان بکەن و هەست بکەن کە بایەخ و ڕێزگرتن و تێگەیشتنیان دەست دەکەوێت. هەروەک بە هەمان ئەندازە بۆ پیاوان گرنگە هەست بکەن کە ڕێزیان دەگیرێت و قبوڵ دەکرێن و متمانەیان پێدەکرێت، گەورەترین کێشە لە پەیوەندیەکاندا لەو کاتە سەرهەڵدەدا کە ئافرەت هەست و نیگەرانیەکانی خۆی دەردەبڕێ. لە ئەنجامی ئەوەدا پیاو هەست دەکا خۆشەویست نییە. لەوانەیە هەستە نەرێنیەکانی ئافرەت سەبارەت بە پیاو ڕەخنەگرتن و لۆمەکردن و بێزاری و ستەمکاری بێ. ئینجا کاتێک پیاو هەستەکانی ئافرەت ڕەتدەکاتەوە، هەست دەکا خۆشەویست نییە. سەرکەوتنی هەر پەیوەندییەک لەسەر دوو بنەما دەوەستێ، توانای پیاو بۆ گوێگرتن و توانای ئافرەت لە دەربڕینی هەستەکانی بە شێوەیەکی نەرمونیان و بێ ڕێزی نەکردن. پەیوەندی پێویستی بەوە هەیە هاوبەشەکان هەست و پێویستیە گۆڕاوەکانیان بە یەکتر بگەیەنن. پێش بینی کردنی لە یەکتر گەیشتنی تەواو نوقمی نمونەیی بوونە. مایەی خۆشبەختیە کە لە نێوان واقیع و کەماڵی تەواودا پانتاییەکی گەورە بۆ گەشەکردن هەیە. پێشبینیە عەقڵانیەکان. بیرکردنەوەیەکی دروست نیە پێشبینی بکەین هەمیشە لە یەکتر تێگەیشتن سادە و ئاسان بێت. زۆر ئەستەمە هەندێک لە هەستەکانت بگەیەنیت بێ ئەوەی هەستی گوێگر بریندار بێت. ئەوانەی چێژ لە پەیوەندیە سۆزداریە سەرکەوتووەکانیان وەردەگرن هەنێ جار ئازار دەچێژن. زۆر ئەستەمە لە گۆشەنیگای یەکێکی تر تێبگەی. بەتایبەت ئەگەر ئەو کەسە باس لەو شتە نەکا کە تۆ دەتەوێ بیبیستیت. هەروەها ئەستەمە ڕێز لە بەرامبەرەکەت بگریت ئەگەر هەستەکانت بریندار بووبن. زۆرینەی هاوسەران بە هەڵە وا دەزانن کە هۆکاری لە یەکتر تێنەگەیشتنیان مانای ئەوەیە کە وەک پێویست یەکتریان خۆش نەویستووە. بێگومان خۆشەویستی پەیوەندی ڕاستەوخۆی بەم بابەتەوە هەیە، بەڵام کارامەیی لە تێگەیشتنی یەکتردا زۆر لەوە گرینگترە. ئەوەی مایەی دڵخۆشیە ئەوەیە کە دەکرێ فێری ئەو کارامەییە ببین. چۆن فێری لەیەکتر تێگەیشتن دەبین؟ لەوانەیە ئەگەر لەو جۆرە خێزانانە پەروەردە بووبین کە بە ڕاستگۆیی توانای لەیەکتر تێگەیشتن و پەیوەندیان هەیە، لەیەکتر تێگەیشتنی کاریگەر سروشتێکی دەستکەوتوو بێ. بەڵام ئەوەی لەلایەن نەوەکانی پێشوودا بە لەیەکتر تێگەیشتنی ڕاستەوخۆ و سۆزدارانە هەژمار کراوە، هەر ئەوە بووە کە خۆیان لە هەستە نەرێنیەکان بەدوور گرتووە. بابەتەکە بەو جۆرە بووە کە وەک ئەوەی هەستە نەرێنیەکان نەخۆشیەکی ئابڕووبەر بێت و پێویست بکا لە شوێنێکدا بیشاریتەوە. لەناو ئەو خێزانانەی ئاستی ڕۆشنبیریان نزمە، ئەوەی بە پەیوەندی سۆزدارانە هەژمار دەکرێت لەوانەیە بریتی بێ لە کپکردنەوەی هەستە نەرێنیەکان بە ئەنجامدانی لێدانی جەستەیی و قیژاندن و زللە و دارکاری لەگەڵ هەموو جۆرەکانی ئازاردانی زمانی. ئەمانە هەموویان بە بیانووی یارمەتیدانی مناڵان بەکاردێن بۆ ئەوەی هەڵسوکەوتە ڕاست و هەڵەکان لە یەکتر جیا بکەنەوە. ئەگەر پێشتر دایک و باوکی ئێمە پەیوەندیکردنی سۆزداری فێربووبن، بێ ئەوەی هەستە نەرێنیەکانیان کپ بکەن، بۆ ئێمە وەک مناڵ مسۆگەر دەبوو هەست و کاردانەوە نەرێنیەکانمان لە ڕێگەی هەوڵدان و هەڵەکردن بدۆزینەوە. ئەو کاتە لە ڕێگەی نموونەی ئەرێنیەوە بە سەرکەوتوویی فێر دەبووین چۆن گوزارش لە هەستەکانمان بکەین. ئینجا وەک دەرەنجامێک بۆ هەوڵ و هەڵەکردنی ماوەی 18 ساڵی تەمەنمان لە دەربڕینی هەستەکانماندا دەکرا بەرەبەرە فێر بین چۆن بە ڕێزەوە گوزارشت لە هەستەکانمان بکەین، خۆ ئەگەر دۆخەکە بەو جۆرە بێ پێویستمان بە شێوازی نامەی خۆشەویستی نابێ. ئەگەر ڕابردوومان جیاواز بوایە، ئەگەر ڕابردوومان جیاواز بوایە، دەمانبینی کە باوکانمان بە بایەخەوە گوێ لە دایکانمان دەگرن لەو کاتەی باس لە بێ ئومێدی خۆیان دەکەن. هەروەها ئەومان دەبینی کە ڕۆژانە باوکانمان ئەو سۆز و خۆشەویستیەیان بە دایکانمان دەبەخشی کە لە هاوسەرە خۆشەویستەکانیان پێشبینیان دەکرد. هەروەها ئەومان دەبینی کە چۆن دایکانمان متمانەیان بە باوکانمان دەبوو بێ ترس و بێ لۆمەکردن هەستەکانی خۆیان بۆ دەردەبڕین. ئەو کاتە دەمانبینی کە چۆن کەسێک نیگەران دەبێ بێ ئەوەی بەهۆی بێ متمانەیی یان سوکایەتی کردن یان خۆ دوورخستنەوە یەکێکی تر سزا بدا یان نەرمونیانیەک نمایش بکا کە ڕەنگدانەوەی هەستی خۆی بێ لە خۆ دەرخستن و سەرکەوتندا. هەروەها لە ماوەی 18 ساڵی گەشەکردنماندا لە تواناماندا دەبوو بەرە بەرە لە دەربڕینی هەستەکانماندا کارامە بین، هەروەک چۆن لە ڕێکردن و بیرکاریدا کارامەیی و بەدەست دێنین. دەکرا بە هەمان شێوەی فێربوونمان بۆ بەڕێدا ڕۆیشتن و گۆرانی وتن و خوێندنەوە و نووسین دەربڕینی هەستەکانمان فێر بین. بەڵام ئەوە بۆ هەندێک لە ئێمە بەردەست نەبوو، لە جیاتی ئەوە 18 ساڵمان لە فێربوونی پەیوەندیکردنی سەقەت و شکستخواردوو بەڕێکرد و لەبەر ئەوەی لە چۆنیەتی گەیاندنی هەستەکانماندا پشتمان بە پەروەردەکردن بەستووە، گەیاندنی هەستە نەرێنیەکان بەلامانەوە زۆر ئەستەم بووە. ئینجا بۆ ئەوەی لە ئاستی ئەستەمی ئەو کردارە تێبگەین، زۆر بە وردی بیر لە وەڵامەکانی خۆت بکەوە لە وەڵامدانەوەی ئەو پرسیارانەی خوارەوە. یەکەم، ئەگەر دایک و باوکت لە کاتی گەشەکردنی تۆدا دەمەقڕەیان کردبێ یان بۆ خۆدوورخستنەوە لە دەمەقڕە هاوکاری یەکتر بووبن، کاتێک ئێستا تۆ هەست بە تووڕەیی و بێزاربوون دەکەیت، چۆن هەستی خۆشەویستی دەردەبڕی؟ دووهەم، چۆن مناڵەکانت فێر دەکەیت گوێ لە تۆ بگرن بێ ئەوەی هاواریان بەسەردا بکەی و سزایان بدەی؟ ئەگەر کاتی خۆی دایک و باوکی تۆ هاواریان بەسەر تۆدا کردبێت و تۆیان سزا دابێ بۆ ئەوەی لە ڕەفتاری نەشیاو دوورت بخەنەوە؟ سێهەم، چۆن داوای یارمەتی زیاتر دەکەیت ئەگەر تەنانەت کە تۆ مناڵ بوویت هەمیشە هەست بەوە بکەیت کە فەرامۆش کراویت و هەست بە نائومێدی بکەیت؟ چوارەم، چۆن هەستەکانت دەردەبڕی ئەگەر لەوە بترسیت کە ڕەت بکرێیتەوە؟ پێنجەم، چۆن لەگەڵ هاوبەشەکەتدا دەدوێیت ئەگەر هەستەکانت پێی بڵێن من ڕقم لە تۆیە؟ شەشەم، چۆن دەڵێیت من داوای لێبوردن دەکەم ئەگەر کاتێک مناڵ بوویت لەسەر هەڵەکانت سزا درابی؟ حەفتەم، ئەگەر لەوە بترسیت ڕەت بکرێیتەوە یان سزا بدرێیت چۆن دان بە هەڵەکەتدا دەنێیت؟ هەشتەم، ئەگەر کاتێک مناڵ بوویت هەمیشە بەهۆی گریان و بێزار بوونت سزا درابیت و بە نەرێنی بڕیاریان بەسەرتدا دابێ، چۆن لە ئێستادا هەستەکانت ئاشکرا دەکەی؟ نۆهەم، چۆن چاوەڕوانی ئەوە لە تۆ بکرێت ئەو شتە داوا بکەیت کە دەتهەوێت؟ ئەگەر لە ڕابردوودا کاتێک مناڵ بوویت بەهۆی ئارەزووەکانتەوە تۆیان بە هەڵە زانیبێ؟ دەهەم، چۆن چاوەڕوانی ئەوە لە تۆ بکرێ تەنانەت بزانیت هەست بە چی دەکەیت، ئەگەر دایک و باوکی تۆ بەو ئاستە تێگەیشتوو نەبووبن کاتی ئەوەیان نەبووبێ پرسیارت لێ بکەن ئاخۆ هەست بە چی دەکەیت و لە چی نیگەرانیت؟ یانزە، چۆن دەتوانیت قبوڵی کامل نەبوونی دایک و باوکت بکەیت ئەگەر کاتێک مناڵ بوویت هەستت بەوە هەستت ئەوە بووبێ کە بۆ ئەوەی شایستەی خۆشەویستی بیت پێویستە کامڵ بیت؟ دوانزە، چۆن دەتوانیت گوێ لە هەستە ئازاربەخشەکانی دایک و باوکت بگریت ئەگەر هیچ کەس گوێی لە هەستەکانی تۆ نەگرتبێت؟ سیانزە، چۆن دەتوانی لێبوردە بیت ئەگەر هیچ کات داوای لێبوردن لە تۆ نەکرابێت؟ 14. چۆن چاوەڕێی ئەوە لە تۆ بکرێت کە بگریت و چارەسەری ئازار و خەمەکانی خۆت بکەی ئەگەر بەردەوام کاتێک مناڵ بوویت پێت وترابێ مەگری یان کەی گەورە دەبیت یان تەنیا مناڵان دەگرین؟ پانزە، چۆن دەتوانیت گوێ لە نائومێدیەکانی دایک و باوکت بگریت ئەگەر کاتێک مناڵ بوویت ماوەیەکی زۆر بەر لەوەی هەست بکەیت کە تۆ بەرپرسیار نیت وایان لە تۆ کردبێ لە بەرامبەر ئازاری دایکتدا هەست بە بەرپرسیارێتی بکەی؟ شانزە، چۆن دەتوانیت گوێ لە توڕەبوونی دایک و باوکت بگریت ئەگەر دایکت یان باوکت کاتێک تۆ مناڵ بوویت شکستی خۆیان لە ڕێگەی داواکاری زۆر و هاوارکردن بەسەر تۆدا بەتاڵ کردبێتەوە؟ 17. ئەگەر یەکەمینی ئەو کەسانەی متمانەت پێکردوون بە جۆرێک لە جۆرەکان تۆیان فریو دابێ چۆن دەتوانیت متمانە بە هاوبەشەکەت بکەیت و هەستەکانی خۆتی بۆ دەربڕی؟ 18. چۆن چاوەڕێی ئەوە لە تۆ بکرێ؟ بە ڕێز و خۆشەویستیەوە هەستەکانت بگوازیتەوە. ئەگەر 18 ساڵی تەمەنت لە مەشق و ڕاهێنان بەسەر نەبردبێ بەبێ ئەوەی هەڕەشەت لێ بکرێت یان ڕەت بکرێیتەوە یان فەرامۆش بکرێیت. وەڵامی هەموو ئەم 18 پرسیارانەی سەرەوە هەمان شت دەبێ. دەکرێت پەیوەندیکردنی بە سۆز فێربیت بەڵام پێویستە کاری لەسەر بکرێ. پێویستە قەرەبووی 18 ساڵ لە فەرامۆشکردن بکەینەوە. هەرچەند هاوبەشەکانمان کامڵ بن، لە ڕاستیدا هیچ کەسێک کامڵ نییە. ئەگەر لە پەیوەندییەکاندا کێشە و گرفتت هەبێ، مانای ئەوە نییە هەمووی هەڵەی دایک و باوکت بێ. بەڵکو بە سادەیی ئەوە بەهۆی نەبوونی ئەزموون و مەشق و ڕاهێنانی تەندروست هاتۆتە کایەوە. لەوانەیە لە دوای خوێندنەوەی ئەو پرسیارانەی سەرەوە، هەندێک هەست لەلای تۆ دەرکەوتبن، ئەو دەرفەتە تایبەتیە بۆ چارەسەری خۆت لەدەست مەدە. ڕاستەوخۆ 20 خولەک تەرخان بکە و نامەیەکی خۆشەویستی بۆ دایکت یان باوکت بنووسە. زۆر بە سادەیی چەند لاپەڕە و پێنووسێک ئامادە بکە و بە شێوازی نامەی خۆشەویستی دەست بە دەربڕینی هەستەکانت بکە. ئێستا ئەوە تاقی بکەوە بە دەرەنجامەکەی سەرسام دەبی. پێڕاگەیاندنی تەواوی ڕاستەقینە. نامەی خۆشەویستی سوودبەخشە لەبەر ئەوەی لە وتنی ڕاستەقینەی تەواو یارمەتیت دەدا. دەرخستنی بەشێکی هەستەکانت نابێتە هۆی چارەسەری تەواو. بۆ نموونە، یەکەم، لەوانەیە هەستکردنت بە تووڕەبوون هیچ کات یارمەتی تۆ نەدا، لەوانەیە تەنیا تووڕەبوونەکەت زیاد بکا. هەرچەند زیاتر لە تووڕەبوونەکەتدا قووڵ ببیتەوە، زیاتر نیگەران دەبی. دووهەم، گریان بۆ ماوەیەکی زۆر ئەگەر خەمباربوونەکەت تێنەپەڕێنێت، لەوانەیە هەستی ماندووبوونت لا جێبهێڵێ. سێهەم، هەست کردنت بە مەترسییەکان بە تەنیا لەوانەیە ترست بۆ زیاد بکا. چوارەم، هەستکردن بە پەشیمانی بێ ئەوەی ئەو هەستە تێپەڕێنیت لەوانەیە هەستی شەرمەزاری و تاوانت بۆ دروست بکات و لەوانەیە بۆ ڕێزگرتنی خود زیانبەخش بێ. پێنجەم، هەوڵدانت بۆ هەستکردن بە خۆشەویستی بەردەوام ناچارت دەکا هەموو هەستە نەرێنیەکانت بشاریتەوە. ئینجا دوای چەند ساڵێکی کەم مەست و دەبەنگ دەبی. نامەکانی خۆشەویستی بەسوودن، لەبەر ئەوەی ڕێبەریت دەکەن بۆ تۆمارکردن و نووسینەوەی تەواوی ڕاستەقینەکان لەبارەی هەستەکانی خۆت و هەروەها زۆر بەسوودن بۆ چارەسەرکردنی ئەو ئازارانەی لە ناخماندا سەرهەڵدەدەن. پێویستە هەست بە هەر چوار ڕووە بەراییەکانی ئازاری هەڵچوون بکەین کە بریتین لە تووڕەبوون، خەم، ترس، پەشیمانی. بۆچی نامەکانی خۆشەویستی بەسوودن؟ بە دەربڕینی هەر چوار ئاستەکانی ئازاری هەڵچوون، ئازارەکەمان ئازاد دەبێ. نووسینی تەنیا یەک یان دوو هەستی نەرێنی هەمان سوودی نابێ، لەبەر ئەوەی زۆربەی کاردانەوە نەرێنیە سۆزدارییەکانمان ڕاستەقینە نین. بەڵکو تەنیا فێڵکارییەکی بەرگرین کە بێ ئاگاداری خۆمان بەکاری دێنین بۆ ئەوەی خۆمان لە هەستە ڕاستەقینەکانمان بدزینەوە. بۆ نموونە، یەکەم، ئەو کەسانەی بە ئاسانی تووڕە دەبن، بە زۆری هەوڵ دەدەن ئازار و خەم و ترس و پەشیمانی بشارنەوە. ئینجا کاتێ ئەو هەستانەیان بۆ دێتەوە کە هەستیارترن، تووڕەییەکەیان نامێنێت و خۆشەویستیان زیاد دەکا. دووهەم، ئەو کەسانەی بە ئاسانی دەگرین لە تووڕەبووندا زەحمەتی دێتە ڕێگەیان، بەڵام کاتێک یارمەتی دەدرێن بۆ ئەوەی تووڕەییەکەیان دەرببڕن، هەست دەکەن باشتر دەبن و خۆشەویستیان زیاتر دەبێ. سێهەم، ئەو کەسانەی ترسنۆکن بە زۆری پێویستیان بەوە هەیە هەست بە تووڕەیی خۆیان بکەن و دەری ببڕن، بەو شێوەیە ترسیان نامێنێ. چوارەم، ئەو کەسانەی بە زۆری هەست بە پەشیمانی دەکەن ئەوانەن کە پێویستیان بەوە هەیە گوزارشت لە تووڕەبوون و ئازارەکانیان بکەن بەر لەوەی بتوانن هەست بەو خۆشەویستیەی خودی خۆیان بکەن کە پێی شایستەن. پێنجەم، ئەو کەسانەی هەمیشە هەست بە خۆشەویستی دەکەن و بەدوای هۆکاری ساردی خەمۆکی خۆیاندا دەگەڕێن، پێویستیان بەوە هەیە ئەو پرسیارە لە خۆیان بکەن. ئەگەر لە شتێک نیگەران بووم یان تووڕە بووم، دەکرێت چۆن بم؟ ئینجا وەڵامەکە بنووسنەوە، ئەوە یارمەتیان دەدا بۆ ئەوەی ئەو هەستە نەرێنیانەیان دەرببڕن کە لە پشتەوەی خەمۆکیەکەیان خۆیان حەشارداوە، دەکرێت نامەکانی خۆشەویستی بەو شێوازە بەکاربهێنرێن. چۆن هەندێک لە هەستەکان ئەوانی تر دەشارنەوە؟ ئەمانەی خوارەوە هەندێک نموونەن لەسەر ئەوەی کە چۆن هەندێک لە پیاوان و ئافرەتان هەستە نەرێنییەکانیان بۆ دوورخستنەوە و حەشاردانی ئازارە ڕاستەقینەکانیان بەکاردێنن. ئەوە لەبەرچاو بگرە کە ئەوە کردارێکی سروشتییە و ئێمە نازانین چۆن ڕوودەدا. بۆ ساتێکی کەم بیر لەو پرسیارانەی خوارەوە بکەرەوە. هیچ کات ڕوودادات کە لەو کاتەی بەڕاستی تووڕەیت زەردەخەنە بکەی؟ لەو کاتەی لە ناخی خۆتەوە لە ترسدا بووبیت تووڕەییت دەرخستووە؟ کاتێک بەڕاستی خەمبار بیت و ئازار بکێشیت نوکتە دەگێڕیتەوە و پێدەکەنیت؟ تۆ لەو کاتەی هەست بە تاوان یان ترس بکەیت لە لۆمەکردنی کەسانی تر خێرایت؟ ئەو هێلکاریەی خوارەوە ڕوونی دەکاتەوە کە چۆن بە زۆری پیاوان و ئافرەتان هەستە ڕاستەقینەکانیان دەشارنەوە. بێگومان سیفەتە نێرینیەکان بەسەر هەموو پیاواندا جێبەجێ نابێ، هەروەک چۆن سیفەتە مێینەکان بەسەر هەموو ئافرەتاندا جێبەجێ نابێ. ئەو هێڵکاریەی خوارەوە ڕێگامان نیشان دەدا بۆ ئەوەی تێبگەین چۆن لەوانەیە ئێمە لە هەستە ڕاستەقینەکانی خۆمان نامۆ بین. چەند شێوازێک کە بەهۆیانەوە هەستە ڕاستەقینەکانمان دەشارینەوە. چۆن پیاوان ئازەرەکانیان دەشارنەوە، ئەوە کردارێکی بێ ئاگاییە. چۆن ئافرەتان ئازارەکانیان دەشارنەوە، ئەوە کردارێکی بێ ئاگاییە. یەکەم. لەوانەیە پیاوان تووڕەیی وەک ڕێگەیەک بۆ خۆلادان لە هەستەکانی خەمباری و ئازار و تاوان و ترس بەکاربێنن. لەوانەیە ئافرەتان خەم و دڵەڕاوکێ وەک ڕێگەیەک بۆ خۆلادان لە هەستەکانی تووڕەیی و تاوان و ترس و بێئومێدی بەکاربێنن. دووهەم، پیاوان فەرامۆشکردن و پشتگوێخستن بۆ خۆلادان لە هەستی تووڕەیی پڕ لە ئازار بەکاردێنن. ئافرەتان، لەوانەیە ئافرەتان بکەونە شپرزەیی وەک ڕێگەیەک بۆ خۆبەدوورگرتن لە تووڕەبوون و بێئومێدی. سێیەم، پیاوان هەستی کینە بۆ دوورکەوتنەوە لە هەستکردن بە ئازار بەکاردێنن. ئافرەتان هەستکردن بە ئازار بۆ دوورکەوتنەوە لە شەرمەزاری و تووڕەبوون و خەم و پەشیمانی بەکاردێنن. چوارەم، پیاوان تووڕەیی و سووربوون بۆ دوورکەوتنەوە لە هەستی ترس و گومان بەکاردێنن. لەوانەیە ئافرەتان ترس و گومان وەک ڕێگەیەک بۆ دوورکەوتنەوە لە هەستکردن بە ترس و تووڕەبوون بەکاربێنن. پێنجەم، لەوانەیە پیاوان هەست بە شەرم بکەن بۆ دوورکەوتنەوە لە ترس و پەشیمانی. لەوانەیە ئافرەتان پەشیمانی بۆ دوورکەوتنەوە لە هەستی ترس و تووڕەبوون بەکاربێنن. شەشەم، لەوانەیە پیاوان هێمنی وەک ڕێگەیەک بۆ دوورکەوتنەوە لە هەستی ترس و تووڕەبوون و بێئومێدی و شەرمەزاری بەکاربێنن. لەوانەیە ئافرەتان ئومێد بۆ دوورکەوتنەوە لە هەستی تووڕەبوون و خەمناکی و پەشیمانی و کارەسات بەکاربێنن. حەفتەم، لەوانەیە پیاوان متمانە بەکاربێنن بۆ خۆبەدوورگرتن لە هەستی شیاونەبوون. لەوانەیە ئافرەتان کامەرانی و پێزانین بەکاربێنن بۆ دوورکەوتنەوە لە هەستی خەمناکی و بێئومێدی. هەشتەم، لەوانەیە پیاوان توندوتیژی بۆ دوورکەوتنەوە لە هەستکردن بە ترس بەکاربێنن. ئافرەتان خۆشەویستی و لێخۆشبوون بۆ دوورکەوتنەوە لە هەستکردن بە تووڕەیی و ئازار بەکاردێنن. چارەسەری هەستە نەرێنیەکان، ئەگەر هەستە نەرێنیەکانت گوێ یان لێ نەگیرێت و پاڵپشتی نەکرێن، ئەستەمە بتوانیت لە هەستە نەرێنیەکانی کەسانی تر تێبگەیت و پەسندیان بکەیت. ئینجا هەرچەند زیاتر بتوانین هەستە ئازاد نەکراوەکانی سەردەمی مناڵیمان چارەسەر بکەین، ئاسانتر دەتوانین بەشداری بە هەستەکانمان بکەین و گوێ لە هەستی هاوبەشەکەمان بگرین بێ ئەوەی ئازار بکێشین و هەستمان بریندار بێت و بێ ئومێد بین. هەرچەند بەرگرییەکی زیاترت بۆ دەرکەوتنی ئازاری ناخت هەبێ، بەرگریت بۆ گوێگرتن لە هەستی بەرامبەرت زیاتر دەبێ. جا ئەگەر کاتێک ئەوانی تر هەستەکانیان دەردەربڕن و تۆ هەست بە نائارامی بکەیت، ئاماژەیە بۆ چۆنیەتی بەرگریکردنت بۆ خودی خۆت. بۆ دووبارە ڕاهێنانەوەی خودی خۆمان، پێویستە پەروەردەکردنی خۆمان دووبارە بکەینەوە. پێویستە دان بەوەدا بنێین کە لە ناخماندا کەسێکی هەڵچوو هەیە. تەنانەت لەو کاتەشدا نیگەران دەبێ کە عەقڵی پێگەیشتوومان دەڵێ هیچ هۆکارێک بۆ نیگەرانی بوونی نییە. پێویستە ببینین بە پێویستە ببین بە باوکێکی بەسۆز بۆ ئەو لایەنە هەڵچووەی خودی خۆمان. ئێمە پێویستمان بەوە هەیە پرسیار لە خۆمان بکەین. چی ڕوویداوە؟ مەگەر تۆ برینداریت؟ چی بووە بۆ ئەوەی نیگەران بیت؟ تۆ لە چی تووڕە بوویت؟ چی وای کردووە خەمبار بیت؟ لە چی دەترسیت؟ تۆ چیت دەوێ؟ کاتێک بە سۆزەوە گوێ لە هەستەکانمان دەگرین، تا ئاستێکی بەرز هەستە نەرێنییەکانمان بە ڕێگەیەکی دەراسا چارەسەر دەبن. ئەو کاتە دەتوانین بە ڕێگەیەکی پڕ لە ڕێز و خۆشەویستی بەدەنگ ڕووداوەکانەوە بێین. تێگەیشتنی هەستە نەرێنییەکانمان بە شێوازێکی سروشتی دەروازەیەک بۆ هەستەکانی خۆشەویستی دەکاتەوە، بۆ ئەوەی ئەو هەستانە لە گوفتارماندا بەرجەستە بن. ئەگەر هەستەکانی ناخمان کاتێک مناڵ بووین بەردەوام گوێیان لێ بگیرایە و بە سۆزەوە پاڵپشتی بکرانایە، کاتێک پێدەگەیشتین بە هەڵچوونە نەرێنییەکانمان گیرۆدە نەدەبووین. بەڵام زۆربەمان لە سەردەمی مناڵیماندا بەو شێوازە پاڵپشتی نەکراوین، بۆیە پێویستە لەسەرمان خۆمان ئەو کارە ئەنجام بدەین. چۆن ڕابردووت کاریگەری لەسەر ئەمڕۆی تۆ دروست دەکا؟ بێگومان بەو ئەزموونەدا تێپەڕیوی کە هەستە نەرێنییەکان بەسەرتدا زاڵ بووبن. لە خوارەوە هەندێ شێواز دەخەینە ڕوو کە لەوانەیە لەو کاتەی ڕووبەڕووی فشار دەبینەوە بەهۆی ئەو شێوازانەوە هەستە نەرێنییە ئازادنەکراوەکانی سەردەمی مناڵیمان کار بکەنە سەر ژیانی ئەمڕۆمان. یەکەم، کاتێک هەست بە شکست دەکەین، هەست بە تووڕەیی و نیگەرانی دەکەین، تەنانەت لەو کاتەشدا کە خودی پێگەیشتوومان پێمان دەڵێ پێویستە ئارام بگرین و خۆشەویست و دۆستانە بین. دووهەم، کاتێک هەست بە نائومێدییەک دەکەین، هەست بە خەم و ئازار دەکەین. سەرەڕای ئەوەی کە خودی پێگەیشتوومان پێمان دەڵێ پێویستە هەست بە هاندان و دڵخۆشی بکەین و هیوامان هەبێ. سێهەم، کاتێ لە شتێک نیگەران دەبین، هەست بە ترس و دڵەڕاوکێ دەکەین. هەرچەندە خودی پێگەیشتوومان پێمان دەڵێ پێویستە هەست بە دڵنیابوون و متمانە و پێزانین بکەین. چوارەم، کاتێ بابەتێ مایەی شەرمەزاری بێ، هەست بە شەرم و پەشیمانی دەکەین. سەرەڕای ئەوەی کە خودی پێگەیشتوومان پێمان دەڵێ کە پێویستە هەست بە ئارامی و خێر و خۆشی بکەین. بێدەنگکردنی هەستەکان بەهۆی ئاڵوودەبوون، ئێمە وەک کەسانی پێگەیشتوو بەزۆری هەوڵ دەدەین لە ڕێگەی خۆبەدوورگرتن بەسەر هەستە نەرێنییەکانماندا زاڵ بین. لەوانەیە بۆ بێدەنگکردنی هاوارە ئازاربەخشەکانی هەست و پێداویستیە تێرنەکراوەکانمان شێوازەکانی هەڵاتن و دوورکەونەوە بەکاربێنین. لەوانەیە بۆ ماوەیەکی کەم ئازارەکان ون دەبن. بەڵام بۆ جاری دووهەم و سێهەم سەرهەڵدەدەنەوە. ئەوەی مایەی گاڵتەجاڕیە خودی ڕەفتاری دوورکەوتنەوە لە هەستە نەرێنیەکانمان توانا بەو هەستانە دەبەخشێ بۆ ئەوەی بەسەر ژیانی ئێمەدا زاڵ بن. بەڵام بە گوێگرتن لە هەستەکانی ناخی خۆمان و بایەخ پێدانیان بەرەبەرە ئەو توانایە لەدەست دەدەن. ئەوەی مایەی گاڵتەجاڕیە خودی ڕەفتاری دوورکەوتنەوە لە هەستە نەرێنیەکانمان توانا بەو هەستانە دەبەخشێ بۆ ئەوەی بەسەر ژیانی ئێمەدا زاڵ بن. گومانی تێدانیە کاتێ زۆر نیگەران دەبی ناتوانیت بە ئارەزووی خۆت لە پەیوەندیدا بەردەوام بی. لەو جۆرە کاتانەدا هەستە ئازادنەکراوەکانی ڕابردووت گەڕاونەتەوە. وەک ئەوە وایە کە ئەو مناڵەی هیچ کات ڕێگەی پێ نەدراوە هیچ شتێک فڕێ بدا، ئێستا شتێ فڕێ دەدا، تەنیا بۆ ئەوەی کە جارێکی تر دووری بخەنەوە. هەستە نەرێنیە ئازاد نەکراوەکانمان لە ڕێگەی خۆسەپاندن بەسەر هەستی پێگەیشتوومان و ڕێگری لە پەیوەندی خۆشەویستانە دەسەڵاتیان بەسەر ئێمەدا هەیە. جا بۆ ئەوەی بتوانین بە خۆشەویستیەوە گوێ لەو هەستە ڕابردووانە بگرین کە نائەقڵانی دەردەکەون، وا دەردەکەون ژیانی ئێمە داگیر دەکەن. بەربەست لەبەردەم لەیەکتر تێگەیشتنێکی سۆزدارانە دروست دەکەن. نهێنی گواستنەوەی هەستەکانمان خۆی لە هەبوونی دانایی و پابەندبوون بە دەربڕینی هەستە نەرێنییەکانمان لە ڕێگەی نووسینەوە حەشار داوە بۆ ئەوەی لە هەستە ئەرێنییەکان ئاگادار بین. هەرچەند توانامان زیاتر بێ لەسەر پەیوەندیکردن لەگەڵ هاوبەشەکانمان بەو خۆشەویستیە کە شایانیەتی، پەیوەندی نێوانمان باشتر دەبێ. لەبەر ئەوەی کاتێ توانای ئەوەت هەبێ بە شێوازێکی پڕ لە خۆشەویستی هەستی دڵتەنگیت بەشداری پێ بکەی، یارمەتیدانت لەلایەن هاوبەشەکەت ئاسانتر دەبێ. نهێنیەکانی یارمەتیدانی خودی. نووسینی نامەی خۆشەویستی هۆکارێکی نایابە بۆ یارمەتیدانی خود. بەڵام ئەگەر ڕاستەوخۆ نەریتی نووسینەوەت بەدەست نەهێنا، کاتێ لە شتێ نیگەران دەبی لەوانەیە بیرت بچێتەوە چۆن بەکاری بهێنی. بۆیە پێشنیارم بۆ تۆ ئەوەیە کە بەلایەنی کەم هەفتەی جارێ نامەیەکی خۆشەویستی بنووسی. نامەی خۆشەویستی تەنیا لە کاتی نیگەران بوونت لە هاوبەشەکەت بەسوود نییە. بەڵکو هەر کاتێ نیگەرانیت لە هەر شتێ هەبێ نامەی خۆشەویستی بەسوودە. نووسینی نامەی خۆشەویستی لە کاتی بێزار بوون و خەمناکی و دڵەڕاوکێ و نیگەرانی و ماندوو بوون و بێچارەیی یان زۆر بە سادەیی هەر کاتێ لە ژێر فشاری دەروونیدا بوویت و ویستت ئارام ببیتەوە نامەیەکی خۆشەویستی بنووسە. لەوانەیە هەمیشە نەبێتە هۆی ئارامبوونەوە، بەڵام یارمەتیتەدا لەسەر ئازادکردنت لەو ئاراستەیەی کە ئەتەوێ بیگریتە بەر. لە یەکەمین کتێبمدا بە وردی تاوتوێی بایەخی دۆزینەوەی هەستەکان و نووسینی نامەی خۆشەویستیم کردووە. جگە لەوەش لە زنجیرە کاسێتێکی دەنگیدا چەند ڕاهێنانێکی چارەسەریم خستوونەتە ڕوو کە لەسەر شێوازی نووسینی نامەی خۆشەویستی داڕێژراون. بۆ زاڵبوون بەسەر دڵەڕاوکێ و ئازادکردنی بێزاری و هەستکردن بە لێبوردەیی و خۆشویستنی ئەو مناڵەی لە ناختدا هەیە. هەروەها ئەو ڕاهێنانە چارەسەری زامە هەستییەکانی ڕابردووەکە. سەرەڕای ئەوەش کتێبی تری زۆر هەن کە لەو بارەیەوە لەلایەن نووسەرانی تر بڵاو کراونەتەوە. خوێندنەوەی ئەو کتێبانە زۆر گرینگە لەبەر ئەوەی لە گەیشتن بە هەستە شاراوەکانی ناخی خۆت و چارەسەرکردنیان یارمەتیت ئەدەن. بەڵام لەیاد نەکەی ئەگەر ڕێگە نەدەی بەو بەشە هەڵچووەی خۆت بۆ ئەوەی بدوێت و بیسراو بێ، چارەسەری ناکرێ. لەوانەیە کتێبەکان هەستی خۆشەویستنی خود بە تۆ ببەخشن، بەڵام بە گوێگرتن لە هەستەکان و نووسینەوەیان یان دەربڕینیان، خۆشویستنی ڕاستەقینە بۆ خودی خۆت دەستەبەر دەکەی. لەوانەیە کتێبەکان هەستی خۆشویستنی خود بە تۆ ببەخشن، بەڵام بە گوێگرتن لە هەستەکان و نووسینەوەیان یان دەربڕینیان، خۆشویستنی ڕاستەقینە بۆ خودی خۆت دەستەبەر دەکەی. کاتێ مەشق لەسەر شێوازی نامەی خۆشەویستی دەکەی، هەست بەو بەشەی خۆت دەکەی کە پێویستی زیاتری بە خۆشەویستی هەیە و بە گوێگرتن لە هەستەکانی خۆت و دۆزینەوەی هەڵچوونەکانت یارمەتی ئەو بەشەی خۆت دەدەی بۆ ئەوەی گەشە بکات و پێش بکەوێ. کاتێ خودی هەڵچووت ئەو خۆشەویستی و لێ تێگەیشتنەی دەست دەکەوێ کە پێویستی پێ هەیە، ڕاستەوخۆ تۆ بە شێوەیەکی جوانتر پەیوەندیەکانت بەڕێ دەکەی. توانای ئەوەت دەبێ بە خۆشەویستیەکی زیاتر بە دەنگەوە چوونت لە هەڵوێستەکاندا هەبێ. سەرەڕای ئەوەی ئێمە لەسەر ئەوە ڕاهێنراوین کە هەستەکانمان بشارینەوە و کاردانەوەکانمان بەرگریکارانە و بێ سۆز بن، بەڵام هیوایەکی مەزن هەیە کە بتوانین خۆمان بگێڕینەوە. بۆ ئەوەی دووبارە خۆت ڕابهێنیتەوە، پێویستت بەوە هەیە گوێبیستی ئەو هەستانە بی کە چارەسەر نەکراون و هیچ کات دەرفەتی ئەوەیان نەبووە چارەسەر بکرێن. تۆ پێویستت بەوە هەیە هەست بەو بەشەی خۆت بکەیت و گوێبیستی بی و لێی تێبگەیت ئەو کاتە چارەسەر دەبێ. ڕاهێنان لەسەر شێوازی نامەی خۆشەویستی ڕێگەیەکی مسۆگەرە بۆ گوزارشت لە هەستە چارەسەرنەکراوەکان و هەڵچوونە نەرێنیەکان و ئارەزووەکان بێ ئەوەی بڕیاری نەرێنیت بەسەردا بدرێ. لە ڕاستیدا ئێمە بە گوێگرتن لە هەستەکانمان وەک مناڵێکی بچووک مامەڵە لەگەڵ بەشی هەڵچووی خۆمان دەکەین کاتێ لە باوەشی باوکیدا دەگری. ئینجا بە دۆزینەوەی حەقیقەتی تەواوی هەستەکانمان ڕێگە بە خودی خۆمان دەدەین خاوەندارێتی ئەو هەستانە بکا. ئەو کات لە ڕێگەی مامەڵەکردنێکی پڕ لە ڕێز و خۆشەویستیەوە لەگەڵ بەشی مناڵی خۆمان، بەرە بەرە سۆزە زامدارەکانی ڕابردوومان، ئەوانەی کە چارەسەر نەکراون، ساڕێژ دەبن. زۆربەی خەڵک بە خێراییەکی لە ڕادەبەدەر گەورە دەبن. لەبەر ئەوەی هەستەکانیان زیندە بەچاڵ دەکەن و ڕەتیانەکەنەوە. بەو شێوەیە ئازاری هەڵچوونە ساڕێژ نەبووەکانیان لە ناخیاندا چاوەڕێ دەکا. بۆ ئەوەی جارێکی تر دەرکەوێتەوە و خۆشەویستی بەدەست بێنێت و ساڕێژ ببێ. سەرەڕای ئەوەی کە لەوانەیە ئەو هەستانەی خۆیان ڕەت بکەنەوە، بەڵام ئازار و مەینەتیەکانیان بەردەوام کاریگەری بەسەریانەوە دەبێ. لە ئێستادا دان بەوەدا دەنرێ کە زۆربەی نەخۆشیە جەستەییەکان پەیوەندیان بەو ئازارە سۆزداریانەوە هەیە کە ساڕێژ نەبوون. ئازارە دەروونیە کپکراوەکان بە زۆری بۆ نەخۆشی و ئازاری جەستەیی دەگۆڕێن و لەوانەیە مردنی پێشوەختەی لێبکەوێتەوە. جگە لەوەش زۆربەی ناچارە و ڕەفتارەکان، اعمال القسریە، وەک ڕاڕایی و حاڵەتەکانی ئاڵوودەبوون دەربڕینی ئازارە دەروونیەکانی ناخی مرۆڤن. ئەو ویستی سەرکەوتنەکەی کە لە لای پیاوان باوە، گوزارشت لە هەوڵە شکستخواردووەکانی دەکات بۆ بەدەستهێنانی خۆشەویستی، بەو هیوایەی ببێتە هۆی کاڵکردنەوەی ئازارە دەروونییەکان. هەروەک ویستی کامڵ بوون کە لە لای ئافرەتان باوە، گوزارشت لە هەوڵە شکستخواردووەکانی دەکات بۆ ئەوەی شایستەی خۆشەویستی بێت و بەهۆیەوە ئازارە دەروونییەکانی کەم بکاتەوە. هەر شتێکیش بە پەڕگیری ئەنجام بدرێ، دەبێتە هۆکارێ بۆ سڕکردنی ئەو ئازارانەی ڕابردوومان کە ساڕێژ نەکراون. کۆمەڵگەی ئێمە پڕیەتی لەو شتانەی لەسەر دوورکەوتنەوە لە ئازارەکانمان یارمەتیمان دەدەن. بەڵام نامەکانی خۆشەویستی یارمەتیت دەدەن بۆ ئەوەی سەیری ئازارەکەت بکەیت و هەستی پێ بکەیت، ئینجا تیماری بکەی، لەبەر ئەوەی تۆ لە کاتی نووسینی هەر نامەیەکی خۆشەویستیدا، ئەو خۆشەویستی و تێگەیشتن و بایەخە بە ناخی هەڵچووی زامداری خۆت دەبەخشیت کە بۆ ساڕێژبوونەوەی پێویستی پێیان هەیە. هێزی تەنیایی. کاتێ لە تەنیاییدا هەستەکانی خۆت دەنووسیتەوە، هەنێ جار بەو ئاستە هەرە قووڵانەی هەستەکانی خۆت ئاشنا دەبی، کە لەگەڵ کەسێکی تردا هەستیان پێ ناکەی. تەنیایی تەواو دۆخێکی ئارام فەراهەم دەکا بۆ ئەوەی هەستکردنت قووڵتر ببێتەوە. تەنانەت ئەگەر لە پەیوەندیەکیشدا بیت و هەست بکەیت کە دەتوانیت لەسەر هەموو بابەتەکان گفت و گۆ بکەی، من پێشنیارەکەم جار جار لە تەنیاییدا هەستەکانی خۆت تۆمار بکەی. هەروەها بە هەمان شێوە نووسینی نامەی خۆشەویستی لە تەنیاییدا کارێکی تەندروستە. لەبەر ئەوەی کاتێکت پێ دەبەخشێ بۆ خودی خۆت بێ ئەوەی پشت بە هیچ کەسی تر ببەستی. من پێشنیارەکەم تۆمارێکی تایبەت بە خۆت هەبێ تیایدا نامە خۆشەویستەکانی تایبەت بە خۆت بنووسیتەوە و بێ بۆ ئەوەی نووسینی نامەکانی خۆشەویستی ئاسانتر بێت لەوانەیە ئارەزووی ئەوە بکەی بگەڕێیتەوە سەر ئەو نمونە داڕێژراوەی کە پێشتر لەم بەشەدا خراوەتە ڕوو. لەوانەیە نامەی خۆشەویستی داڕێژراو یارمەتیت بدا لە بیرهێنانەوەی هەموو هەنگاوە جیاوازەکانی نووسینی نامەکە و دەستەواژەی گونجاوت بۆ بخاتە ڕوو بۆ ئەوەی لە کاتی تەنگانەدا گوزارشت لە هەستەکانت بکەیت. ئەگەر کۆمپیوتەری تایبەت بە خۆت هەبێ، نامە داڕێژراوەکە کۆپی بکە و جارێکی تر بەکاری بهێنەوە. زۆر بە سادەیی هەر کاتێ ئارەزووی ئەوەت کرد نامەیەکی خۆشەویستی بنووسیت، تۆمارە تایبەتەکەت بکەوە و بەو ڕێکەوتەی کە دەتهەوێت وێنەیەکی لێ کۆپی بکە. ئینجا ئەگەر ویستت لەگەڵ کەسێکی تردا بەشداری پێ بکەیت چاپی بکە. جگە لە نووسینی نامەکان، من پێشنیاری ئەوە دەکەم تۆمارێکی تایبەت بە نامەکانت هەبێ. ناوە ناوە لەو کاتانەی کە نیگەرانیت نییە، دووبارە ئەو نامانە بخوێنەوە. لەبەر ئەوەی لەو کاتانەدا دەتوانی بابەتیانەتر پێداچوونەوە بە هەستەکانتدا بکەی. ئەو کردارە یارمەتیت ئەدا لە دواتردا بە شێوازێکی ژیرانەتر گوزارشت لە هەستە ئازاربەخشەکانت بکەی. و ئەگەر لە کاتی نووسینی نامەی خۆشەویستیدا هەستی نیگەرانیت بەردەوام بوو، لەوانەیە بە خوێندنەوەی دووبارەی نامەکە هەست بە باشتربوون بکەی. هێزی خۆشەویستی. نووسینی نامەی خۆشەویستی بە شێوەیەکی تایبەت لە خودی خۆیدا سیفەتێکی چارەسەری هەیە. بەڵام ئەوە نابێتە جێگرەوەی پێویستیمان بۆ ئەوەی لەلایەن کەسانی ترەوە گوێمان لێ بگیرێت و لێمان تێبگەن. کاتێ نامەیەکی خۆشەویستی دەنووسی واتە تۆ خۆت خۆش دەوێ. بەڵام. کاتێک لەگەڵ یەکێکی تردا بەشداری پێدەکەی تۆش بە هەمان شێوە خۆشەویستی وەردەگری. جا بۆ ئەوەی خۆشەویستی خۆمان گەشە بکا پێویستمان بەوە هەیە لە هەمان کاتدا خۆشەویست بین. لە ڕاستیدا بەشداری پێکردن دەروازەیەک واڵا ئەکا بۆ ئەوەی خۆشەویستی بتوانێ پیایدا بێتە ژوورەوە. بۆ ئەوەی خۆشەویستی خۆمان گەشە بکا پێویستمان بەوە هەیە لە هەمان کاتدا خۆشەویست بین. بۆ ئەوەی خۆشەویستیەکی زیاترمان دەستکەوێ پێویستمان بەوە هەیە کەسانێ لە ژیانماندا هەبن کە بتوانین لەگەڵیاندا بە ئارامی گوزارشت لە هەستەکانی خۆمان بکەین. هێزێکی گەورەیە کاتێ لە ژیانی تۆدا کەسانێ هەبن بتوانیت لە هەموو هەستەکانی خۆتدا بەشداریان پێ بکەیت و متمانەت هەبێ کە ئەوان لە خۆشویستنی تۆدا بەردەوام دەبن و بە ڕەخنەگرتن و دوورکەوتنەوە و بڕیاری نەرێنی ئازارت نادەن. کاتێ بتوانی گوزارشت لە شاراوەکانی کەسایەتی و هەستەکانت بکەیت، ئەو کاتە دەتوانی خۆشەویستی تەواو بەدەست بێنیت. جا ئەگەر خاوەنی ئەو خۆشەویستیە بی بەلاتەوە ئاسان دەبێ لە دەست ئاکارەکانی هەڵچوونی نەرێنی وەک بێزاری و توڕەبوون ڕزگارت ببێ. ئەوە مانای ئەوە ناگەیەنێ کە پێویستت بەوە هەبێ هەر شتێ هەستی پێ بکەیت و بەنهێنی بزانیت دەری ببڕی، بەڵام ئەگەر هەستێکت هەبێ و لە دەربڕینی بترسیت ئەو کاتە ئەو مەترسیە پێویستی بە چارەسەرێکی بەرە بەرە دەبێ. ئەگەر لە تواناتدا هەبێ قووڵترینی هەستەکانی ناخی خۆت دەرببڕیت، لەوانەیە ڕاوێژکارێکی دەروونی بەسۆز یان هاوڕێیەکی نزیک سەرچاوەیەکی نایاب بن بۆ خۆشەویستی و بۆ ساڕێژبوون. بەڵام ئەگەر ڕاوێژکاری دەروونیت نەبێ، دۆزینەوەی هاوڕێیەک کە ناوە ناوە نامەکانت بخوێنێتەوە سوودی زۆری دەبێ، نووسینی نامەش لە تەنیاییدا ئارامت ئەکاتەوە. بەڵام زۆر پێویستە ناوە ناوە نامەکانت لەگەڵ کەسێکدا بەشداری پێ بکەی کە لە هەستەکانت تێبگات و بایەخی پێ بدات. هێزی کۆمەڵ هێزی پاڵپشتی بە کۆمەڵ شتێکە لە باشیدا وەسفی ناکرێ. دەکرێ کۆمەڵی خۆشەویست و پاڵپشتیکار سەرسوڕهێنەر بێ لە یارمەتیدانمان بۆ ئەوەی بە ئاسانی بە هەستەکانی ناخمان بگەین. بەشداری پێکردنی کۆمەڵێک لە هەستەکانتدا مانای ئەوەیە کەسانێکی زۆر هەن ئامادەن بۆ ئەوەی تۆیان خۆش بوێت. ئەگەری گەشەکردن لەگەڵ قەبارەی کۆمەڵەکە زیاتر دەبێت. تەنانەت ئەگەر لە ناو کۆمەڵیشدا نەدوێیت، گوێگرتنت لە کەسانی تر کاتێک بە ڕاشکاوانە و ڕاستگۆیانە لەبارەی هەستەکانیان دەدوێن، دید و تێگەیشتنت زیاد دەکا. کاتێ لە سەرتاسەری وڵات کۆڕەکان بەڕێوە دەبەم، بەردەوام هەنێک بەشی قووڵتر لە ناخی خۆمدا بەدی دەکەم کە پێویستی بە گوێلێگرتن و تێگەیشتن هەیە. کاتێ یەکێک هەڵدەستێت و بە هەستەکانی خۆی بەشداری کۆڕەکە دەکا، لەناکاو شتێکم بیر دەکەوێتەوە یان لە ناخمدا هەست بە شتێ دەکەم. دید و دەرکەوتەی پڕ لە بەها و تازەم لەبارەی خۆم و ئەوانی تر بەدەست هێناوە. من لە کۆتایی هەر کۆڕێکدا هەست دەکەم خۆشەویستتر و ڕاشکاوترم. لە هەموو شوێنەکان، کۆمەڵی پاڵپشتی بچووک لە هەموو بابەتە جیاوازەکاندا هەن، هەفتانە کۆدەبنەوە بۆ ئەوەی پاڵپشتی ببەخشن و وەربگرن. کۆمەڵەکانی پاڵپشتی زۆر بەسوودن، بەتایبەتی ئەگەر ئێمە لەو کاتەی کە مناڵ بووین لەناو خێزانەکانماندا یان لە کۆمەڵەکاندا بە ئارامی گوزارشمان لە هەستەکانمان نەکردبێ، جا لەو کاتەی کە هەر چاڵاکیەکی بەکۆمەڵ هێزێکت پێ ببەخشێ، دەکرێ بیستن و گوێگرتن لە کۆمەڵێکی لە پاڵپشت و بەسۆزدا چارەسەر بێ. من بە شێوەیەکی ڕێکخراو لەگەڵ کۆمەڵێکی پاڵپشتی بچووک لە پیاوان کۆدەبمەوە. هەروەک چۆن هاوسەرەکەم بۆنی لەگەڵ کۆمەڵێکی ئافرەتی تایبەت بە خۆی کۆدەبێتەوە، دەستکەوتنی ئەو پاڵپشتیە دەرەکیە لە پەیوەندی نێوانماندا یارمەتیەکی زۆر گەورەی ئێمەی داوە. ئەو پاڵپشتیە دەرەکیە ئازادمان دەکا لەوەی بە چاوی تاکە سەرچاوەی پاڵپشتی سەیری یەکتر بکەین. جگە لەوەش بە گوێگرتن لە کەسانی تر کاتێ لە شکست و سەرکەوتنەکانیاندا بەشداریمان لەگەڵدا دەکەن، بەرە بەرە کێشە تایبەتیەکانی خۆمان دەتوێنەوە. تەرخانکردنی کات بۆ گوێگرتن. ئەگەر هەست و ئەندێشەکانت بەنهێنی لەناو کۆمپیوتەردا تۆمار بکەیت یان لە کۆڕ و پەیوەندیەکانی خۆت و کۆمەڵە پاڵپشتیکارەکاندا بەشداریان پێ بکەی، واتە تۆ بەرەو خودی خۆت هەنگاوێکی مەزن دەنێی. لەبەر ئەوەی کاتێ بە هێمنی گوێ لە هەستەکانت دەگری،. لە ڕاستیدا بەو کەسە بچووکە دەڵێی کە لە ناخی خۆتدا هەستی پێ دەکەی. تۆ پڕ بایەخی. تۆ شایانی ئەوەی گوێت لێ بگیرێ. من بایەخ بەوە دەدەم وەک پێویست گوێبیستی تۆ بم. کاتێ بە هێمنی گوێ لە هەستەکانت دەگریت، لە ڕاستیدا بەو کەسە بچووکە دەڵێی کە لە ناخی خۆتدا هەستی پێ دەکەیت. تۆ پڕ بایەخی. تۆ شایانی ئەوەی گوێت لێ بگیرێ. من بایەخ بەوە دەدەم وەک پێویست گوێبیستی تۆ بم. هیوادارم شێوازی نامەی خۆشەویستی بەکار بهێنیت لەبەر ئەوەی من بینیم چۆن بەو ئەو شێوازە ژیانی هەزاران کەسی وەک منی گۆڕی، هەرچەند زیاتر نامەی خۆشەویستی بنووسیت ئاسانتر و پڕ سوودتر دەبیت، ئەو کارە پێویستی بە ماندووبوونێکی زیاترە، بەڵام شایانی ئەو ماندووبوونەیە. بەشی دوانزەم، چۆن داوای یارمەتی دەکەیت و بەدەستی دێنیت؟ ئەگەر لە پەیوەندیەکەتدا ئەو یارمەتیەت دەست ناکەوێ کە دەتهەوێ، لەوانەیە یەکێک لە هۆکارە گرنگەکان ئەوە بێ کە وەک پێویست داوات نەکردبێ. یان لەوانەیە بە شێوازێکی سوودبەخش داوات نەکردبێ. لەبەر ئەوەی بۆ سەرکەوتنی هەر پەیوەندیەک داواکردنی خۆشەویستی و یارمەتی پێویستە. جا ئەگەر ویستت وەربگریت پێویستە داوا بکەیت. هەر یەک لە پیاوان و ئافرەتان بەلایانەوە زەحمەتە داوای یارمەتی بکەن. بەڵام ئافرەتان زیاتر لە پیاوان پێیان وایە داواکردنی یارمەتی دەبێتە هۆی شکستهێنان و بێئومێدی. لەبەر ئەو هۆیە ئەو بەشە بە تایبەت ئاراستەی ئافرەتان دەکەم، بەڵام بێگومان ئەگەر پیاوانیش بیخوێننەوە دەتوانن باشتر لە ناخی ئافرەت تێبگەن. لەبەرچی ئافرەتان داوا ناکەن؟ ئافرەتان بە هەڵەداچوون کاتێک پێیان وایە پێویستیان بەوە نییە داوای یارمەتی بکەن. لەبەر ئەوەی ئافرەتان ڕاستەوخۆ هەست بە پێویستیی ئەوانی تر دەکەن و بە هەر ڕێگەیەک بێ ئەوەی لە توانایاندا هەبێ دەیبەخشن. بۆیە بە هەڵە پێیان وایە پیاوانیش بە هەمان شێوە ڕەفتار دەکەن. جا کاتێک ئافرەت دەکەوێتە داوی خۆشەویستی، بە شێوەیەکی سروشتی خۆشەویستی و سۆزی خۆی دەبەخشێ. زۆر بە تامەزرۆییەوە بە دوای ڕێگاکاندا دەگەڕێ بۆ ئەوەی یارمەتی خۆی ببەخشێ. هەرچەند زیاتر یەکێکی خۆش بوێ زیاتر بە پەرۆش دەبێت بۆ ئەوەی سۆزی خۆی پێشکەش بکا لەسەر ڕووی ڤینۆسدا. سروشتی هەموو کەسەکان بەو جۆرەیە کە یارمەتی ببەخشێ. لەبەر ئەو هۆیە لەوێدا هیچ پێویستیەک بۆ داواکردنی یارمەتی بوونی نییە، لە ڕاستیدا پێویست نەبوونی داواکردن ڕێگەیەکە لە ڕێگەکانی دەربڕینی خۆشەویستی لە نێوان ئافرەتاندا. دروشمی ڤینۆسیەکان ئەوەیە کە دەڵێن، خۆشەویستی مانای ئەوەیە کە هەرگیز پێویستت بەوە نەبێ خۆت داوای یارمەتی بکەی. دروشمی ڤینۆسیەکان ئەوەیە کە دەڵێن، خۆشەویستی مانای ئەوەیە کە هەرگیز پێویستت بەوە نەبێ خۆت داوا بکەیت. جا لەبەر ئەوەی ئەم دروشمە لەلایەن ئافرەتەوە وەک بنەمایەک دادەنرێ، هەمیشە گریمانەی ئەوە دەکا کە ئەگەر هاوبەشەکەی خۆشی بوێ یارمەتی پێ دەبەخشێت بێ ئەوەی خۆی داوای یارمەتیەکە بکا. بەڵکو هەنێ جار بۆ ئەوەی هاوبەشەکەی تاقی بکاتەوە بە مەبەست داوای یارمەتی ناکات بۆ ئەوەی بزانێت ئاخۆ هاوسەرەکەی یارمەتی پێشکەش دەکا بێ ئەوەی خۆی داوای بکا؟ ئافرەتەکە داوای ئەوە دەکا پیاوەکە پێشبینی پێویستیەکەی بکات و بەبێ داواکردن پێشکەشی بکا. ئەو شێوازە لە پەیوەندیکردن لەگەڵ پیاودا بێ سوودە. لەبەر ئەوەی پیاون لە مەریخەوە هاتوون. لەسەر ڕووی مەریخ ئەگەر پێویستت بە یارمەتی هەبێت پێویستە خۆت داوای یارمەتی بکەی. پیاوان بە سروشتی خۆیان یارمەتی نابەخشن، بەڵکو پێویستیان بەوە هەیە داوایان لێ بکرێ. لەوانەیە ئەوە ئافرەت شپرزە بکا لەبەر ئەوەی ئەگەر بە شێوازێکی دروست داوای یارمەتی نەکا دەبێتە هۆی سڵەمینەوە و دوورکەوتنەوەی پیاوەکە. ئەگەر بە ڕاشکاوانە داوای نەکات لەوانەیە پیاوەکە هەر لە بنەڕەتەوە یارمەتی نەدا. لە سەرەتای پەیوەندی نێوان ئافرەت و پیاودا ئەگەر ئافرەتەکە ئەو یارمەتیەی دەست نەکەوت کە پێویستیەتی گریمانەی ئەوە دەکا. کە پیاوەکە نابەخشێت بەهۆی ئەوەی کە شتێکی بۆ بەخشین نییە. بەو شێوەیە ئافرەتەکە بە ئارامگرتن و خۆشەویستیەوە لە بەخشین بەردەوام دەبێ. بەو هیوایەی کە درەنگ بێت یان زوو پیاوەکەش دەست بە بەخشین بکات. بەڵام پیاوەکە کاتێک دەبینێت ئافرەتەکە لە بەخشین بەردەوامە پێی وایە کە خۆی بڕی پێویستی بەخشیوە بۆیە ئافرەتەکە لە بەخشین بەردەوامە. پیاو درک بەوە ناکا کە ئافرەت پێشبینی ئەوەی لێ دەکا ئاڵ و گۆڕی بەخشینی لەگەڵدا بکا. لەبەر ئەوەی وا دەزانێ کە ئەگەر ئافرەت پێویستی بە یارمەتی زیاتر هەبێت و ئارەزووی زیاتر بکا لە بەخشین دەوەستێ. بەڵام لەبەر ئەوەی ئافرەتەکە لە ڤینۆسەوە هاتووە نەک هەر ئەوەی کە زیاتری دەوێ بەڵکو پێشبینی ئەوە لە پیاوەکەی دەکا کە بێ ئەوەی داوای لێ بکا یارمەتی بدات و پێی ببەخشێ. کەچی پیاوەکە چاوەڕێ دەکا ئافرەتەکە ئەگەر بیەوێ خۆی داوای یارمەتی لێ بکا بۆ ئەوەی پێی ببەخشێ، هەروەها پیاوەکە گریمانەی ئەوە دەکا کە ئەگەر داوای یارمەتی لێ نەکرێت مانای ئەوەیە کە بڕی پێویستی لە یارمەتی و خۆشەویستی بەخشیوە بۆیە داوای لێ ناکرێت زیاتر ببەخشێ. لە کۆتاییدا لەوانەیە ئافرەتەکە داوای یارمەتی لە پیاوەکە بکا، بەڵام لەوانەیە ئەو کاتە ئافرەتەکە زۆر زیاتری بەخشیبێ، بۆیە هەست بە بێزاربوون دەکا تا ئەو ڕادەیەی کە داواکردنەکەی ببێتە داواکاری. هەنێ لە ئافرەتان تەنیا بەهۆی ئەوەی کە ناچار دەبن داوای یارمەتی لە پیاو بکەن بێزار دەبن. لەو کاتەدا کە ڕاستەوخۆ داوای لێ دەکەن، تەنانەت ئەگەر پیاوەکە بە ئەرێنی وەڵامی بداتەوە و یارمەتیەکەی پێ ببەخشێ، ئافرەتەکە لە بێزاریەکەی بەردەوام دەبێ بەهۆی ئەوەی ناچار بووە داوا لە پیاوەکە بکا، زمانی حاڵی ئافرەتەکە دەڵێ، ئەگەر ناچار بووم داوای لێ بکەم، بەخشینەکانی هیچ بەهایەکیان نابێ. پیاوان بە شێوازێکی باش بە دەنگ داواکردن و بێزاری ئافرەتەوە نایەن، تەنانەت ئەگەر پیاوەکە ئامادە بێ یارمەتی پێویست ببەخشێ، بەڵام بەهۆی بێزاری و داواکاری ئافرەتەکە پاشگەز دەبێتەوە. داواکارییەکان دەبنە هۆی دوورکەوتنەوە و سڵەمینەوە. بەو شێوەیە دەرفەتی دەستکەوتنی یارمەتی لە پیاوەکە لەبەردەم ئافرەتەکەدا کەم دەبێتەوە. هەنێ جار ئەگەر هەست بکا ئافرەتەکە داوای زیاتر دەکا لەوانەیە پیاوەکە کەمتر ببەخشێ. ئەگەر ئافرەت داوای یارمەتی نەکا پیاوەکە گریمانەی ئەوە دەکا کە بڕی پێویستی لە یارمەتی پێشکەش کردووە. ئەو شێوازە سەبارەت بەو ئافرەتانەی ئەو ڕاستیە نازانن وا دەکا پەیوەندیکردنیان لەگەڵ پیاواندا زۆر ئەستەم بێ. هەرچەند وا دەردەکەوێ کە ئەوە گرفتێکی گەورەیە، بەڵام ئەگەری چارەسەرکردنی هەیە. ئەگەر ئەوە لەبەرچاو بگریت کە پیاوان لە مەریخەوە هاتوون، دەتوانیت بۆ داواکردنی ئەوەی کە دەتهەوێت چەندین شێوازی کاریگەر فێربیت. لە کۆڕە تایبەتیەکانمدا هەزاران ئافرەتم فێری هونەری داواکردن کردوون و بەردەوام سەرکەوتنی ڕاستەوخۆیان بەدەستهێناوە. لەو بەشەدا ئەو سێ هەنگاوە باس دەکەین کە داواکاری لە خۆیان دەگرێت، هەروەها باسی چۆنیەتی بەدەستهێنانی داواکارییەکانیشت دەکەین. ئەو هەنگاوانە بریتین لە. یەکەم، ڕاهێنان لەسەر شێوازی دروستی داواکردن بکە بۆ ئەو شتانەی کە ئێستا بەدەستیان دەهێنیت. دووهەم، ڕاهێنان بکە لەسەر داواکردنی زیاتر، تەنانەت لەو کاتانەشدا کە دەزانیت داواکەت ڕەت دەکاتەوە، ڕەتکردنەوەکەی قبوڵ بکە. سێهەم، ڕاهێنان بکە لەسەر ئەوەی بە شێوازی دووپاتکردنەوە داوا بکەی. هەنگاوی یەکەم، شێوازی دروستی داواکردن بۆ ئەو شتانەی کە ئێستا بەدەستیان دێنیت، هەنگاوی یەکەم لە چۆنیەتی بەدەستهێنانی زیاتر لە پەیوەندیەکەتدا ئەوەیە کە ڕاهێنان لەسەر داواکردنی ئەو شتانە بکەی کە لە ئێستادا بەدەستیان دێنیت. هەست بەو شتانە بکە کە هاوبەشەکەت پێشکەش بە تۆی دەکا. بە تایبەتی شتە بچوکەکانی وەک هەڵگرتنی سندوق و چاککردنەوەی ئامێر و پاککردنەوە و ئەنجامدانی پەیوەندی تەلەفۆنی و هیتر. بەشی گرنگی ئەم هەنگاوە ئەوەیە کە تۆ داوای ئەو شتانەی لێ بکەی کە ئێستا خەریکە ئەنجامیان دەدا. نەک چاوەڕوانی ئەوە بکەیت کە خۆی ئەنجامیان بدا. لەو کاتەدا پێزانینی خۆتی بۆ دەرببڕە. بۆ ساتێ لەو بیرکردنەوەیە بوەستە کە بێ ئەوەی داوای یارمەتی لێ بکەی خۆی کارەکان ئەنجام بدا. لە هەنگاوی یەکەمدا زۆر گرنگە لەوە زیاتر داوا نەکەی کە خۆی ڕاهاتووە. ئەنجامی بدە. گرنگی بەوە بدە داوای ئەو شتە بچوکانەی لێ بکەیت کە خۆی ئەنجامیان دەدا. ڕێگەی پێبدە لەسەر ئەوە ڕابێ کە کاتێک تۆ داوای شتەکانی لێ دەکەی هەست نەکا فەرمانی بەسەردا دەکرێ. کاتێ پیاو هەست بکا فەرمانی بەسەردا دەکرێ شێوازی داواکردنەوەکە هەر چەند جوان بێ هەموو ئەوەی گوێبیستی دەبێ ئەوەیە کە وەک پێویست نەیبەخشیوە. ئەوەش ئەو هەستەی لا دروست دەکا کە خۆشەویست نییە و ڕێزی نەگیراوە. ئەو کاتە کەمتر دەبەخشێ بۆ ئەوەی پێزانینت بەرامبەر کارەکەی ئێستای هەبێ. کاتێک پیاو هەست بکا فەرمانی بەسەردا دەکرێ، شێوازی داواکردنەکە هەرچەند جوان بێ، هەموو ئەوەی گوێبیستی دەبێ ئەوەیە کە وەک پێویست نەیبەخشیوە. ئەوەش ئەو هەستەی لا دروست دەکا کە خۆشەویست نییە و ڕێزی نەگیراوە. ئەو کاتە کەمتر دەبەخشێ بۆ ئەوەی پێزانینت بەرامبەر کارەکەی ئێستای هەبێ. لەوانەیە ئەو پیاوە هەر لەلایەن تۆوە یان لەلایەن دایکیەوە بەرنامەڕێژ کرابێ بۆ ئەوەی ڕاستەوخۆ بە ڕەتکردنەوە وەڵام بداتەوە. بۆیە لەو هەنگاوەی یەکەمدا تۆ هەڵدەستیت بە دووبارە ئەنجامدانەوەی بەرنامەڕێژی بۆ ئەوەی بە شێوازی ئەرێنی وەڵامی داواکارییەکانت بداتەوە. ئینجا کاتێ پیاو بەرە بەرە هەست دەکا پێزانینت بۆ کارەکانی هەیە و هەست ناکا کە کارەکان بەسەریدا سەپێنراون و هەست دەکا لە توانایدا هەیە تۆ دڵخۆش بکا، ئارەزووی ئەوە دەکا بە ئەرێنی وەڵامی داواکارییەکانت بداتەوە. ئینجا دواتر هەر لە خۆیەوە یارمەتیەکانی خۆی پێشکەش بە تۆ دەکا. بەڵام نابێ هەر لە سەرەتاوە پێشبینی ئەو قۆناغە پێشکەوتووە بکەیت. هۆکارێکی تریش هەیە بۆ ئەوەی تۆ داوای ئەو شتەی لێ بکەی کە لە ئێستادا پێشکەشی دەکا. پێویستە دڵنیا بی لەوەی کە بە جۆرێک داوای لێ بکەی گوێبیستی تۆ بێت و وەڵامت بداتەوە. ئەوە مەبەستی منە کاتێ دەڵێم داواکردن بە شێوازی دروست. بیرۆکەی بەسوود بۆ هاندانی پیاو. بۆ چۆنیەتی داواکردنی یارمەتی لە کەسێکی مەریخی بە شێوازێکی دروست پێنج نهێنی هەن، ئەگەر پابەندیان نەبین لەوانەیە بە ئاسانی ببێتە هۆی سڵەمینەوە. ئەو نهێنیانە ئەمانەن. کاتی گونجاو، شێوازی دوور لە فەرمان بەسەرداکردن، کورتبێژی، شێوازی ڕاستەوخۆ، بەکارهێنانی وشەی دروست. با بەیەکەوە لە هەر یەک لەمانە ورد ببینەوە. یەکەم، کاتی گونجاو، ئاگاداربە لە داواکردنی ئەنجامدانی شتێ، کە بە ئاشکرا دیارە خەریکە پلان دادەنێ بۆ ئەنجامدانی، بۆ نموونە، ئەگەر خەریک بوو پاشماوەکانی دەبردە نێو سەبەتەی پاشماوەکان، نەڵێیت، دەکرێ پاشماوەکان فڕێ بدەی؟ لەبەر ئەوەی ئەو کاتە وا هەست دەکات تۆ خەریکی ئەو شتەی پێ دەڵێیت کە پێویستە لەسەری ئەنجامی بدا. دیاری کردنی کات زۆر گرینگە. جگە لەوەش کاتێ سەرقاڵی کارێکە پێشبینی مەکە ڕاستەوخۆ وەڵامی داوایەکەت بداتەوە. دووهەم، شێوازی دوور لە فەرمان بەسەرداکردن لەیادت بێ، داواکردن لەگەڵ سەپاندندا جیاوازی هەیە. ئەگەر هەڵوێستی تۆ سەپاندن و بێزاری بێ، هەرچەند هەوڵ بدەی وشەی جوان بەکار بێنی، پیاوەکە هەست دەکا پێزانینت بۆ ئەو کارانە نییە کە پێشتر ئەنجامی داون، بۆیە لەوانەیە لە وەڵامدا بڵێ نەخێر. سێهەم، کورتبێژی. دوور بکەوە لەوەی لیستێکی ئەو هۆکارانەی بۆ بخەیتە ڕوو کە بە هۆیانەوە پێویست دەبێ لەسەری یارمەتیت بدا. وا دابنێ کە پێویست نییە لەسەرت ڕازی بکەی. هەرچەند تۆ زیاتر هەڵوێستی خۆتی بۆ شی بکەیتەوە، پیاوەکە بەرهەڵستی زیاتر دەبێ. لەبەر ئەوەی درێژدادڕی یەکەی تۆ ئەو هەستەی لا دروست دەکا کە متمانەی پێ ناکەی یارمەتیت بدا. هەروەها هەست دەکا تۆ ناچاری دەکەی یارمەتیت بدا لە جیاتی ئەوەی خۆی ئازادانە یارمەتیت بدا. کاتێ داوای یارمەتی لە پیاو دەکەی وا دابنێ کە پێویست نییە لەسەرت ڕازی بکەیت. هەروەک چۆن ئافرەت کاتێ دڵتەنگ و نیگەرانە حەز بەوە ناکا لیستێکی بخەیتە بەردەم لەو هۆکارانەی کە باس لەوە دەکەن پێویست ناکا نیگەران بێ. پیاویش بە هەمان شێوە حەز ناکا لیستێکی ئەو هۆکارانەی بخەیتە بەردەم کە پێویست دەکا لەسەری داواکاری ئافرەتەکە جێبەجێ بکا. ئافرەتان بە هەڵە لیستی هۆکاری داواکارییەکانیان دەخەنە ڕوو. پێیان وایە ئەوە دەبێتە هۆی ئەوەی پیاوەکە بۆی ڕوون ببێتەوە کە داواکارییەکەیان ڕاستگۆیانەیە و ئەوەش دەبێتە هۆی هاندانی پیاوەکە. بەڵام ئەوەی پیاوەکە گوێ بیستی دەبێ ئەوەیە. لەبەر ئەو هۆیەیە پێویستە لەسەرت ئەو کارە ئەنجام بدەی. ئینجا هەرچەند لیستەکە درێژتر بێ بەرهەڵستی بۆ داواکاریەکەت زیاتر دەبێ. تەنیا ئەگەر پیاوەکە پرسیاری لە تۆ کرد لەبەر چی؟ ئەو کاتە دەتوانیت هۆکارەکانت بخەیتە ڕوو، بەڵام جارێکی تریش ئاگادار بە، کورت بێژ بە، ڕاهێنان بکە لەسەر ئەوەی متمانەت بە پیاوەکە هەبێ کە ئەگەر لە توانایدا هەبێ کارەکە ئەنجام دەدا، بە پێی توانا کورت بێژ بە. چوارەم، شێوازی ڕاستەوخۆ. بە زۆری ئافرەتان پێیان وایە کە داوای یارمەتی دەکەن، بەڵام لە ڕاستیدا وانییە، کاتێ ئافرەت پێویستی بە یارمەتی دەبێت لەوانەیە باس لە کێشەکە بکا، بەڵام ڕاستەوخۆ داوای یارمەتی ناکا. لەبەر ئەوەی پێش بینی ئەوە دەکا پیاوەکە یارمەتیەکەی خۆی پێشکەش بکات و داواکردنی ڕاستەوخۆ فەرامۆش دەکا. داواکردنی ناڕاستەوخۆ خودی داواکردنەکەی لەخۆ گرتووە، بەڵام ڕاستەوخۆ باس ناکرێ. لە بەرامبەر ئەو داواکردنە ناڕاستەوخۆیانە پیاو هەست دەکا کە لەسەریەتی ئەو کارە جێبەجێ بکات و وەک پێویست پێزانین لە بەرامبەر ئەو کارەیدا بەدەست ناهێنێ. بێگومان هەندێ جار بەکارهێنانی دەستەواژەی ناڕاستەوخۆ پەسندە، بەڵام ئەگەر بەکارهێنانی دووبارە بووەوە، پیاو لە بەخشینی یارمەتیدا بەرهەڵستی دەکا. لەوانەیە خۆی نەزانێ لەبەرچی بەرهەڵستی دەکا. ئەم دەستەواژانەی خوارەوە هەموویان نموونەن لەسەر داواکردنی ناڕاستەوخۆ و ئەو وەڵامەی کە لەوانەیە پیاوەکە لە بەرامبەریدا بیخاتە ڕوو. کاتێ ئافرەت بە ناڕاستەوخۆ داوای شتێ دەکا، پیاوەکە چی دەبیستێت؟ ئەوەی پێویستە ئافرەتەکە بیڵێت بە کورتی و ڕاستەوخۆ، مناڵەکان لە قوتابخانە دەهێنیتەوە؟ ئەوەی پێویستە نەیڵێت بە شێوازی ناڕاستەوخۆ، پێویستە یەکێک مناڵەکان بێنێتەوە، من ناتوانم ئەو کارە بکەم. کاتێک ئافرەت شێوازی ناڕاستەوخۆ بەکار دێنێت پیاوەکە چی دەبیستێ؟ ئەگەر دەتوانیت پێویستە لەسەرت مناڵەکان بێنیتەوە ئەگینا هەست دەکەم یارمەتیت نەداوم و زۆر بێزار دەبم. سەپاندن. ئەوەی پێویستە ئافرەتەکە بیڵێت بە کورتی و ڕاستەوخۆ، شتەکان دەهێنیتە ژوورەوە؟ ئەوەی پێویستە نەیڵێت بە شێوازی ناڕاستەوخۆ، شتەکان لە ناو ئوتومبێلەکەدان. کاتێک ئافرەت شێوازی ناڕاستەوخۆ بەکار دێنێت پیاوەکە چی دەبیستێت؟ ئەرکی تۆیە بیانهێنیتە ژوورەوە، من شتەکانم کڕیون. پێشبینیە. ئەوەی پێویستە ئافرەتەکە بیڵێت بە کورتی و ڕاستەوخۆ. سەبەتەی پاشماوەکان بەتاڵ بکەیت؟ ئەوەی پێویستە نەیڵێیت بە شێوازی ناڕاستەوخۆ، هیچ شوێنێک نەماوە پاشماوەکانی تێبکەم. کا کاتێک ئافرەت شێوازی ناڕاستەوخۆ بەکاردێنێت پیاوەکە چی دەبیستێ؟ تۆ سەبەتەی پاشماوەکانت بەتاڵ نەکردووە، چیتر چاوەڕێ مەکە. ڕەخنە. ئەوەی پێویستە ئافرەتەکە بیڵێت بە کورتی و ڕاستەوخۆ، باخی پشتەوە پاک دەکەیتەوە؟ ئەوەی پێویستە نەیڵێت بە شێوازی ناڕاستەوخۆ، باخی پشتەوەمان تەوام فەرامۆش کردووە. کاتێ ئافرەت شێوازی ناڕاستەوخۆ بەکاردێنێ پیاوەکە چی دەبیستێت؟ جارێکی تریش باخەکەت پاک نەکردۆتەوە، پێویستە زیاتر هەست بە بەرپرسیارێتی بکەی، ئەرکی من نییە بیرت بخەمەوە. ڕەتکردنەوە. ئەوەی پێویستە ئافرەتەکە بیڵێت بە کورتی و ڕاستەوخۆ، پۆستەکە ئامادە دەکەی؟ ئەوەی پێویستە نەیڵێت بە شێوازی ناڕاستەوخۆ، پۆستەکە نەهێنراوەتەوە. کاتێک ئافرەت شێوازی ناڕاستەوخۆ بەکاردێنێ پیاوەکە چی دەبیستێ؟ لەبیرت چوە پۆستەکە ئامادە بکەیت، پێویستە بیرت بێت. سوکایەتی. ئەوەی پێویستە ئافرەتەکە بیڵێت بە کورتی و ڕاستەوخۆ. ئەمشەو بچینە دەرەوە ژەمێک بخۆین؟ ئەوەی پێویستە نەیڵێت بە شێوازی ناڕاستەوخۆ، ئەمشەو کاتی ئەوەم نییە خواردن ئامادە بکەم. کاتێک ئافرەت شێوازی ناڕاستەوخۆ بەکاردێنێ پیاوەکە چی دەبیستێت؟ چەندین کارم ئەنجام داوە، کەمترین شت تۆ ئەنجامی بدەی ئەوەیە بمانبەیتە دەرەوە. ناڕەزاییە. ئەوەی پێویستە ئافرەتەکە بیڵێت بە کورتی و ڕاستەوخۆ، ئەم هەفتەیە بچینە دەرەوە؟ ئەوەی پێویستە نەیڵێت بە شێوازی ناڕاستەوخۆ، چەندین هەفتەیە نەچووینەتە دەرەوە. کاتێ ئافرەت شێوازی ناڕاستەوخۆ بەکاردێنێ پیاوەکە چی دەبیستێت؟ تۆ منت فەرامۆش کردووە، ئەوەی من دەمەوێت دەستم ناکەوێ، پێویستە زیاتر من ببەیتە دەرەوە. بێزارییە. ئەوەی پێویستە ئافرەتەکە بیڵێت بە کورتی و ڕاستەوخۆ، کاتێکت هەیە بەیەکەوە گفتوگۆ بکەین؟ ئەوەی پێویستە نەیڵێت بە شێوازی ناڕاستەوخۆ، پێویستە گفتوگۆ بکەین. کاتێک ئافرەت شێوازی ناڕاستەوخۆ بەکار دێنێت، پیاوەکە چی دەبیستێت؟ ئێمە وەک پێویست گفتوگۆ ناکەین. ئەوە هەڵەی تۆیە. پێویستە زیاتر لەگەڵمدا بدوێیت. بێزارییە. پێنجەم، بەکارهێنانی وشەی دروست. یەکێک لە هەڵە هەرە گەورەکان لە داواکردنی یارمەتیدا ئەوەیە ئەم دەستەواژەیە بەکاربێنی، ئایا دەتوانیت؟ لە جیاتی دەستەواژەی، ئایا ئەو کارە دەکەیت؟ ئایا دەتوانیت سەبەتەی پاشماوەکان بەتاڵ بکەیت؟ تەنیا پرسیارێکە بۆ کۆکردنەوەی زانیاری، بەڵام ئایا سەبەتەی پاشماوەکان بەتاڵ دەکەیت؟ داواکردنی تەواوە. ئافرەتان بە زۆری دەتوانیت بەکاردێنین، کە ئاماژەیەکی ناڕاستەوخۆیە بۆ ئایا ئەو کارە دەکەیت؟ ئینجا هەروەک لە پێشتردا ئاماژەم پێکرد داواکردنە ناڕاستەوخۆن پەسند نین. ئەگەر ناوە ناوە بەکاریان بێنین لەوانەیە تێبینی نەکرێ، بەڵام کاتێ بەردەوام ئەو پرسیارە دەکەیت ئایا دەتوانیت؟ پیاو بێزار و شپرزە دەکا. کاتێ بۆ ئافرەتان پێشنیار دەکەم کە داوای یارمەتی بکەن هەنێ جار سەریان سوڕ دەمێنێ لەبەر ئەوەی زۆر جار هاوبەشەکانیان لە وەڵامدا پێیان وتوون بێزارم مەکە بەردەوام داوام لێ مەکە ئەو کارانە ئەنجام بدەم. ئیتر ڕێنمایی من مەکە کە دەبێت چی بکەم. من خۆم دەزانم پێویستە چی بکەم. ئەرکی تۆ نییە ئەوە بە من بڵێیت. بە چاوپۆشی لەوەی کە ئەم وەڵامانە بەلای ئافرەتانەوە چی دەگەیەنن، ئەوەی پیاو لەو وەڵامانەدا مەبەستیەتی ئەوەیە من حەز بەو شێوازەی تۆ لە داواکردن ناکەم. جا ئەگەر ئافرەت هەست بەوە نەکا کە چۆن وشەکان کاریگەریان بەسەر پیاوەوە هەیە، ڕوو بە ڕووی ئاڵۆزکاری زۆر دەبێتەوە. ئیتر بەو شێوەیە ئافرەت دەترسێ داوا بکا. بۆیە دەڵێت، ئایا دەتوانیت؟ لەبەر ئەوەی پێی وایە بەو شێوازە وتنە ڕێزێکی زیاتری پیاوەکە دەگرێ. سەرەڕای ئەوەی کە ئەم شێوازە لەسەر ڕووی ڤینۆسدا سوودبەخشە، بەڵام لەسەر ڕووی مەریخ بەو شێوەیە نییە. لەسەر مەریخدا سووکایەتیە بە پیاو بڵێیت ئایا دەتوانیت سەبەتەی پاشماوەکان بەتاڵ بکەیتەوە؟ لەوانەیە دوای ئەوەی کە سووکایەتی پێکرا کارەکە ئەنجام نەدا. پیاوان دەیانەوێ داوای چیان لێ بکرێ؟ کاتێ لە کۆڕەکانمدا ئەو جیاوازیەی نێوان وشەکانم باس دەکرد، ئافرەتان پێیان وابوو من بایەخێکی زیاد لە پێویست بە شتێ دەدەم کە ئەو گرنگیەی نییە. لە ڕاستیدا بەلای ئافرەتانەوە جیاوازیەکی زۆر لە نێوان ئەم وشانەدا نییە. بۆ نموونە لەوانەیە ڕستەی ئایا دەتوانیت ڕێزێکی زیاتر لە خۆ بگرێت لە ڕستەی ئەو کارە دەکەیت؟ بەڵام سەبارەت بە پیاوان جیاوازیەکە گەورەیە. جا لەبەر ئەوەی ئەو جیاوازیە بایەخێکی زۆری هەیە. وتەی 17 پیاو بۆ ئێوە دەگوازمەوە ئێرە کە لە کۆڕەکانمدا ئامادە بوون. یەکەم، کاتێک پێم دەوترێت ئایا دەتوانیت باخی پشتەوە پاک بکەیتەوە؟ لە ڕاستیدا وتەکە وەک خۆی وەردەگرم، دەڵێم بێگومان دەتوانم ئەو کارە بکەم، بەڵام ناڵێم من ئەو کارە دەکەم. واتە بێگومان من هەست ناکەم بەڵێن دەدەم ئەو کارە ئەنجام بدەم. لە لایەکی ترەوە کاتێ پێم دەوترێت باخەکەی پشتەوە خاوێن دەکەیتەوە؟ دەست بە بڕیاردان دەکەم و ئامادە دەبم بۆ ئەوەی یارمەتی ببەخشم. ئەگەر بە بەڵێ وەڵامم دایەوە، ئەستەمە بیرم بچێ کارەکە ئەنجام بدەم، لەبەر ئەوەی مانای ئەوەیە کە بەڵێنم داوە. دووهەم، کاتێک ئافرەت دەڵێت پێویستم بە یارمەتی تۆ هەیە، دەتوانیت یارمەتیم بدەی؟ وا دەردەکەوێت کە خەریکە ڕەخنە دەگرێت، وەک ئەوەی پێشتر بێ ئومێدم کردبێت. ئەم دەستەواژەیە وەک داواکردنێ دەرناکەوێ بۆ ئەوەی ببم بەو پیاوە باشەی کە دەمەوێ یارمەتی بدەم. لە لایەکی ترەوە ڕستەی. پێویستم بە یارمەتی تۆ هەیە، بێزەحمەت ئەمە هەڵدەگریت؟ وەک داواکردن و وەک دەرفەتێکە بۆ ئەوەی ببم بەو پیاوە باشە کە دەمەوێت بڵێم بەڵێ. سێهەم، کاتێ ئافرەتەکەم دەڵێت دەتوانی دایبی کریستۆفەر بگۆڕیت؟ من لە ناخی خۆمدا بیر دەکەمەوە بێگومان دەتوانم بیگۆڕم، من توانام هەیە ئەو کارە بکەم، ئەوە کارێکی ئاسانە. بەڵام ئەگەر ئارەزووم لەوە کردبێ لەو کارە نەبێ، لەوانەیە بیانوێک بۆ خۆم بدۆزمەوە. بەڵام ئەگەر داوا بکات و بڵێ دایبی کریستۆڤەر دەگۆڕیت؟ لە وەڵامدا دەڵێم بەڵێ بێگومان. ئینجا کارەکە ئەنجام دەدەم. لە ناخمدا هەست دەکەم کە حەز دەکەم پێزانین بۆ کارەکانم هەبێ و چێژ لە پەروەردەکردنی مناڵەکانمان وەردەگرم. من دەمەوێ یارمەتی بدەم. چوارەم، کاتێک پێم دەوترێت بێزەحمەت یارمەتیم دەدەی؟ دەرفەتێکە بۆ من بۆ ئەوەی یارمەتی بدەم و باشتر ئامادەم بۆ ئەوەی یارمەتی بدەم، بەڵام کاتێ دەبیستم دەڵێت بێزەحمەت دەتوانیت یارمەتیم بدەیت؟ وا هەست دەکەم پشتم بە دیوارەکەوە گیر بووبێ وەک ئەوەی هەڵبژاردەیەکم نەبێ. خۆ ئەگەر توانام هەبوایە ئەو کات پێشبینی دەکرا یارمەتی بدەم، من هەست بە ڕێز و پێزانین ناکەم. پێنجەم، کاتێک دەڵێت ئایا دەتوانیت، من بێزار دەبم. هەست دەکەم وەک ئەوەی جگە لە وتنی بەڵێ هەڵبژاردەیەکی ترم نەبێ. خۆ ئەگەر بڵێم نەخێر لە من نیگەران دەبێ، ئەوە داواکردن نییە، بەڵکو ئەوە فەرمانکردن و خۆسەپاندنە. شەشەم، خۆم خەریک دەکەم یان وا نیشان دەدەم کە سەرقاڵم، بۆ ئەوەی ئەو ئافرەتەی کە لەگەڵ مندا کارەکان کارەکات پرسیارم لێ نەکات و بڵێت ئایا دەتوانیت؟ من لەگەڵ وتنی لەو کارەدا یارمەتیم دەدەی هەست دەکەم هەڵبژاردنەکە بۆ خۆمە، منیش ئەو کاتە دەمەوێ یارمەتی بدەم. هەفتەم، هەفتەی ڕابردوو هاوسەرەکەم پرسیاری کرد دەتوانیت ئەمڕۆ گوڵەکان بچێنیت؟ بەبێ دوودڵی وتم بەڵێ. پاشان دوای ئەوەی گەڕایەوە ماڵەوە وتی گوڵەکانت چاند؟ وتم نەخێر. وتی دەتوانیت بەیانی ئەو کارە بکەی؟ بۆ جاری دووهەم بەبێ دوودڵی وتم بەڵێ. ئەم ڕووداوە لە هەموو ڕۆژەکانی هەفتەدا دووبارە بووەوە بێ ئەوەی گوڵەکان بچێنرێن. پێم وایە ئەگەر بیوتایە بەیانی ئەم گوڵانە دەچێنیت، لەوانەیە بیرم لەوە دەکردەوە و ئەگەر بموتایە بەڵێ بێگومان کارەکەم ئەنجام دەدا. هەشتەم، کاتێک دەڵێم بەڵێ دەتوانم ئەو کارە بکەم، خۆم پابەند ناکەم بە ئەنجامدانی کارەکە. من تەنیا دەڵێم لە توانامدا هەیە ئەو کارە بکەم. من بەڵێنی ئەنجامدانی کارەکەم نەداوە، بۆیە هەست ناکەم مافی ئەوەی هەبێ لە من نیگەران بێ. بەڵام ئەگەر وتم بەڵێ ئەو کارە ئەنجام دەدەم، ئەو کاتە لەوە تێدەگەم کە لەبەرچی نیگەران دەبێ کاتێ کارەکە بە ئەنجام ناگەیەنم. نۆهەم، من لەگەڵ پێنج خوشک گەورە بووم، ئێستاش هاوسەرگیریم کردووە و سێ کچمان هەیە. کاتێ ئافرەتەکەم دەیوت توانات هەیە پاشماوەکان فڕێ بدەی؟ هەرگیز وەڵامم نەدایەوە، ئینجا دەیوت لەبەر چی؟ منیش هیچ وەڵامێکم لا نەبوو، بەڵام ئێستا دەزانم لەبەر چی هەست دەکەم گەمارۆ دراوم. من تەنیا دەتوانم وەڵامی ڕستەیەکی وەک ئەو کارە بۆ من ئەنجام دەدەی؟ بدەمەوە. دەهەم، کاتێ وشەی دەتوانیت بە گوێمدا دێ، ڕاستەوخۆ دەڵێم بەڵێ. ئینجا لە دە خولەکی تردا هەست دەکەم لەبەرچی ئەو کارە ئەنجام نادەم و ئینجا پرسیارەکە فەرامۆش دەکەم. بەڵام کاتێک گوێبیست دەبم دەوترێت ئەو کارەم بۆ ئەنجام دەدەی؟ بەشێکی خۆم ڕادەپەڕێت و دەڵێت بەڵێ من دەمەوێ خزمەت بکەم. ئەو کاتە تەنانەت ئەگەر هەنێ ڕەخنەش لە هزرمدا هەبێ کارەکە ئەنجام دەدەم لەبەر ئەوەی بەڵێنم داوە. یانزە. بۆ پرسیاری ئایا دەتوانی؟ دەڵێم بەڵێ، بەڵام لە ناخمدا بێزار دەبم. هەست دەکەم ئەگەر بڵێم نەخێر ئافرەتەکە زللەیەکم پیا ئەکێشێ. هەست دەکەم گاڵتەم پێ دەکا. بەڵام کاتێ دەڵێم کاتێک دەڵێت ئەو کارەم بۆ ئەنجام دەدەی؟ هەست دەکەم ئازادم لەوەی بڵێم بەڵێ یان نەخێر. واتە هەڵبژاردن بۆ خۆمە، ئەو کاتە حەز دەکەم بڵێم بەڵێ. دوانزە، کاتێ ئافرەت پێم دەڵێ ئەو کارە ئەنجام دەدەیت، دڵنیا دەبم لەوەی کە بە ئەنجامدانی کارەکە خاڵێکم بۆ تۆمار دەکا. هەست دەکەم پێزانینی بۆ من هەیە و بە بەخشینەکەم دڵخۆش دەبم. سێهەم، کاتێک دەڵێت ئەو کارە ئەنجام دەدەیت، هەست دەکەم متمانەم پێدەکا کە خزمەتێ بکەم، بەڵام کاتێ دەڵێ ئایا دەتوانیت؟ لە پشتەوەی ئەو پرسیارەی کە دەڵێ دەتوانیت پاشماوەکە فڕێ بدەیت، داواکردنێک هەیە، بەڵام وەک پێویست متمانەی بە من نییە بۆ ئەوەی ڕاستەوخۆ داوا بکا. 14. کاتێ ئافرەت دەڵێ ئەو کارەم بۆ دەکەیت یان یارمەتیم دەدەیت هەستیاری ئەوم بۆ دەردەکەوێت منیش بەرامبەر خۆی و پێویستیەکانی هەستیارتر دەبم بێگومان من نامەوێ ڕەتی بکەمەوە و کاتێ دەڵێ دەتوانیت زیاتر بەلای ئەوەدا دەچم بڵێم نەخێر لەبەر ئەوەی هەست ناکەم ئەوە مانای ڕەتکردنەوەی ئەو بگەیەنێت، بەڵکو ئەوە دەربڕینێکی سادەیە و گوزارشت لەوە دەکا کە توانای ئەنجامدانی ئەو کارەم نییە. پانزەم، سەبارەت بە خۆم، ڕستەی ئەو کارەم بۆ ئەنجام دەدەیت بە بابەتێکی کەسی وەریدەگرم. ئەو کات من دەمەوێ ببەخشم، بەڵام ڕستەی لە تواناتدا هەیە بابەتەکە بە کەسی ناکا. ئەو کاتە تەنیا ئەگەر کارەکە بۆ من خۆش بێت یان هیچ سەرقاڵیەکم نەبێ ئەنجامی دەدەم. شانزەم، کاتێ ئافرەت دەڵێت، بێ زەحمەت دەتوانیت یارمەتیم بدەیت؟ دەتوانم هەست بە بێزاریەکەی بکەم و ڕەتی بکەمەوە، ڕەتی دەکەمەوە. بەڵام ئەگەر وتی، بێزەحمەت یارمەتیم دەدەیت؟ ئەگەر کەمێک بێزاریشی هەبێت ناتوانم هیچ هەستی پێ بکەم، ئامادە دەبم بۆ ئەوەی بڵێم بەڵێ. حەڤدەم، کاتێک ئافرەت دەڵێت دەتوانیت ئەو کارە لە پێناوی مندا بکەیت؟ ڕاستگۆ دەبم و دەڵێم پێم باشە ئەو کارە ئەنجام نەدەم. لایەنی تەوەزەلی من دەردەکەوێ، بەڵام کاتێک دەڵێت، بێ زەحمەت یارمەتیم بدە، دەبم بە داهێنەر و بیر لە ڕێگاکانی یارمەتیدان دەکەمەوە. بێگومان ئەگەر ئافرەتان بیر لەو دیمەنە ڕۆمانسیەی خوارەوە بکەنەوە، دەتوانن هەست بە جیاوازی نێوان هەردوو دەستەواژەی دەتوانیت ئەو کارە بکەی و کارەکەم بۆ ئەنجام دەدەی بکەن. بێنە بەرچاوت پیاوێک داوای هاوسەرگیری لە ئافرەتێ دەکا، دڵی بە هاوشێوەی مانگی ڕووناکی ئاسمان پڕە لە خۆشەویستی. دەستی درێژ دەکا بۆ ئەوەی دەستی ئافرەتەکە بگرێ. ئینجا سەیری چاوەکانی بکات و بڵێت، دەتوانی هاوسەرگیریم لەگەڵدا بکەی؟ ڕاستەوخۆ خۆشەویستی ون دەبێ. بەکارهێنانی وشەی دەتوانی پیاوەکە لاواز و بێ بەها نیشان دەدا. نەبوونی دڵنیایی زەق دەکاتەوە و ڕێزگرتنێکی کەم بۆ خود نیشان دەدا. بەڵام ئەگەر لە جیاتی ئەوە بیوتایە هاوسەرگیریم لەگەڵدا دەکەی؟ ئەو کاتە هەستیاری و بەهێزی پیاوەکە ئامادەیی دەبوو، ئەوە شێوازی داواکردنە. بە هاوشێوەیە ئەوە پیاو داوا لە ئافرەت دەکا بەو شێوازە داواکانی خۆی بخاتە ڕوو، وشەی، ئەنجام دەدەی، بەکار بێنە، لەبەر ئەوەی وشەی دەتوانیت ڕاستەوخۆ نییە و لاوازی متمانە دەردەخا. کاتێ بە پیاوەکە دەڵێیت، دەتوانیت سەبەتەکە بەتاڵ بکەیت؟ ئەو پەیامەی بە پیاوەکە دەگا ئەوەیە ئەگەر دەتوانیت ئەو کارە بکەیت پێویستە لەسەرت ئەنجامی بدەیت، من ئەوە لە پێناوی تۆدا دەکەم. پیاوەکە لە گۆشەنیگای خۆیدا وا هەست دەکات ئاشکرایە کە دەتوانێ ئەو کارە ئەنجام بدا، بەڵام بە فەرامۆشکردنی داواکردنی یارمەتی لەلایەن ئافرەتەکەوە پیاوەکە هەست دەکا گاڵتە و سوکایەتی پێ دەکرێ. پیاوەکە هەست ناکا جێگای متمانەیە کە لە پێناویدا ئەو کارە ئەنجام بدا. دێتەوە یادم، ئافرەتێ لە یەکێک لە کۆڕەکاندا هەڵسایەوە و بە بەکارهێنانی دەستەواژەی ڤینوسی باسی لەو جیاوازیانە کرد و وتی، لە سەرەتادا هەستم بە جیاوازی ئەم دوو شێوازەی داواکردن نەکدەکرد، بەڵام دوای ئەوەی بیرم کردەوە ئێستا هەست دەکەم سەبارەت بە خۆم کاتێ پیاوەکە دەڵێ نەخێر ناتوانم، جیاوازی زۆرە لەگەڵ نەخێر من ئەو کارە ناکەم. لەبەر ئەوەی دەستەواژەی ئەو کارە ناکەم بۆ من ڕەتکردنەوەیەکی کەسییە، بەڵام ئەگەر بڵێت ناتوانم هیچ ڕەنگدانەوەیەکی لەسەر من نابێ. مەسەلەکە تەنیا ئەوەیە کە ناتوانێ ئەو کارە ئەنجام بدا. هەڵە باوەکانی داواکردن. زەحمەتترین بەش لە داواکردندا بریتییە لە فێربوونی چۆنیەتی داواکردنەکە. هەوڵ بدە بە پێی توانا وشەکانی وەک یارمەتیم دەدەیت؟ یان دەیکەیت؟ بەکاربێنە. بابەتەکە ڕاهێنانی زۆری دەوێ بۆ داواکردنی یارمەتی لە پیاو، یەکەم، شێوازی ڕاستەوخۆ بەکاربێنە. دووهەم، کورت بێژ بە. سێهەم، دەستەواژەی وەک ئەو کارە دەکەیت یان دواتر ئەو کارە دەکەیت بەکاربێنە. باشترە شێوازی ناڕاستەوخۆ یان درێژدادڕی یان دەستەواژەی وەک دەتوانیت یان لە تواناتدا هەیە بەکار نەهێنیت. با بە یەکەوە سەیری هەندێک نموونە بکەین. ئەو شتانەی پێویستە بڵێی و ئەوانەی پێویستە نەیڵێی. بەو شێوەیە بیڵێ سەبەتەی پاشماوەکان بەتاڵ دەکەیتەوە؟ بەم شێوەیە مەیڵێ ئەم چێشخانەیە زۆر پیسە بەڕاستی بۆنی ناخۆشە ناتوانم هیچ شتێکی تر لە ناو سەبەتەی پاشماوەکان دابنێم پێویستە بەتاڵ بکرێتەوە دەتوانی تۆ ئەو کارە بکەیت؟ درێژدادڕیە و وشەی دەتوانی تیایدا بەکارهاتووە. بەم شێوەیە بیڵێ لە گۆڕینی شوێنی ئەو مێزەدا یارمەتیم دەدەیت؟ بەم شێوەیە مەیڵێ ناتوانم شوێنی ئەو مێزە بگۆڕم پێویستە بەر لە ئاهەنگەکەمان ڕێکی بخەمەوە بێزەحمەت دەتوانیت یارمەتیم بدەیت؟ درێژ دادڕیە و وشەی دەتوانیت تیایدا بەکارهاتووە. بەم شێوەیە بیڵێ بێزەحمەت ئەم شتە بۆ من لە شوێنی خۆی دادەنێیتەوە؟ بەم شێوەیە مەیڵێ من ناتوانم هەموو شتێ بخەمەوە شوێنی خۆی ئەمەیان پەیامێکی ناڕاستەوخۆیە. چوارەم، بەم شێوەیە بیڵێ بێزەحمەت شتەکانی ناو ئۆتۆمبێلەکە دێنیتە ژوورەوە؟ بەم شێوەیە مەیڵێ چوار کیسی گەورە لە ناو ئۆتۆمبێلەکەدان، پێویستم پێیان هەیە بۆ ئامادەکردنی ژەمی ئێوارە، دەتوانیت بیانهێنیتە ژوورەوە؟ درێژدادڕیە، ناڕاستەوخۆیە، وشەی دەتوانی بەکارهاتووە. پێنجەم، بەم شێوەیە بیڵێ لە گەڕانەوەت بۆ ماڵەوە بتڵێک شیر لەگەڵ خۆت دەهێنیت؟ بەم شێوەیە مەیڵێ ڕێگەی گەڕانەوەی تۆ لە بازاڕەوەیە، پێویستمان بە شیرە، منیش ناتوانم دووبارە بچمە دەرەوە، لەبەر ئەوەی زۆر ماندووم، ڕۆژێکی ناخۆشم بەڕێ کرد. تۆ دەتوانیت ئامادەی بکەیت؟ درێژدادڕیە، ناڕاستەوخۆیە، وشەی دەتوانی بەکارهاتووە. شەشەم، بەم شێوەیە بیڵێ جولی لە قوتابخانە دەهێنیتەوە؟ بەم شێوەیە مەیڵێ پێویستە یەکێک جولی لە قوتابخانە بهێنێتەوە منیش ناتوانم ئەوە بکەم کاتت هەیە؟ تۆ دەتوانیت بهێنیتەوە؟ ئەمە درێژ دادڕیە وشەی دەتوانی بەکارهێناوە. حەفتەم، ئەمڕۆ پشیلەکە بەم شێوەیە بیڵێ ئەمڕۆ پشیلەکەمان دەبەیتە نەخۆشخانە؟ بەم شێوەیە مەیڵێ پشیلەکە کاتی ڤاکسینەکەی هاتووە تۆ حەز دەکەی بیبەیتە نەخۆشخانە؟ داواکردنی ناڕاستەوخۆیە. هەشتەم، بەم شێوەیە بیڵێ ئەمشەو لە دەرەوە ژەمێک بەیەکەوە بخۆین؟ بەم شێوەیە مەیڵێ من زۆر هیلاک و ماندووم ناتوانم ژەمی ئێوارە ئامادە بکەم ماوەیەکی زۆرە نەچووینە دەرەوە دەتهەوێت بچینە دەرەوە؟ ئەمە درێژ دادڕیە و ناڕاستەوخۆیە. نۆهەم، بەم شێوەیە بیڵێ زنجیرەکەم بۆ دادەخەیت؟ بەم شێوەیە مەیڵێ پێویستم بە یارمەتی تۆ هەیە دەتوانی زنجیرەکەم بۆ دابخەیت؟ ناڕاستەوخۆیە و وشەی دەتوانی بەکارهاتووە. دەهەم، بەم شێوەیە بیڵێ ئەمشەو ئاگرێکمان بۆ دەکەیتەوە؟ بەم شێوەیە مەیڵێ بەڕاستی هەواکەی ساردە ئاگر دەکەیتەوە؟ شێوازی ناڕاستەوخۆیە. یانزەم، بەم شێوەیە بیڵێ ئەم هەفتەیە لەگەڵ خۆت دەمبەیت بۆ سینەما؟ بەم شێوەیە مەیڵێ دەتەوێت ئەم هەفتەیە بچیتە سینەما؟ ناڕاستەوخۆیە. دوانزەم، بەم شێوەیە بیڵێ یارمەتی لۆرین دەدەیت بۆ ئەوەی پێڵاوەکانی بکاتە بەر؟ بەم شێوەیە مەیڵێ تا ئێستا لۆرین پێلاوەکەی لەبەر نەکردوە دوا کەوتین من ناتوانم خۆم بە تەنیا هەموو ئەو کارانە ئەنجام بدەم دەتوانی یارمەتی بدەی؟ درێژدادڕ و ناڕاستەوخۆیە و وشەی دەتوانیش بەکارهاتوە. سیانزە، بەم شێوەیەش بیڵێ لە ئێستادا یان لە هەر کاتێکی ئەمشەودا لەگەڵم دادەنیشیت بۆ ئەوەی باس لە خشتەی کارەکانمان بکەین؟ بەم شێوەیە مەیڵێ. هیچ بیرۆکەیەکم نیە کە خەریکە چی ڕوودەدا. ئێمە بەیەکەوە گفتوگۆمان نەکردوە و دەمەوێ بزانم تۆ چی دەکەیت. درێژ دادڕ و ناڕاستەوخۆیە. لەوانەیە تێبینی ئەوەت کردبێ، ئەوەی بە بۆچونی تۆ داواکارییە، بەلای مەریخییەکانەوە بە داواکاری وەرناگیرێت. ئەوان گوێبیستی شتێکی ترن. بابەتەکە تێگەیشتنێکی سادەی پێویستە بۆ ئەوەی ئەو گۆڕانکارییانە لە شێوازی داواکردنی یارمەتیدا بکەیت. پێشنیارم بۆ تۆ ئەوەیە بۆ ماوەی سێ مانگ ڕاهێنان لەسەر ڕاستکردنەوەی شێوازی داواکردنی یارمەتی بکەیت. بەر لەوەی بەرەو هەنگاوی دووەم بڕۆیت، دەستەواژەی بەسوود هەن بۆ داواکردن، وەک، بێزەحمەت، ئەو کارە ئەنجام دەدەیت؟ یان، ئەو کارە بۆ من ئەنجام دەدەیت؟ کاتێک هەنگاوی یەکەم جێدەهێڵیت، ژمارەی ئەو جارانە بزانە کە تیایاندا داوای یارمەتی ناکەیت. چۆنیەتی داواکردن بزانە. بەو تێگەیشتنە گەشە سەندووە، ڕاهێنان لەسەر داواکردنی ئەو شتە بکە لە ئێستادا دەیبەخشیت. لە یادت بێت داواکردنەکەت کورت و ڕاستەوخۆ بێت، ئینجا بڕێکی زۆر لە پێزانینی خۆتی بۆ دەربڕە. پرسیارە باوەکان لەبارەی داواکردنی یارمەتی. لەوانەیە ئەم هەنگاوە یەکەمینە ئاسان نەبێت. هەنێ پرسیاری باو هەن ئاماژەن بۆ ئەو بەرهەڵستیەی کە لەوانەیە لەلایەن ئافرەتانەوە هەبن. یەکەم پرسیار، لەوانەیە ئافرەت پرسیار لە خۆی بکات، بۆچی پێویستە لەسەر من داوای لێ بکەم لە کاتێکدا من ئەوم ناچار نەکردووە داوا لە من بکات؟ وەڵام، لە یادت بێت پیاوان لە مەریخەوە هاتوون، ئەوان جیاوازن، بە پەسندکردنی ئەو جیاوازیانە و کارکردن لەگەڵیاندا پێویستیەکانی خۆت دەست دەکەوێت، ئەگەر لە جیاتی ئەوە هەوڵ بدەی بیگۆڕیت بە پێداگریەوە بەرهەڵستی دەکات، هەرچەندە داواکردنی پێویستیەکان سروشتی ڤینۆسیەکان نییە، بەڵام دەتوانیت ئەو کارە بکەیت بێ ئەوەی لە سروشتی خۆت لابدەیت. کاتێک پیاو هەست دەکا خۆشەویست و بەڕێزە، بەرە بەرە ئامادەی دەبێ بۆ ئەوەی یارمەتی پێشکەش بکا بێ ئەوەی داوای لێ بکرێ. ئەوە قۆناغێکی پێشکەوتووە. دووهەم پرسیار، لەوانەیە ئافرەت لە خۆی بپرسێت، بۆچی پێویستە لەسەر من پێزانینم بۆ کارەکانی هەبێ لە کاتێکدا من زۆرترم ئەنجام داوە؟ وەڵام، خەڵکی مەریخ کاتێ دەبینن پێزانین بۆ کارەکانیان نییە کەمتر دەبەخشن، جا ئەگەر دەتهەوێ زیاترت پێ ببەخشێ کەواتە پێزانینت لە بەرامبەریدا زیاتر بێ و ئەگەر تۆ زیاتر ببەخشی بێگومان زەحمەتە بتوانیت سوپاسی ئەو بکەیت، بۆیە زۆر بە هێمنی بەخشینی خۆت کەم بکەوە تاوەکو بتوانی سوپاسی بکەیت و پێزانینی زیاترت لە بەرامبەر کارەکانیدا هەبێ. بە ئەنجامدانی ئەو گۆڕانکارییە تۆ تەنیا یارمەتی نادەی بۆ ئەوەی خۆشەویستتر بێ، بەڵکو لە هەمان کاتدا ئەو یارمەتیە بەدەست دێنیت کە خۆت پێویستت پێی هەیە. سێهەم پرسیار، لەوانەیە ئافرەت بپرسێت، ئەگەر پێویست بێ داوای یارمەتی لێ بکەم، لەوانەیە وا هەست بکا کە چاکەیەکم لە بەرامبەردا دەکا. وەڵام، پێویستە بەو جۆرە بیر بکاتەوە دیاری خۆشەویستی بە چاکە دادەنرێت. کاتێ پیاو هەست دەکا خزمەتێک پێشکەش بە تۆ بکات، لە دڵەوە دەبەخشێت. لە یادت بێ ئەو لە مەریخەوە هاتووە و بە شێوازی تۆ خاڵەکان تۆمار ناکات. جا ئەگەر هەست بکات تۆ پێی دەڵێیت کە ناچارە ئەو کارە بکا، دڵی دادەخرێت و کەمتر دەبەخشێت. چوارەم پرسیار، لەوانەیە ئافرەت بپرسێ ئەگەر منی خۆش دەوێت پێویستە لەسەری یارمەتیم بدات، مەرج نییە من داوای یارمەتی بکەم. وەڵام، لە یاد مەکە پیاوان لە مەریخەوە هاتوون، ئەوان جیاوازن. پیاوان چاوەڕێ دەکەن تاوەکو داوایان لێ دەکرێ. لە جیاتی ئەوەی بیر بکەیتەوە کە ئەگەر منی خۆش بوێت یارمەتیم دەدا. بیر لەوە بکەوە کە ئەگەر ئەو ڤینۆسی بوایە ڕاستەوخۆ یارمەتی دەدایت. بەڵام ئەو لە مەریخەوە هاتووە. بە قبوڵکردنی تۆ بۆ ئەو جیاوازیە پیاوەکە ئامادەیی بۆ یارمەتیدانی تۆ زیاتر دەبێ. پێنجەم پرسیار، لەوانەیە ئافرەت بپرسێت ئەگەر پێویست بێ لەسەر من کە داوای لێ بکەم وا هەست دەکا منیش بە هەمان ئەندازەی ئەو دەبەخشم. من لەوە دەترسم کە وا هەست بکات ناچار نییە زیاترم پێ ببەخشێت. وەڵام، کاتێ پیاو هەست دەکات ناچار نییە ببەخشێ دەستی کراوەتر دەبێت. جگە لەوەش کاتێ پیاو گوێبیستی ئافرەت دەبێ کە بە شێوازێکی پڕ لە ڕێز داوای یارمەتی دەکا، ئەوەی پیاوەکە گوێبیستی دەبێ ئەوەیە کە ئافرەتەکە هەست دەکا ئەو یارمەتیدانە مافێکی خۆیەتی. پیاوەکە هەست ناکا ئافرەتەکە کەمتری بەخشیوە، بەڵکو تەواو پێچەوانەی ئەمە، پیاوەکە هەست دەکا ئافرەتەکە زیاتری بەخشیوە، بۆیە بەو دڵخۆشیە داوای یارمەتی دەکا. شەشەم پرسیار، لەوانەیە ئافرەت بپرسێت، کاتێ داوای یارمەتی دەکەم نامەوێ کورت بێژ بم، دەمەوێ هۆکاری پێویستم بە یارمەتی ئەو ڕوون بکەمەوە، من نامەوێت داواکارییەکانم زۆر بن. وەڵام. کاتێ پیاو داوایەک لە هاوبەشەکەی دەبیستێت، متمانەی بەوە هەیە کە هۆکارێکی گونجاوی بۆ داواکارییەکە هەیە. بۆیە کاتێ ئافرەتەکە هۆکاری زۆری بۆ دەخاتە ڕوو بۆ ئەوەی کارەکەی بۆ جێبەجێ بکا، پیاوەکە هەست دەکا ناچار کراوە کارەکە بکات و ناتوانێ بڵێ نەخێر. ئینجا کاتێ نەتوانێ بڵێ نەخێر هەست دەکا تۆ گاڵتە و سووکایەتی پێ دەکەی. ڕێگەی پێبدە دیارییەکت پێشکەش بکا. لە جیاتی ئەوەی یارمەتی ئەو وەک نەریتێک وەربگریت. ئەگەر پیاو بیەوێ زیاتر تێبگا، خۆی لە هۆکارەکەی دەپرسێ، ئەو کاتەش خستنەڕووی هۆکارەکان ئاسایی دەبێ. تەنانەت کاتێ لە هۆکارەکانیش دەپرسێت، درێژدادڕی مەکە و تەنیا یەک یان دوو هۆکاری بۆ باس بکە. ئینجا ئەگەر پێویستی بە زانیاری زیاتر بوو، خۆی داوات لێ دەکا. هەنگاوی دووەم، ڕاهێنان لەسەر داواکردنی زیاتر بکە، تەنانەت لەو کاتەش کە دەزانیت بە نەخێر وەڵام دەداتەوە. بەر لەوەی داوای زیاتر لە پیاو بکەیت، دڵنیابە لەوەی کە هەست بە پێزانین بکە لە بەرامبەر ئەو کارانەی ئەنجامیان دەدا. بە بەردەوام بوونت لە داواکردنی یارمەتی بێ ئەوەی پێشبینی بکەیت زیاتر لەوە ببەخشێ کە کردوویەتی، تەنیا هەست بەوە ناکا کە پێزانینت بەرامبەر کارەکانی هەیە، بەڵکو سەرەڕای ئەوەش هەست بەوە دەکا کە لە لای تۆ پەسند کراوە. ئینجا کاتێ ڕادێ لەسەر بیستنی داواکردنی تۆ بۆ یارمەتی، بێ ئەوەی ئارەزووی زیاتر بکەیت، هەست دەکا لە ئامادەبوونی تۆدا خۆشەویستە. هەروەها هەست دەکا پێویستی بەوە نییە بگۆڕیت بۆ ئەوەی خۆشەویستی تۆ بەدەست بێنێ. لێرەدا ئامادە دەبێ بۆ ئەوەی بگۆڕێت و تواناکانی زیاتر بکا بۆ ئەوەی یارمەتی تۆ بدا. لێرەدا تۆ دەتوانی داوای زیاتری لێ بکەیت بێ ئەوەی هەست بکا کە کەمی بەخشیوە. هەنگاوی دووەم لەو کردارەدا ئەوەیە کە وا بکەی هەست بکا لە توانایدا هەیە بڵێ نەخێر و لە هەمان کاتدا خۆشەویستی تۆ بەدەست بێنێ. لەبەر ئەوەی کاتێ هەست بکا لەو کاتەی زیاتر داوا دەکەیت دەتوانێ بڵێ نەخێر، هەست دەکا خۆی ئازادە لەوەی بڵێ بەڵێ یا نەخێر. ئەوەت لەبەر چاو بێ کە پیاوان ئەگەر ئازاد بوون لەوەی کە بتوانن بڵێن نەخێر، زیاتر ئامادەیی ئەوەیان هەیە بڵێن بەڵێ. ئەگەر پیاوان ئەگەر ئازاد بوون لەوەی کە بتوانن بڵێن نەخێر، زیاتر ئامادەیی ئەوەیان هەیە بڵێن بەڵێ. زۆر گرنگە ئافرەتان فێری ئەوە بن چۆن داوا بکەن و چۆن وەڵا وەک وەڵامێک قبوڵی ڕەتکردنەوە بکەن. بە زۆری ئافرەتان تەنانەت بەر لەوەی داوا بکەن هەست بە وەڵامی هاوبەشەکانیان دەکەن. جا ئەگەر هەستیان کرد بەرهەڵستی داواکەیان دەکرێ بایەخ بەوە نادەن داوا بکەن. لە جیاتی ئەوە هەست دەکەن کە ڕەت کراونەتەوە و بێ گومان پیاوەکە هیچ لە ڕووداوەکە ئاگادار نییە، ئەوە تەنیا لە بیرکردنەوەی ئافرەتەکەدا ڕوودەدا. لە هەنگاوی دووەمدا ڕاهێنان بکە لەسەر داواکردن لە هەموو ئەو حاڵەتانەی کە حەز دەکەیت تیایدا داوای شتێ بکەی، بەڵام داوا ناکەی لەبەر ئەوەی هەست دەکەی بەرهەڵستی دەکا. بوێر بە و تەنانەت ئەگەر هەستیشت کرد بەرهەڵستی دەکا، تۆ داوای یارمەتی بکە، تەنانەت ئەگەر دڵنیا بوویت لەوەی کە بە نەخێر وەڵامت ئەداتەوە. بۆ نموونە، لەوانەیە ئافرەتێ لەو کاتەی هاوسەرەکەی زۆر بە وردی سەیری هەواڵەکان دەکا، بە هاوسەرەکەی بڵێ، دەچیتە بازاڕ بۆ ئەوەی بۆ ژەمی ئێوارە ماسی بکڕیت؟ کاتێ ئافرەتەکە ئەو پرسیارە دەکا، لە سەرەتادا ئامادە دەبێ بۆ ئەوەی پیاوەکە بڵێ نەخێر. لەوانەیە ئەو پرسیارە بۆ پیاوەکە لەناکاو بێ، لەبەر ئەوەی پێشتر هیچ کات ئافرەتەکە لەو کاتانەدا پرسیاری نەکردووە. لەوانەیە بیانوو بهێنێتەوە و بڵێ، من سەیری تەلەفزیۆن دەکەم، تۆ ناتوانیت ئەو کارە بکەیت؟ لەوانەیە ئافرەتەکە هەست بکات کە دەیەوێت بڵێ، بێگومان دەتوانم، بەڵام من هەمیشە لێرەدا هەموو کارەکان دەکەم. من حەز دەکەم ببم بە خزمەتکارێ بۆ تۆ. بڕێک یارمەتی تۆم دەوێ. کاتێ داوای شتێ دەکەیت و هەست دەکەی ڕەت دەکرێیتەوە، خۆت ئامادە بکە بۆ ئەوەی بە نەخێر وەڵام بداتەوە. تۆش وەڵامێکی ئامادەت هەبێ وەک زۆر باشە. ئەگەر ویستت وەک مەریخییەک وەڵام بدەیتەوە، دەتوانی بڵێیت کێشە نییە، ئەو وەڵامە بەدڵی دەبێ، بەڵام وەڵامی زۆر باشە وەڵامێکی باش و سادەیە. زۆر گرینگە داوا بکەیت و بەو جۆرە ڕەفتار بکەی کە ئەگەر لە وەڵامدا بڵێت نەخێر کێشەیەکی نەبێ، بیرت بێ کە ڕەتکردنەوە بۆ پیاوەکە ئاسایی بێ. ئەم شێوازە تەنیا لەو کاتانەدا بەکاربێنە کە ئەگەر بە نەخێر وەڵام بداتەوە، ئاسایی بێ. ئەو هەڵوێستانە هەڵبژێرە کە تیایاندا لە تواناتدا هەیە پێزانینت بۆ یارمەتیەکانی ئەو هەبێ، بەڵام بە دەگمەن داوا دەکەیت. دڵنیابە کاتێ دەڵێ نەخێر هەست بە ئارامی بکەیت. کاتی گونجاو بۆ داواکردن. پیاوەکە خەریکی کارێکە، تۆش دەتەوێ مناڵەکان بێنیتەوە. تۆ هیچ کات بێزاری ناکەیت و خۆت ئەو کارە ئەنجام دەدەیت. ئەوەی پێویستە بوترێ. دەڵێیت، تازە جوولی تەلەفۆن بۆ کردم. دەوامی تەواو بووە. دەچیت بەدوایدا بیهێنیتەوە؟ ئەگەر وتی نەخێر زۆر بە سادەیی بڵێ باشە. کاتی گونجاو بۆ داواکردن، هەمیشە کاتێ دەگەڕێتەوە ماڵەوە پێشبینی دەکات تۆ ژەمەکە ئامادە بکەی. تۆ دەتەوێت ئەو ژەمەکە ئەو ژەمەکەتان ئامادە بکا، بەڵام هیچ کات داوات نەکردووە تۆ هەست دەکەیت ئەو ڕەت دەکاتەوە چێشت ئامادە بکا. ئەوەی پێویستە بوترێ دەڵێیت. لە قاچکردنی پەتاتەدا یارمەتیم دەدەیت؟ یان تۆ ژەمی ئەو شەو ئامادە دەکەی؟ ئەگەر وتی نەخێر زۆر بە سادەیی بڵێ باشە. کاتی گونجاو بۆ داواکردن هەمیشە لە دوای ژەمی ئێوارە کاتێ تۆ خەریکی شۆردنی قاپەکان دەبی ئەو سەیری تەلەفزیۆن دەکا تۆ دەتەوێ ئەو قاپەکان بشۆرێ یان هیچ نەبێ یارمەتیت بدا بەڵام هیچ کات داوات نەکردووە تۆ هەست دەکەی ئەو حەز بە قاپ شۆردن ناکا ئەوەی پێویستە بوترێت دەڵێی ئەمشەو لە شۆردنی قاپەکان یارمەتیم دەدەی؟ یان چاوەڕوانی شەوێکی ئارام بکە و بڵێ ئەمشەو تۆ قاپەکان دەشۆی؟ ئەگەر وتی نەخێر تۆ بە سادەیی بڵێ باشە. کاتی گونجاو بۆ داواکردن. دەیەوێ بچێتە سینەما. تۆ دەتەوێ بۆ ئاهەنگێ بڕۆی. هەمیشە تۆ هەست دەکەی کە حەزی بە سەیرکردنی فیلمە. بۆیە بایەخ بەوە نادەیت داوای لێ بکەیت بەیەکەوە بۆ ئاهەنگ بڕۆن. ئەوەی پێویستە بوترێ. دەڵێیت، ئەمشەو من دەبەیت بۆ ئاهەنگ؟ من حەز دەکەم لەگەڵ تۆ بم. ئەگەر وتی نەخێر، زۆر بە هێمنی بڵێ باشە. کاتی گونجاو بۆ داواکردن. ئێوە ماندوون و بۆ ژووری خەوتن دەڕۆن، پاشماوەکانیش لە بەیانیدا کۆدەکرێنەوە. تۆ هەست دەکەیت ئەو زۆر ماندووە، بۆیە داوای لێ ناکەیت پاشماوەکان بباتە دەرەوە. ئەوەی پێویستە بوترێ. تۆ دەڵێیت، پاشماوەکان دەبەیتە دەرەوە؟ ئەگەر وتی نەخێر، زۆر بە سادەیی وەڵام بدەوە و بڵێ باشە. کاتی گونجاو بۆ داواکردن. ئەو زۆر سەرقاڵە و خەریکی پڕۆژەیەکە. تۆ ناتەوێ بیرکردنەوەی پەرتەوازە بکەی، لەبەر ئەوەی هەست دەکەی لە بیرکردنەوەدایە، بەڵام لە هەمان کاتدا دەتهەوێ گفتوگۆی لەگەڵدا بکەی. تۆ هەمیشە هەست بە بەرهەڵستی ئەو دەکەی، بۆیە داوای تەرخانکردنی بڕێک کاتی لێ ناکەی. ئەوەی پێویستە بوترێ ئەوەیە، دەڵێیت، هەنێ کات بۆ من تەرخان دەکەی؟ ئەگەر وتی نەخێر، تۆ بە سادەیی بڵێ باشە. کاتی گونجاو بۆ داواکردن. ئەو زۆر سەرقاڵە، بەڵام تۆ دەتەوێ ئۆتۆمبێلەکەت لەلای وەستا بهێنیتەوە. هەمیشە تۆ ئەوە دەزانیت کە بەلایەوە ئەستەمە کارەکەی ڕابگرێت، بۆیە داوای لێ ناکەی بە ئۆتۆمبێلەکەی خۆی لەگەڵت بێت. ئەوەی پێویستە بوترێت ئەوەیە، دەڵێیت، ئەمڕۆ بە ئۆتۆمبێلەکەی خۆت لەگەڵم دێیت بۆ ئەوەی ئۆتۆمبێلەکەم بێنمەوە؟ ئەگەر وتی نەخێر، تۆش بە سادەیی بڵێ باشە. لە هەموو ئەو نموونانەی پێشوودا، خۆت ئامادە بکە بۆ ئەوەی وەڵامی نەخێر وەربگریت و ڕاهێنان بکە بۆ ئەوەی متمانەت هەبێت و وەڵامەکە قبوڵ بکەی. ڕەتکردنەوەی قبوڵ بکە و متمانەت بەوە هەبێ کە ئەگەر لە توانایدا هەبێ یارمەتیت دەدات. هەر جارێ داوای یارمەتی لە پیاو بکەیت و بە هەڵەی نەزانیت ئەگەر وتی نەخێر. پێنج تا 10 خاڵ بۆ تۆمار دەکات. ئینجا کاتێ بۆ جاری دووەم داوای لێ دەکەی بە دەنگەوە هاتنی زیاتر دەبێ. بەو مانایە کە کاتێک بە شێوازێکی سۆزدارانە داوای یارمەتی لێ دەکەیت، یارمەتی دەدەیت توانای زیاتر بێت بۆ ئەوەی زیاترت پێ ببەخشێ. من بۆ جاری یەکەم بەر لە شەش ساڵ ئەوە لە فەرمانبەرێکی ئافرەتەوە فێر بووم. لە پڕۆژەیەکی خێرخوازیدا بە یەکەوە کارمان دەکرد و پێویستمان بە خۆبەخش هەبوو. ئەو ئافرەتە خەریک بوو پەیوەندی بە تۆمەوە دەکرد کە هاوڕێیەکی خۆمە. بە ئافرەتەکەم وت، خۆی ماندوو نەکا، لەبەر ئەوەی من پێشوەختە دەزانم کە ئەو توانای نییە ئەمجارە یارمەتیمان بدا. بەڵام ئافرەتەکە وتی. هەر چۆنێک بێت من پەیوەندی پێوە دەکەم. منیش لەبارەی هۆکارەکەوە پرسیارم لێ کرد. ئەویش وتی، من کاتێک پەیوەندی پێوە دەکەم داوای یارمەتی لێ دەکەم. بەڵام کاتێک ئەو دەڵێت نەخێر من لەگەڵیدا زۆر نەرمونیان دەبم. ئینجا بۆ جارێکی تر کاتێک بۆ پڕۆژەیەکی داهاتوو پەیوەندی پێوە دەکەم ئامادەیی زیاتر دەبێت بۆ ئەوەی بڵێت باشە. لەبەر ئەوەی بیرەوەرییەکی باشی لەبارەی منەوە لەلا دەبێ. ئەو ئافرەتە ڕاستی وت. کاتێ داوای یارمەتی لە پیاوێ دەکەیت و ئەگەر وتی نەخێر ڕەتی ناکەیتەوە، ئەم هەڵوێستەی لە یاد دەمێنێ، بۆیە لە جاری داهاتوودا ئامادەیی بۆ بەخشین زیاتر دەبێ. لە لایەکی تریشەوە ئەگەر بە هێمنی قوربانی بە پێویستییەکەت بدەیت و داوای نەکەیت، پیاوەکە نازانێ تۆ چەند جار پێویستت پێی هەبووە. ئەگەر تۆ داوات نەکردبێ، ئەو لە کوێ بزانێ؟ کاتێک داوای یارمەتی لە پیاوێ دەکەیت و ئەگەر وتی نەخێر ڕەتی ناکەیتەوە، ئەم هەڵوێستەی لە یاد دەمێنێ، بۆیە لە جاری داهاتوودا ئامادەیی بۆ بەخشین زیاتر دەبێ. ئینجا هەرچەند زیاتر لە داواکردنی نەرم و نیان بەردەوام بوویت، ناوە ناوە سنووری یارمەتیدانی هاوبەشەکەت بۆ تۆ فراوانتر دەبێت و دەڵێ، بەڵێ، ئیتر لێرەوە داواکردنی زیاتر دڵنیایی زیاتری لەگەڵدا دەبێ. پەیوەندییە تەندروستەکان. پەیوەندیەکان تەندروست دەبن کاتێ هەردوو هاوبەشەکە ئازاد دەبن لە داواکردنی پێویستیەکانیان. هەروەها هەردووکیان ئازاد بن لەوەی کە بە نەخێر وەڵام بدەنەوە. بۆ نموونە لە یادم ماوە کاتێ من و یەکێک لە هاوڕێکانم لە چێشتخانەی ماڵەوە وەستابووین. کچەکەمان لۆرین تەمەنی پێنج ساڵان بوو. داوای لێکردم بەرزی بکەمەوە و هەنێ یاری لەگەڵدا بکەم. منیش وتم نەخێر، ئەمڕۆ ناتوانم، بەڕاستی من ماندووم. بەڵام لۆرین بە نازەوە بەردەوام بوو لە داوایەکەی، توخوا بابە گیان، تەنیا یەک جار، بابە گیان. هاوڕێکەم وتی، لۆرین، ئێستا باوکت ماندووە، ئەمڕۆ زۆر کاری کردووە، پێویستە ئەو داوایەی لێ نەکەی. لۆرین وتی، من تەنیا داوام دەکرد. هاوڕێکەم وتی، بەڵام تۆ دەزانیت باوکت تۆی خۆش دەوێ، ناتوانێت پێت بڵێت نەخێر. لە ڕاستیدا ئەگەر باوک نەتوانێ بڵێ نەخێر، ئەوە کێشەی خۆیەتی، نەوەک کێشەی کچەکە. هەر لەو کاتەی هاوسەرەکەم و هەرسێ کچەکانم وتیان، بەڵام ئەو دەتوانێ بڵێ نەخێر، ئەو کاتە من شانازیم بە خانەوادەکەم کرد. ئەوە ماندووبوونێکی زۆری ویست بەڵام لە کۆتاییدا بەرە بەرە فێری ئەوە بووین داوای یارمەتی بکەین و لە هەمان کاتدا وەڵامی نەخێر قبوڵ بکەین. هەنگاوی سێهەم، ڕاهێنان لەسەر داواکردنی پێداگرانە بکە. لەگەڵ ئەوەی کە ڕاهێنانت لەسەر هەنگاوی دووەم کرد و توانیت بە هێمنی ڕەتکردنەوە قبوڵ بکەیت، واتە تۆ بۆ هەنگاوی سێهەم ئامادە بووی. لەو هەنگاوەدا بە هەموو تواناتەوە بڕیار دەدەیت کە ئەوەی دەتهەوێ بەدەستی بێنیت، تۆ داوای یارمەتی ئەو دەکەیت. جا ئەگەر بیانووی هێنایەوە و بەرهەڵستی کرد، وەک هەنگاوی دووەم مەڵێ باشە، لە جیاتی ئەوە ڕاهێنان لەسەر ئەوە بکە کە کێشەیەک لەوە دانیە بەرهەڵستی بکات، بەڵکو تۆ بەردەوام بە و چاوەڕێ بکە بڵێ بەڵێ. وا دابنێ خەریکە بەرەو ژووری خەوتن دەچێ. داوای لێ بکە دەچیت بڕێک شیر بکڕیت؟ لەوانەیە لە وەڵامدا بڵێ، ئۆو، بەڕاستی من ماندووم، دەمەوێ بخەوم. لە جیاتی ئەوەی ڕاستەوخۆ بڵێیت باشە، بێدەنگ بە. لە شوێنی خۆت بمێنەوە و قبوڵی ئەو بەرهەڵستیەی بکە. ئینجا لە دوای بەرهەڵستی کردنی بەرهەڵستیەکەی ئەو، دەرفەتێکی زۆر گەورە دەڕەخسێت بۆ ئەوەی بڵێت باشە. هونەری داواکردنی پێداگرانە ئەوەیە کە دوای خستنەڕووی داواکردنەکەت بێدەنگ بمێنیتەوە. پێشبینی ئەوە بکە ئاخ و ئۆف بکات و ڕووی گرژ بێت و پرتە و بۆڵە بکا. من بەرهەڵستی داواکردن لە لای پیاوان ناو دەنێم بە بۆڵەبۆڵ. هەرچەند پیاو لەو کاتەدا سەرقاڵتر بێ، زیاتر بۆڵەبۆڵ دەکا. هیچ پەیوەندییەکیش لە نێوان بۆڵەبۆڵ و ئامادەیی پیاوەکە بۆ یارمەتیدان نییە، بەڵکو تەنیا نیشانەی بیرکردنەوەی پیاوەکەیە لەو کاتەی کە داوای یارمەتی لێ دەکرێ. بە زۆری ئافرەتان بە هەڵە لێکدانەوە بۆ بۆڵەبۆڵی پیاوان دەکەن. بە هەڵە وا دەزانن پیاوەکە ئامادە نییە داواکردنەکەی جێبەجێ بکا. بابەتەکە بەو شێوەیە نییە. بۆڵەبۆڵەکە بەڵگەی ئەوەیە کە داواکردنەکە لەبەرچاو دەگرێ. ئەگەر بیر لە داوایەکەی نەکاتەوە، زۆر بە هێمنی دەڵێت نەخێر. کاتێک پیاو بۆڵەبۆڵ دەکا، ئاماژەیەکی باشە بۆ ئەوەی کە خەریکە هەوڵ دەدات داوایەکەی تۆ لە بەرامبەر پێویستیەکانی خۆیدا لەبەرچاو بگرێ. کاتێک پیاو بۆڵەبۆڵ دەکا، ئاماژەیەکی باشە بۆ ئەوەی کە خەریکە هەوڵ دەدا داوایەکەی تۆ لە بەرامبەر پێویستیەکانی خۆیدا لەبەرچاو بگرێ. پیاو بە بەرهەڵستییەکی ناوخۆییدا تێپەڕ دەبێ بۆ ئەوەی ئاڕاستەی بیرکردنەوەی لە بابەتەکە تایبەتیەکەی خۆی بۆ بیرکردنەوە لە داوایەکەی تۆ بگۆڕێت. ئینجا پیاوەکە ژاوەژاوێکی نائاسایی وەک دەرگەلێدانێکی بەهێز دروست دەکات کە بە فەرامۆشکردنی بۆڵەبۆڵی پیاوەکە بە خێرایی نامێنێ. کاتێک پیاو بۆڵەبۆڵ دەکا بە زۆری لە ڕێگەیە بۆ ئەوەی بۆ داواکردنەکەت بڵێت باشە. لەبەر ئەوەی زۆربەی ئافرەتان لێکدانەوەی هەڵە بۆ ئەو کاردانەوەیە دەکەن، یان واز لە داواکردنی یارمەتی دەهێنن یان بابەتەکە بە کەسی وەردەگرن و ڕەتی دەکەنەوە. لە نموونەکەی ئێمەدا کاتێ پیاوەکە دەچێ بخەوێت و تۆش داوای لێ دەکەیت بچێت شیر بکڕێت، ئەگەری ئەوە هەیە بۆڵەبۆڵ بکا. لەوانەیە بە دڵتەنگیەوە بڵێ، من ماندووم، دەمەوێ بخەوم. ئەگەر تۆ بە هەڵە ئەم وەڵامەی ئەو وەک ڕەتکردنەوە وەربگریت، لەوانەیە بڵێیت، من خواردنم ئامادە کردووە، قاپم شۆردووە، مناڵەکانم خەواندوون، تۆش هەموو ئەو کارەی کردووتە، خۆت خزاندۆتە ناو قەنەفەکە و هیچی تر، من داوای زۆرم لە تۆ نەکردووە. بەڵام بەلایەنی کەم دەتوانیت ئێستا یارمەتیم بدەی. بەو شێوەیە دەمەقاڵێ دەست پێ دەکا. بەڵام ئەگەر بزانیت کە بە زۆری ئەو بۆڵە بۆڵە شێوازی خۆیەتی بۆ ئەوەی دواتر بڵێت بەڵێ، ئەو کاتە وەڵامی تۆ بێدەنگی دەبێ. بێدەنگی تۆ نیشانەی ئەوەیە کە متمانەت پێی هەیە کە لە ناخی خۆیدا دوودڵە و خەریکە دەڵێت باشە. دوودڵی شێوازێکی ترە بۆ تێگەیشتن لە بەرهەڵستی پیاو بۆ داوایەکانی تۆ. هەرچەندە زیاتر داوا بکەیت پێویستە لەسەری دوودڵ بێت. ئەگەر داواکارییەکەت شیاو نەبێ ناتوانێ ئەنجامی بدا. ئەمەیان ئەو هۆکارەیە کە پێویست دەکا لەسەرت بە تێپەڕین بە هەنگاوی یەکەم و دووەمەوە پیاو بۆ هەنگاوی سێیەم ئامادە بکەیت. کاتێ پیاو بۆڵەبۆڵ ئەکات تەنیا ئەوە بێنە بەرچاوت کە لە ناخیدا دوودڵە. هەر ئەوەندەی دوودڵییەکەی کۆتایی پێ دێ هەست دەکا لە بارێکی خۆشدایە، ئەو تەنیا سەرەتا پێویستی بەوە هەیە بۆڵەبۆڵ بکا. بەرنامەداڕێژکردنی پیاو بۆ ئەوەی بڵێت بەڵێ. بۆ یەکەم جار بەو کردارە ئاشنا بووم، ئەو کاتە بوو کە دەچووم بخەوم. ئافرەتەکەم داوای لێ کردم بچم شیر بکڕم. لە یادم ماوە کە بە دەنگێکی بیسراو بۆڵەبۆڵم دەکرد. لە جیاتی ئەوەی دەمەقاڵیم لەگەڵدا بکات، بێدەنگ و وەستابوو. دڵنیا بوو لەوەی کە کارەکە ئەنجام دەدەم. ئینجا لە کۆتاییدا لە کاتی چوونە دەرەوە ژاوەژاوێکی زۆرم دروست کرد. سواری ئۆتۆمبێلەکە بووم و بەرەو بازاڕەکە ڕۆیشتم. ئینجا شتێک ڕوویدا کە زۆربەی پیاوان بەسەریان هاتووە. شتێک کە زۆربەی ئافرەتان هیچی لەبارەیەوە نازانن. کاتێ لە ئامانجەکە نزیک بوومەوە، شیر، بۆڵەبۆڵەکانم نەمان. هەستم کرد هاوسەرەکەم خۆش دەوێت و ئامادەم یارمەتی بدەم. هەستم وەک پیاوێکی باش بوو. باوەڕ بکەن ئەو هەستە زۆر لەلام خۆشەویست بوو. هەر ئەوەندەی گەشتمە دوکانەکە، بە هێنانی شیرەکە دڵخۆش بووم. کاتێک دەستم بەر بوتڵی شیرەکە کەوت، ئامانجە تازەکەم پێکا. هەمیشە پیاوان بە ئەنجامدانی کارەکانیان هەست بە خۆشی دەکەن. بوتڵە شیرەکەم بە دەستی ڕاستم وەرگرت و نیگای پڕ لە شانازیم دەیوت، سەیری من کەن، من شیر بۆ هاوسەرەکەم ئامادە دەکەم، من یەکێکم لە پیاوە مەزنەکان، قوربانی خۆم بم. کاتێک شیرەکەم هێنایەوە، هاوسەرەکەم بە بینینم دڵخۆش بوو، لە باوەشی گرتم و وتی، زۆر سوپاس، من دڵخۆشم لەبەر ئەوەی ناچار نەبووم جلەکانم بگۆڕم. خۆ ئەگەر منی فەرامۆش کردبایە لەوانەیە لێی بێزار دەبووم. ئینجا کاتێ جاری دووەم داوای بکردایە شیری بۆ بکڕم، لەوانەیە بۆڵە بۆڵی زیاترم دەکرد، بەڵام منی فەرامۆش نەکرد، سۆزێکی زۆری پێ بەخشیم. تێبینی، کاردانەوەی خۆمم کرد. گوێبیستی دەروونی خۆم بووم دەیوت، ئای کە چەند ئافرەتێکی باشە. تەنانەت دوای ئەوەی بۆڵە بۆڵم بەسەریدا کرد، ئەو لە پێزانین بەردەوام بوو. کاتێک. جاری دووەم داوای کرد شیری بۆ بکڕم، کەمتر بۆڵە بۆڵم کرد، بەڵام کاتێک گەڕامەوە سوپاسی کردم، کە بۆ جاری سێیەم داوای شیری کرد، وتم بێگومان، بە دڵنیاییەوە دەچم. لە دوای هەفتەیەک هەستم کرد بڕێکی کەم شیرمان لە ماڵەوە هەیە. پێشنیارم بۆ کرد بچم بیکڕم، وتی من ڕێگەم بەسەر دووکانەکەوەیە، خۆم دەیکڕم. تووشی سەرسوڕمان بووم کە تا ڕادەیەک هەستم بە نائومێدی کرد. حەزم دەکرد خۆم شیرەکە بکڕم. سۆزی ئەو ئافرەتە منی بەرنامەڕێژ کردبوو بۆ ئەوەی بڵێم بەڵێ، باشە. تاوەکو ئەمڕۆش هەر کاتێک داوا دەکا بڕۆم شیر بکڕم، بەشێک لە من بە کامەرانییەوە دەڵێت بەڵێ، باشە. من لە ناو ئەو گۆڕانکارییەی ناخی خۆمدا ژیام. قبوڵکردنی ئەو بۆڵە بۆڵەکانی من و پێزانینی لە کاتی گەڕانەوەمدا بارهەڵستی منی کەم کردەوە. لەو کاتەوە تاوەکو ئێستا هەر کاتێ داواکردنی پێداگرانە پیادە دەکا، وەڵامدانەوەی من ئاسانتر دەبێ. هەڵوێستی بنیاتنەر، یەکێک لە ڕەگەزە سەرەکییەکانی داواکردنی پێداگرانە ئەوەیە کە لە دوای ئەوەی داوای یارمەتی دەکەی بێدەنگ بیت. ڕێگە بە هاوبەشەکەت بدە بەرهەڵستییەکەی چارەسەر بکات. ئاگاداربە، سووکایەتی بە بۆڵەبۆڵەکەی مەکە. ئەگەر بە بێدەنگی بمێنیتەوە، لەوانەیە ئەگەری یارمەتییەکەی بەدەست بێنیت. بەڵام ئەگەر بە بێدەنگی بشکێنیت، توانای خۆت لەدەست دەدەی. ئافرەتان بێ ئەوەی خۆیان ئاگادار بن، بێدەنگی دەشکێنن و توانایان لەدەست دەدەن کاتێک وەڵامی پیاوەکە دەدەنەوە و دەڵێن، ئۆوو، باشە بابەتەکە لەبیر کە. ناتوانم باوەڕ بکەم تۆ بڵێی نەخێر. من زۆرم لە پێناوی تۆدا ئەنجام داوە. من داوای زۆرم لە تۆ نەکردووە. کارەکە تەنیا چەند خولەکێکی دەوێت. هەست بە نائومێدی دەکەم، بەڕاستی ئەوە هەستی من بریندار دەکا. مەبەستت ئەوەیە ئەو کارە لە پێناوی مندا ئەنجام نادەی؟ لەبەرچی ناتوانی ئەوە بکەی؟ ئیتر و ئیتر و ئیتر. کاتێ پیاوەکە بۆڵە بۆڵ دەکا، ئافرەتەکە هەست دەکا ئارەزووی ئەوەی هەیە بەرگری لە داوایەکەی بکات و بە هەڵە بێدەنگیەکەی دەشکێنێت. ئینجا دەمەقڕە لەگەڵ هاوسەرەکەیدا دەکا بۆ ئەوەی هەوڵ بدا پێی بڵێ کە پێویستە ئەو کارە ئەنجام بدا. ئینجا پیاوەکە کارەکە بکا یان نەیکا. بۆ جاری داهاتوو کە تیایدا ئافرەتەکە داوای یارمەتی دەکا، بەرهەڵستی زیاتر دەبێ. یەکێک لە ڕەگەزە سەرەکیەکانی داواکردنی پێداگرانە ئەوەیە کە لە دوای ئەوەی داوای یارمەتی دەکەیت بێدەنگ بیت. بۆ ئەوەی دەرفەت بە پیاوەکەت بدەیت داواکانت جێبەجێ بکات، داوا بکە ئینجا بوەستە. ڕێگەی پێبدە بۆڵە بۆڵ بکات و بڵێت تەنیا بێدەنگ بە. لە کۆتاییدا دەڵێت بەڵێ. بە هەڵە وامەزانە ئەم هەڵوێستەی تۆ لە دژی تۆ بەکار دێنێت، ئەو ناتوانێت و لە دژی تۆ بەکاری ناهێنێت، لەبەر ئەوەی تۆ سوور نەبوویت و دەمەقاڵیت لەگەڵدا نەکردووە. تەنانەت ئەگەر بە بۆڵەبۆڵەوە ڕۆیشتە دەرەوە، ئەگەر هەردووکتان هەست بەوە بکەن کە هەڵبژاردنی ئەنجامدانی کارەکە یان ئەنجام نەدانی لای خۆیەتی، بۆڵەبۆڵەکەی نامێنێ. بەڵام لەوانەیە هەنێ جار نەڵێت بەڵێ، یان لەوانەیە بە ئاراستەکردنی پرسیار دەمەقاڵێ بکات و خۆی ڕزگار بکا. ئاگاداربە، لەوانەیە لە کاتی بێدەنگی تۆدا بپرسێت لەبەرچی تۆ ناتوانیت ئەو کارە بکەیت؟ بەڕاستی من کاتم نییە، تۆ ئەو کارە بکە. من سەرقاڵم، کاتم نییە، تۆ چی دەکەیت؟ لەوانەیە هەنێ جار ئەو پرسیارانە تەنیا لە شێوەی وەڵامدا بن، بۆیە دەتوانیت بە هێمنی بمێنیتەوە، بێدەنگ بمێنەوە. تەنیا ئەگەر بەڕاستی بە دوای وەڵامدا بگەڕێیت، زۆر بە کورتی تەنیا یەک وەڵامی پێ بدە، ئینجا داوایەکەت دووبارە بکەوە. داواکردنی پێداگرانە مانای ئەوەیە لە کاتی داواکردندا متمانەت هەبێت و دڵنیا بیت کە ئەگەر لە توانایدا هەبێ یارمەتیت دەدا. ئینجا ئەگەر پرسیاری کرد و ئینجا وتی نەخێر، ئەو کاتە وەڵامێکی کورتی پێ بدە و ڕوونی بکەوە کە پێویستیەکەی تۆ بە هەمان پێویستی ئەو گرینگە، ئینجا دووبارە داوا بکەوە. ئەمانەی خوارەوە چەند نموونەیەکن. ئەوەی پیاوەکە دەیڵێت بۆ ئەوەی بەرهەڵستی بکات. من کاتم نییە، تۆ ناتوانی ئەوە بکەی؟ ئافرەتەکە چۆن دەتوانێت بە داواکردنی پێداگرانە وەڵامی بداتەوە؟ منیش بەپەلەم، بێزەحمەت تۆ ئەو کارە دەکەیت؟ ئەوەی پیاوەکە دەیڵێت بۆ ئەوەی بەرهەڵستی بکات، نەخێر، من نامەوێت ئەو کارە بکەم. ئافرەتەکە چۆن دەتوانێت بە داواکردنی پێداگرانە وەڵامی بداتەوە؟ پێزانینم بۆ ئەو کارە دەبێت، ئەو کارە لە پێناوی مندا دەکەیت؟ ئینجا بێدەنگ دەبێ. ئەوەی پیاوەکە دەیڵێت بۆ ئەوەی بەرهەڵستی بکات، من سەرقاڵم، تۆ ئێستا چی دەکەی؟ ئافرەتەکە چۆن دەتوانێت بە داواکردنی پێداگرانە وەڵامی بداتەوە؟ منیش سەرقاڵم، بێزەحمەت تۆ ئەو کارە دەکەی؟ ئینجا بێدەنگ دەبێ. ئەوەی پیاوەکە دەیڵێت بۆ ئەوەی بەرهەڵستی بکات، نەخێر، ئارەزووی ئەو کارەم نییە. ئافرەتەکە چۆن دەتوانێت بە داواکردنی پێداگرانە وەڵامی بداتەوە؟ منیش ئارەزووی ئەو کارە ناکەم، بێزەحمەت تۆ ئەو کارە دەکەی؟ ئینجا بێدەنگ دەبێتەوە. تێبینی ئەوە بکە ئافرەتەکە هەوڵ نادا ڕازی بکات، تەنیا لەگەڵ بەرهەڵستییەکەیدا دەڕوات، جا گەر پیاوەکە ماندوو بێ هەوڵ مەدە بیسەلمێنیت کە تۆ ماندووتریت بۆ ئەوەی بۆیە پێویستە یارمەتیت بدا، یان ئەگەر هەستی کرد زۆر سەرقاڵە هەوڵ مەدە ڕازی بکەی کە تۆ زیاتر سەرقاڵیت، دوور بکەوە لەوەی ئەو هۆکارانەی بۆ باس بکەی کە پێویست بکات لەسەری ئەو کارە ئەنجام بدا. لەیادت بێ تۆ تەنیا داوا دەکەی، داواکاری، ناسەپێنی. ئەگەر لە ڕەتکردنەوە بەردەوام بوو، هەنگاوی دووەم بەکاربێنە و بە نەرم و نیانی ڕەتکردنەوەکە قبوڵ بکە. ئێستا کاتی ئەوە نییە بێئومێدی خۆت دەرببڕی. دڵنیابە کە ئەگەر ئەمجارەیان بتوانی دەستبەرداری داوایەکەی خۆت بیت، بۆ جاری دواتر بیری دەکەوێتەوە کە تۆ چەند نەرم و نیان بوویت و ئامادەیی دەبێت بۆ ئەوەی یارمەتیت بدا. هەرچەند زیاتر بەرەو پێش بڕۆیت، سەرکەوتنێکی زیاتر لە داواکردنی یارمەتی و بەدەستهێنانیدا بەدەست دێنیت. تەنانەت ئەگەر هەنگاوی سێهەمیش بەکاربێنیت، پێویستە لەسەرت لە پیادەکردنی هەنگاوی یەکەم و دووەم بەردەوام بی. هەروەها زۆر گرنگە لە داواکردنی شتە بچووکەکان بە شێوازێکی دروست بەردەوام بیت و ڕەتکردنەوەکەی بە نەرمونیانی قبوڵ بکەی. لەبەرچی پیاوان زۆر هەستیارن؟ لەوانەیە لە خۆت بپرسیت لەبەرچی پیاوان بەو ئاستە هەستیارن کاتێ داوای یارمەتیان لێ دەکرێت، لەبەر ئەوە نییە کە پیاوان تەوەزەل بن، بەڵام لەبەر ئەوەیە کە پێویستییەکی زۆریان بە قبوڵکردن هەیە. ئینجا هەر داواکردنێکیش بۆ ئەوەی زیاتر ببەخشێ، ئەو هەستە بە پیاو دەدا کە وەک خۆی قبوڵ نەکراوە. هەر وەک ئافرەتان کاتێ هەستەکانیان دەردەبڕن، هەستیارن بۆ ئەوەی گوێیان لێ بگیرێت و هەست بکەن لێیان تێگەیشتوون، پیاو زیاتر هەستیارە بۆ ئەوەی وەک خۆی هەیە قبوڵ بکرێت. هەر هەوڵێکیش بۆ باشترکردنی پیاو، هەستی ئەوەی بۆ دروست دەکا کە تۆ هەوڵی گۆڕینی دەدەی لەبەر ئەوەی وەک پێویست شیاوی تێدا نییە. لەسەر ڕووی مەریخ دروشمەکەیان ئەوەیە. ئەگەر نەشکابێت چاکی مەکەوە. ئینجا کاتێ پیاو هەست دەکا ئافرەت زیاتری دەوێت و هەوڵی گۆڕینی دەدا، ئەو ئاماژەیە وەردەگرێ کە شکاوە. بێگومان ئەو کاتە هەست ناکات وەک خۆی هەیە خۆشەویستە. لە ڕێگەی زانینی هونەری داواکردنی یارمەتی، پەیوەندی نێوانتان بەرە بەرە دەوڵەمەند دەبێ. ئینجا کاتێ توانای وەرگرتنی ئەو سۆز و یارمەتیەی کە پێویستت پێی هەیە زیاتر دەبێ، پیاوەکەت زۆر دڵخۆش و کامەرانتر دەبێ. پیاوان کاتێ هەست دەکەن لە تێرکردنی ئەو کەسانە سەرکەوتوو دەبن کە بایەخیان پێدەدەن، دڵخۆش و کامەران دەبن. ئینجا لە ڕێگەی فێربوونی داواکردنی یارمەتی بە شێوازێکی دروست، تۆ تەنیا یارمەتی پیاو نادەیت بۆ ئەوەی هەست بکا خۆشەویستە، بەڵکو لە هەمان کاتدا ئەو سۆز و خۆشەویستیە بۆ خۆت مسۆگەر دەکەی کە پێویستت پێی هەیە. لە بەشی داهاتوودا نهێنی مانەوەی جادووی خۆشەویستی بە زیندوویی ئاشکرا دەکەین. بەشی سیانزەهەم مانەوەی جادووی خۆشەویستی بە زیندوویی. یەکێ لە سەیر و سەمەرەکانی پەیوەندیەکانی خۆشەویستی ئەوەیە کاتێ هەموو شتەکان بە باشی بەرەو پێش دەڕۆن و هەست دەکەین خۆشەویستین، لەوانەیە لە ناکاو دەبینین خەریکە لە ڕووی سۆزداریەوە لەو کەسە دوور دەکەوینەوە کە خۆشمان دەوێ یان کاردانەوەی سارد و سڕمان لە بەرامبەریدا دەبێ. لەوانەیە هەندێ لەم نموونانەی خوارەوە پەسند بکەی. یەکەم، لەوانەیە سەبارەت بە هاوبەشەکەت هەست بە خۆشەویستییەکی مەزن بکەیت. ئینجا کاتێ بەیانی لە خەو هەڵدەستیت لە بەرامبەریدا هەست بە دڵتەنگی و بێزاری دەکەی. دووهەم، تۆ کەسێکی بەسۆز و ئارام و پەسندکاریت، ئینجا لەناکاو ڕۆژی دواتر ناڕازیت و داواکاریت زۆر بووە. سێهەم، ناتوانیت بێنیتە بەرچاوت کە هاوبەشەکەت خۆش نەوێت، ئینجا لە ڕۆژی دواتر لە دەمەقڕەیەک لەگەڵیدا بەشدار دەبیت و لەناکاو بیر لە جیابوونەوە دەکەیتەوە. چوارەم، هاوبەشەکەت سۆزدارییەک لە بەرامبەرتدا دەنوێنێت، ئینجا لە ئاستیدا هەست بە بێزاری دەکەیت بەهۆی ئەوەی لە پێشتردا تۆی فەرامۆش کردووە. پێنجەم، هاوبەشەکەت بەلاتەوە سەرنجڕاکێشە، دواتر لەناکاو هەست دەکەی لە بەرامبەریدا سارد و سڕ بوویت. شەشەم، لەگەڵ هاوبەشەکەتدا کامەرانیت، دواتر لەناکاو لە بەرامبەر ئەو پەیوەندیەدا هەست بە دڵنیایی ناکەیت و هەست دەکەیت ناتوانیت ئەوە بەدەست بێنیت کە پێویستت پێی هەیە. حەفتەم، هەست دەکەیت دڵنیایت و متمانەی تەواوت هەیە کە هاوبەشەکەت تۆی خۆش دەوێ، لەناکاو هەست بە پێویستی و بە نائومێدی دەکەی. هەشتەم، تۆ لەگەڵ خۆشەویستەکەتدا دەستکراوەیت، لەناکاو ڕەفتارت پێچەوانە دەبێتەوە و ڕەخنە دەگریت، یان تووڕە دەبیت، یان خۆسەپێن دەبیت، یان بڕیاری نەرێنی بەسەردا دەدەی. نۆهەم، هاوبەشەکەت بەلاتەوە سەرنجڕاکێشە، بەڵام کاتێ ئەرکی خۆی لە بەرامبەر تۆدا جێبەجێ دەکا، سەرنجت بەلایەوە نامێنێ، یان هەست دەکەی کەسانی تر زیاتر بەلاتەوە سەرنجڕاکێشن. دەهەم، ئارەزوو دەکەی لەگەڵ هاوبەشەکەتدا بچیتە دەرەوە، بەڵام کاتێ ئارەزووەکە لەلای ئەوەوە بێ ناتەوێ ئەو کارە بکەی. یانزەم، هەست دەکەیت لە خۆت و لە ژیانی خۆت ڕازیت، لەناکاو هەست بە نەشیاوی و فەرامۆشکردن و سستی دەکەیت. دوانزەم، ڕۆژێکی تایبەتیت لە چاوەڕوانی بینینی هاوبەشەکەت بەڕێ کردووە، بەڵام کاتێ دەیبینیت هاوبەشەکەت شتێک دەڵێت بۆ تۆ دەبێتە هۆی ئەوەی هەست بە نائومێدی و خەمۆکی و ڕەتکردنەوە و ماندووبوون و دوورکەوتنەوەی سۆزداری بکەیت. لەوانەیە تێبینی ئەوەت کردبێت کە هاوبەشەکەت بە هەمان شێوە بە هەنێک لەو حاڵەتانەی سەرەوەدا ڕەت بووبێ، بۆ ساتێ بوەستە و دووبارە ئەو لیستەی سەرەوە بخوێنەوە. بیر لەوە بکەوە چۆن لەناکاو هاوبەشەکەت توانای خۆی لەدەست دەدا ئەو سۆزە بە تۆ بدا کە شایەنی تۆیە. لەوانەیە تۆ بەو ئەزموونەدا تێپەڕ بووبیت کە ناوە ناوە ئەو گۆڕانکارییە بەسەرتدا هاتبێ. زۆر باوە ڕق و تووڕەیی لەناکاو بکەوێتە نێوان ئەو دوو کەسەی کە بە ڕادەی شێتبوون یەکتریان خۆش دەوێ. بەڕاستی ئەو گۆڕانکارییە لەناکاوانە سەرسوڕهێنەرن، بەڵام لە هەمان کاتدا زۆر باون. ئەگەر لەوە تێنەگەین کە چۆن ڕوودەدەن، لەوانەیە پێمان وابێ شێت بووین، یان بە هەڵە وابزانین خۆشەویستیمان مردووە. بەڵام خۆشبەختی ئەوەیە کە لێکدانەوەیەک بۆ ئەو گۆڕانکارییانە هەیە. خۆشەویستی ڕێگە دەدا ئەو هەستە شاراوانەی کە چارەسەر نەکراون دەرکەونەوە. لە ڕۆژێکدا هەست دەکەین خۆشەویستین، لەناکاون لە ڕۆژی دواتردا لەوە دەترسین متمانەمان بە خۆشەویستی هەبێ. ئینجا یادەوەری پڕ لە ئازاری ئەزموونەکانی ڕەتکردنەوە لەو کاتەدا دەردەکەون کە لەگەڵ متمانە و قبوڵکردنی خۆشەویستی هاوبەشەکەمان بەرامبەر بە یەکتر دەبن. هەر کاتێ زیاتر خۆمان خۆش بوێ یان لەلایەن کەسانی ترەوە خۆشەویست بین، هەستە کپکراوەکانمان دەردەکەونەوە و بە شێوەیەکی کاتی سێبەرێک بەسەر هەستی خۆشەویستیماندا دروست دەکەن. ئەو هەستە کپکراوانە دەردەکەون بۆ ئەوەی چارەسەر بکرێن و ئازاد بن. بۆیە لەوانەیە لەناکاو تووشی هەڵچوون بین، یان بەرگریکار یان ڕەخنەگر، یان بێزار بین و داواکاریمان زۆر بێ، یان تووڕە بین. لەو کاتانەی هەست بە ئارامی دەکەین، ئەو هەستانەی لە ڕابردوودا نەمانتوانیوە دەریان ببڕین جارێکی تر دەردەکەونەوە. خۆشەویستی هەستە کپکراوەکانمان ئازاد دەکاتەوە. بەو شێوەیە ئەو هەستە چارەسەرنەکراوانە بەرە بەرە لە پەیوەندییەکانماندا دەردەکەونەوە. وەک ئەوە وایە کە ئەو هەستە چارەسەرنەکراوانە چاوەڕێ بن تاوەکو تۆ هەست دەکەیت خۆشەویستیت. ئینجا دەردەکەون بۆ ئەوەی چارەسەریان بکەیت. ئێمەش هەموومان بەڕێدا دەڕۆین و کۆڵێک لەو هەستە چارەسەرنەکراوانەمان هەڵگرتووە. زامەکانی ڕابردوو لە ناخماندا دەمێننەوە تا ئەو کاتەی هەست دەکەین خۆشەویستین. ئەو کاتە هەست بە ئارامی دەکەین لەوەی کە حەقیقەتی خۆمان دەربخەین، بۆیە هەستە ئازاربەخشەکانمان دەردەکەون. ئینجا ئەگەر توانیمان بە سەرکەوتوویی ڕەفتار لەگەڵ ئەو هەستانەدا بکەین، دوای ئەوە هەست بە ئارامییەکی زیاتر دەکەین و ژیانێکی پڕ لە سۆز زیندوو دەکەینەوە. بەڵام ئەگەر دەمەقڕە و شەڕ لەگەڵ هاوبەشەکانمان بەرپا بکەین و لە جیاتی ئەوەی چارەسەری ڕابردووی خۆمان بکەین، لۆمەی هاوبەشەکەمان بکەین، تەنیا دڵتەنگ دەبین و بۆ جارێکی تریش ئەو هەستانە کپ دەکەینەوە. چۆن هەستە کپکراوەکانی ئێمە دەردەکەون؟ کێشەکە لەوەدایە کە هەستە کپکراوەکان بەو شێوەیە دەرناکەون بڵێن سڵاو، ئێمە هەستە چارەسەرنەکراوەکانی ڕابردووین. ئەگەر هەستەکانی سەردەمی مناڵیت لە فەرامۆشکردن و ڕەتکردنەوە دەرکەوتن، ئەو کاتە هەست دەکەیت لەلایەن هاوبەشەکەتەوە فەرامۆش کرایت و ڕەتکرایتەوە. لەبەر ئەوەی ئازاری ڕابردوو بەسەر ئێستادا دەکەوێت، ئیتر بەزۆری شتە بێبایەخەکان ئازاری زۆریان دەبێ. بۆ ماوەی چەندین ساڵ هەستەکانی خۆمان کپ کردووە، ئینجا ڕۆژێک لە ڕۆژان دەکەوینە خۆشەویستیەوە. ئەو خۆشەویستیە تا ئەو ساتە ئارامیمان پێدەبەخشێت کە بکرێیتنەوە و درک بە هەستەکانمان بکەین. خۆشەویستی لە کۆتەکان ڕزگارمان دەکات و هەست بە ئازارەکانمان دەکەین. بۆچی لە ساتە خۆشەکاندا هاوسەران شەڕ دەکەن؟ هەستەکانی ڕابردوومان تەنیا لە کاتی خۆشەویستیدا لەناکاو دەرناکەون، بەڵکو لەو کاتانەشدا دەردەکەون کە هەست بە ڕازیبوون و دڵخۆشی دەکەین. لەو کاتە ئەرێنیانەدا لە کاتێکدا کە پێویستە زۆر دڵخۆش بن، لەوانەیە هاوسەران شەڕ و دەمەقڕە بکەن. بۆ نموونە، لەوانەیە هاوسەران شەڕ بکەن لەو کاتەی ماڵەکەیان بۆ شوێنێکی تازە دەگوازنەوە، یان لە کاتی ئامادەبوونیان لە ئاهەنگێکی دەرچوون لە کۆلێژ یان بۆنەیەکی ئاینی یان ئاهەنگێکی مارەبڕین یان وەرگرتنی دیاری یان لە کاتی چوون بۆ سەیران یان لە کۆتایی هاتنی پڕۆژەیەک یان یادکردنەوەی بۆنەیەک یان کڕینی ئۆتۆمبێلێکی تازە یان گۆڕینی شوێنی کار یان سەرکەوتن لە یەکێک لە پێشبڕکێکان یان دەستکەوتنی بڕێکی زۆر لە پارە یان بڕیاردانی خەرجکردنی پارەیەکی زۆر یان لە کاتی گەشتێکی خۆشدا. لەم هەموو بۆنە تایبەتیانەدا لەوانەیە یەکێک لە هاوبەشەکان یان هەردووکیان بە ئەزموونێکی میزاجی تایبەت یان چەند کاردانەوەیەکدا تێپەڕ ببێ کە هیچ لێکدانەوەیەکی نەبێ. ئەو نیگەرانییە هەمیشە یان بەر لە بۆنەکەیە یان لە کاتی بۆنەکە یان ڕاستەوخۆ لە دوای بۆنەکەدا دەبێ. لەوانەیە خۆت تێڕامانێکی قووڵ بەسەر بێنیت کە لە پێداچوونەوەی لیستی بۆنە تایبەتیەکانی ڕابردوو و بیرکردنەوە لە چۆنیەتی ڕەفتاری دایک و باوکت لەو بۆنانەدا، هەروەها بیرکردنەوە لە چۆنیەتی ڕەفتاری خۆت سەبارەت بە پەیوەندیەکانت لەو بۆنانەدا. بنەمای 90 لەسەر 10. بە درککردن بە چۆنیەتی دەرکەوتنی هەستە چارەسەرنەکراوەکانی ڕابردوو بە شێوەیەکی دەوری، ئاسانە بۆ ئێمە لەوە تێبگەین لەبەرچی بەو ئاسانییە لەلایەن هاوبەشەکانمانەوە بریندار دەکرێین. ئێمە کاتێک دڵتەنگ دەبین، ڕێژەی 90 لەسەدای نیگەرانییەکەمان پەیوەستە بە ڕابردووی خۆمان و هیچ پەیوەندی بەو شتەوە نییە کە ئێمە وەک هۆکاری نیگەرانی دەستنیشانمان کردووە. بە شێوەیەکی گشتی تەنیا 10 لەسەدای دڵتەنگی ئێمە تایبەت بە ئەزموونە هەنووکەییەکەمان دەبێ. با بە یەکەوە لە نموونەیەک ورد ببینەوە. ئەگەر دەرکەوت هاوبەشەکەمان خەریکە کەمێک ڕەخنە دەگرێ، لەوانەیە ئەوە کەمێک هەستمان ئازار بدا. بەڵام لەبەر ئەوەی ئێمە کەسانی پێگەیشتوون، توانای ئەوەمان هەیە لەوە تێبگەین کە مەبەستی ئەوە نییە ڕەخنە بگرێ، یان ئەوە لەبەرچاو دەگرین کە لەوانەیە ڕۆژێکی سەختی بەڕێ کردبێ. ئەو تێگەیشتنەی ئێمە دەبێتە ڕێگر لەبەردەم ئەوەی ڕەخنەکانی ببێتە هۆی ئازارێکی زۆر بۆ ئێمە. بەڵام لە ڕۆژێکی تردا ڕەخنەکانی زۆر بە ئازار دەبێت، لەو ڕۆژەدا هەستە زامدارەکانی ڕابردوومان بەڕێوەن بۆ ئەوەی دووبارە دەرکەونەوە، لە ئەنجامی ئەوەدا ڕەخنەی هاوبەشەکەمان کاریگەری زۆری بەسەرمانەوە دەبێ، ئەوەش زۆر بە ئازار دەبێ لەبەر ئەوەی لەو کاتەی مناڵ بووین ڕووبەڕووی ڕەخنەی زۆر بووینەتەوە، ئینجا ڕەخنەی هاوبەشەکەمان ئازاری زیاتری هەیە لەبەر ئەوەی لە هەمان کاتدا ئازاری سەردەمی مناڵیشمان بۆ دەگەڕێنێتەوە. کاتێ مناڵ بووین توانای ئەوەمان نەبوو لەوە تێبگەین کە ئێمە بێتاوانین و کێشەی نەرێنی باوکمان کێشەی خۆی بووە. لەبەر ئەوەی ئێمە لە سەردەمی مناڵیدا هەموو ڕەخنە و ڕەتکردنەوە و لۆمەکردنەکان بە شێوەیەکی کەسی وەردەگرین. کاتێ ئەو هەستە چارەسەرنەکراوانەی قۆناغی مناڵی دەردەکەونەوە، بە ئاسانی وتەی هاوبەشەکانمان بە ڕەخنە و ڕەتکردنەوە و لۆمەکردن وەردەگرین. لەو کاتانەدا گفتوگۆکردن وەک کەسانێکی پێگەیشتوو بەلامانەوە ئەستەمە، لەبەر ئەوەی هەموو شتێ بە هەڵە وەردەگیرێت، لەو کاتەی وا دەردەکەوێ هاوبەشەکەمان ڕەخنە دەگرێت، تەنیا 10 لە سەدای کاردانەوەمان بە ڕەخنەکەی ئەو پەیوەستە و 90 لە سەدای تری بە ڕابردووی خۆمانەوە پەیوەستە. بێنە بەرچاوت کەسێک زۆر بە هێمنی خۆی بە قۆڵتدا دەکێشێت، ئەوە زۆر ئازارت نادا، ئیستا ئەوە بێنە بەرچاوت برینێکی کراوە لە جەستەت هەبێت و یەکێک زۆر بە هێمنی خۆی پێدا بکێشێت، ئازارێکی یەکجار زۆر زیاترت دەبێ. بە هەمان شێوە، ئەگەر خەریک بوو هەستە چارەسەرنەکراوەکانی ڕابردوو دەردەکەوت، دەردەکەوتن، ئێمە لە بەرامبەر بەرکەوتە ئاساییەکانی پەیوەندییەکاندا زۆر هەستیار دەبین. لەوانەیە لە سەرەتای هەر پەیوەندییەکدا بەو ئەندازەیە هەستیار نەبین. دەرکەوتنی هەستەکانی ڕابردوومان کاتێکیان پێویستە، بەڵام کاتێ بە تەواوی دەرکەوتن کاردانەوەمان لە بەرامبەر هاوبەشەکانمان جیاواز دەبێ. لە زۆربەی پەیوەندییەکاندا 90 لە سەدای شتە بێزارکەرەکان بێزارکەر نەدەبوون ئەگەر هەستە چارەسەر نەکراوەکانی ڕابردوومان دەرنەکەوتنایە. چۆن دەتوانین یارمەتی یەکتر بدەین؟ کاتێ ڕابردووی پیاو دەردەکەوێتەوە، بە زۆری پیاوەکە بەرەو ئەشکەوتەکەی دەڕوا. لەو کاتانەدا زۆر هەستیار دەبێت و پێویستی بە قبوڵکردنێکی زۆر هەیە. ڕابردووی ئافرەتیش کاتێ دەگەرێتەوە کە ڕێزگرتنی خودی خۆی تێکدەشکێت، ئەو کاتە دادەبەزێتە ناو بیری هەستەکانی و پێویستی بە بایەخێکی نەرم و نیان و سۆز دەبێت. ئەو تێگەیشتنە یارمەتیت دەدا بۆ ئەوەی کاتێ هەستەکانت دەردەکەون، دەسەڵاتت بەسەریانەوە هەبێ. ئەگەر لەگەڵ هاوبەشەکەتدا لالووت بوویت، هەستەکانت لەسەر لاپەڕەیەک تۆمار بکە. قبوڵی ڕووبەڕووبوونەوە بکە. لە میانەی کرداری نووسینی نامەکانی خۆشەویستی، هەستە نەرێنییەکانت ئازاد دەبن و ئازاری ڕابردووت نامێنێ. نامەکانی خۆشەویستی یارمەتیتەدەن تیشک بخەیتە سەر زەمەنی ئێستا بۆ ئەوەی بتوانیت وردبینانەتر و لێبوردەتر بە تێگەیشتنێکی زیاترەوە وەڵامی هاوبەشەکەت بدەیتەوە. ئینجا تێگەیشتن لە بنەمای 90 لەسەر 10 زۆر بەسوودە کاتێک کاردانەوەی هاوبەشەکەت لە بەرامبەرتدا بەهێز دەبێ. زانینی ئەوەی کە هاوبەشەکەت کاریگەری ڕابردووی خۆی لەسەرە، یارمەتیت دەدا زیاتر یارمەتی بدەیت و زیاتر لێی تێبگەیت. لەو کاتانەی کە وا دەردەکەوێت خەریکە هەنێ هەست دەردەکەون، بە هیچ جۆرێ بە هاوبەشەکەت مەڵێ کاردانەوەکەت زیادەڕەوی تێدایە، لەبەر ئەوەی ئەم وتەیە ئازارەکەی زیاتر دەکا. کاتێ تۆ ڕاستەوخۆ خۆت بە برینی کراوەی کەسێکدا دەکێشیت پێی ناڵێیت کاردانەوەکەت زێدەڕۆیی تێدایە. درککردنمان بە چۆنیەتی دەرکەوتنی هەستەکانی ڕابردوومان تێگەیشتنێکی مەزنترمان پێدەبەخشێ لەبارەی هۆکاری وەڵامدانەوەی هاوبەشەکانمان بەو جۆرەی کە وەڵام دەدەنەوە. ئەوەش بەشێکە لە کرداری ساڕێژبوونی زامەکانیان. بڕێک کاتیان پێبدە بۆ ئەوەی جارێکی تر هاوسەنگی خۆیان بەدەست بێننەوە. ئەگەر زۆر ئەستەم بوو گوێ لە هەستەکانیان بگریت، ڕێنماییان بکە بۆ ئەوەی بەر لەوەی سەبارەت بەو شتە بدوێن کە زۆر بێزارکەر بوو، نامەی خۆشەویستیت بۆ بنووسن. نامەی چاکبوونەوە. درک کردن بە چۆنیەتی کاریگەری ڕابردووی خۆت بەسەر کاردانەوەکانی ئێستات، یارمەتیدەرە بۆ چارەسەرکردنی هەستەکانت. ئەگەر هاوبەشەکەت بە جۆرێ لە جۆرەکان نیگەرانی کردووی، نامەیەکی خۆشەویستی بۆ بنووسە و لە کاتی نووسیندا لە خۆت بپرسە ئاخۆ چۆن نووسینەکەت بە ڕابردووتەوە پەیوەستە. لە کاتی نووسیندا دەبینیت کە لە ڕابردووی تۆدا هەنێ یادەوەری هەن خەریکە دەردەکەونەوە. بۆت دەردەکەوێ کە لە ڕاستیدا تۆ لە باوک و دایکی خۆت نیگەران بوویت. لەم خاڵەدا بوەستە و ئینجا نامەکە ئاراستەی دایک و باوکی خۆت بکە. دوایەوەش وەڵامنامەیەکی خۆشەویستی بنووسە. ئەم نامەیە لەگەڵ هاوبەشەکەت بەشداری پێ بکە. هاوبەشەکەت حەز دەکا گوێبیستی نامەکەی تۆ بێ. هەستێکی ناوازەیە کاتێ هاوبەشەکەت 90 لە سەدی ئازارەکانی کە لە ڕابردووی خۆیەوە هاتووە، دەگرێتە ئەستۆی خۆی. بەبێ ئەو تێگەیشتنە بۆ ڕابردووی خۆمان هەمیشە لۆمەی هاوبەشەکانمان دەکەین یان بە لایەنی کەمەوە وا هەست دەکەن کە لۆمەیان دەکرێ. ئەگەر ویستت هاوبەشەکەت بەرامبەر بە هەستەکانی تۆ زیاتر هەستیار بێ، ڕێگەی پێبدە هەستە ئازاربەخشەکانی ڕابردووی تۆ بزانێ. ئەو کاتە دەتوانێ لە هەستەکانت تێبگا. بۆیە نامەی خۆشەویستی بۆ ئەنجامدانی ئەو کارە دەرفەتێکی ناوازەیە. تۆ هەرگیز بەهۆی ئەو شتانەوە دڵتەنگ نیت کە پێت وایە بەهۆیانەوە دڵتەنگ بوویت؟ هەرچەند زیاتر نووسینی نامەی خۆشەویستی پیادە بکەیت و بەدوای هەستەکانتدا بگەڕێی، زیاتر بۆت دەردەکەوێت کە بە شێوەیەکی گشتی تۆ بە چەند هۆکارێکی جیاواز لەوانەی لە سەرەتادا بیرت لێدەکردنەوە نیگەران بووی، ئینجا بە هەستکردن بەو هۆکارە قووڵانە نەرێنی ون دەبێت و دیار نامێنێ، هەروەک لەوانەیە هەڵچوونە نەرێنیەکان لەناکاو خۆیان بەسەرماندا بسەپێنن، ئێمەش بە هەمان شێوە دەتوانین لەناکاو ئازادیان بکەین. ئەمانەی خوارەوە چەند نموونەیەکی ئەو حاڵەتەن. یەکەم، کاتێ جیم لە بەرەبەیانێکدا لە خەو هەڵسا، لە بەرامبەر هاوبەشەکەیدا هەستی بە دڵتەنگی دەکرد. ئافرەتەکەی هەرچی بکردایە، ئەو هەستی بە بێزاری دەکرد. لە کاتی نووسینی نامەیەکی خۆشەویستی بۆ هاوسەرەکەی، بۆی دەرکەوت کە لە ڕاستیدا لە دایکی خۆی بێزار بوو، کە زۆر خۆسەپێن بوو. ئەو هەستانەی لەو کاتەدا دەردەکەوتن، بۆیە نامەیەکی کورتی خۆشەویستی بۆ دایکی خۆی نووسی. بۆ ئەوەی ئەو نامەیە بنووسێ، بە خەیاڵ گەڕایەوە ئەو سەردەمەی کە هەستی دەکرد بەهۆی دایکیەوە بێچارە بووە. لە دوای نووسینی ئەو نامەیە لەناکاو هەستی کرد کە ئیتر لە هاوسەرەکەی بێزار نییە. دووهەم، چەند مانگێک دوای ئەوەی لیزا کەوتە پەیوەندییەکی خۆشەویستییەوە، لەناکاو هەستی کرد ڕەخنەی زۆر لە هاوسەرەکەی دەگرێت. بەڵام کاتێ نامەیەکی خۆشەویستی نووسی، بۆی دەرکەوت کە لە ڕاستیدا مەترسی ئەوە هەیە وەک پێویست شیاوی خۆشەویستی نەبێت و ترسی لەوە هەبوو کە ئیتر هاوسەرەکەی ئارەزووی نەکات. لەبەر ئەوەی بە قووڵی لە هەستەکەی خۆی تێگەیشت، جارێکی تر هەستی خۆشەویستی بۆ گەڕایەوە. لە دوای ئەوەی بیڵ و جین ئێوارەیەکی خۆشیان بەسەر برد، لە ڕۆژی دواتردا کەوتنە شەڕ و دەمەقاڵێیەکی بەهێز. ئەو دەمەقاڵییە لەو کاتەدا ڕوویدا کە جین کەمێک تووڕە بوو. بەهۆی ئەوەی بیل شتێکی بیرچووبوو، لەناکاو بیل هەستی کرد بیر لە جیابوونەوە دەکاتەوە. دوای ئەوەی دەستی کرد بە نووسینی نامەیەکی خۆشەویستی، هەستی کرد لە ڕاستیدا مەترسی ئەوەی هەبوو فەرامۆش بکرێ و جێ بهێڵرێ. هاتەوە یادی کاتێ مناڵ بوو دایک و باوکی شەڕیان ئەکرد، هەستی چۆن بووە. بۆیە نامەیەکی خۆشەویستی بۆ دایک و باوکی نووسی، لەناکاو بۆ جارێکی تر هەستی بە خۆشەویستی هاوسەرەکەی کردەوە. چوارەم، تۆم کە هاوسەری سوزان بوو، سەرقاڵی تەواوکردنی کارێ بوو، کاتێ گەڕایەوە ماڵەوە، سوزان هەستی بە توڕەبوون و بێزاری کرد. بەشێکی سوزان هەستی بە سەرقاڵی هاوسەرەکەی دەکرد، بەڵام سەرەڕای ئەوەش توڕەییەکەی دانەمرکایەوە. لەو کاتەی خەریکی نووسینی نامەیەکی خۆشەویستی بوو، بۆی دەرکەوت لە باوکی خۆی توڕەیە لەبەر ئەوەی کاتی خۆی لەگەڵ دایکیدا جێی هێشتووە و دایکیشی ڕەفتاری لەگەڵیدا ناهەموار بووە. ئەو کاتەش سوزان وەک مناڵێک هەستی بە فەرامۆشکردن و بێتوانایی کردووە. ئەو هەستانەی سوزان بۆ ئەوە دەرکەوتبوون کە چارەسەر بکرێن. بۆیە نامەیەکی خۆشەویستی بۆ باوکی نووسی و ئیتر لەناکاو تووڕەییەکەی لە بەرامبەر هاوسەرەکەی کوژایەوە. پێنجەم، ڕیچیل ڕیچیل هەستی بۆ فیل دەجوڵا، تا ئەو ڕادەیە کە وتنی خۆشی دەوێت و دەیەوێت پەیوەندی لەگەڵ ببەستێت، بۆ بەیانی لەناکاو هەستی لە بەرامبەریدا گۆڕا. چەندین گومانی لەبارەیەوە لا دروست بوو، سۆزی بۆ نەما. بە نووسینی نامەیەکی خۆشەویستی بۆ فیل، بۆی دەرکەوت کە لە ڕاستیدا لە باوکی تووڕەیە. لەبەر ئەوەی لە بەرامبەر دایکیدا زۆر بێ هەست و سۆز بووە و ئەو هەڵوێستەش ئازاری داوە. ئینجا لە دوای نووسینی نامەیەکی خۆشەویستی بۆ باوکی و دەربڕینی هەستە نەرێنییەکانی، لەناکاو جارێکی تر سۆزی بۆ فیل گەڕایەوە. لەوانەیە کاتێ ڕاهێنان لەسەر نووسینی نامەی خۆشەویستی دەکەی، هەمیشە هەستەکانی ڕابردوو نەگەڕێنەوە، بەڵام لەگەڵ ئەوەی کە دەکرێیتەوە و لە هەستەکانتدا قووڵ دەبیتەوە، زیاتر بۆن ڕوون دەبێتەوە کە لەو کاتانەی دڵتەنگ و نیگەرانیت، ئەو نیگەرانییە لە هەمان کاتدا پەیوەندییەکی بە ڕابردووی تۆ هەیە. وەڵامدانەوەی کاردانەوەی دواخراو، هەروەک چۆن خۆشەویستی هەستە چارەسەرنەکراوەکانی ڕابردوومان بیردێنێتەوە، بەدیهاتنی ویستەکانیشمان هەمان دەرەنجامی هەیە. بەر لە چەندین ساڵ جارێکیان ئارەزووی ئەوەم کرد لەگەڵ هاوسەرەکەم بچین بۆ سەیران. بەڵام هاوسەرەکەم ئارەزووی نەبوو، من ئەو هەڵوێستەم قبوڵ کرد، لە ڕۆژی دواتر جارێکی تر باسی بابەتەکەم کردەوە، بەڵام ئارەزووی نەبوو، ڕۆژانە ئەو هەڵوێستە دووبارە دەبووەوە. کاتێ دوو هەفتە بەسەر ئەو حاڵەتەدا تێپەڕی، هەستم بە بێزاری کرد، بەڵام ئەو کات نەمدەزانی چۆن هەستەکانم بگوازمەوە، لە جیاتی ئەوەی باس لە هەستەکانم بکەم و باس لە بێزاری یەکەم بکەم، وام نیشاندا کە هەموو شتێک ئاساییە، فشارم دەخستە سەر هەستە نەرێنیەکانم و هەوڵم دەدا نەرم و نیان بم. بۆ ماوەی دوو هەفتە بێزاریەکەم ڕوو لە زیادبوون بوو. هەرچێکم بە باش زانی ئەنجامم دا بۆ ئەوەی دڵخۆشی بکەم، لە کاتێدا لە ناخی خۆمدا لەوە بێزار بووم کە پێشنیارەکەی منی ڕەت دەکردەوە. لە دوای ئەم دوو هەفتەیە چووم بۆ بازاڕ و جلێکی خەوتنی جوانم بۆ کڕی، هێنامەوە ماڵەوە و ئەو ئێوارەیە پێشکەشم کرد. ئەم دیارییە بۆ ئەو مایەی دڵخۆشی بوو. داوام لێ کرد تاقی بکاتەوە، بەڵام وتی باری دەروونیم باش نییە. لەو ساتەوە خۆم بە دەستەوە دا و بابەتی سەیرانەکەم بە تەواوی لەبیر کرد. خۆم لە کارکردندا نقوم کرد و دەستبەرداری ئارەزووی سەیرانەکەم بووم. لە ڕێگەی شاردنەوەی هەستەکانی بێزاربوونم هەموو شتێم بە ئاسایی نیشانەدا. بەڵام دوای دوو هەفتە کاتێ گەڕامەوە ماڵەوە بینیم ژەمێکی ڕۆمانسی ئامادەی کردووە و ئەو جلەی کە پێشکەشم کردبوو لەبەری کردووە، بە دەنگی مۆسیقایەکی هێمن کەش و هەوایەکی ڕۆمانسی ئامادە کردووە. ئێستا دەتوانیت پێشبینی کاردانەوەی من بکەی؟ لەناکاو هەستم بە شەپۆلێکی بێزاری کرد. هەستم کرد کە لەبەر خۆمەوە دەڵێم، ئێستا پێویستە چوار هەفتە ئازار بکێشیت. هەموو ئەو بێزارییەی لە ماوەی چوار هەفتەدا حەشارم دابوو، لەناکاو دەرکەوتەوە. ئینجا لە دوای باسکردنی ئەو هەستانە، لەوە تێگەیشتم کە ئارەزووی ئەو بۆ پێدانی ویستی خۆم، بێزارییە کۆنەکەی منی ئازاد کرد. کاتێ هاوسەران لەناکاو هەست بە بێزاری دەکەن. تێبینی ئەو شێوازەم لە زۆر هەڵوێستی تردا کردووە. هەروەها لە ڕێنماییەکانیشمدا تێبینی ئەو دیاردەیەم کردووە. کاتێ یەکێک لە هاوبەشەکان ئارەزووی گۆڕین بەرەو باشتر دەکا، بەرامبەرەکەی لەناکاو بایەخ بە پێزانینی نامێنێت. هەر لەگەڵ ئەوەی کە بیڵ ئارەزووی ئەوەی دەکرد کە ئەو شتە بە میری بدا کە داوای کردبوو، میری بە جۆرێ لە بێزاری وەڵامی دەدایەوە وەک، باشە، ئیتر کاتەکەی بەسەر چوو، یان، جا ئەوە مانای چییە؟ چەندین جار ڕێنماییم پێشکەش بەو هاوسەرانە کردووە کە 20 ساڵ بەسەر هاوسەرگیریاندا تێپەڕیووە و مناڵەکانیان گەورە بوون و بەڕێی خۆیاندا ڕۆیشتوون، تر لە پێشوو پاڵپشتیان دەکرێت، لە هەمان کاتدا لەبەر ئەوەی هەستە چارەسەرنەکراوەکانی ڕابردوو سەرئاو دەکەوتنەوە، هەستیان بە بێزاری و تووڕەییەکی زۆر دەکرد. لە ئێستاشدا کاردانەوەیەکی هاوشێوە لە هەندێک لەو وڵاتانەدا ڕوودەدا کە لە کۆتاییدا دانیشتوانەکەیان ئازادی خۆیان لە دەسەڵاتە ستەمکارەکان وەرگرتووە. بۆچی کەسە تەندروستەکان پێویستیان بە ڕێنماییکردنە؟ هەرچەند لە پەیوەندیەکانتدا بەسۆزتر بیت، خۆشەویستی زیاتر دەبێ. لە ئەنجامی ئەوەدا هەستگەلی قووڵتر و بەئازارتر وەک هەستی ترس و شەرمەزاری دەردەکەون و پێویستیان بە چارەسەر دەبێ. لەبەر ئەوەی ئێمە بە گشتی نازانین چۆن ڕەفتار لەگەڵ ئەو هەستە ئازاربەخشانەدا بکەین، پێیانەوە پەیوەست دەبین. بۆ چارەسەر، پێویستمان بەوە هەیە هەستەکانمان دەرببڕین، بەڵام زۆر لە ئاشکراکردنی ئەو هەستانە دەترسین و هەست بە شەرمەزارییەکی زۆر گەورە دەکەین باسیان بکەین، بەڵکو لەوانەیە لەو کاتانەدا تووشی خەمۆکی ببین، یان دوودڵ و بێزار بین، یان بێ ئەوەی هۆکارێک ببینین هەست بە ماندووبوونێکی زۆر دەکەین. ئەمانە هەموویان نیشانەی ئەوەن کە هەستەکانمان خەریکە سەرئاو دەکەون و ئێمەش بەرهەڵستی دەرکەوتنیان دەکەین. لەو حاڵەتەدا یان ئارەزووی ڕاکردن لە خۆشەویستی دەکەیت، یان حاڵەتی ئاڵوودەبوونەکانت زیاد دەکەیت، ئەو ساتەوەختە کاتی مامەڵەکردن لەگەڵ هەستەکانی خۆتە نەوەک ڕاکردن. کاتێ هەستە قووڵەکان دەرەکەونەوە، دانایی لەوەدایە داوای یارمەتی لە پسپۆڕێ بکەین. کاتێ هەستە قووڵەکانمان دەرەکەونەوە، بەسەر هاوبەشەکانماندا دەیانشکێنینەوە، بۆیە لەو کاتەی لە دەربڕینی هەستەکانمان بەرامبەر بە دایک و باوکانمان یان هاوبەشی پێشوومان هەست بە ئارامی ناکەین، لەناکاو لە کاتی ئامادەبوونی هاوبەشی تازەمان درک بە هەستەکانی خۆمان ناکەین. لەو خاڵەدا پاڵپشتی هاوبەشەکەت هەرچەنێ بێ ناتوانی هەست بە ئارامی بکەیت، لەبەر ئەوەی هەستەکان بەرهەڵستیان دەکرێ. ئەوە مەتەڵێکی سەیرە، لەبەر ئەوەی تۆ لەگەڵ هاوبەشەکەتدا هەست بە ئارامی دەکەی، هەستە هەرە قووڵەکانت دەرفەتیان دەبێ سەرئاو بکەونەوە، بەڵام کاتێ ئەو هەستانە دەرەکەون، دەترسیت و توانای ئەوەت نامێنێ لە هەستەکانتدا ئەوانی تر بەشداری پێ بکەی، لەوانەیە کاتێ ئەوە ڕوودەدا ترسەکە تۆ سڕ بکا، بۆیە هەستە دەرکەوتووەکان ڕێگریان لێ دەکرێ. ئەوە مەتەڵێکی سەیرە. لەبەر ئەوەی تۆ لەگەڵ هاوبەشەکەتدا هەست بە ئارامی ئەکەی، هەستە هەرە قووڵەکانت دەرفەتیان ئەبێ سەر ئاو بکەونەوە، بەڵام کاتێ ئەو هەستانە دەرەکەون، دەترسی و توانای ئەوەت نامێنێ لە هەستەکانتا ئەوانی تر بەشداری پێ بکەی. لێرەدا هەبوونی ڕاوێژکارێک و ڕێنیشاندەرێک پاڵپشتێکی گەورەیە. کاتێ لەگەڵ یەکێکدایت و مەترسییەکانی خۆتی بەسەرا دەدەی،. دەتوانی ئەو هەستانە چارسەر بکەی کە خەریکن دەرەکەون، بەڵام ئەگەر تەنیا لەگەڵ هاوبەشەکەتدا بی لەوانەیە هەست بە سڕبوون بکەیت. بۆیە لەوانەیە ئەو کەسانەی پەیوەندی سۆزداری بەتینیان هەیە پێویستیان بە ڕاوێژکارێ هەبێ، بەشداریکردنیش لە کۆمەڵەکانی پاڵپشتیکردن ئەو کاریگەریەی لە ئازادکردنی هەستەکاندا ئەبێ. لەبەر ئەوەی کاتێ لەگەڵ کەسانی تردا دەبین کە یارمەتیان ئەدەین بەڵام پەیوەندی سۆزداری بەتینمان لەگەڵیاندا نیە، دەروازەیەکمان بۆ واڵا دەبێ بۆ ئەوەی هەستە بریندارەکانمان دەرببڕین. هەروەها کاتێ هەستە چارەسەرنەکراوەکانمان بەسەر هاوبەشە سۆزدارەکەماندا دەکەین لە یارمەتیدانمان دەستەوەستان ئەبێت. هەموو ئەوەی کە هاوبەشەکەمان لە توانایدا هەیە بۆمان بکا ئەوەیە کە هانمان بدا بۆ ئەوەی یارمەتی وەربگرین درککردن بە چۆنیەتی بەردەوامبوونی کاریگەری ڕابردوومان بەسەر پەیوەندییەکانماندا ئازادمان دەکا بۆ ئەوەی بتوانین هەڵکشان و داکشانی خۆشەویستی قبوڵ بکەین و متمانە بە خۆشەویستی و کاریگەرییەکەی بەسەر چارەسەرکردندا بکەین. بۆ ئەوەی جادووی خۆشەویستی بە زیندوویی بهێڵینەوە، پێویستە لەسەرمان نەرم و نیان بین و لەگەڵ وەرزە گۆڕاو و بەردەوامەکانی خۆشەویستیدا بگونجێین. وەرزەکانی خۆشەویستی ژیان هاوشێوەی باخە، ئەگەر بمانەوێ گەشە بکا، پێویستە بەردەوام ئاو بدرێ. پێویستە بە لەبەرچاوگرتنی وەرزەکان لەگەڵ هەر کەش و هەوایەکی پێشبینی نەکراو بایەخێکی تایبەتی پێ بدرێ. پێویستە تۆوەکان ئاو بدرێن و گژوگیا زیانبەخشەکان لەناو ببرێ. بە هەمان شێوە، بۆ ئەوەی جادووی خۆشەویستی زیندوو بمێننەوە، پێویستە لە وەرزەکانی تێبگەین و پێویستییە تایبەتییەکانی خۆشەویستی بپارێزین. بەهاری خۆشەویستی، کەوتنە داوی خۆشەویستی هاوشێوەی وەرزی بەهارە. هەست دەکەین ئیتر بۆ هەمیشە کامەران دەبین. ناتوانین خەیاڵی ئەوە بکەین کە هاوبەشەکەمان خۆش نەوێ. ئەوە ساتەوەختی پاکییە. خۆشەویستی وا دەردەکەوێ کە هەمیشەیی بێ. ئەوە ساتەوەختێکی جادووییە کە هەموو شتێ تیایدا وا دەردەکەوێ کە کامڵ و تەواوە و بەبێ ماندووبوون سەرکەوتوو دەبێ. هاوبەشەکەمان کامڵ و تەواو دەردەکەوێ. بەیەکەوە بێ ماندووبوون سەما دەکەین و بە خۆشبەختیمان کامەرانین. هاوینی خۆشەویستی. لە هاوینی خۆشەویستیدا هەست دەکەین هاوبەشەکەمان بەو ئاستەی کە مەزندەمان کردبوو کامڵ نییە. نەک هەر ئەوەی کە لە هەسارەیەکی ترەوە هاتووە، بەڵکو لە هەمان کاتدا مرۆڤێکە هەڵە دەکات و لە چەندین لایەنەوە ناتەواوی هەیە. زستانی خۆشەویستی. جارێکی تریش کەش و هەوا دەگۆڕێ، زستان دێت، لە مانگە ساردەکانی زستاندا هەموو سروشت خۆی وێک دێنێتەوە. کاتی پشوودان و تێڕامان و نوێبوونەوەیە، لە پەیوەندییەکاندا ئەو ساتەوەختەیە کە لە ناو ئەو خودەماندا دەژین کە لە سێبەردا بوو، لە ناو ئەو زامانەی چارەسەر نەکراون، ئێستا زستانە و کاتی ئەوەیە ڕووپۆشەکەمان لابچێت و هەستە پڕ لە ئازارەکانمان دەرکەون، کاتی گەشەکردنی تاکە، ئەو کاتەی پێویستمان بەوە هەیە لە کاتی گەڕان بەدوای خۆشەویستی و بەدیهاتندا لە خۆمان ڕامێنین نەوەک هاوبەشەکەمان، کاتی چارەسەرە، ئەوە ئەو کاتەیە کە پیاوان سڕبوونێکی زستانە لە ئەشکەوتەکانیان بەسەر دەبەن، لەو کاتەی کە ئافرەتان بەرەو قووڵایی بیرەکانیان ڕوو دەچنە خوارەوە. ئینجا لە دوای ئەوە بە درێژایی زستانی تاریک خۆمان خۆشویست و چارەسەری خۆمان کرد، بێگومان بەهار دێتەوە. جارێکی تریش بەزەیی بە هەستی ئاوات و خۆشەویستی دامان دەپۆشێتەوە. دوای ئەوەی لە گەشتی زستانەماندا گەڕانی ڕۆحی و چارەسەری خودمان بەدەست هێنا، لە تواناماندا دەبێت دڵەکانمان بکەینەوە و جارێکی تر هەست بە بەهاری خۆشەویستی بکەینەوە. پەیوەندییە سەرکەوتووەکان، لە دوای خوێندنەوەی ئەو ڕێبەرە بۆ باشترکردنی پەیوەندییەکان و بەدەستهێنان و پێویستییەکانت لە پەیوەندییەکاندا، تۆ ئێستا ئامادەی بۆ ئەوەی لە پەیوەندییەکانتدا سەرکەوتوو بیت. هەروەها هۆکاری گونجاوت هەن بۆ ئەوەی لە پێناوی خۆتدا هەست بە هیواکانت بکەی. بۆیە بە شێوەیەکی سەرکەوتوو لە وەرزەکانی خۆشەویستیدا ژیان بەسەر دەبەی. هەزاران هاوسەرم بینیون دووبارە پەیوەندیەکەیان بونیاد ناوەتەوە، هەنێکیان لە ماوەی یەک شەودا ئەو ئاواتەیان بەدی هێناوە. کاتێ لە پشووی هەفتەدا ئینجا ئاستی بێزاری و نائومێدی بەرز دەبێتەوە، پێویستە گژوگیا زیانبەخشەکان ڕیشەکێش بکرێن و لەژێر ئەو خۆرەتاوەدا ڕووەکەکان پێویستیان بە ئاودانێکی زیاتر هەیە. ئیتر بەخشینی سۆز و دەستکەوتنی ئەو خۆشەویستیەی پێویستمان پێ هەیە، کارێکی ئاسان نییە. بۆمان دەرەکەوێ کە هەمیشە کامەران نین و هەمیشە هەست بە خۆشەویستی ناکەین. ئەوە ئەو وێنەیە نییە کە لەبارەی خۆشەویستی لای خۆمان تۆمار کرابوو. لێرەدا زۆرینەی هاوسەران شپرزە ئەبن، نایانەوێ هیچ کارێ بۆ پەیوەندیەکەیان ئەنجام بدەن و بە شێوەیەکی خەیاڵی پێیان وایە لە هەموو کاتەکاندا بەهار ئەمێنێتەوە، لۆمەی هاوبەشەکانیان ئەکەن و خۆیان بە دەستەوە ئەدەن. هەست بەوە ناکەن کە خۆشەویستی هەمیشە ئاسان نییە و هەنێ جار پێویستە لە ژێر گەرمای خۆردا کاری بۆ بکەی. لە وەرزی هاوینی خۆشەویستیدا ئەبێ پارێزگاری لە پێویستیەکانی هاوبەشەکەمان بکەین و هەوڵ بدەین داوای ئەو خۆشەویستیە بکەین کە پێویستمانە، ئەو کردارە خۆڕسک نییە. خەزانی خۆشەویستی. لە ئەنجامی بایەخ پێدانی باخەکەمان لە وەرزی هاویندا، ئێستا لە وەرزی خەزاندا بەروبوومی کارەکانمان دەدوورینەوە. وەرزی پاییز هات، کاتێکی دەوڵەمەندە. لە پاییزدا لە خۆشەویستییەکی زیاتر پێگەیشتوودا دەژین، یەکتر قبوڵ دەکەین و لە کەم و کوڕییەکانی خۆمان و هاوبەشەکەمان تێدەگەین. ساتەوەختی سوپاسکردن و هاوکارییە، لەبەر ئەوەی لە هاویندا بە چاڵاکی کارمان کردووە، ئێستا دەتوانین پشوو بدەین و چێژ لەو خۆشەویستییە وەربگرین کە دروستمان کردووە. پڕە لە خۆشەویستی و هەنێک کات بەتاڵە. پێویستە پێشبینی ئەوە نەکەین کە هەمیشە هاوبەشەکانمان خۆشەویست بن. لەوانەیە تەنانەت بیریان نەبێت چۆن خۆشەویست بن. پێویستە ئەو تێگەیشتنە وەک دیاری بە خۆمان ببەخشین و پێشبینی نەکەین هەموو ئەو شتانەی لەبارەی خۆشەویستی فێربووین بیرمان بمێنێ. لەبەر ئەوەی کرداری فێربوون بە تەنیا پێویستی بە بیستن و جێبەجێکردن نییە، بەڵکو لە هەمان کاتدا پێویستی بە بیرچوونەوە و دووبارە بیرهاتنەوە هەیە. لەو کتێبەدا شتگەلێک فێر بوویت کە دایک و باوکت ناتوانن فێرت بکەن. ئەوان ئەو زانیارییەیان نەبوو، بەڵام لەبەر ئەوەی تۆ ئێستا دەزانیت، هیوادارم لە خەیاڵدا نەمێنێتەوە. ڕێگە بە خۆت بدە هەڵە بکەیت. زۆربەی ئەو دیدە تازانەی بەدەستت هێناون بۆ ماوەیەک لە بیریان دەکەیت. بیردۆزی پەروەردەکردن دەڵێ بۆ ئەوەی شتێکی تازە فێر بین، پێویستە 200 جار گوێبیستی ببینەوە. نابێ پێشبینی ئەوە بکەیت خۆمان یان هاوبەشەکانمان هەموو دیدە تازەکانی ناو ئەم کتێبەمان بیر بکەوێتەوە. پێویستە ئارام بگرین و پێزانینمان بۆ بچووکترین هەنگاو هەبێ کاتێ هاوبەشەکانمان بەرەو پێش دەچن. لەبەر ئەوەی کارکردن لەگەڵ ئەو بیرۆکانە و بەستنەوەیان بە ڕێڕەوی ژیانی خۆت کاتی دەوێ، نەک هەر پێویستمان بەوە هەیە 200 جار گوێبیستی بین، بەڵکو لە هەمان کاتدا پێویستمان بە بەتاڵکردنەوەی ئەو شتانە هەیە کە لە ڕابردوودا فێری بووین. ئێمە ئەو مناڵە پاکە نین ڕاستەوخۆ فێربین چۆن پەیوەندییەکی سەرکەوتوو پێکبێنین. ئێمە لەلایەن دایک و باوکمانەوە بەرنامەڕێژ کراوین. بەو کلتورەی کە تیایدا ژیاوین و بە ئەزموونی پڕ لە ئازاری ڕابردوومان، ڕێکخستنەوەی ئەو داناییە تازەیە بۆ بنیادنانی پەیوەندییەکی سەرکەوتوو بەگژداچوونێکی دژوارە. تۆ بە ناوچەیەکی تازەدا گەشت و گوزەر دەکەی، پێشبینی بکە هەنێ جار ون دەبیت. هەروەها پێشبینی ونبوونی هاوبەشەکەت بکە. ناوە ناوە ئەم ڕێبەرە وەک نەخشەیەک بەکاربێنە بۆ ئەوەی لە ناوچەیەکی بێ ئاراستەدا ڕێنمایی بکات. لە کۆڕەکان ئامادە دەبوون، لە ڕۆژی دواتردا لە نوێوە هەستیان بە خۆشەویستی دەکردەوە. تۆش بە جێبەجێکردنی ئەو دیدە تازانەی لە میانەی خوێندنەوەی ئەم کتێبەدا بەدەستت هێناون، هەروەها بە بیرکردنەوەت لەوەی کە پیاوان لە مەریخەوە هاتوون و ئافرەتانیش لە ڤینۆس، بە سەرکەوتوویی لە هەمان ئەزمووندا دەژیت. بەڵام من ئامۆژگاریت ئەکەم ئەوەت لە یاد بێ کە خۆشەویستی وەرزی هەیە. لە بەهاردا خۆشەویستی ئاسانە، بەڵام لە هاویندا کارێکی قورس و زەحمەتە. لەوانەیە لە پایزدا هەست بکەیت دەوڵەمەند و تێریت، بەڵام لە زستاندا هەست بە بەتاڵی دەکەیت و ئەو زانیاریانەی لە هاویندا بەدەستیان دێنیت و بۆ ئەوەی کاریگەری بخەیتە سەر پەیوەندیەکەت لەوانەیە بە ئاسانی بیر بچنەوە و ئەو خۆشەویستیەی لە پایزدا هەستی پێدەکەی بە ئاسانی لە زستاندا لەناو بچێت. لە هاوینی خۆشەویستیدا، کاتێ هەموو شتەکان زەحمەت دەبن و ئەو خۆشەویستیە بەدەست ناهێنیت کە پێویستت پێی هەیە، لەوانەیە لەناکاو ئەو هەموو زانیاریە لەبیر بکەیت کە لەو کتێبەوە فێری بوویت. لە یەک چرکەدا هەمووی لەبیر دەچێتەوە. لەوانەیە تۆش ئەو کات لۆمەی هاوبەشەکەت بکەیت و بیرت بچێتەوە چۆن بایەخ بە پێویستیەکانی بدەیت. ئەو کاتەش کە زستانی بەتاڵ دێتە پێش، لەوانەیە هەست بە نائومێدی بکەیت. لەوانەیە لۆمەی خۆت بکەیت و بیرت بچێتەوە چۆن بایەخ بە خۆت بدەیت و خۆت خۆش بوێت. لەوانەیە گومان لە خۆت و لە هاوبەشەکەت بکەیت. لەوانەیە ڕەشبین بیت و هەست بە ملکەچبوون بکەیت. ئەمانە هەموویان بەشێکن لە خولەکە. هەمیشە تاریکترینی کاتەکان ئەو کاتەیە کە بەر لە بەیانییە. بۆ ئەوەی لە پەیوەندییەکانماندا سەرکەوتوو بین، پێویستە لە وەرزە جیاوازەکانی خۆشەویستی تێبگەین و قبوڵیان بکەین. هەنێ جار خۆشەویستی بە شێنەیی و سانایی بەڕێوە ئەچێ، کەچی هەنێ جار ماندووبوون و تێکۆشانی دەوێت. هەندێ جار دڵمان کاتێک لە جاری داهاتوودا لە هاوسەرەکەت بێئومێد دەبیت، ئەوە بێنەوە یادی خۆت کە پیاوان لە مەریخەوە هاتوون و ئافرەتانیش لە ڤینۆس. تەنانەت ئەگەر هیچ شتێکی تریشت لەو کتێبە نێتەوە یاد، زانینی ئەوەی کە ئێمە لە یەک لەگەڵ یەکتردا جیاوازیمان هەیە، یارمەتیت دەدا بۆ ئەوەی خۆشەویستیت زیاتر بێ. ئینجا بە ڕزگاربوونت لە لۆمەکردنی کەسی بەرامبەر و ئازادبوونت لە بڕیارە نەرێنیەکانت و بە پێداگری لەسەر داواکردنی پێویستیەکانت لە تواناتدایە بێ ئەو پەیوەندیە سۆزداریانە ببەستیت کە دەتهەوێت و پێویستت پێی هەیە و شایان بە تۆیە. ئێستا زۆرت لەبەردەستە لەو شتەی کە ئامانجی تۆ بوو. هیوادارم لە گەشەکردن لە ناو سۆز و کامەرانیدا بەردەوام بیت. من سوپاسی تۆی خوێنەر دەکەم کە دەرفەتت پێدام بۆ ئەوەی گۆڕانکاریەک لە ژیانی تۆدا ئەنجام بدەم. کۆتایی.